لاپەڕە 5، دەستپێک. کۆمەڵناسان و پسپۆڕان ئاکار و ڕەفتاری خێزان و پایەداربوونی بە ئافرەتەوە دەبەستنەوە. هونەرمەندان و نووسەرانیش نەخشەی گرنگ و دەستکاری ئافرەت بە بونیادنەر و هۆی بەرەوباڵاچوونی پیاو و پەروەردەی وەچە ئەدەنەوە پاڵی. هەوڵی خاتوو دورتی کارنگی هاوسەری دەروونناس و نووسەری ناودار لەسەر لەبەری ئەم کتێبەی بەردەستت شاهیدی ئەو ڕاستیەن. ئەوەی ئەیخوێنیتەوە داستانی خەیاڵی و وتەی بریقەدار و بیرۆچکەی فەیلەسوفانە نییە، بەڵکو بەرەنجامی ئەزموونەکانێتی لە کرۆکی ڕاستەقینەوە و هەڵقوڵاوی توێکاری و یاداشتگەلێکی چەند ساڵەیە کە لەوانەیە دەیەها جار بە زمانە ماکەکەی خۆی لێ چاپ کرابێتەوە، زۆریشی لێ وەرگێڕدراوەتە سەر زمانە جۆراوجۆرەکان. گەر لە سەرەتاوە بەرکوڵێکی چەند پەڕەیەکی سەرەتایی بکەیت، دڵنیابە تا نەگەیتە ئەنجامی کۆتایی کۆڵی لێ نادەیت. هەر بەشێک لەم کتێبە دوو بەشە، یەکەمیان ئەزموون و بەدواداچوونی نووسەرە لە ژیانی هاوسەردارە سەرکەوتووەکاندا و دەرخستنی هێمای سەرکەوتنی زۆرێک لە ناوداران، دووەمیان دەربارەی ڕێسا کردارییەکانە و بە کردنیان ژیانێکی خێزانی سەرکەوتوو لە ئامێز دەگرێت. ڕێنمایەکان ئاڵۆز و ڕێگەچارەی گران نین، زۆرێک خۆیانیان پێ تاقی کردۆتەوە و بەرەنجامیان تیادا دەستگیر بووە. یان هێندە ساکارن پێت سەیرە چۆن ئەم سادەییە بە خەیاڵی خودی خۆتدا نەهاتووە. لاپەڕە 6. هیواخوازم ئێوەی تازە هاوسەر و نۆبووک دروێنەی ڕاستەقینەی ئەم کتێبە بن، چەندین جار لە خوێندنەوەی تێر نەبن، لاوانیش هەمان شێوە لێی بەهرەمەند بن. لاپەڕە 7. بۆ بەرنامە و بڕیار هاوکاری مێردەکەت بکە. ساڵی 1910 ی زاینی دوو لاوی خوێندکار هۆدەیەکی ئەرزانبەهای یەکێک لە خانووەکانی شاری نیویۆرکیان بەکرێ گرت. لاوی یەکەم دیل بە دڵێکی لێوانلێو لە ئومێد کێڵگە کشاوەرزییەکانی میسۆری بەجێ هێشتبوو هاتبووە زانکۆی نیویۆرک. هاوشان وینتی لاوێکی دێهاتییە و هاوڕێی دیلە. جیهانی خواستەکانی گەلێک لە هاوڕێکانی پترتر و بەرفراوانترە. خوازیارە ببێتە بەڕێوبەری یەکێک لە کۆمپانیا گەورەکانی ئەمریکا. دیل کارنگی لێ ئەپرسێت، ئایا تا ئێستا لە بیری ئەوەدایت چۆن بەو پێگەیە بگەیت؟ بیرکردنەوە و باسکردنی تەنها چرکەیەک لە مێشکم دەرناچێت و هەمیشە خولیامە و هەرچیەکم پێ بکرێت درێغی ناکەم و سڵ لە هیچ شتێکیش ناکەمەوە. ساڵانێک تێپەڕیبوو بەسەر ئەو شەوەی دیل و ویتنی نەوجەوان خوانی دڵیان بۆ یەکدی واڵا ئەکرد. ئێستا ئەو بەڕێوەبەری گشتی کۆمپانیایەکی بەرهەمهێنانی پەنیرە. لە ڕێگەی دیلەوە ئەو بەڕێزەم ناسی و دیمانەیەکم لەگەڵدا سازدا. کە چاوم کەوت بە ماڵەکەی هیچ جیاوازیەکی ئەوتۆی لەگەڵ ئەو خانووە هەرزانبەهایەدا نەبوو کە دیل بۆی باس کردم. لاپەڕە 8. یەکەم جارە ویتنی ببینم. وەک بڵێی ساڵانێکە ئەیناسم. لە خۆ نەگۆڕانی نیشانەی لادێیی بوونی بوو و ئەگەر نا هیچ دیاردەیەکی ئەوتۆی پێوە دیار نەبوو. لەگەڵی دەدانیشتم و گوێم بۆ شل کرد. بە جۆرێک ئەدوا ئەدوت باسی کەسێکی دیکەم بۆ ئەکات. بەڵێ خانم، ئەمڕۆ ویتنی زۆر شادمانە. ئەو گەیشتە ئەنجامێک سەردەمانێک لە هۆدەیەکی پەرپوتدا ئەژیا و لە کەشتی ئارەزووەکانی سەوڵی ئەدا. ئەمڕۆ پێگەیشتووە بۆتە سەرۆکی کۆمپانیایەکی مەزن. ئەزانی ئەمەش مانای چیە بەخشێ؟ بوار بدە خۆم بۆت بدوێم. ئەو سەردەمە ئەو خەیاڵبڵاوی نەئەکرد، نە تەنها هێندە و بەس. بەڕێز، ئەم ساڵانەت چۆن گوزەراند و چۆن لە پۆستی بەڕێوەبەری گشتی کۆمپانیای پەنیرسازی بەلمۆن پاڵت دایەوە؟ ئەو ساڵانێک گەرد و خولی بوو. بێ ئەوەی مۆڵەت بە ڕەوینەوەی خەندەی لێوەکانی بدات وتی، کارم لەبەر دڵان گران بوو. هەموو کاتەکانم لە کۆمپانیادا تەواو ئەکرد. تەنانەت لە کاتژمێرەکانی کاتی نانخواردنیشدا بێ پسانەوە خەریک بووم. بمبورە نامەوێ قسەکانت پێ ببڕم، بەڵام لە کۆمپانیا کارت چی بوو؟ خزمەتگوزاری کۆمپانیایەکی فرۆشتنی خۆراک. دیارە ئەمڕۆ بەو جۆرە فرۆشگایە ئەوترێت سوپەرمارکێت و هاوکاری کرێکارەکانیشم ئەکرد. بەرامبەر بەوەش کرێیەکی زیاترم هەبوو، کەسیش پێزانین و دەستخۆشیەکی لێ نەئەکردم. لاپەڕە 9. بەڵام گرنگ نەبوو بەلامەوە، چونکە ئەمویست ئەزموونێک پەیدا بکەم، بیسەلمێنم بوونم لەوان زیاترە. لە وتەکانی بەڕێز وینتی بۆم دەرکەوت ئەو لاوە زرینگە بە هۆشمەندی و هاوڕێیەتی سەرنجی کەسانی دیکەی بۆ خۆی قۆرخ کردووە. بەڵێ، کارم گەیاندە ئەوەی سەرۆک هەستی بە کارامەییم کرد و گەیاندمیە پۆستێکی باشتر، دیارە مافێکی زیاتر. لە تەواوی ئەم بێنە و بەرەیەدا ئەو ئامانجەکەی خۆی ون نەکرد تا سەرەنجامی بە مەبەست گەیاندووە. کە دیقەتم دا وەک بڵێی بۆ کەسێک ئەدوێ بوونی لەو شوێنەدا نەبێت، چونکە بەردەوام تۆنی ئاخاوتنەکانی ئەگۆڕی هەر دەمە بە جۆرێک. بەڵێ خانم، ئەمڕۆ ویتنی هەمان ئەو کەسەی لەبەر دەمتان دانیشتووە، گەرچی ساڵانێکیش لە تەمەنم ڕابردووە، بەڵام پێم وایە بە فیڕۆم نەداوە. کە بیر لە ڕابردوو ئەکەمەوە هەمان ئەو کوڕە لادێی لە هۆدەیەکی پەرپوتدا ئەژیام، نەسرەوتم تاوەکو بوومە بەڕێوەبەری گشتی کۆمپانیایەکی مەزن و خاوەنی سەروەت و سامانێکم لە هیچم کەم نییە. ئایا چۆن سەرکەوتنی بەدەست هێنا؟ بەڕای من تەنها هەوڵی لەڕاددە بەدەر و هەورازی ڕێی سەخت و هەڵدێری کەند و لەند و خوێندنی باڵا هۆکاری سەرەکی نەبوون. چونکە کەسانی دیکەش هەمان هەوڵ و تەقەلا، یان سەرمایەی چاک و گونجاویشیان هەیە، بەڵام وەک ئەو سەرکەوتوو نەبوون. پێم وایە جیاوازیەکەی لەگەڵ کەسانی دیکەدا ئەوە بێ کە ئەو ئەیزانی چی ئەوێت و بەرەو کوێ ملی ڕێ ئەگرێت. کارکردنی دوای کاتی دیاریکراو و کارگۆڕین، مۆتاڵا و توێکاری لە ڕشتە تازەکاندا ئەوە ئەگەیەنێ ئامانجێکی دیاریکراوی هەیە و شوێنکەوتەی بووە. هەرچیەکیش بێتە کۆسپ پێشگیری لێ ئەکات و ڕووبەڕووی ئەبێتەوە. لاپەڕە دە. نەبوونی ئامانج گەورەترین کۆسپی ناکامییە. یان بێ ئامانج و توێکاری سوار کۆڵی کار ئەبن. بێ بەرنامە و پێشبینی، بێ ئەوەی نەخشە و پلانێکی بۆ سازدەن، هاوسەرداری ئەسازێنن. بەم بارە نامۆ و لافاوە کێوییە بە گشت کارەساتی ژیاندا دەچنەوە و لە ڕەهەندی بازنەی ئەم نامۆییەدا خوازیارن چەرخی ڕۆژگار هاوشانی مەرامەکانیان بسوڕێت. خاتوو هیوت دامەزرێنەر و بەڕێوبەری کۆمپانیایەکە، ڕیکلام بۆ ئەوە دەکات ئەوانەی کاری نابەدڵیان هەیە ئەم ئەتوانێ ڕێخۆشکەری کاری تریان بێت. لە دیمانەیەکمدا لەگەڵ ناوبراو وتی، گەورەترین کێشەی من و خوازیارانم ئەوەیە خۆشیان نازانن چیان ئەوێت. ئەو لە میانەی وتەکانیدا ئاماژەی بۆ ئەوە کرد، بەوەی یەکەمین هەنگاوێ لە ڕووی هاوکارییەوە ئەو ناچاریان بکەم تا خواستەکانیان لە ناخەوە دەربێت و ڕاستگۆیانە بە خۆیان بڵێن لە ژیاندا چیان دەوێت و چ جۆرە بۆچوونێکیان هەیە، ڕوونتر، وا ئەخرێنە سەر کار تا خواستەکانی خۆیانیان بۆ دەربکەوێت. بێگومان تۆش دەتوانی هاوکاری مێردەکەت بکەیت تا نەخشەی ئایندەتان ڕێک و پێک بکێشیت و بزانیت لە ژیاندا چیت دەوێت، دوای سازدانی پلانێک ئامانجەکەت دیاری بکەیت. سیمۆئیل و ئەستەرلینگ نووسەرانی کتێبی یاساکانی هاوسەرداری ئەڵێن، چۆنێتی ئامانجەکە هێندە گرنگ نییە، گرنگ چاوەڕوانی و ئومێدێکە کە هەردووکیان هەیانە بۆ پێکاندنی. لاپەڕە یانزە. دیارە دوای گەیشتن بە ئامانجەکە ئارەزووی هاوبەشی هەردووکیانە لە پێداویستیەکانی هاوسەرداریەکی وێکچوو، لێرەدا پێناسەی نووسەرانی ناوبراو وەکو خۆی ئەگوێزمەوە. بنەمای بەختەوەری ژن و پیاو ئەوەیە بیروڕایەکی بەرجەستەکراویان بۆ گەیشتن بە مەرام هەبێت و چڵ لە هیچ شتێک نەکەنەوە و درێغی لە هیچ کۆششێک نەکەن و نەخشەکێشی ئاسۆیەکی ئایندە بن، لە هەموو خۆشی و ناخۆشیەکاندا هاوشان بن. ویڵ گراهام و هاوسەرەکەی گەواهیدەری ئەم مەبەستەن. کۆمپانیای سووتەمەنی بێڵ گراهام ناوبراو دامەزرێنەر و بەڕێوەبەری کۆمپانیا مەزنە ناودارەیە. گراهام سەروەت و سامانێکی گەلێک زۆری تیادا کۆکردۆتەوە و خاوەنی شەش منداڵ و کۆشک و تەلار و دەرامەتی لەبن نەهاتوون. هیچ کەموکورتییەکی ماڵی و داراییان نییە و لە تەمەنێکیدا بەم پلەیە گەیشتوون، ئەتوانن لەبەری هەوڵ و ڕەنجەکەی خۆیان بخۆن. لە دیمانەیەکمدا لەگەڵ گراهام لێم پرسی، خاڵی سەرەکی سەرکەوتنی ئەو چی بووە لە ژیاندا؟ چ کەسێک هاندەر و نەخشەسازی بووە؟ وتی، هۆکاری ڕاستەقینە تەنها ئامانج و نەخشەیەکی داڕژراوی دەستی ژنەکەم بوو. لێرەدا با کەمێک سەرنجی ژیانیان بدەین. گراهام و خاتوو مارگری دوای هاوسەرداریان دەست دەکەنە مامەڵەی کڕین و فرۆشتنی خانوو زەوی. ئەم دوانە نە دەستمایەیەک نە ئەزموون دەربارەی کارەکەیان نەبوو. بەڵام خۆشەویستی بووە هۆی پشت ئەستووری و بەرەو مەبەستی بردن. ئەوان لە دوکانێکی تەسک و بچووکدا و لە سەرەڕێی بازاڕێکدا دەستبەکار بوون. لاپەڕە دوانزە. لە سەرەتاوە مارگری لە ناوەوە دائەنیشت و بێڵ سەرپێیی لە دەرەوە مشتەری پەیدا ئەکرد. وردە وردە کاریان بەرەو باڵا چوو. توانیان لەسەر پێی خۆیان ڕابوەستن و دەستمایەک پێکەوە بنێن. تا دەهات بەرەو باشتر ئەچوون. پاشان بێڵ لەم کارە بێزار بوو. کەوتنە بیر و ڕاوێژی کارێکی دیکە، چونکە خاوەن دەستمایە بوون. گراهام ئەڵێت، هەر کاتێ پیاوەکەم بەرەو مامەڵەیەکی گەورە بچێت، لەم لاوە دانەیەکی تر ئەگرێتە دەست، تا بە قازانجی یەکێکیان ئەگەری زیانی ئەوی تریان پڕ بکاتەوە. تا ئێستا هەردوو مامەڵەی خوازراو هەر لە قازانجدان. زۆر کەمیش ڕێ بکەوێت زیان بێتە کایەوە. هێندەش بۆ لەدەستدانی شتێک ڕۆ ناچێت. بەم جۆرە ئەوان هەورازی سەرکەوتنیان بڕیوە و گەیشتوونەتە لوتکە. ئەمەش لە سایەی کار و کۆشش و هاوڕابوون. بێگومان هەرکەس بەپێی نەخشە و پلانێک خۆی یەکلایی بکاتەوە، مەبەست ئەپێکێ و تەقە لە دەروازەی سەرکەوتن هەڵئەسێنێ. کەمتر ڕێ بکەوێت تووشی ناکامی ببێت. پێچەوانەکەشی هیچ تیرێک بێ مەبەست و ئامانجێکی دیاریکراو نیشانە ناپێکێت. هێربەت هاکز ئەڵێت، سەرگەردانی، خەمۆکی، فاکتەری نیگەرانین. بەبێ مەبەست گەمژەیی و گەوجی ملی ڕێگرتن نەک هەر تەنها مایەی نیگەرانییە، بەڵکو گەورەترین لەمپەرێکن بۆ گەیشتن بە ئامانج و سەرکەوتنەکان. پاش یەکەمین هەنگاو بۆ هاوکاریکردنی مێردەکانتان سەرنجێک بدەن. لاپەڕە سیانزە. قایل مەبە بەبێ مەبەست و گەوجانە دەستە و ئەژنۆ هەڵکوڕمێیت، سەر بە دیواری کوێرەوەریەکاندا بکێشیت و خۆ بخزێنیتە کونجی نائومێدیەوە. بەڕای خۆتان و مێردەکانتان چەمکی سەرکەوتن چییە؟ وەڵامەکەی لە کۆتایی سەرچاوەیەکەوە ئەدەمەوە کە مەبەستمە پێشکەشتانی بکەم. پارە، کەسێتی، ئاسوودەیی دەروونی، خزمەتکردنی خەڵک، کاری ئارەزوومەندانە، هەتا دوایی، یان بیروڕای خۆتان و مێردەکانتان لەمەڕ سەرکەوتنەوە هەرچی چۆنێکە، تەنها لەم مەسەلەیە بە گومان مەبە، چەمکی سەرکەوتن لای کەسانی دیکە مەفهومێکی هەمەلایەنەی هەیە. هەر کەسێک بە پێوەرە عەقڵانەکەی خۆی گەز و جاوی ئەکات. هەر کەس بۆ خۆی لە گۆشەنیگای تایبەتیەوە ڕاڤەیەکی بۆ دائەتاشێت. هەروەک بیروڕای ئێوە و کەسانی دیکە 100% وێک ناچن. کەواتە دووقۆڵی دانیشن و ئەوە لێک بدەنەوە بزانن لە ژیاندا چیتان ئەوێت و ئەتوانن چ ڕێگەیەک بگرن. کاتێ ڕێگە ئەدۆزنەوە ئەنجامەکە دیاری ئەکەن. ئەو کات هاریکاری یەکتر بکەن تا لە لوتکەدا مەبەست بپێکن. کەواتە لە ڕووی ناسین و شارەزابوونی خواستەکانی ئەوەوە، دەلاقە و ویستی حەزەکانی ئەوەوە ئەتوانیت پەی بەوە بەریت کە چەمک و ماناکەی چییە، مێردەکەت خوازیارە چی فەراهەم بێنێت. لاپەڕە 14، بە گەیشتنی تەنها ئامانجێک وچان مەدە. پاش ئەنجامی یەکەم نۆبەتی ئەنجامی دووەم و سێیەمە. یەکەمین حەز و ئارەزووی نیک ئەلێکسەندەر ئەوە بوو کە بتوانێت خوێندنی باڵا بە ئەنجام بگەیەنێت، کە لە خوێندنی لیسیانس باڵاترە بە پلەی یەکەم هەژمار ئەکرێت. نیک لە هەتیوخانەیەکی کز و کەزازدا سەردەمی منداڵی خۆی بەسەر بردووە. ڕۆژگارێکی سەختی گوزەراندووە. لەم خانەیەدا منداڵان هەر لە کاتژمێر پێنجی بەیانیەوە تا خۆرئاوا سەرقاڵی کاری قورس و لە بەرامبەریشدا بە سکێ تێر و بە دەسک برسی. نیک هەر لە منداڵیەوە هەڵکەوتوو بلیمەت بوو. توانای ئەوەی هەبوو قۆناغی خوێندنی ناوەندی بە ئەنجام بگەیەنێت و لە خەڵوەتگەی هەتیوخانەوە یەکەم هەنگاو بنێتە دەرەوەی جیهانی خەڵوەتگە. ئەو بە ئاوات و ئامانجەوە وەدەر کەوت کە برەو بە جیهانی نوێ لە جیهانێکی نوێوە بدات لە ئامادەیی و کارامەییەکانی خۆی بەهرەمەند بێت. نیک دوای وازهێنان و وەلانانی خەڵوەتگە، باشترین کارێک توانی پەیدای بکات و خۆی لە ڕەهەندیدا بدۆزێتەوە کاری بەرگدروین بوو. یەکەمین کاری ئەم نەوجەوانە بەو هەموو ئامادەیی کارامەییەوە شتێکی سادە و سانا نەبوو. زیادەکاری، واتە ئیشی سادە بەرامبەر دەستکەوتێکی کەم و لەگەڵ ئەوەشدا کارێکی ماندووئامێز و شەکەتهاوەر بوو. لاپەڕە 15. کەچی نیک لەو جۆرە کەسانە نەبوو لا بۆ ماندووبوون شل بکات و گوێ نەداتە ماندووبوون. ئەو پانزە ساڵی تەواو بەم کارە قورسەوە شانی دایە ژێر و درێژەی پێدا. تا گەیشتە ئەو سەردەمەی یەکێتی کرێکاران دامەزرا و لە ئەنجامی دەستبەکاربوون و هەوڵ و کۆششدا مافەکانی یەکێتی کرێکاران بەرەو باڵا سەرچاوەی وەرگرت و بووە مایەی خێر و بەرەکەت. نیک ئەلکسەندەر وردە وردە لە شەقامی خۆشبەختی و کامەرانیدا هەنگاوی دەنا. لەگەڵ کچێکدا زەماوەندی کرد تا گەیاندیە ترۆپکی حەز و ئارەزووە دێرینەکانی. ڕێنمایی و یارمەتی بۆ فەراهەم هێنا. ئارەزووە دێرینەکەی نیک خوێندنی دانشگا بوو. لە سەرەتای زەماوەندەوە کارێکی مەحاڵ بوو، چونکە لە سەرەتای زەماوەندەوە نیک بۆ ماوەیەکی کاتی کەمێ بێکاری بە خۆوە بینی. لە سەردەمی بێکاری نیکدا هاوسەرەکەی هانی دا بەو دەستمایە کەمەی کە پێیانە بیخەنە مامەڵەی کڕین و فرۆشتنی زەوی و زارەوە تا دەستکەوتێکی باشتریان لێ دەست بکەوێ بۆ سووربوون و هاندانیش هاوسەرەکەی تەنانەت ئەنگوستیلەی هاوسەرێتەکەشی بۆ فرۆشت. ئەم شێوە هاوکاریە دوو قۆڵیەش بووە هۆی باشتربوون و گوزەراندنی بژێوی و خڕکردنەوەی ئەو سەرمایەی کە ئەلێکسەندەر لە نیپسلوانیا دایمەزراند. پاش تێپەڕبوونی دوو ساڵ ڕێژەی دارایی و سەرمایان ئەوەندە زیادی کرد کە ترزای هاوسەری نیک جەخت و پێداگری لەسەر ئەوە کرد نیک ئەو خوێندنە ناتەواوە نیوەناچڵەی بگەیەنێتە ئەنجام و هانی دا بگەڕێتەوە بۆ دانشگا و بەو پەڕی خۆشی و تامەزرۆییەوە خوێندنەکەی تەواو بکات. لاپەڕە شانزە. نیک ئەلێکسەندەر تەمەنی گەیشتبووە 36 ساڵ، بە سەرکەوتوویی نمرەی لە سەروو لیسیانسەوە بەدەست هێنا و گەیشتە یەکەمین مەرامی کاری خۆی و بە یەکەمین ئاواتی شاد بوو. بەڵام نیک لە کات و ماوەی خوێندندا لە ترزای هاوسەری دانەبڕا و کەمتەرخەمی نەکرد، بەو پەڕی گیانی هاوکاریەوە درێژەی بە خوێندن و کاری مامەڵەی کڕین و فرۆشتنەوە دا. بەردەوام بەرەو ئاسۆیەکی ڕوونتر هەنگاوی دەنا. ئەویش دروستکردنی خانوویەکی جوان و ڕازاوە بوو لە کەنار دەریا. زۆری نەخایاند ئەو ئاواتەشیان هێنایە دی. پێتان وایە ئەم دوو هاوسەرە ئیدی پاڵیان لێدایەوە و لە تەڕ ئەیانخوارد و لە وشک ئەنووستن؟ نا. نەخێر. ئەوان دارێکیان چاندبوو ئەیانویست لە بەریشی بخۆن و لە سێبەریشی بحەوێنەوە. چونکە کچێکی جوان و خنجیلانەیان هەبوو ئەیانویست تەواوی پێداویستیەکانی بۆ دابین بکەن تا کۆتایی خوێندن بە بەرزترین پلەی بگەیەنن. ئەم دوو هاوسەرە ئەوەندە لە دڵی یەکدا بڕیاریان سوور بوو ئەگەر هەرچی سەروەت و سامانیان هەیە بۆیان خەرج بکرایە بۆ گەیاندنی بەو پلە بەرزە هێشتا پێیان کەم بوو. ئەم ئاواتەشیان لە سایەی ئەو هاودەنگی و هاودڵیەوە بە مەرام گەیاند. ئەو سەردەمەی من بۆ چاوپێکەوتنیان ڕۆیشتم، گفتوگۆم لەگەڵ سازدان، خانم ئەلێکسەندەر وەک هاوسەرێکی بێخەوش، دایکێکی دڵسۆز کە هیچ سەرێشە و نەبوونی و کەمدەرامەتی ئازاری نەدابوو، بێ پەردە پێی وتم، حاڵی حازر خۆم و هاوسەرەکەم لە بیمەداین. لاپەڕە 17. تا سەردەمی پیری زۆر بە ڕێکوپێکی بێ هیچ کێشە و گرفتێک ئێمە ئەژین. ئیدی لەوە ناترسین ڕووبەڕووی قەیرانی کەمدەرامەتی ببینەوە. وەک ئەڵێن، پڕ بە دڵ حەز بە مردن ئەکەم. هەرچیم خواست و ئاواتم هەرچیەک بوو هاتە دی. ڕاستت دەوێت، هاوسەرم باش لێم تێئەگات و لە کارە هاوبەشەکانماندا ڕاوبۆچوونم لێ وەرئەگرێت. زۆریش ڕێزم لێ دەگرێت و هاوڕا و هاوکار و هاوبۆچوونی یەکترین و بە ڕاستی تام و چێژی تایبەتی لێ وەرئەگرم. کاتێکیش لە خانم ترازم پرسی، خانم، چی بووە هۆی ئەوەی مێردەکەتان سوور بێت لەسەر خوێندن و درێژەی پێ بدات؟ من ئەمەم لە زمانی مێردەکەتانەوە بیستووە کە دەڵێت هاوسەرم تەنانەت ئەنگوستیلەی دەستگیرانی خۆی بۆ فرۆشتم، ئایا وایە؟ نیک، هەرگیز پێی نەوتووم کە ئاواتی ئەو تەنها تەواوکردنی خوێندنە. ئەو کاتێک کە لە خەڵوەتگەی هەتیوخانە و سەردەمی سەختی و ئەو ڕۆژگارەی ڕووبەڕوو بۆیەوە پێی وتم. ئینجا تەنها من بووم توانیم لە ئەندێشەکانی ئەو بگەم و خۆم بە خۆم بڵێم، ترزە، کەسێک شیژلای شتێک نەبێت توانای بەرگەگرتنی نەهامەتیەکانی نابێت. بەڕاستی غیرەت نییە بۆ من ئەگەر هیمەتێک نەکەم. ئەمە لە لایەک، لە لایەکی تریشەوە وابزانم هیچ کەسێک حەز ناکات کە هاوسەرەکەی کەسێکی گێل و گەمژە و نادان بێت. کەواتە ژیان لەگەڵ کەسێکی هۆشمەند و بەتوانا و ڕۆشنبیردا بەلای کەمەوە یەکێک بوو لە حەز و ئارەزووەکانم و ئۆخژنی ناخ و دەروونم لە ڕاستیدا هاندانی ئەو بۆ تەواوکردنی خوێندن یەکێک بوو لە دامرکاندن و قایلکردنی هەست و نەستی خۆم. لاپەڕە 18. دیارە حەق بە خانم ترزایە، کە ئامانجەکەی ئەو کەسەی بەرامبەری دیاری کرد و زۆر بە وریایی و هۆشمەندیەوە پێکای. بە هەر دەرەنجامێک کە ئێوەش لێکی ئەدەنەوە، بە خۆتان تەنها ئەوەندە ئەڵێم. بەڕێزان، نیک و ترزا برەویان بە ژیانی خۆش و کامەرانی ئەدا و سەرگەرمی هەوڵ و کۆششی هاوبەش بوون و تەقەیان لە دەرگای سەرکەوتن هەڵئەساند و هەوڵەکانیان پرچ و بێهودە نەبوو. بە دووریشی نازانم ئەم دوو هاوسەرە بڕوای تەواویان بە وتەکانی هۆنەر و نووسەر و ناوداری ئینگلیزی بێرنارد شۆ هێنابێ کە ئەڵێت، من لە سەرکەوتن ئەترسم. سەرکەوتن واتە گەیشتن بە لوتکە. سەرکەوتن واتە کۆتایی ڕێیە و تەواوبوونی جیهانی خواست و ئارەزووە. کەواتە سەرکەوتن لە بەرەنجام گەیشتن کتومت وەک ڕەفتاری جاڵجاڵۆکەی مێینەیە. جاڵجاڵۆکەی نێرینە بۆ گەیشتن بە ئاواتەکەی کە مێینەیە، بەردەوام لە هەوڵ و کۆششێکی بێوچاندایە کە بگات بە مێینەکە، کەچی بەهۆی مێینەکەوە لەبەین ئەچێ. من بە ئاواتەوەم ئاوات و ئامانج هێشتا درێژخایەن و بەردەوام بێت، خوازیارم هەمیشە ئامانجەکە لەبەر چاو بگرم بۆ گەیشتنیشی لە هەوڵدابم. گەیشتن بە ئامانجیش واتە پایانی گەشت، سەفەر، ئاواتەخوازم هەمیشە لە سەفەردابم. لە ژیاندا کەسانێکی زۆر وێڵ و سەرگەردانن، نە لە خەودان نە بێدارن. تەمەنێک ئەگوزەرێنن بۆ ئەوەی هیوا و ئامانجێکیان هەبێت، بەردەوامی برەوپێدانی ژیانە، واتە هەبوونی ئامانج. بەڵام بێ ئامانج بەرەو کوێ؟ لاپەڕە 19. کەسانی بێ ئامانج وا ئەژین کە نەتوانن بژین، گرفتاری گوزەرانێکن بێ ئەوەی هەست بەم تام و چێژە بکەن تەمەنەکەیان بێهودە لە دەست ئەچێ. دیارە کەسانێک خاوەنی ئەم تام و چێژەن کە هەوڵ و کۆششێکی زۆر لە پێناوی ئامانجەکەدا ئەخەنە گەڕ. دیارە کە سوودمەند ئەبن لێی. ئامۆژگاریتان ئەکەم شانبەشانی یەکتر بەرنامەی ئایندە داڕێژن، خۆتان و هاوسەرتان هۆشیار بن، هەر هیچ نەبێ نەخشەی ژیانتان بۆ تەنها پێنج ساڵ داڕێژن. بۆ نموونە ئەتوانی بەم شێوەیە بەرنامەڕێژی بۆ بکەیت. لە پێنج ساڵی ئایندەدا هاوسەرەکەت ئەبێت پلەیەک لە دانیشتگا بەدەست بێنێ. پێویستە کۆمەکی بکەم تا کارێکی گرنگ بەدەست بێنێ، خۆ پێنج ساڵ بۆ ئامادەکردنی ئەو کاتم هەیە. خانم هیوود کە لە بەندی پێشوودا پێم ناسانن لە زاری هاوسەری یەکێ لە کڕیارەکانیەوە ئەڵێت، هیوادارم هاوسەرەکەم هەرگیز بە سەرکەوتنی خۆی قایل نەبێت، بە سەرکەوتنەش ڕازی نەبێت. ئێمە نزیکەی پێنج ساڵ ئەبێت زەماوەندەکەمان ساز کردووە، هەر ساتێک بگرین لەم پێنج ساڵە هاوسەرەکەم ئامانجێکی تایبەتی تیادا بەدەست هێناوە. ئەوە بوو ساڵی یەکەم پلەی پزیشکی وەدەست هێنا. ساڵی دووەم و سێیەم دوو خولی تایبەتمەندێتی، پاشان ساڵێک بە خۆڕایی کاری کرد و ئەمساڵیش گەیشتۆتە کاری مەبەست و ئەمڕۆش ڕۆژێکە کە پێم بڵێیت بە ئەندازەیەکی تەواو خاوەنی داراییەکی تەواوە و چونکە زانیاری و ئەزموونی تەواوی وەدەست هێناوە و کۆتایی مانگی هەنگوینیمانە. حەزیش ناکەم هەرگیز ئەم مانگە هەنگوینیمان کۆتایی پێ بێت. لاپەڕە 20. کاتێک بە ئامانجێک ئەکەم خۆسازدانە و ئامادەیی نەخشەسازیەکی تر بەرجەستە ئەبێت. ژیانمان پڕ ماناتر و چالاک بەخشتر ئەبێت. لە سایەی ئەم جۆش و خرۆشیەوەیە کە سەرکەوتنەکانمان زامنتر ئەبێت. بەم شێوە لە ئێوەی خانمان داواکارم لە کۆمەک و یارمەتی هاوسەرەکانتان درێغی نەکەن تا دەگەنە ئامانجێک و کە گەیشتن ئامانجی ئایندە لە پێش چاو بگرن. لە ڕێی گەیشتن بەم ئامانجەشەوەیە کە درێژە بە هەوڵ و کۆششەکانتان هەمیشە بەردەوامە. ئەوەش لە یاد نەکەن کە پێویستە ئەم کارە بە زیرەکی و هۆشیاریەوە بە ئەنجام بگەیەنن. لەوانەشە ئەو هاندانە لەگەڵ نەستی هاوسەرتاندا گونجاو نەبێت. بەڵام پێویستە هەمیشە وا هاندەری بیت کە لەبەر خاتری تۆ دەست بەکارە. چونکە گرنگ ئەنجامەکەیە. یان چ ناتەواوی و کەموکورتیەک هەیە ئەگەر وابزانێ لە پێناوی تۆدا فیداکارێکە و خۆی بەخت دەکات. لاپەڕە 21. خانم، ئایا هیچ شتێ لەبارەی خۆشەویستی و ئەوینداریەوە زانیت؟ باش نایەتەوە یادم کە چەند ساڵ لەمەوبەر بوو لە گفتوگۆیەکی ڕادیۆیی لەگەڵ بەڕێز فریدریک ویلیامسۆن، بەڕێوەبەری گشتی پێشووی ڕێگاکانی هێڵی ئاسن لە نیویۆرک سازدرا. بەڵام وشەکانیم هێشتا هەر لە یادە و فەرامۆشم نەکردووە. لەو باوەڕەدام تا لە ژیاندا بم هەرگیز لە یادی نەکەم. بە هەر حاڵ هەرچەندێک بەسەر ئەو مێژووەدا ڕابوردێت گرنگ نییە. چونکە ئێستا بەڕێز ویلیامسۆن کۆچی دوایی کردووە و ئەمەوێت وتەکانی کۆچکردووتان پێشکەش بکەم. لەم ئاخاوتنەدا گوێگران لە کۆچکردوو ولیامسۆنیان پرسی، ڕازی سەرکەوتنت لە چیدا ئەبینیتەوە؟ ولیۆسۆن بە چەند وشەیەکی سادە لە وەڵامدا وتی، هەرچەندە کە چووم بە ساڵە و تەمەنم ئەکرد، بەو بیروڕایە باوەڕم پتەوتر دەبێت کە خۆشەویستی بە یەکەم هۆکاری سەرکەوتن ئەژمارەکرێت. سەرکەوتن ئەوەندە وابەستەی لێوەشاوەی زیرەکی و دانایی نییە. گەر کەسێکی لێوەشاوە و کارزان بە نابەدڵ دەست بە کارێ بکات، هاوکات لەگەڵ یەکێکی دیکەدا دەستبەکار بێت، ئەوە بێگومان سەرکەوتن لە کەسی دووەمدا ڕەنگی داوەتەوە و شەوق و زەوق، واتە ئەوەی بیروڕای تۆ تەواو بە کارێک بۆ ئەنجام گەیاندنی، شەیدایی و تامەزرۆیی بوونی، ئێستا گرنگ نییە و ئەو کارە پاچکاری بێت یان بەڕێوەبردنی وەزارەت بێت. کەسێک کارەکەی بە دڵ و بە گیان ئەنجام بدات، هەرچەندە سەخت و ناهەمواریش بێت، مادام بە دڵی خۆیەتی ئەوا مایەی خۆشی و کامەرانیەتی. ئەستێرەیەکی پرشنگدار بە ئاسمانی چارەنووسیەوە ئەدرەوشێتەوە. کەسێک بە دڵ و بە گیان حەز لە کارەکە بکات. ئیمرسۆن فەیلەسوف و هۆنەری ئەمریکی ئەڵێت، هیچ مەبەستێکی گرنگ بە بێ جۆش و خرۆشێک نایەتە دی و بە ئەنجام ناگات. خانمی خۆشەویست، ئێوەش دوای خوێندنەوەی ئەم کتێبە کاریگەریەک کارتان تێئەکات تەنها نەخشەیەک بکێشن. نەخشەیەک بە دەرک و پەیبردنی ئەو جۆش و خرۆش و قایلبوونە پێی کە کارێکی یەجگار گرینگ و پەیوەندی تەواوی بە خۆشبەختی و کامەرانی خۆتان و هاوسەرتانەوە هەیە. چونکە ئەو جۆش و خرۆشە بەهرەیەکی خوداییە و بەخشیویەتی و چاوەڕوانی پاداشتەکەی نییە. تامەزرۆیی و خۆشەویستی کۆمەڵە سیفاتێکن تەواوی پیاوانی سەرکەوتوو لێی بەهرەمەند بوون. هەر کەس بە جۆش و خرۆشێکەوە کارەکەی خۆی ئەنجام بدات، دەستخۆشی و ئافەرین بەرتەقایەتی و کامەرانی لە ئامێز ئەگرێت. ئیدی گرنگ نییە ئەو کەسە دانیشتمەند و داهێنەر یان کاسب و پیشەوەر یاخود ئافرەتی ماڵەوە بێت. پیاو کە بە چێژ و گەرموگوڕییەوە ئەگەر کێویش لە بن و بێخ دەربێنێت هەست بە ماندووبوون ناکات. لاپەڕە 23. پڕۆفیسۆر ولیام لاین فلیپس مامۆستای مێژووی دانشتگای یال کە لە ڕیزی دانیشتمەند و دانایانی ئەم زانکۆیەیە تا ئاستی بەرزتن خۆشیانەوێت، ئەو لە کتێبەکەیدا بە ناوی عەشق بۆ وانەوتنەوە نووسێت، بە لای منەوە وانەوتنەوە بڵندترین و باڵاترە لەو کێشە و هەوڵەی بۆ بەدەستهێنانی بژێوییە. وانەوتنەوە لای من واتە ڕاڤەکردنی ژیان، واتە هەبوونی هیوا و مەبەست، واتە عەشق و پەیوەندی، هەروەک چۆن وێنەکێشێکی عاشق و ئەویندار لە ڕێگای تابلۆیەکەوە هەست و سۆزەکانی بەرجەستە دەکات، شاعیرێکیش بە شیعرەکانی و گۆرانیبێژێکیش بە ئاوازەکەی شەیدایە. منیش شەیدای وانەوتنەوەم بەو جۆرەی ئەوان شەیدای هونەرەکەیانن. هەموو بەیانییەک بەو هیوایە بێدار ئەبمەوە بتوانم بە دیداری قوتابیەکانم شاد ببمەوە. تامەزرۆیی دیتنەوەیان مانای ژیان بەرجەستە ئەکات. نازانم چۆن پێناسەی ئەو تامەزرۆیە بکەم کاتێک ئەچمە زانکۆوە. ئەو ڕۆژەی ڕۆژی پشوودانە ئیدی بیانوویەک بۆ لە خەو بێداربوونەوەم بەدی ناکەم. هەر وەک کەسانێکی نامۆ ئەم سەر و ئەو سەر ئەکەم. ئەگەر ئێمە بە کاری ڕۆژانەی خۆمان دڵخۆش بین، پەیوەندی بەردەوامی بۆ دووپات بکەینەوە، هەم خۆمان لە بەرەنجامی ژیانی خۆمان ڕازی ئەبین، هەم کەسانی دیکەش بە چاوی ڕێزەوە تێمان ئەڕوانن. ئەوجا ئەتوانین بگەینە ئەو ئەنجامەی ئەرکی ئێوەی خانمانیش ئەوەیە لە ناخ و دڵی مێردەکانتانا ئەو شەیدایە بەردەوامە چەکەرە پێ بکەن. هەر وەک نەخۆشی کاتێ چۆن بەردەوام لەگەڵ مرۆڤدایە و ئازاری ئەدات، شەیداییش بە پێچەوانەوە هەمیشە بەرەو بەختەوەری ئەبات. لاپەڕە 24. دیارە پرسیت ئەم کارە چۆن ئەنجام ئەدرێت؟ پەلە مەکە، لە لێکۆڵینەوەی ئایندەدا شەش ڕێزای گرنگتان بۆ باس ئەکەم تاوەکو بتوانن لە نێو دڵ و دەروونی مێردەکانتاندا ڕەنگی پێ بدەنەوە. بە تەواوەتی وا لە مێردەکانتان بکەن تاوەکو شەیدایی بۆ کارەکەی دەرببڕێت. بە خراپی نازانم وتەکانی واڵتەر کرایسەری کە لە ئوتێلسازی جیهانیدا جێگەی بەرچاوی خۆی هەیە بۆتان بگوێزمەوە. کاتێک کرێکارەکانم ئەوروژێن ئەو کاتە من جەژنمە و ئاهەنگ ئەگێڕم. هەر بۆیە ئەم کارە شوێنەواری تایبەتی خۆی لەسەر کڕیارەکانی بەجێ دەهێڵێت و بەو جۆرەش ئەتوانین کاسپێکی تێر و تەسەل بکەین. با وتەکانی بەڕێز وولوۆرسیش بڵێین. ئەم بەڕێزەش دامەزرێنەر و پایەگوزاری ئەو فرۆشگا مەزنانەی ئەمەریکایە کە تایبەتە بە فرۆشتنی کەلوپەلی ناوماڵەوە. داهێنانەکانی فرۆشگاکەی گەیاندۆتە ئاستی باڵا و ئەڵێت، مرۆڤ ئەگەر بە ئیشتیا و جۆش و زەوق بێگانە بێت، ئەوا سەرکەوتن لە هەموو کارەکانیدا دەبێتە شتێکی مەحاڵ. فاکتەری سەرەکی و گرنگ جۆش و حەز و زەوقە، دەبنە هۆکاری کامەرانی. دیارە من ئەوە ناڵێم کاتێ مەیل و ئارەزووی گوێگرتنی مۆسیقایانە نییە، دەست بکەنە هەلەکەسەمە. بە زۆر خۆتان بساچێنن و بە زەبری حەز و ئارەزوو ئاهەنگ بگێڕن. مەبەستم کارێکە پڕاوپڕی حەز و ئارەزوو بێت، هاوکات چ لە ڕووی مەعنەویەوە چ لە ڕووی ماددیەوە باڵاترین ئەنجامتان دەستگیر ئەبێت. دیارە حەق بە دەستی بەڕێز وولوۆرسە، چونکە شەیدایی و حەز تەنانەت لە بواری زانست و هونەریشدا ڕۆڵی سەرکەوتنیان هەیە. لاپەڕە 25. سرادوارد ئاپڵتۆن پسپۆڕی بواری فیزیکی و بەدەستهێنەری خەڵاتی نۆبڵ، دەزگایەکی هێند مەزنی داهێنا کە توانای گواستنەوەی شەپۆلە دەنگییەکانی هەیە بۆ شوێنە هەرە دوورەکانی جیهان. ئەم زانا فیزیکییە مەزنە لە ڕیپۆرتاژێکی بڵاوکراوەی تایمزدا ئەڵێت، من داهێنان و دۆزینەوە زانستییەکان و سەرکەوتنەکانم بە قەرزداری حەز و ئارەزووەکانم ئەزانم، نەک بەو تایبەتمەندی و موتاڵا و توێژینەوانەی لەو زەمینەیەدا هەمبوون. چونکە بەبێ حەز و بەدڵ بوون ئەو هەموو توێژینەوە و لێکۆڵینەوانە کاڵ و کرچ و مەحاڵ بوون. لەوانەیە سەرنجدانی ئەم وتانە لە زمانی کەسێکی سادە و ئاساییەوە شتێکی گاڵتەجاڕ بێت. بەڵام کاتێک کەسێکی وەک سراردوارد ئاپڵتۆن دەرببڕێت، چەمک و واتایەکی قووڵتر بەرچاو ئەخات. کاتێک ئەم حەز و ئارەزووە هێندە کاریگەری هەبوو دەبێتە هۆی ئەوەی پیاوانی مەزن بۆ هەمیشەیی نێوی خۆیان لەسەر ڕووپەڕی مێژوو تۆمار بکەن. حەتمەن بۆ مێردەکانی ئێوە و مێردی من و هەموو کەسێکی دیکەش هەر وایە. بۆ زیاتر ڕوونکردنەوەی مەبەست مۆڵەتم بدەن تیشک بخەمە سەر سوچێک لە ژیانی بەڕێز فرانک بتگر، یەکێکە لە پیاوە هەڵکەوتووەکان و کەسێکی سەرکەوتووە لە ژیاندا. بەڕێز بتگر بە وشەگەلێک هاتە گۆ وەک ئەفسانەیەک کڕیارێکی زۆری ڕاکێشابوو بۆ دامەزراوەی بیمە تا وای لێهات بوو بە کۆمپانیایەکی گەورەی بیمە. ئەو بە تەنها قسەیەکی خەڵکی وای لێ ئەکرد حەز لە بیمە بکەن. ئەو بەرەنجامی ئەزموونەکانی خۆی لە کتێبەکەیدا بە ناوی، لە ناکامییەوە چۆن بگەینە لوتکەی سەرکەوتن، ئەم کتێبەی بەڕێز بتگر هێندە پێشوازی لێکرا ئەتوانرێ بوترێ لە مێژووی کتێبفرۆشی ئەمەریکادا کتێبی وا پێشینەی نەبوو. لاپەڕە 26. بۆیە لێرەدا چرپەیەک ئەدرکێنین. لە ساڵی 1970 دا تازە لە ئەندامێتی تیمێکی بەیسباڵدا دەرکرابووم و دەرنانم لەم تیمە زەبرێکی کاریگەری دەروونی لێ وەشاندم. هەر بۆیە ڕۆژێک سەرۆکی وانەکە و ڕاهێنەری تیمەکە ئاگاداریان کردمەوە، وتیان، فرانک، بۆ خاتری خوا لە خەو بێدار ببەرەوە. کەمێک جۆش و خرۆش بدەرە بەر خۆت. تا کەی ئەتەوێت بە زۆر و بەبێ مەیل و ئارەزووی خۆت بێیتە مەیدانەوە؟ ناچارین لەبەرئەوەی هیچ جۆرە مەیل و ئارەزوویەکت لەم کارەدا نییە، ئێمەش لەم تیمە دەرت بکەین. کرێی مانگانەم 175 دۆلار بوو، کە لە دوای دەرکردنم لەم تیمە ئیدی ماتەمینی دایگرتم. ئەم بڕە پارەیە لە کوێوە دابین بکەم؟ ڕێگە چارەیەکم شت نەئەبرد، جگە لەوەی بچمە شارێکی دیکە و پەیوەندی بە تیمێکی دیکەوە بکەم. پاش ماوەیەک سەرگەردانی ڕۆیشتمە بەنسلڤانیا و پەیوەندیم بە تیمێکی وەرزشکاری گەورەی ئەتلەنتیکەوە کرد، لەم تیمەشدا تەنها بڕی 25 دۆلاریان بۆ دابین کردم. بێگومان ئەم بڕە پارە کەمەش نەیئەتوانی گەشبینم بکات و کەموکورتیەکانم بۆ تەواو بکات. بەڵام من بڕیارم دابوو نەبەردی بنوێنم یان هیچ نەبێت وا خۆم نیشان بدەم جۆش و زەوقێکم هەیە. لە دوای دە ڕۆژ ڕاهێنەرەکانی تیمەکە و سەرپەرشتیارانی یانەکە بڕیاریان دا بمنێرنە شاری کنتیکا لە لای دیمیهان یاریزانی کۆن و بە ئەزموون یاری بکەم. دوای دەرچوونی ئەو بڕیارەش کەمێک بە خۆمدا چوومەوە و تێگەیشتم لەم یانەیەدا من نەناسراوم و کەس نامناسێت، ئەبێت ئەم هەلەش بە هەند وەربگرم و خۆم بە کەسێکی چست و چالاک بنوێنم و وای نیشان بدەم تامەزرۆی کارەکەمم. ئەو کات دەرئەکەوێت کە چەند تامەزرۆی کارەکەم و بەمەش ناو و شۆرەتم بەدەست هێنا و بوومە مایەی سەرکەوتن و سەرفرازیم. لاپەڕە 27. هەر لە سەرەتای چوونە گۆڕەپانەوە هەر وەک پریشکی ئاگر بەم لەولادا دەستم ئەکردە یاری کردن و هێندە بە گوڕ و تینەوە پەلاماری تۆپەکەم ئەدا و ئەمفڕاند، تیمی بەرامبەرم ناچار ئەکرد ئەوانیش ڕابکەن و پرتاوی زیاتر بخەنە گەڕ بۆ تۆپەکە. لە ئەنجامی گوڕوتین و تامەزرۆیی من، تیمەکەی ئێمە بە پلەی زۆرباش یارییەکانی ئەبردەوە و لە کۆتاییدا من زیاتر لە هەموو ئەندامان شەکەت و ماندووتر ئەبووم و کە پشووم ئەدا هەرگیز هەستم بە ماندووبوون نەئەکرد. لەوانەیە وابزانیت ئەم ڕەوشتە تەنها لەو کات و ساتانەدا کاریگەری نواندبێت یاخود بە ڕێکەوت ئەو شوێنەوارە گرنگەی هەبووبێت. نا. بە هەڵەدا نەچیت ئەم ڕەوشە نەک تەنها بۆ هەمیشەیی شوێنەواری خۆی بەجێهێشتبێت، بەڵکو بۆ من موعجیزەیەک بوو لەو ڕۆژەدا سێ مەسەلەی گرنگی لێکەوتەوە. یەکەم، ئەوەی حەز و زەوق زاڵ بوون بەسەر دڵەڕاوکێ و ترسدا، من هەزار جار زیاتر پێم وابوو لێوەشاوەم لێهاتووتر بووم. دووەم، ئەو حەز و ئارەزووی من لە دەروون یاریزانەکانی تریشدا چەسپا و ئەوانیش بە گوڕ و تینەوە یارییان ئەکرد. سێیەم، ماندوێتی و شەکەتی و کێشەکانی گۆڕەپانی یارییەکە نەک هەر لە گۆڕەپاندا، بەڵکو هەر لە هاتنە دەرەوەم لە گۆڕەپان هەستم بە هیچیان نەئەکرد. لاپەڕە 28. بۆ ڕۆژی پاش ئەوە سەرلەبەیانی کاتێ ڕۆژنامەی ئەو ڕۆژە گەیشتە دەستم لە خۆشحاڵی و وروژاندا هەموو گیانم ئەلەرزی. پەیامنێری ڕۆژنامە نووسیبووی بتگر ئەم یاریزانە نوێیە کانگای جۆش و خرۆش و تین و تاوی نەبڕاوە، ئەو شەیدایی و حەزی ناسان بە یاریزانەکانی شارەکەی ئێمە بوو بە هۆی ئەوەی نەک تەنها یاریەکە ببەنەوە، بەڵکو لە تەواوی ماوەی تەمەنیدا ئەم یاریە سەرکەوتووەی ئەمڕۆ هەرگیز فەرامۆش نەکەن. ئەوان لە تەواوی ژیانی وەرزشیاندا هەرگیز یاری بە وەها شێوەیەکی سەرکەوتوانەیان نەکردووە. دە ڕۆژ زیاتری بەسەردا نەچووبوو، لە سای سێبەری حەز و زەوق و ئارەزوومەوە مانگانەکەم لە 25 دۆلارەوە بوو بە 185 دۆلار، واتە زیاتر لە حەوت بەرامبەر. پاش تێپەڕبوونی دوو ساڵ مانگانەکەم لە 30 بەرامبەر تێپەڕی کرد. ئیدی ئەم سەرکەوتن و خێر و بەرەکەت و ناو و شۆرەتە تەنها و تەنها بە قەرزارباری حەز و زەوق و ئارەزووم ئەزانم. خراپ نییە گەر بزانیت بەڕێز بتگر لە ترۆپکی سەرکەوتن و ناوداریدا لە کاتی یارییەکەدا دەستی ڕاستی زەبرێکی توندی بەرکەوت و زۆر بە سەختی بریندار بوو. ئەمەش بووە هۆی ئەوەی چیدی نەتوانێت لە یارییەکانی بەیسباڵدا بەشداری بکات و ئیدی ماڵئاوای لە دنیای وەرزشی خواست و ئەمجارەیان بەرەو کۆمپانیای بیمە و بە فرۆشتنی کۆبوونی بیمەوە خۆی خەریک کرد. هەرچەندە لە سەرەتاوە سەرکەوتن یاوەری نەبوو، بەڵام چونکە ئەو ئەزموونەی لە یاری بەیسبۆڵدا وەدەستی هێنابوو چێژی لێ دیتبوو، ئەویش حەز و ئارەزوو بۆ کارەکەی سەر لە نوێ لەم کارەشدا دایڕشتەوە. ئەمجارەشیان گەیاندیەوە ترۆپکی سەرکەوتنێکی دیکە. لاپەڕە 29. ئەمڕۆ فران بتگر یەکێکە لە نووسەر و وتاربێژە پلەیەکەکانی ئەمریکا و ئەتوانێ لە بەرامبەر هەزاران بیسەر و بینەردا بە توانا و بوێرییەکی تەواوەوە وتار بدات و هەموو کەسیش بە تامەزرۆییەوە گوێبیستی وتارەکانی ئەبێت و بە تاسەوە نووسینەکانی ئەخوێنێتەوە. ئەو ئەڵێت، لە ماوەی 30 ساڵی ڕابردوودا سەرگەرمی فرۆشیاری بیمە بووم. بە چاوی خۆم سەدەها کەسم لە هاوکارانم بینیوە لە ئەنجامی حەز و ئارەزووەوە سەرکەوتنیان بەدەست هێناوە. کۆمەڵێکی زۆریشم لێ بینیون کە بە ساردی و بێ ئاگاییەوە دەستیان داوەتە کارەکانیان و شکستیان خواردووە. ئەوانەی لەم بەهرە خودایە بەهرەمەند بوون گەیشتوونەتە ترۆپکی سەرکەوتن و ئەوانەشی لێی بەهرەمەند نەبوون تامی کامەرانیان نەچەشتووە و دەستیان لە کار کێشاوەتەوە. هەر بۆیە ئامۆژگاریتان ئەکەم ئەو دیاردانەی لە بەڕێز فرانک برتگردا ڕەنگی دابوویەوە ئێوەش بیگەیەننە مێردەکانتان و بە شێوەیەک پێیان بگەیەنن ئەو جۆش و خرۆشە تاکە فاکتەرێکی گرنگی ئارەزووی مرۆڤە و ئەگەر مێردەکانتان بە ئەندازەیەکی تەواو حەز و ئارەزوو و کارەکەی بگرێتە ئامێز نەوەک هەر تەنها سەرکەوتن لە ئامێز ئەگرێت بەڵکو هەست بە ماندووبوون و تەمبەڵیش ناکات. کەسێک لە کوڕەکەی بۆب کروسبی مۆسیقار و ڕابەری ئۆرکسترای پرسی، باوکت بە چ کارێکەوە سەرگەرمە؟ کوڕەکە وەڵامی دایەوە بە خۆشی و کامەرانی. پیاوەکە دووبارە لێی پرسییەوە، زۆر چاکە. تۆش کاتێک گەورە بوویت چ کارێک ئەکەیت؟ کوڕەکە بێ چاوەڕوانی وەستان وتی، خۆشی و کامەرانی. لاپەڕە سی. کوڕەکەی کرۆسبی چونکە هێندە مەیل و ئارەزووی لە کارەکەی باوکی بوو، ئەیزانی باوکی هێندە شەیدای مۆسیقایە، کارکردنی بە خۆشی و کامەرانی پێناسە ئەکرد. کەسانێک کە بە مەیل و ئارەزووەوە کارەکانیان ئەنجام ئەدەن، لە ناخیاندا مایەی خۆشی و کامەرانی ئەنوێنن. ئێوەش گەر حەزەکەن هاوسەرەکانتان سەرکەوتوو بێت و بە سەرکەوتوویی بمێنێتەوە، لەم خۆشی و کامەرانییە لە دڵ و دەروونیاندا بڕوێنن. پاشان شەش ڕێسای کارکردنی کرداری کە لە بەندی ئایندەدا بۆتان شیتەڵ ئەکەم کاری پێ بکەن تا تەرازووی حەز و ئارەزووی پێ باڵا بکەن و لە دواییدا سەرکەوتنی پێ زامن بکەن. لاپەڕە 31. شەش ڕێسای کرداری بۆ بەرزکردنەوەی حەز و ئارەزوو. بێگومان ئەو شەش ڕێسایەی کە مەبەستم ڕوونکردنەوەیەتی کاریگەریەکی فراوانی هەیە لەسەر باڵابردنی کێشانەی ئەوانەی کاری پێکەن. چونکە ڕێساکان چەندەها جار شایانی تاقیکردنەوەن و بەرەنجامی سەلمێنراویان هەیە. لە لایەکی دیکەوە ڕێساکان لە تاک و لە کۆمەڵدا بەرەنجامی وەدەستهاتووی ساڵەهای ئەزموونگەری دانایان و ئەندێشەمەندان کە دوای لە بێژنگدانیان و پاکتاوکردنیان هاتوونەتە بەردەست. بەهەرحاڵ لە ڕاستێتی و بە ئەنجام بەدەستەوەدانیان گومانت نەبێ و دڵنیابە کە 100% ئەنجامت دەستگیر ئەکات و تەنانەت 1% زیانت پێ ناگەیەنێت. بە پێناسەیەکی تر، بەرەنجامی تاقیکردنەوەی ڕێساکان ئەگەر بە شێوەیەکی گشتی سوودبەخش نەبن، بێگومان بچووکترین زیان بە ئەنجامدەرانی ناگەیەنێت. بەم ڕوونکردنەوەی کە خوێندتەوە، تۆش ژنێکی مهرەبان و هۆشمەندیت، داوا لە مێردەکەت بکە ئەم شەش ڕێسایە تاقی بکاتەوە. پێش ناونیشانی یەکەمین ڕێسا ئەوەت لەبیر نەچێت خۆت پێویستە بە تەواوەتی ئاگاداری بیت و دەرکی پێ بکەیت. پاشان جێبەجێکردنی لەلایەن مێردەکەتەوە بخوازیت، چونکە بەبێ هەبوونی درک و زانیاری ناتوانیت پێداگری لە کارێ بکەیت بۆ مێردەکەت کە نازانی چییە. لاپەڕە 32. ڕێسای یەکەم، بە مێردەکانتان بڵێن وردبوونەوە لە کارەکەیدا ئەنجام بدات، بەم وردبوونەوەیەش خۆی هەڵسەنگێنێت، بە کۆمەک و هاندانی ئێوەش ئەتوانێت درک بە هەموو پێچ و پەناکانی کارەکەی خۆی بکات. زۆر لە خەڵکی گرنگی ئەوتۆ بە کارەکەیان نادەن. بە گومانی خۆیان تەنها ماشێنێکی ڕەق و تەقن، تەنها بەرنامەیەکی کارکردنیان هەیە و مافیشیان هەر هەمان ئەو مافەیە کە دەستیان ئەکەوێت. چونکە هێندە بایەخیان پێ نەدراوە و پێی قایل نین، دیارە ئەوێش لە قاڵبێکی ڕەق و تەقدا وشک هەڵاتووە. ئەم داستانە بچووکەش نیشاندەری بۆچوونی ئەو کەسانەیە سەبارەت بە کارەکەیان. دوو وەستای بیناسازی لە باڵەخانەیەکدا سەرگەرمی کارکردن بوون. ڕێبوارێک بەلایاندا تێپەڕی، لە وەستای یەکەمی پرسی، وەستا چی ئەکەیت؟ وەستای یەکەم بە بێتاقەتییەکەوە تەماشای کرد و وتی، نابینی ئەم خشتانە هەڵەچنم؟ ڕێبوارەکە ڕووی کردە وەستای دووەم و لەوی پرسی، وەستا، ئەی تۆ چی ئەکەیت؟ وەستای دووەم بە ئاوازێک کە ئەیویست لە پرسیارکەرەکەی بگەیەنێت کە ئەم لەگەڵ کەسێکی گرنگدا ئەدوێت وەڵامی دایەوە. ئەگەر دیقەت بدەیت من خەریکی دروستکردنی کڵێسایەکی گەورەم. زانیاری و ئاگاداربوونی تەواو لە هەر کارێکدا نەک هەر تەنها بڕوا بە مرۆڤ ئەبەخشێت، بەڵکو ئەیخاتە سەر ڕاستە شەقامی حەز و ئارەزووش. لاپەڕە 33. خانم ئایدیا تادیل، ڕۆژنامەوانی بەناوبانگی ئەمەریکی ئەڵێت، بۆ نووسین و ئامادەکردنی ڕاپۆرتێک کە ژمارەی وشەکانی لە 1000 وشە تێپەڕ نابێت، ماوەیەکی زۆر موتاڵا و لێکۆڵینەوە ئەکەم هەتا لە هەموو پێچ و پەنای باسەکە زانیاری تەواوم چنگ ئەکەوێت و ئەمەش ئەبێتە هۆی ئاسان کردنی ڕاپۆرتەکەم و بەرەو توانایەکی تەواو بڕوا بەخۆبوونەوە بە بێ ئەوەی هەست بە بێتوانایی و دەستەپاچەی خۆم بکەم کارەکەم ئەگەیەنمە ئەنجام. بنیامین فرانکلین فەیلەسوف و سیاسەتمەداری ئەمەریکی لە سەردەمی منداڵیدا لە کارخانەیەکی سابونسازیدا کاری دەستگێڕی سابونفرۆشی بوو، ئەو هەرچەندە شارەزای بەشە هونەری و زانستییەکانی کارخانەکەی نەبوو، بەڵام بەهۆی خۆشەویستی بۆ کارەکەی شارەزایی لە هەموو بەشەکاندا پەیدا کرد و هەموو تایبەتمەندییەکانی فێر بوو. ئەم هەواڵ و زانیارییە هێزی دڵی پێ بەخشی گەیاندیە لوتکەی سەرکەوتن. ئەو لەبەر ئەو زانیاریانەی لە کاتی دەستگێڕەکەیدا بەدەستی ئەهێنا هەرگیز هەستی بە کەمی و زەبوونی خۆی نەئەکرد کە کابرایەکی دەستگێڕە. ئێمە هەرچەندە زانیاری زیاتر لەبارەی کارەوە بەدەست بێنین، ئەوەندەش مەیل و ئارەزوومان بۆ کارەکەمان زیاد ئەکات. بەم پێیەش گەر مێردەکەی تۆ دڵساردی بەرامبەر کارەکەی دەرئەبڕێت و ئارەزووی کارەکەی ناکات، هەوڵ بدات هۆکارەکەی بدۆزێتەوە. لەوانەیە زانیاری و ئاشنایی تەواوی لەگەڵ کارەکەی خۆیدا نەبێت، یاخود ئەو هۆکارانەی ئەیبەستێتەوە بە کارەکەیەوە پەیوەندییەکی ئەوتۆی لەگەڵیاندا نەبێت. ئەرکی ئێوەش ئەوەیە مێردەکانتان هان بدەن لەبارەی کاری خۆیانەوە زانیاری زیاتر بەدەست بێنن. لاپەڕە 34. ڕێسای دووەم. مەبەست و ئامانجێک هەڵبژێرە و دیاری بکە و هەوڵی دۆزینەوەی ئەو ڕێگەیە بدە کە ئەتگەیەنێتە ئامانجەکە. کەسێک خوازیاری سەرکەوتن و کامەرانی بێت ئەبێت هەمیشە مەبەست و ئامانجێکی دیاریکراوی هەبێت، چونکە بەبێ هەبوونی ئامانج نیشانەشکێنی ناکرێت. ئەگەر ناتەوێت دووچاری شکست و ناکامی ببیت ئەبێ بزانی کار بۆ چی ئەکەیت، چیت لە ژیانا ئەبێت. لێرەدا بنیامین فرانکلین ئەڵێت، سەرکەوتن چارەنووسی کەسێک ئەبێت بزانێت چ کارەیە و ئەیەوێت چی بکات. تا گەیشتن بە مەبەست و ئەنجامدانی کارەکەی درێخی لە هیچ هەوڵ و کۆششێک ناکات. ئەگەر سامۆئیل سیکۆرد کارلیج، هۆنەر و فەیلەسوفی ئینگلیزی لە سەردەمی خۆیدا ئەم پەند و ئامۆژگاریی فرانکلینی بزانیایە، بێگومان کاری پێکرد و ئەمڕۆ شاکارەکانی بە ناتەواوی بۆ ئێمە بەجێ نەدەهێشت. زیاتر ئەو هۆنراوانەی لە کارلیج بەجێ ماون زۆربەیان ناتەواون. ئەو هەمیشە حەزی ئەکرد شوێنەوارێکی گەورە و نەمر بخوڵقێنێ، بەڵام ئامادەیی و لێهاتووییەکانی لە زەمینەی جۆراوجۆردا دابەش ئەکرد. چارلز لەمب ڕەخنەگری ئینگلیزی سەبارەت بە کارلیج ئەڵێت، کارلیج مرد. ئەڵێن نزیکەی 40,000 پەیامی ناتەواوی لە میانەی ئیلاهیان و فەلسەفە و پەند و دانایی لێ بەجێ ماون. سەیر لەوەدایە تەنانەت هیچ یەکێک لەو پەیامانە تەواو نین. خانمی بەڕێز، ئەوەندە لەگەڵ مێردەکەتاندا گفتوگۆ بکە تا تێبگەیت مەبەست و ئامانجی ئەو چییە. ئەو هان بدە لە جیاتی خەیاڵ بڵاو و ئارەزووی پەرشوبڵاو، مەبەست و ئامانجێک لە جیاتیان دابنێت و بۆ گەیشتن بەو ئامانجانەش زانیاری تەواو بەدەست بێنن. ئەوەش لە یاد نەکەیت ئەگەر مێردەکەت خانوویەکی خنجیلانە و ڕێکوپێک و تەواوت بۆ دروست بکات، باشترە لەوەی 1000 ساڵ خانووت بۆ بنیات بنێت سەری هیچ کامێکیان نەگرێت. ڕێسای سێیەم، هەموو ڕۆژێک وشەی ورەبەخش بەسەر زمانتا بێت و خۆتی لەسەر ڕابێنە. لەوانەیە ئەم کارەش بەلای تۆوە مناڵانە و گاڵتەجاڕانە بێت، بەڵام گرنگ نییە. گرنگ ئەوەیە بگەیتە ئەنجام و دڵنیا بیت لەوەی کۆمەڵێکی زۆر لە خەڵکی بەختەوەر و کارامەند بە گرتنی ئەم ڕێگایە و سەرکەوتنیان بەم هەواڵە مناڵانەیە لە ئامێز گرتووە. بەڕێز ئەلف جیم وی کالتینبرۆن ئێستا ڕاڤەکەری سیاسی و کارناس و بێژەری هەواڵە گرنگەکانە و ئەڵێت، کاتێ لە وڵاتی فەرەنسادا بووم بۆ فرۆشتنی کاڵاکان ماڵ بە ماڵ ئەگەڕام. پێش دەستپێکردنی کاری سەخت و ناهەموار، ڕۆژانە وشەگەلێکی چالاکبەخشم بەسەر زمانی خۆمدا ئەهێنا و پڕۆڤەم لەسەر ئەکردن. گەر کاریگەری ئەو وشە چالاکی بەخشانە نەبوایە، نەمئەتوانی درێژە بە کارەکەم بدەم. لاپەڕە 36. ئێستاش لەسەر هەمان شێوە بەردەوامم. تەنها کاتێک ئەکەومە یادی ئەو ڕۆژانەوە لە کاریگەری ئەو وشە چاالکبەخشانە سەرسامم. لەوانەیە گومان بەریت گەزاف و زیادەڕۆیی بکەم، بەڵام تا ئەو کاتەی ئێستا پێتان ئەڵێم کاریگەری ئەو وشانەیە شوێنەواری گرینگیان لەسەر بەجێ هێشتووم، ئەو بیۆرەی تیادا دروست کردووم، ئەو هەواڵەی دێتە بەردەستم وەها ڕاڤەی بکەم کاردانەوەی تەواو گونجاوی لەگەڵ هەواڵەکەدا هەبێت. بە پێناسەیەکی تر، من ئەم بلیمەتیەم لە خۆمدا هێناوەتە کایەوە و بەرجەستەم کردووە کە ڕێنمایی بەرنامەسازانی سیاسی بم. هاوارد ترستیڤنی تەڕدەست و سیحربازی بەناوبانگ خۆی گرتبوو پێش دەرکەوتنی لەسەر نمایشگا لە هۆدەی پشت نمایشگاوە سەرو خواری ئەکرد و بەخۆی ئەوت من شەیدای تەماشاچیانم. هاوارد ئەم کردارەی هێندە دووبارە ئەکردەوە تاوەکو هەمیشە ئەندامەکانی گیانی گەرم دەئەهات و توانای گرتنی تەلی هەست و سۆزی ئامادەبوانی پەیدا ئەکرد و هاوکات ئامادەیی تەواوی لە خۆیدا بەرجەستە ئەکرد، ئیدی لەسەر نمایشگاکە خۆی دەرئەخست و بە تین و ورە و بڕوابەخۆبوونێکی بەرزەوە کاری دەستەوسانکەر و موعجیزەی ئەکرد کە زیاتر لە سیحر و ئەفسانە ئەچوون. بڕوا بکە کاری وەهام لێ بینیوە کە لە مێشکی هیچ کەسێکدا شایانی بڕواپێکردن نییە. لاپەڕە 37. کەسانی وەک ئێمەش زۆربەی کاتەکانی بە خەوتن بەسەر ئەبات. لە حاڵێکدا ژیانی ئەمڕۆ هۆشیاری و بێداری تەواوی پێویستە. ئیدی بۆچی هەموو ڕۆژێک سەرلەبەیانی بەر لە ماڵ دەرچوون چوونە سەر کار نەڵێین من شەیدای کارم، تەواوی هەوڵەکانی ئەمڕۆم بۆ کار ئەخەمە گەڕ. کاژێرەکانی ئەمڕۆ لە کاردا خەرج ئەکەم و لە ژیانی خۆم ڕازیم و چست و چالاکم. خانمی خۆشەویست، لە کارپێکردنی ڕێسای سێیەمدا ئەرکی ئێوەیە مێردەکانتان هان بدەن بەو چست و چالاکییەوە بچنە سەر کار. ڕێسای چوارەم، ڕێنمایی پێویست بۆ کۆمەککردنی کەسانی دیکە فێربە و وانەی خۆت دابدە تا لە کۆمەککردنی کەسانی دیکەدا بێکەموکوڕ بیت. ئەرستۆ فەیلەسوفی یۆنانی کە پێش لەدایکبوونی حەزرەتی مەسیح ژیاوە ئەڵێت. هەستی خۆویستی خۆت ڕازی بکە. ئەم پەندە بۆ ئەوانەی تینووی کامەرانین ڕێسایەکی گەلێک بەکەڵکە. خزمەتکردنی خەڵکی ئەبێتە هۆی بەهێزکردنی چالاکی و شادمانی لە خودی خۆماندا. لەوانەشە هەر بەم هۆیە بێت کە کەسانێک لە ڕێگەی کارگوزارە خەیریەکاندا بە دەرامەتێکی کەم کار دەکەن کەچی زۆر دڵخۆش و قایلن و ناڕازی دەرنابڕن. کەچی کارمەندێک هەرچەندە مانگانەکەشی لەمانە زۆر زیاترە هەمیشە چاوی لەسەر کاتژمێری دیوارەکەیە و چاوەڕوانی هاتنی سەری مانگە و چاوەڕوانی بۆ ڕۆژی سەری مانگیش سزا و تاڵاوێکی زۆری پێ ئەچێژێت و هەر بۆیە کە کەسی چاوەڕوانکەر کەسێکی تەممەڵ و سست و بێ ئیرادەیە، ڕێگەی سەرگەرمکردنی خۆشی نازانێت و بە دەست ئەو بێت تەواوی 30 ڕۆژەکەی مانگ یەک ڕۆژ بێت و ئەو ڕۆژەشی بە یەک کاتژمێر لێ بڕوات. لاپەڕە 38. ئەم کەسە نازانێت بۆ بەهەدەردانی تەممەڵی گرانبەهای خۆی پەلەقاژەیەتی و شتێک لە دەست خۆی ئەدات کە جارێکی دیکە بەدەستهێنانەوەی مەحاڵە. ئەو پێی وایە کڵاوی لەسەر لێپرسراوەکەی خۆی ناوە و بێ ئەوەی کارێکی ئەوتۆشی کردبێت مانگانەکەی وەرگرت. بەڵام بەهەدەردانی ئەو تەمەنە جوانە زرنگی نییە و بەڵکو نەفامییە و دڵنیاشبە کەسی ئاوا هەرگیز چاوی بەناو چاوی کامەرانی ناکەوێت. چونکە کامەرانی ناناسێت. ئەو تەنها قازانجی ساتەکانی خۆی لەبەرچاو گرتووە. کارەکەی نابەدڵە و نەفرەتی لێ ئەکات. کەسانی وەک ئەم کارمەندە بە زۆری فەنا و لەناوبردنی خۆیان هەوڵ ئەدەن و ناگەنە جێگەی مەبەست. چونکە ڕێگەکەیان لەبەر نەگرتووە. پێش گەیشتن بە هێڵی کۆتایی باشتر وایە بە دڵسۆزی و خۆشەویستییەوە لەگەڵ خۆماندا بدوێین و بزانین بەم شێوەیە چ ئەنجامێکمان دەستگیر ئەبێت. با وای دابنێین بەهۆی دڵسۆزی بۆ کارەکەمانەوە لە خزمەتی خەڵکیداین بە هەڵەدا نەچیت. مەبەستم ئەوە نییە بەهۆی کارەوە تووشی پیاهەڵدان و ماستاوکردن ببین. نا. بەهۆی خۆشەویستییەوە بۆ کارەکەی خۆمان و بە دڵسۆزییەوە ڕاپەڕاندنی، دەبنە هۆی خزمەتکردنی خەڵکی، کەمتر تووشی چاوەڕوانی و بێهودەیی ئەبین. لە کۆتایی مانگیشدا هەست بەو ئاسوودەییە ئەکەین کە بەو ویژدانەوە بەرامبەرەکەی دێتە دەستمان، نەک کڵاومان لەسەر کەسانی دیکە نابێت. لاپەڕە 39. ڕێسای پێنجەم. هاوڕێیەتی لەگەڵ کەسانی بزێو و بەجۆشدا بگرە. ئیمرسۆن، فەیلەسوفی ئەمەریکی ئەڵێت، من بە دۆستایەتی کەسێک نیازمەندم کە هانم بدات تا هەرچیەک لە ئەستۆمدایە بە ئەنجامی بگەیەنم. بە پێناسەیەکی تر، ئیمرسۆن ئەڵێت، پێویستم بە هاوڕێیەتی کەسێکە هاندەرم بێت بۆ لێوەشاوەیی خودی خۆم و بزانم چیم لەباردایە. خانمی خۆشەویست، تۆ ئەتوانیت گرنگی زیاتر بدەیت بەو کەسانەی وروژێنەری مێردەکەتن و شایانی ئەزموون و چالاکی بەخشن بە مێردەکەت. ئەگەر ئەتەوێت تیشکی چالاکی و زرنگی لە دڵ و دەروونی مێردەکەتدا بدرەوشێتەوە، پێویستە هانی بدەیت بکەوێتە ژێر کاریگەری کەسانی هۆشمەند و زرنگ و مانای تەواوی ژیان بزانن، بە بەهای مرۆڤایەتی خۆیان ئاشنا بن. کاتێکیش هەستتان بە ئاشنایی و هاوشینی مێردەکەتان کرد لەگەڵ ئەو جۆرە کەسە هۆشیار و زرنگ و چالاکانە، ئەو کات بۆتان دەرەکەوێ کە بیر و بۆچوونی مێردەکەتان سەبارەت بە کار و کرداری ژیان چەندە گۆڕاوە. یەکێکی دیکە لە ئەرکەکانی ئێوە ئەوەیە کە مێردەکەتان هەستی ئەوە نەکات کە ئێوە درکتان بەوە کردووە مێردەکەتان لە کەسانی دیکە کەمترە، ئەتەوێ بەم ڕێگەیە کەموکوڕیەکانی بۆ پڕ بکەیتەوە. لاپەڕە 40. ڕێسای شەشەم. خۆت ناچار بکە کە چالاک بیت تاوەکو بەڕاستی بزێو و چالاکە بیت. ئەگەر ئەتەوێ وروژاندن سەراپات داپۆشێت ئەوا خۆت دەرخە. خۆ دەرخستن ئەبێتە مایەی وروژاندن. ئەگەر ئەتەوێت بەدبەخت و بێچارە بیت و هەست بە زەبوونی بکەیت ئەوا بە بەدبەختی و زەبوونیەوە خۆت دەربخە تاوەکو زەبوون ئەکەویتە پێش چاو. سەرنجێک لە وتەی پڕۆفیسۆر جەیمس بدە کە دەڵێت، خۆگرتن بە خۆوروژاندن دەبێتە هۆی وروژاندنی ڕاستەقینە و گەیشتن بە مەبەست. لاپەڕە 41. فێری گوێگرتن بە. فێری ئەوە بە بە دڵ گوێ بگریت. مانگی دیسەمبەری ساڵی 1950 پیاوێک بە ناوی بیل جۆنز خۆی گەیاندە سەربانی تەلارێکی پێنج نهۆمی لە شیکاگۆ. بیل جۆنز مەست و حەیران تەماشای ئەملاولای خۆی ئەکرد، لە خۆی ئەپرسی بۆچی خۆی گەیاندۆتە ئەم سەربانە و خۆشی نەیئەزانی بۆچی. بەڵام ڕاستیەکەی ئەوە بوو کە وەگەڕخەری بناغەیی کە ئەوی گەیاندە ئەو سەربانە بەرزە هیچ نەبوو جگە لە ترس و بیم و خەم و پەژارە نەبێت. چونکە ئەو بازرگانێکی زەرەرمەند بوو، سەردەمێک بوو دەرامەتێکی چاکی لەژێر دەستا بوو، بەڵام گەرچی ڕۆژگار بە چۆکیدا هێنابوو، لە ناچاریدا بۆ بژاندنەوەی قەرزەکانی ڕووی لە بانک کردبوو. بڕە پارەیەکی چاکی لێ ڕاکێشابوو، بەڵام لێرەشدا ئەو قەرزەش دادی نەدابوو. لە هەمووشی خراپتر ئەوە بوو نەیئەتوانی ئەو بەدبەختی و کارەساتە بۆ ژنەکەی باس بکات. بیل جۆنز بە بیر و هۆشێکی تاریکەوە ئەیڕوانی ژیان و دنیای لەبەر چاو بووبوو بە کونی تەرزی. ئێستا لە دوایین نهۆمی تەلاری گەورەی شیکاغۆدایە و گەیشتۆتە هێڵی کۆتایی هیچ تروسکایەکی ئومێد شک نابات. بیری لەو ڕۆژگارە کردەوە کە هەموو شتێک ملکەچ بوون. بەڵام ئێستا چی؟ بۆ ئەو ئەمە کۆتاییترین هێڵ بوو. لاپەڕە 42. ژیان شیرینە، بەڵام ئەو شیرینیە ناتوانێت دەمامک بکێشێت بەسەر بەچۆکداهاتن و ئابڕوچوون. خەیاڵی دەربازبوون لە دەست ئەم هەموو خەم و پەژارەیە ئەوی گەیاندە لێوی ئەو بازنە بەرزە. خۆ خستنە خوارەوە. کێشران بە زەوی ڕەق و تەقدا. ململانێی مەرگ. ئەمانەی لە خولەکێکدا ڕوو ئەدەن ئیدی کۆتایی بە هەموو شتێک دێت. دەنگێک خۆی کرد بە دەروونیدا و پێی وت، بێل، دەست بەکار بە و تەواوی کە. کاتێ بە خۆی زانی لە هەوادایە و پێش کەوتنە خوارەوەی چرکە ساتێکی دوودڵی هات بە خەیاڵیدا. بەڵام تازە کار لە کار ترازاوە. کار لە کۆتاییدایە. بێڵ چەند جووڵەیەکی نائومێدانە و پەلەقاژەیەکی لە هەوادا کرد و لە بەر چاوی خەڵکی ڕێبواران و سەرسوڕماواندا، کاتێکیان زانی کەوتە بەر پێیان. سەرسوڕهێنەرە. هەموو ڕێبواران کە دەوریان لێدابوو گوێیان لێبوو، بە خۆی ئەوت ئەبێت هەر بمرم. بۆ مردن باشم. بەڵام ئەو خەڵکە بۆ گەیاندنە نەخۆشخانە پەلەیان ئەکرد و ئەویان لەو هەڵە گەورەیە وەدەرنا بەڕاستی سەیرە. کەوتنە خوارەوە لە تەلارێکی پێنج نهۆمی و بێ ئەوەی تۆسقاڵێک ئازاری پێ بگات. لە نەخۆشخانە پاش خستنە ژێر چاودێری وردەوە دەرکەوت گەورەترین ئازار و زەبرێک لە ئەندامانی بەڕێز جۆنز کەوتبێ تەنها شکاندنی نینۆکی پەنجەی دەستی ڕاستی بووە. ئەو تەنها کاتژمێرێک زیاتر لە نەخۆشخانەدا نەمایەوە. کاتێ ویستی نەخۆشخانە بەجێ بێڵێ، ئیدی ئەو خەم و پەژارەی کە دڵ و دەروونی داپۆشیبوو بۆ مایەی خۆکوژییەکەی دەست بەجێ فەرامۆشی کردن و بیری لە موعجیزەیەک کردەوە و ئینجا بە خۆی گوت، باشە، خوا نەخواستە خۆ ئەگەر بمردمایە، دنیا وەکوو خۆی ئەمایەوە. هیچ گۆڕانکارییەک ڕووی نەئەدا. لاپەڕە 43. جۆنز کاتژمێرێک لەمەوبەر لەو پەڕی ڕەشبینیدا خۆی ئەبینیەوە. بەرگەگرتنی دژوارییەکانی بەلایەوە کارێکی مەحاڵ بوو، کەچی ئێستا گۆڕانکارییەکی تیادا هاتووەتە دی و بڕیار ئەدا زیندوو بمێنێتەوە و بژی. هەر کە لە نەخۆشخانە وەدەرکەوت بەرەو ماڵ چوو. هەموو شتێکی بۆ ژنەکەی گێڕایەوە، هەر لە سەرەتای زیانەکانیەوە پیادا هات هەتا کارەساتی خۆکوژییەکەی. خانم جۆنز هێندە بە سەرسامییەوە گوێی بۆ قسەکانی شل کردبوو، هەر ئەتوت پەیکەرێکی بێگانەیە. خانم پاش ئەم سەرسامییە زۆر بە داخ و حەسرەتەوە وتی، بێڵ، تۆ ئەم هەموو خەم و پەژارەیەت چەشتووە بێ ئەوەی هیچ شتێک بۆ من بدرکێنی؟ جۆنز بە ڕوخسارێکی شەرمەزاری و لێبوردنەوە بە دەنگێکی ئێجگار نزم لەسەر خۆ وتی، ترسی ئەوەم هەبوو بکەومە بەر تانە و تەشەری تۆ و تۆ وابزانی من مرۆڤێکی گێل و نەفامم. خانم جۆنز لەوەی تا ئەو کاتە مێردەکەی ڕازی زیانەکانی پەنهان کردبوو بێزار بوو. بەڵام بەخۆیدا هاتەوە و بیری کەوتە بیری ئەوەی کە ئەبێت شان بداتە ژێر ئەم بارە سەنگینەی مێردەکەی و نەهێڵێت ئەو هەست بە تەنهایی بکات لە پێگیری ئەم ئەندێشانەدا خانم جۆنز بە مێردەکەی وت بێڵ لەم ساتە بە دواوە ئیدی تۆ تەنها نیت و ئەگەر گیر و گرفتێک بێتە پێش منیش پەیوەندیدارم پێوەی. لاپەڕە 44. ئێمە لە یەکدی جودا نین و لەبەر گرفتێکی ماڵی بێ بایەخ لە یەکدی جودا نابینەوە. پێویستە ڕێگە چارەشی بۆ بدۆزینەوە. جۆنز پاش چەند مانگێک پەژارەی و بێحەوسەڵەیی، ئێستاکە هاوبەشی خەمەکانی بۆ پەیدا بووە و وردە وردە توانی پشوو بە دەمارە گرژەکانی بدات و پاش چەند ڕۆژێک پشوودان ئەمجارە ورە و تواناکەی بووە دوو بەرامبەر. جۆنز ئێستا نەک هەر لە نیگەرانی و سەرزەنشتکردنی ژنەکەی خەمی نییە، بەڵکو یاوەر و هاوڕێیەکی هەیە کە ئەتوانێت نیوەباری کێشە و گرفتەکانی لەگەڵدا بدات بە کۆڵدا. ئەمڕۆ جۆنز جارێکی دیکە بەخت یاوەرێتی. گڵۆڵەی کەوتەوە دەست خۆی و نە قەرزاری کەسە و نە بەڵێننامەی ناتەواویشی هەیە. لە هەمووشی گرنگتر ئەوەیە بۆی دەرکەوتووە پیاو بۆ سەرکەوتن و چارەی کێشەکانی پێویستە هاوشانی خێزانەکەی بێت و باوەڕی تەواوی بە داب و نەریتی ڕۆژهەڵات هەیە. واتە خێزانەکەی لە خۆشی و کامەرانی و ناخۆشی و ناکامی و گرفتاریدا بە هاوتا و هاوشانی خۆی ئەزانێ. ئەو بڕوای بەوە هەیە لە تەواوی ململانێکانی ژیاندا ژن و مێرد پێکەوە هاوشان و یەکسانن. بەسەرهاتی بێل جۆنز کە بەسەرهاتێکی دوور لە خەیاڵ و ڕاستەقینەیە، ئەم بانگەشەیە ئەسەلمێنێ کە ئەگەر پیاوێک بڕوای تەواوی بە ژنەکەی نەبێت و ڕاز و نیازە نهێنیەکانی لێ بشارێتەوە، ئەوکات لە شکست و بەچۆکداهاتنەکانیدا نابێت ژنەکەی بە خەتابار بزانێت. چونکە خۆی بە تاقی تەنیایە و حەوسەڵە و تاقەتی تاقە کەسێکیش ئێجگار کورت و کەمە. لاپەڕە 45. هەندێ لە پیاوان سەرکێشیەکی سەیریان هەیە، کێشە و گرفتەکانیان لە هاوسەرەکانیان ئەشارنەوە و پێیان وایە. پیاو تەنها ئەبێ ماڵ و سەروەت و سامان و پارە و ئاڵتون بەرێتەوە بۆ ماڵ تاوەکو ببێتە مایەی ڕێز و شکۆمەندی. خۆ ئەگەر بێت و خوا نەکردە ژنەکەی پێی بزانێ کابرای مێردی قەرزارە، ئەوە ئیدی لە ڕێزی پیاوەکەی کەم ئەکاتەوە، واتە بە چاوی سووک و بێڕێز تەماشای ئەکات. لێرەدا ئەگەر ژن بەڕاستی تێگەیشتوو بێت، ئەتوانێ ڕۆڵی باڵا لە نەخشە و پلانی ئایندەی خۆی و خێزانەکەیدا ببینێت، دەستی یارمەتی و ڕێگەچارەی کێشەکان واڵا بکات. بەڵام بە پێچەوانەوە یەکێک لەو دەردە کوشندانە کە بەربەستە لەبەردەم کێشەکانی پیاودا و هانی ئەدا کە سفرە و خوانی دڵی خۆی لەبەردەمی ژندا واڵا نەکات ئەوەیە ژن بە گوێی دڵ و دیقەت و سەرنجەوە گوێبیستی کێشە و قسەکانی پیاو نابێت. لە هەلومەرجێکی لەم جۆرەش پیاو ترسی ئەوەی لە دڵدایە ببێتە گاڵتەجاڕی دەستی ژنەکەی هەر بۆیە بە بیرلێکردنەوەی زەندەقی ئەچێت. جا بۆیە باش گوێگرتن و گوێشلکردن بۆ وتەکانی مێرد کارێکی ئێجگار گرنگە. لە پاییزی ساڵی 1951 دا گۆڤاری فۆرچوون دەرەنجامەکانی هەندێک لێکۆڵەر و توێژەری هەندێک دەروونناس و تایبەتمەندی بوارە کۆمەڵایەتی و خێزانییەکانی بە چاپ گەیاند. لە ڕاپۆرتێکی بڵاوکراوەی فۆرچۆن و لە زاری سەرۆکی دەستەی دەروونناسانەوە هاتووە، یەکێک لە کارە هەرە گرنگەکانی ژن کە بتوانێت بۆ پیاوی ئەنجام بدات ئەوەیە بوار بڕەخسێنێ بۆ مێردەکەی تاوەکو بتوانێت دەردی دڵی تیا هەڵڕێژێت و ئەو کێشە و گرفتانەی دێتە ڕێگەی و ناتوانێت بۆ کەسانی دیکەی باس بکات و بیدرکێنێت بۆ ئەوی باس بکات. لاپەڕە 46. دیارە ئەو ژنانەی ئەم ئەرکە ئەگرنە ئەستۆ و کاری پێوە ئەکەن ئەبنە هۆی هاوسەنگی بەهێزکردنی هەستی هاوڕێیی دەروونی لە پیاودا. خۆشبەختی و کامەرانی خۆشبەختی بەرجەستە ئەکەن. لە کۆبەندی دەرەنجامی لێکۆڵینەوەکاندا هاتووە، پیاو ئەوەندەی پێویستی بە ژنێکی گوێگری بەهۆش و زرنگە، هێندە پێویستی بە ژنێکی مامۆستای بێگوێ نییە. ئەو ژنانەی خۆیان کار و پیشەیەک ئەنجام ئەدەن، ئەزانن بەرەنجامی کاری چاک و خراپ چ کاردانەوەیەکی هەیە. ژنێکی گوێڕایەڵ بتوانێت تەسەلا و ئۆخژن بە دڵی مێردەکەی ببەخشێت، لە نێو خەڵکی و کۆمەڵیشدا خۆشەویست و جێگەی ڕێزە. ژنێک بە ویقار و ئەدەبەوە لە بەرامبەر قسەکەرێکدا گوێڕایەڵی خۆی نیشان بدات، بە دەربڕینی پرسیارگەلێکی گونجاو سەرنجی بەلای خۆیدا ڕابکێشێت، ئەوە ژنێکە نەک هەر تەنها جێگەی پرس و ڕاوێژی مێردەکەیەتی، بەڵکو مایەی خۆشەویستی هەموو ژنانی دیکەشە. داگ دومورنی نووسەری ناسراو بە توانا ئەڵێت، پیاوی بە ئەدەب ئەو پیاوەیە بە تەواوی تامەزرۆییەوە گوێبیستی باسێک بێت لە کەسێک هەرچەندە خۆشی لەوبەر تەواوی ئەو باسەی بیستبێت. ئەو خانمانەی خوازیارن تەواوی خۆشەویستی کۆمەڵگا قۆرخ بکەن پێویستە ئەم یاسای کارکردنە لەبەرچاو بگرن. بیرتیژی ژنانی خۆیانی تیادا بخەنە گەڕ. لاپەڕە 47. خانم میرنالوی پێش ئەوەی لە کۆنگرە سیاسیەکاندا چالاکیە سیاسیەکان بە ئەنجام بگەیەنێ پێشتر سەرگەرمی کاری هونەر بوو. ئەو لە ڕیپۆرتاژێکدا لە ڕۆژنامەی هاراڵد تربیوندا ئەڵێت، کاتێک ڕێکخەری کاروباری نوێنەرایەتیەکانی ئەمریکا بووم لە کۆمیسیۆنی فەرهەنگی، هونەری و زانستیەکاندا بەشداریم ئەکرد. هەمیشە ئەو مەشخەڵەم لە پێش چاوی خۆم دانابوو. گوێگرتن، فێربوون. گوێگرتن لە نوێنەرانی وڵاتە جۆراوجۆرەکان، ئاستی زانیاریەکانمی بە شێوەیەکی سەرسوڕهێنەر بەرز کردەوە. هەر لە دوای ئەوەش بوو ئەتوانم بڵێم زیاتر درکم بە گیروگرفتەکان ئەکرد. هەڵبەت جاری واش هەیە لە گوێگرتن مرۆڤ ماندوو ئەبێت. ئەم حاڵەتە بەسەر منیشدا هاتووە، بەڵام بەڕای من باشترە مرۆڤ بە زرنگی و هۆشمەندیەوە گوێ بگرێت تا ئەوەی سەرێشەی تووشی خۆی بکات. گوێگری باش پێویستە ڕەچاوی سێ شت بکات، یەکەم، کاتی گوێگرتن، چاوەکان، لە ڕوخسار و تەواوی بەدەن سوود وەربگرە نەک بە تەنها لە گوێچکەکان. سەرنجدان، واتە قوڵبوونەوە و ڕۆچوونی تەواو و پڕاوپڕی بیر و هۆش خودی خۆت. کاتێ باسی ڕووداوێک بۆ کەسێ ئەگێڕیتەوە، ئەگەر بەرامبەرەکەت تەماشای شوێنێکی تر بکات، بە سەری پەنجەکانی یاری لەسەر مێزەکەی بکات، وەها پاڵی لێدابێتەوە کە مەیدانێک لێت دوورە. ئایا هەست بەوە ناکەیت بایەخێکی ئەوتۆی بە قسەکانی تۆ نەداوە؟ ئەگەر بمانەوێت بە جوانی گوێ لە کەسێک بگرین، پێویستە بە وردی چاو ببڕینە چاوی، تەنانەت کەمێک سەرمان بۆ لای ئەو نزیک بکەینەوە و گوێی بۆ شل بکەین. ئەوجا ڕوخسارمان وا لێ بکەین کە بە تەواوەتی ماناوە دڵ و دەروونمان لە لای ئەوە و خەیاڵمان بە لای هیچ لایەکدا نەڕۆشتووە. لاپەڕە 48. خانم مارگلی ویلسن لە فێرکردنی هونەری سەرنجڕاکێشاندا تایبەتمەندی تەواوی هەیە، ئەڵێت، جۆراڵی کەسانێک بن ئەتوانن باسەکەیان بە کەڵک و لۆژیکانە بێت و کاتێکیش پرسیارێکتان لەسەر بابەتەکەی هەیە بە گۆڕینی سیمایەک یاخود جوڵەیەکی دانیشتن حاڵی بکەن. ئێمەش گەر بمانەوێت گوێگرێکی باش بین پێویستە خۆمان وا ڕابێنین لە بەرامبەر ئەو کەسەی باسێکمان بۆ ئەکات هەموو ئەندامەکانی لەشمانی بۆ بکەینە گوێ. ئایا تاوەکو ئێستا سەرنجی ئەو پشیلەیەت داوە؟ بۆسەی بۆ مشک داناوە هەموو گیانی لە حاڵی ئامادەباشیدایە تاوەکو ڕاوی بکات؟ کەواتە گوێگرێکی باش ئەبێت هەر وەکو ئەو پشیلەیە چاوەڕوانی ڕاوی وشە و پەیڤەکان بێت. دووەم، هەوڵی ئەوە بدە کۆمەڵە پرسیارێک ڕێک بخەیت هاوڕێکی فیکر و بیروڕای خۆتان بێت. دیارە لێرەدا ئەپرسیت پرسیارێک هاوڕێک بێت لەگەڵ بیروڕادا مانای چی؟ حەقی خۆتە. بۆ ڕوونکردنەوەی ئەم مەبەستە سەرەتا مۆڵەتێک ئەخوازم سەبارەت بەو هەواڵ و گوزارشتانەی لە ڕادیۆ و تەلەفیزۆنەوە پەخش ئەکرێن ئاماژە بە خەڵک بکەم. کاتێک لە کەناڵەکانەوە پرسیارگەلێک دێتە ئاراوە کە خۆیی و دوور لە حاڵەتی فەرمانی و دەستووری بێت. بە گفتوگۆی گوێگریش بوارێک ئەدەن لەسەر خۆ و بەهێمنی وەڵامێک بداتەوە. بەڵام گفتوگۆی گوێگر لە ئاستی پرسیارە قورس و دەستوورییەکان ناچاری ئەکات وەڵامی فەرمی و دەستووری بداتەوە. پرس و جۆکەش لێرەدا کاڵ و کرچە. ئەم ڕوونکردنەوەیەش ئەتوانێت ئەنجامێک بەدەستەوە بدات کە پرسیاری دەستووری زۆرینەی جار زەبر و نەرمونیانی تیادا بەدی ناکرێت. لەوانەشە ببێتە هۆی بێزاری و قسە پێبڕینی قسەکەر. لاپەڕە 49. پرسیارکەر ئەبێت بە زرنگی و لێزانی خۆی لە پرسیارەکەیدا بگونجێنێ. کەسێکیش بیەوێت ببێتە گوێگرێکی باش پێویستە پرسیارەکەی بەجێ و گونجاو و بەئەدەبانە بێت. کەواتە گوێڕادێران لە دەردی دڵ و قسەکانی مێرد بەبێ ئەوەی خۆتێهەڵقورتاندن و پۆزلێدانی تیادا بێت، جۆرێکە لەو ئاکارەی دەبێتە هۆی شیرینبوونی ژن. ئەگەریش ویستی پێشنیارێک یان بۆچوونێکی هەبێت، ئەوا پێویستە بەم شێوەیە دەریببڕێت. ئەزیزم، پێت وا نەبێت تەنها بتوانی لە ڕێگەی ئاگاداری و ڕێکلامەوە بتوانی زەمینەی مامەڵەی کڕین و فرۆشتن فراوان بکەیت، یان پێت وا نەبێت ئەم کارە زیانێکمان پێ ئەگەیەنێت؟ پرسیارکردن. پەند و ئامۆژگاری نییە، بەڵام پرسیارێک بە زرنگی و وریاییەوە دەردەبڕدرێت هێندەی پەند و ئامۆژگارییەک دەرەنجامی ئەبێت. بۆ بەزاندنی شورای ئەو بێدەنگییە لە کۆڕێکدا یان لە دانیشتنێکدا یان کاتێ ڕووبەڕووی کەسێکی نەناسراو ئەبیتەوە پرسیاری بەجێ و گونجاو گرنگترین فاکتەری دەربازبوونە لە چنگ ئەو شەرمەزاری و کەموکوڕییە و ئەبێتە هۆی گەرموگوڕی و ئاسوودەیی ئەو کۆڕە. لاپەڕە 50. سێیەم، هەرگیز هەوڵی ئەوە مەدە خیانەت لە نهێنیە سپێردراوەکانی مێردەکەتان بکەن و وریای ئەو بڕوایە بن کە پێتان بەخشراوە و بە هەدەری مەدەن. یەکێکی دیکە لەو نەخۆشیانەی دووچاری پیاو ئەبێت بە گفتوگۆ و ڕاوێژ نەکردن لەگەڵ ژنەکەیدا ئەوەیە، بڕوای تەواوی بە ڕازداری ژنەکەی خۆی نییە. ئەوجا ترسی ئەوەی هەیە هەرچی ڕاز و نهێنیەکی بخاتە ژێر چنگ سبەینێ لای هاوڕێکانی و تەنانەت لە ئارایشگاکاندا تۆز ئەکات. هەر بۆیە لە لایان شتێکی بەڵگەنەویستە هەرچیەک بەس تەنها بگاتە گوێی ئەوان دەم و دەست ڕەها ئەبێت. وەک وتراوە بێ و دەم ڕەشەبا بکەوێت. مێردەکەی خاتوو ئەلیزابێت بڕیارە ببێتە سەرۆکی بانک. دیارە هێشتا نەبووە. هەر ئەوەندە خانم ئەم هەواڵەی وەبەر گوێ کەوت، ئیدی لە هەموو لایەکەوە پەخش بوو، دەنگی دایەوە. بۆ؟ چونکە خانم لەگەڵ هاوڕێکانیدا چاولێکەرییەکی بەرفراوانی هەیە، دەیەوێت بەم شێوەیە ئەویش چاولێکەرییەکانی دەربخات. هەر بۆیە خوازیارە بە تەلەفون پیرۆزبایی لێ بکەن. پاش ئەم بێنەو بەردەیە هەواڵ دەگاتەوە دەم مێردەکەی. بەدبەختە خۆشی نازانێ کەی و چۆن ئەم هەواڵە بە گەواڵە کراوە. لە دیدارێکی بەڕێوەبەری گشتی کۆمپانیایەکی گەورەی بازرگانیدا ئەو پیاوە بە ئەزموونە پێی وتم، ئەو هەمیشە ئەوە بۆ کارمەندەکانی دووپات دەکاتەوە کاتێ ئەچنەوە بۆ ماڵەوە بە هیچ جۆرێ سەبارەت بە کار و باری کۆمپانیا گفتوگۆ لەگەڵ ژنەکانیاندا نەکەن. ئەو جەختی لەسەرەوە کردەوە ژنانی زۆربڵێ و چەنەباز توانای شاردنەوەی نهێنی و ڕازداریان نییە. من لێرەدا نامەوێ بیروڕای ئەو بەڕێوەبەرە زیاتر ڕوون بکەمەوە، داکۆکی لە ژنان بکەم، چونکە زۆر جاریش ڕێ دەکەوێت هەموو ڕێیەک بۆ هەموو جێیەک ناچێت. بە واتا هەموو بۆچوونێک دەقاودەق ڕاست و دروست نییە. بەڵام ژنگەلێک ئەناسم، بێگومان ئێوەش دەیانناسن، هیواخوازم لەو جۆرە دەستەیە نەبن، کاتێ کێبەڕکێیەک یان جیاوازییەک لە نێوانیاندا ڕوو ئەدات، ئەم دێت و ئەو ڕاز و نهێنیە شاراوانەی کە لەژێر چنگیدایە، ڕاست و ڕێک ئەیکێشێتە تەختی نەوچەوانی و دەیکاتە جەختی پێداگری و هەڕەشەلێکردن و شەرمەزارکردنی. لاپەڕە 51. لەم گێرە و کێشەیە خودی خۆم شاهیدی حاڵ بووم، ئەم وشانە لە دەمی خانمەوە ڕەها ئەبوون. خۆت بە منت وت کەلوپەل و ناوماڵەکەی فڵان کەس چەند بە هەرزان و مفت دەستت کەوتن و بە تاڵان کڕیت. ئێستا بە من ئەڵێیت جلی گرانبەها نەکڕم و پارە بەفیڕۆ نەدەم؟ ئەو کەسانەی لەبارەی کەلوپەلی ناوماڵەوە بە هەرزان و پارە دەستکەوتنی مێردەکەی لەبەر چاوی کەسانی دیکەتا بە تەواوەتی کابرای شەرمەزار کرد. پاش ماوەیەک لە هەمان خانمم پرسیەوە کە گلەیی لە مێردەکەی ئەکرد گوایە هیچ شتێکی پێ ناڵێت لەبارەی مامەڵەکانیەوە. کاتێ هۆیەکەیم لە مێردەکەی پرسی زۆر بە ئارامیەوە وتی ئیدی نامەوێت بە دەستی خۆم چەقۆ بدەمە دەستی. تاوەکو بە ئارەزوی خۆی قەسابیم تیادا بکات. بۆ ئەوەی کە ژن گوێڕایەڵێکی چاک و خاوەن درکێکی باش بێت، دیارە هێندە پێویست ناکات لە هەموو کارێکی مێردەکەیدا خۆی بکاتە کەوچکی ناو کاسە. لاپەڕە 52. بۆ نموونە ئەگەر پیاوەکە ئەندازیارێک بێت پێویست ناکات بەرەو ئەو کارانەی لە سنووری ئەودا نین خۆی ماندوو بکات و پێداگری لەسەر زانینی بکات. بێگومان کاتێ پیاو هەستی تەواوی بە دڵنیایی و ڕازداری ژنەکەی کرد بە تەواوەتی ئارەزوو بکات لەبەر دەستیدایە، یەکێک لە هاوڕێکانم کە پیشەکەی تایبەتمەندییە لە بواری ژمێریاریدا لە پاش زەماوەند سەبارەت بە ژنەکەی ئەڵێت، لەوەتەی بوونێتە هاوسەر بەڕاستی زۆر دڵخۆشم و کاتێک لەسەر کار بەرەو ماڵەوە ئەچمەوە وردترین و ئاڵۆزترین مەسەلەی لەگەڵدا باس دەکەم. ئەویش بە دیقەت و سەرنجێکی سەرسوڕهێنەرەوە گوێبیستی قسەکانم ئەبێت. بەڕاستی لەم گوێگرتنەش من تام و چێژێکی زۆر ئەبینم. خانمە بەڕێزەکان، سەرنج بدەن، هەستەوەرێکی ئامادە بۆ بیستن لە نزیک مێردەکانتانەوە لە سیمایەکی ڕازاوە جوانترە. لێرەدا ئەو سێ خاڵەی ئەبێت ڕەچاو بکرێت دووپات یەکەمەوە. یەکەم، سەرنجی خۆت بۆ گوێگرتن لە سیما و ڕوخساردا دەربخە. دوو، فێری پرسیاری بەجێ و گونجاو بە. سێ، هەرگیز خیانەت لە نهێنیەکانی مێردەکەت مەکە و ئەو بیروڕای پێی بەخشیویت لە دەستی مەدە. لاپەڕە 53. خانم، تۆ لەگەڵ دوو کەسێتیدا هاوسەریت کردووە. لۆرد چیستەرفێڵد، سیاسەتمەدار و ناوداری ئینگلیزی ئاماژەی بە ڕاستییەک کردووە کە لە پیاودا هەیە و گرنگی تەواوی بۆ ژنان هەیە و ئەڵێت، لە ڕاستیدا هەر پیاوێک دوو کەسە، کەسێتییەک لە حاڵەتی ئێستایدایە و کەسێتییەکی دیکە کە دەیەوێت ببێت. پیاوێکی شەرمن و کەمڕوو دەیەوێت گوستاخ و ڕوودار بێت، ئەگەر خۆشەویست نەبێت هەوڵی ئەوە ئەدات خۆشەویست بێت، تاوەکو هەموو خەڵکی ئەویان پێ پەسەند بێت و خۆشیان بوێت، ئەگەریش بڕوای بە خۆی نەبێت ئەیەوێت خۆی بکاتە کەسێکی بەتوانا و وزە. ئەرکی ژنی هۆشیار و زیرەک ئەوەیە هانی مێردەکەی بدات ئەو کەسێتیەی مێردەکەی خوازیارێتی بەدەستی بێنێت. دیارە نەک بە ڕێگەی ناخۆشی و ئازاردان خانم. ئاگادار بە هیچ کات مێردەکەت بە مێردی ژنی دراوسێکەت بەراورد مەکە. باشترین ڕێگەش هاوکاریکردنی و وروژاندن و هاندانە ئەبنە هۆی بەهێزکردنی حاڵەتی دەروونیی ئەو. خانم مارگری هێمنر نووسیوێتی، کەمترین پیاوانێک هەن کە هاندان و وروژاندنی ژنان کاریان تێنەکات. کاتێک کە بە مێردەکەی ئەڵێت، تۆ کەسێکی بێ وێنەیت، تۆ پیاوێکی زۆر چاکیت، من بە هەبوونی مێردێکی وەکو تۆ شانازی ئەکەم و خۆشبەخت و کامەرانم مێردی منیت. هەر ئەم پیاهەڵدان و باسکردنە کورتە ئەبنە هۆی وروژاندن و بەهێزکردنی دەروونی ئەو و خاوەندارێتی و ئەو کەسێتی خوازیارێتی دێتە دی. هەر بۆ سەلماندنی ئەم بانگەشەیەش، بەڕێز پارکس، خاوەن کۆمپانیای بەرهەمهێنانی پارچە پێویستییە یەدەگەکانی ئۆتۆمبێلە گەورە بارهەڵگرەکان کە دانیشتووی شاری تنسییە بۆی نووسیم، لاپەڕە 54. من بۆم دەرکەوتووە پیاو نەک هەر تەنها ئەتوانێت بەدەستهێنەری ئەو کەسێتیە بێت کە خوازیارێتی، بەڵکو ئەتوانێت ئەو کەسێتیەشی ژنەکەی خوازیارێتی بەدەستی بێنێت. بەڕێز پارکس لە درێژەی نامەکەیدا کە لە ڕاستیدا بانگەشەیەکە ئەڵێت، من تاوەکو ئێستا کارمەندێکی فرەم خستۆتە سەر کار، بەڵام بە هیچ یەکێک لەوانە پۆستێکی گرنگم نەسپاردووە تاوەکو پێشتر گفتوگۆم لەگەڵ ژنەکەیدا نەکردبێت. وتە و گفتوگۆ و وەڵامەکانی ئەو ژنانە بەلای منەوە تاکە جوغزی دیدگا و چارەنووسی مێردەکانیانە. دیارە لەلاتان ئەو پرسیارە قوت ئەبێتەوە چۆن بۆ نەخشەسازیکاری ئەو پیاوانە پەنام بردۆتە بەر دید و بۆچوونی ژنەکانیان. لە جیاتی هەر وەڵامێک لە ژیانی ژن و مێردایەتی خودی خۆم و ژنەکەم، سەرنجی خۆم و ژنەکەم بدەن. ژنەکەم بەر لە شووکردنی بە من خاوەنی هەموو شتێک بوو. خاوەنی دایک و باوکێکی سەرمایەدار و دەوڵەمەند و بڕوانامەی بەرز، ماڵ و ژیانی ئابڕوومەند و جوان و ڕازاوە. من نە مایە و نە سەرمایە، نەدار و هەژار، ساڵەکانی سەرەتای هاوسەرێتیمان بە ناکامی و بە زیوی لە ململانێدا بووم. تاکە هەندەر و وەگەڕخەری هەمیشەییم ئەو بوو، ئەیهەژاندم. هەر سەرکەوتنێکم وەدەست هێنابێت بێگومان قەرزاری ئارامش و توانای ئەون. تەنانەت لەو ساڵانەی دوایدا دووچاری نەخۆشیەک بوو هەرگیز ڕووی گەش و سیمای خەندانی خۆی لەدەست نەئەدا. سەرباری ئەو دەردناکیەش هەر لە هەوڵ و کۆششی کۆمەک کردنی مندا کەمتەرخەمی نەکردووە. هەموو سەرلەبەیانیەک پێش لە ماڵ دەرچوونم پێم ئەڵێت، لاپەڕە 55. ئایا ئەمڕۆ کارێکت هەیە بۆت ئەنجام بدەم؟ کاتێکیش ئەگەڕێمەوە بۆ ماڵەوە بە دیقەتێکی تەواوە بە گوزارشتی ڕۆژانەم گوێڕایەڵ ئەبێت. ئەو هەلومەرجێکی ئەوتۆم بۆ ئەڕەخسێنێ کە بتوانم سەرکەوتنی باڵاتری پێ بەدەست بێنم. لە کانکای دڵمەوە لە خودا ئەخوازم ئەوم بۆ بهێڵێت. بەدبەختانە هەندێک لە ژنان بە پێچەوانەی خانم پارکزەوە ڕەفتار ئەکەن و. مێردەکانیان لە خواست و ئارەزووەکانیان ئەکەن، دەبنە هۆی ڕەشبینی و وایان لێ ئەکەن بە تەواوەتی دەستیان لە ئومێدەکانیان بشۆن. مادام ژن خوازیاری ئەوەیە پێی وایە گوێ دراوە بە داواکاریەکانی و پیاویش لەبەر ئەوەی گوێ نەدراوەتە داواکاریەکانی ئەو بە دوای بیانوێکا ئەگەڕێت کە بەرپەرچی پێ بداتەوە. بەڵام ئەو چونکە ماڵی ڕازاوو ئوتومبێلی دواین مۆدێل و پۆشاکی گرانبەها و سەفەرکردن و میوان و سەردانی ئەوێت، لێرەدا مێردیش کە خوازیاری ئارامی و فرسەتی موتاڵاکردنە لە بەرامبەر داواکاریەکانی خانمدا ناچارە کارێکی وا بکات تا بتوانێت خواست و ئارەزووەکانی بۆ دەستەبەر بکات. هەر بۆیە ئەو هەلە لەبەر دەستیدایە بۆ موتاڵاکردن لە سەردان و میوانداریکردندا خەرجی ئەکات. ئایا پیاوێکی لەو جۆرە ئەتوانێ بەهۆی لێکۆڵینەوە و موتاڵاکردنەوە بێتە کەسێکی دانیشتمەند؟ ئایا ئەو خانمەش مێردەکەی بەو جۆرە ناچار ئەکات دروستە بە قەرزاری خۆی بزانێت؟ لاپەڕە 56. من دەڵێم ژنی لەو جۆرە تەنانەت لە سەرکەوتنی مێردەکەشیدا هیچ جۆرە مافێکی لە ئەستۆی پیاوەکەیدا نییە. چونکە ئەگەر ئەو بووبێتە هۆی دەوڵەمەندکردنی پیاوەکەی، دیارە بێگومان لەبەر خاتری خواست و هەوا و هەوەسەکانی خۆی بووە نەک هەردووکیان. ژن تەنها لە ڕێگەی بەخشینی سۆز و ئیلهامەوە ئەتوانێ ئامێزی شادمانی و سەرکەوتن بۆ مێردەکەی بگرێتەوە نەک بە زەبر و زۆر. بەڵکو لە ڕێگەی ستایش و هاندان و وەسفکردنی خەسڵەتی جوانی ئەتوانێ ئەو کەسێتیەی کە خوازیارێتی ڕاست و ڕێک پێی ببەخشێت. گەر هاتوو مێردەکەی دووچاری کارەساتێکی ترسناک بووبوو، تینووی بڕوابەخۆبوون بوو، ئەوا پێویستە بە وردی ئەو ڕووداوانەی وەبیر بێنێتەوە کە پێشتر سەرکەوتنی تیا بەدەست هێناوە. پێی بڵێت، ئەو ڕۆژانەت لەیادە لە فڵانە کاردا ترس و بیمێکی زۆرت لێ نیشتبوو، دووچاری دڵەڕاوکێ و بێزاری بووبوویت؟ کەچی هەر کە وەلات نا و پشتگوێت خست و مەسەلەکەت بە لاوەکی تەماشا کرد، چۆن خۆی بۆ خۆی چارەسەر بوو؟ لێرەدا پیاو کە هەستی بەوە کرد ئەوا ژنەکەی ئەو بە کەسێکی بوێر و دلێر ئەزانێ و نموونەی دلاوەریشی وەبیر دێنێتەوە، ئیدی چەندە هێندەی تر خۆی بە پاڵەوانێکی نەبەز دێتە بەر چاو. ئەو ورە و تینە ناوەکییەی ئەو پێی بەخشی دەبنە فاکتەری پلەکانی سەرکەوتن بەسەر کۆسپ و لەمپەرەکانی ژیاندا. ئایا ئێوە بەم جۆرە پێتان باش نییە؟ یاخود بە مێردەکەتان بڵێن، تۆ بۆ هێندە ترسنۆکیت و ناوێریت هیچ شتێک دەربارەی خۆت بڵێیت، یان بۆ هێندە نەوێریت، تۆ هەمیشە هەر وەها بوویت و هیچ کارێکت لەدەست نەهاتووە، هەروا دەستەوەستان بوویت، یان تۆ کەی شایەنی ئەوەیت خاوەنی ژنێکی سەنگین و سەلاری وەک من بیت؟ تەماشا! لاپەڕە 57. من بەم ژنێتیی خۆمەوە توانای ئەوەم هەیە ئەو کێشەی تۆ زەندەقت لێی چووە زاڵ بم بەسەریدا، کەچی تۆ بەو پیاوەتیی خۆتەوە تۆزقاڵێک ورە و بوێری تیادا نییە. ناوزەندکردنی ئەم جۆرە تانە و تەشەر و توانج و سەرزەنشتکردنانە خۆی لە خۆیدا گورسێکی کاریگەرە و بەتایبەت بۆ پیاو کە کەسێتیەکەی خۆی بە شتێکی ناسک و پیرۆز دەزانێ. کەواتە بەم جۆرە ڕەفتارانە ئەویش تووشی ئیفلیجی دێت و زەبری وەبەر دەکەوێت. خانمی بەڕێز، پێویستە بە شێوەیەک لەگەڵ مێردەکەتدا بدوێیت مایەی سەربڵندی و شانازیکردنی بێت و ببێتە هۆی وەگەڕخستنی. بەڵام بە بریندارکردنی هەستەکانی ئەو زۆر دوور نییە شوێنەواری ناڕاستەوخۆ بەجێ بێڵێت. خاتوو مارگات کالکین زۆرینەی ڕاپۆرتەکانی لە گۆڤاری کاسمۆپلیتین کە دەربارەی بابەتە فێرکارییەکانن ئەنووسێت، ئەو ئەڵێت، گریمان پیاو لە ئیدارەیەکدایە و خاوەنی پۆستێکی باش نییە. بە چاکیش کار ناکات، کەسانی پلەداری لە خۆی بەرزتریش ڕازی نین لە کارەکانی. لێرەدا ئەم پیاوە نابێت لە ماڵەوە هاوسەرەکەی ببێتە هۆی ئازاردانی و کونە جەرگی بکات و پێی بڵێت تۆ هەر ئەبێت بە دواکەوتوویی بمێنیتەوە، چونکە هیچت لەباردا نییە و هیچ کارێکی باشتریشت لێ ناوەشێتەوە. لاپەڕە 58. ئەو پێویستە بەیانی و ئێوارە و کاتەکانی پشوو کۆمەڵەقەیەکی بۆ بکات کە وابزانێت کەسێکی لێهاتوو بەتوانا و سەرکەوتووە تا هەنگاوەکانی گەورەتر بکات. بەڵام ژنێک هەمیشە بە مێردەکەی بڵێت تۆ هیچت بە هیچ نابێت، ئەم ڕستەیە ئەبێتە هاندەرێک تا لە ڕاستیشدا هیچی بە هیچ نەبێت. بۆچوونەکەی خانم کالکین لەم ڕستەیەی دوایدا پڕاوپڕ تەواوە، چونکە ژن ئەتوانێت بە کۆمەڵێک ڕستەی توانا و ورەبەخش پیاوەکەی بگەیەنێتە لوتکە و کەسێتییەکی نەشاز و توانای لێهاتوویەکی بۆ دەستەبەر بکات. لێرەدا پێم باشە بەسەرهاتەکەی بەڕێز تۆماس جانسۆن کە لە جەنگی جیهانی دووەمدا بەسەری هاتووە، من لە زمانی خۆیەوە وەرم گرتووە سەرنجی ئێوەی پێ ڕابکێشم کە ژن کاریگەرییەکی چەندە بەهێزی لەسەر کەسایەتی پیاو هەیە. بەڕێز تۆماس جانسۆن لە میانی جەنگی جیهانی دووەمدا سەربازێکی گەنجی خوێن گەرم بوو، ئەو لە یەکێک لە بەرەکانی جەنگدا کە ناوی شوێنەکەم لە یاد نەماوە قاچی بە خەستی پێکرابوو. برینەکەی هێندە قوڵ و کاریگەر بوو ناچار بوو ڕەوانەی نەخۆشخانەی سەربازی بکەن. ئەو پاش خستنە ژێر چاودێری و تیمارکردنەوە برینەکەی چارەسەرێکی ئەوتۆ نەکرا و. سەربازێکی لاو و گەنج بە قاچی بریندار و کەمئەندامەوە بەرەو ماڵ گەڕایەوە. خانم جانسۆن پێی وتم بەر لە برینداربوونی حەزی لە مەلەکردن بوو. لەم بوارەشدا شارەزایی تەواوی بەدەست هێنابوو. ڕۆژێک بۆ گەڕان چووینە کەنار دەریا و تۆماس بۆ مەلەکردن خۆی خست ئاوەکە و بە هەمان قاچی ناتەواویەوە هێندەی مەلە کرد تا بە تەواوەتی ماندوو بوو. بۆ پشوودان لە تەنکایی کەنار ئاوەکەدا لێی ڕاکشا. لاپەڕە 59. کۆمەڵێکی زۆریش لە ناوە بوون بۆ کات بەسەربردن و پشوودان. کاتێ تۆماس لە کەناری ئاوەکە بۆ پشوودان پاڵ کەوت، سەرنجی هەندێک لە پیاو و ژنەکانی بە قاچە ناتەواوەکەی ڕاکێشا. هەموو تەماشای شوێنەواری ناشرینی ئەو برینەیان ئەکرد کە بە قاچیەوە بوو. تۆماس لەوەبەر هێندە گوێی پێی نەئەدا و تەماشای قاچی خۆی نەئەکرد. بەڵام ئەو ڕۆژە تەماشاکردنی خەڵکەکە و وردبوونەوە لێی، ئەوی خستە گومانەوە و هەر بۆیە لە جێگەکەی خۆی ڕاپەڕی و هەر بە پەلە خۆی لەبەر کردەوە و بەرەو ماڵ گەڕاینەوە. هەر لە هەڵسوکەوتەکەیەوە بۆم دەرکەوت بێزار بووە بەوەی لە ناو خەڵکیدا ئەو خۆی بە کەسێکی نەشاز ئەبینیەوە. جانسۆن قسەکانی بە خانم بڕی وتی، تۆ ئەو ڕۆژەی درکت بە هەموو هەستەکانی من کرد. بەڵام لە سەروو ئەمەشەوە کاردانەوەی زیاتری تۆ بوو کە ئەو حاڵەت بەسەر خۆدا نەهێنا و زۆر بە شێوەیەکی ئاسایی لەگەڵ مندا هاتیتەوە بۆ ماڵەوە و دانت بە خۆدا گرت تا کاتی لەبار و گونجاوی خۆی دێت. خانم جانسۆن هێندە بە چاوی ئاسایەوە ئەیڕوانێ قاچی مێردەکەی، هەر ئەتوت هیچ شتێک لە گۆڕێ نییە و قاچی مێردەکەی قاچێکی تەواو بێ کەموکورتییە و ئەوجا خانم درێژەی بە قسەکانی دا و وتی، تاوەکو ڕۆژی یەکشەممەی داهاتوو چاوەڕوانیم کرد. بەیانی ڕۆژی یەکشەممە پاشان داوام لە تۆماس کرد کە پێکەوە بچینە کەناری دەریا. کەچی تۆماس داوای لێبوردنی لێکردم و وتی، توانا و تاقەتی مەلەکردنم نییە. لاپەڕە 60. ئەمەوێ بە تەنیا لە ماڵەوە بمێنمەوە و چاوەڕوانی من مەکە و تۆ بۆ خۆت بڕۆ. منیش هۆکاری بێزاریەکەی تۆماسم ئەزانی. لەو ڕۆژەوەی هەستی کردووە کە ئەو خەڵکە لە قاچی ئەو ورد ئەبوونەوە بۆتە گرێکوێرەیەک، ئەگینا هەروا بە ئاسانی ئارەزووی مەلەکردنی دانەئەسرەوت و هەر بۆیە پێم وت، تۆماس، چاک ئەزانم بۆچی نایت بۆ کەنار دەریا. تۆ ئەتەوێت بە هۆی ئەو شوێنەوارەی کە لە قاچتدا دروست بووە، تۆش گرفتێک بۆ خۆت پێش بهێنیت. بەڕێز جانسۆن لەبارەی ڕوونکردنەوەی ژنەکەیەوە ئەڵێت، قسەکانی من بەڕاستی دروست بوون. ئەو ڕۆژە ئەو قسەیەکی پێ وتم کە هەرگیز فەرامۆشی ناکەم. ئەو قسانە بوونە هۆی هاندانم و شادمانی کردم کە بچمەوە کەنار دەریا. بەڕاست، لەبیرتە ئەو ڕۆژە چیت وت؟ خانم جانسۆن زەردەخەنەیەکی کرد و وتی، ئا، ئەو ڕۆژەی ئەو قسانەم کرد، چەندەها جار لەبەر خۆمەوە وتبوومنەوە تاوەکو بە تەواوی ببنە شتێکی ئاسایی و بەرەنجامێکی هەبێت، هەر بۆیە هەرگیز لە یادیان ناکەم. ئەو ڕۆژە پێم وت، تامی شوێنەواری ئەو برینەی کە بە قاچی تۆوە ماوەتەوە، قەواڵەی خەڵات و شاهیدی لێهاتووەکانی تۆن. تۆ بە تەواوی شانازییەوە ئەو قەواڵەی لێهاتوویەت بەدەست هێناوە، جا بۆیە هەوڵی ئەوە بدە کە بیشاریتەوە و بیرێک لەوەش بکەرەوە بە چ هۆیەک قاچت بریندار بووە. ئەوەش بە شانازی و سەربەرزییەوە وەربگرە و خێراکە و هەستە با بچین بۆ مەلەکردن. لاپەڕە 61. خانم تۆماس جۆنسۆن بەم ڕوونکردنەوە و پێناسە زرنگانە گرێکوێرە و مەتەڵەکەی دەروونی مێردەکەی چارەسەر کرد، بەر لەوەی لە خۆی ئاڵۆزتری بکات. چەند ساڵێک لەمەوبەر یەکێتی بەرپرسانی ژووری بازرگانی شاری بۆستن بە مەبەستی فێرکاری هونەری مامەڵەکردن چەند پۆلێکیان دامەزراند کە فرۆشیاران شەوانە بەشداریان تیادا دەکرد. زۆرینەی بەشداربووان نزیکەی 500 کەسێک ئەبوون، پێکهاتبوون لە سەرۆک و خاوەن کۆمپانیا گەورەکان و بازرگانی باوەڕپێکراو. شەوی پێنجەم دانیشتنی کۆتایی پۆل ڕاگەیەنرا، ژنانی بەشداربووان ئامادەبوون. ڕاهێنەران و پسپۆڕانی تایبەتمەند کە ئەو پۆلانەیان بەڕێوە برد. لە میانەی ڕێنمایەکانیاندا ئەوەیان بە ژنەکان وت، ژنانیش چۆن ئەبنە ئەو فاکتەر و وەگەڕخەرەی هانی مێردەکانیان بدەن تا لە کارەکانیاندا سەرکەوتن بەدەست بێنن. دکتۆر دیودگی ڕاوێژکار و پسپۆری فێرکردنی هونەری مامەڵەکردن، دانەری کتێبی دەست بە ژیانێکی نوێ بکە، یەکێ لە وتاربێژەکانی کۆتا دانیشتنەکان بوو. بە ژنانی ڕاگەیاند، ئەگەر دەتانەوێت مێردەکانتان ببێتە خاوەن سەرمایەکی چاک و لە مامەڵەکردندا سەرکەوتوو بێت، هەموو بەیانییەک بەر لەوەی لە ماڵ بچێتە دەرەوە، بە کۆمەڵێک وشەی چالاکیبەخش دەمەزەردی دەروونیان بکەنەوە. هەر یەکێک لە ئێوە وا بۆ مێردەکەی دەربخات ئەو هەمان ئەو مێردە شیاوەیە کە شایەنی مێردایەتییە، بۆ نموونە پێی بڵێت. لاپەڕە 62. ئەمڕۆ سیما و ڕوخسارت چەندە گەشاوەیە؟ بە بڕوای من ئەمڕۆ لە دوێنێ چاکتر و چالاکتری. چەند سەلیقەیەکی جوانت لە پۆشاک و جلەکانتا بەکار هێناوە. کاتی لە ماڵ دەرچوونی مێردەکانتان کارێکی وا مەکەن. ئەو ڕووداوەی دوێنێ شەوی ڕابردوو لە میواندارییەکدا ڕوویدا بیکێشیتەوە بەناو چاویدا و بیخەیتەوە یادی. ئێوە لێرەدا ڕۆڵێکی گرنگ ئەبینن. پێویستە پێتان بڵێین ئەگەر بەم وقار و چوست و چالاکییەوە بچیتە سەر کار، دڵنیابە تەلی کرێکاران بەلای خۆتدا ڕائەکێشیت. سەرکەوتن لە بواری مامەڵەکەتدا بەدەست دێنیت. کاتێک تایبەتمەند و ڕاوێژکارێکی بە ئەزموونی وەک دکتۆر پاوەرز کە شۆرەتی ئەو شۆرەتێکی ڕاستەقینەیە، وەها ڕەوشێک بە شیاوی سەرکەوتن لە قەڵەم ئەدات، بەلای ئێمەشەوە کارپێکردنی ئامۆژگاریەکەی ئەو جێگەی گومان نییە. هەر هیچ نەبێت بڕوامان بەوە هەیە کە کارپێکردنی ئەو ئامۆژگاریە ئەگەر پڕاوپڕ جێگەی سوود نەبێت، خۆ زیانێکی نییە. ئەگەر سەرێک بدەین لە مێژووی ژیانی ئادەمیزاد، ئەتوانین بە درێژایی مێژوو کەسانی بەدبەخت و ناکام بدۆزینەوە کە لە ڕێگای ورەبەرنان و هاندانەوە بە شێوەیەکی موعجیزەئاسا بە ترۆپکی سەرکەوتن و کامەرانی و سەربەرزی گەیشتوون. ئەگەر پێت وایە من زیادەڕۆییم کردبێت چاکتر وایە چاوێک بە کتێبەکانی مێردەکەمدا دیل کارنگی بگێڕیت کە نموونەکانی هەموو ڕاستەقینە و زیندوون. من تەنها بەسەرهاتی ئەلی کلبرستۆن کە بە جادووگەر بەناوبانگە و بە شێوەیەکی کورت گفتوگۆیەکی لەگەڵ مێردەکەمدا ساز کردووە ئەڵێت، لاپەڕە 63. لە ساڵی 1942 کە هاتمە وڵاتی ئەمریکاوە کەسێکی دۆڕاو و بەدبەخت بووم. هیچ کارێکم لە دەست نەئەهات، تەنانەت لە بواری ئەم یاریەشدا لاواز بووم. بەڵام دوای ئەوەی لەگەڵ ژوزنین دیلوندا هاوسەریم کرد، ئەو مامۆستای ئەم یاریە بوو. ئیدی گرێکوێرەی بەختم کرایەوە. ئەو فێری کردم لەم یارەدا خۆسازدان و ئامادەیی تەواوم هەبێت. من بەهۆی هاندان و سوورکردنەوە گەیشتمە ئەو پلە بەرزەی ئەمڕۆ لە جیهاندا دەنگم داوەتەوە. خودی بەڕێزیشت بۆ چاوپێکەوتن لەگەڵ مندا سەدەها کیلۆمەترت بڕیوە. هاندان و چاککردنی لێزانانە شێوەیەکی تاقیکراوە و بردنەوە ئامێزە و ئێوەش ئەم ڕەوشە بگرنە بەر. لەوانەیە بەم شێوەیە کەسایەتی مێردەکانتان گۆڕانکاری بەسەردا بێت و ئەو مێردەی لێ دەربچێت کە تۆش ئارەزوویەکەیت. لاپەڕە 64. کاتێک کارەکانتان لەگەڵ خۆزگەکاندا گونجاو نین، بەرەو بڕوای تەواو هەنگاو هەڵگرە. نزیکەی دە ساڵێکی مابوو بۆ پێنانە سەدەی بیستەم، سەدەی پیشەسازی و تەکنەلۆژیا، سەدەی پشکنینی چینەکانی ئاسمان و سەدەی کۆمپیوتەر و کۆمپانیای کارەبا و ڕووناکی دیترۆیت کە لە فەرمانڕەوایی میشیگانە، ئەم شانازەی کردە پشکی خۆی و لە داهێنانەکەی ئەدیسۆن بۆ ڕووناککردنەوەی ماڵی خەڵکی سوودی گرنگی بینی. لە بەڕێوەبەرایەتی کارخانە و هەبوونی کۆمەڵێک داینەمۆی تایبەتمەند کە چاودێری وزە بەرهەمهێنەرەکان بن پێویستیەکی زۆری هەبوو. یەکێک لەو کەسە میکانیکیانە لاوێکی هەڵکەوتوو بوو کە هەفتەی بە یانزە دۆلار کاری بۆ ئەو کۆمپانیایە ئەکرد. ئەم لاوە خوێنگەرمە ڕۆژی دە کاتژمێر کرێکاری بۆ ئەو کۆمپانیایە ئەکرد. کاتێک بۆ کۆمپانیا ئەگەڕایەوە، بێ وچان لە کایەنێکی پشت ماڵەکەی خۆیدا سەرگەرمی دروستکردنی جۆرە شتێک بوو وەک ماشێن، ئۆتۆمبێل. باوکی ئەم لاوە کابرایەکی وەرزێر بوو. دڵنیا بوو لەوەی کوڕەکەی ڕەنجێکی بێ سوود ئەدات و لە ئەنجامدا بێهودە ئەبێت. هاوسێکانی کاری ئەم لاوەیان بە ئاو لە دنگداکوتان ئەزانی. هەموویان گاڵتەیان پێ ئەکرد. بە خەیاڵی هیچ کەسێکدا نەئەهات هەوڵ و کۆششی ئەم لاوە سوود و بەرەنجامێکی هەبێت. لاپەڕە 65. هەموو کەسێک پێی وابوو کات و تەمەنی بێهودە بەفیرۆ ئەڕوات تەنها ژنەکەی نەبێت. ئەم ژنە مێهرەبانە شەوانە پاش تەواوکردنی کارەکانی ماڵەوە بەدوای مێردەکەیدا دەڕۆیشت و لە هەوڵی ئەوەدا بوو هەمیشە چاودێری بکات. زستانان لەو کایانە گەورەیەدا کە سەرما لە ئەندازە بەدەر بوو، چرای نەوتی بۆ بەدەستەوە گرت و ئەوەستا بە دیاریەوە تاوەکو مێردەکەی بتوانێت درێژە بە کارەکەی بدات. ددانەکانی ئەم ژن و مێردە بەستەزمانە چۆقەچۆقی بوو. مێردەکەی لەگەڵ گەرمی کارەکەیدا نوقم مابوو. ژن لە سەرمادا هەڵئەلەرزی، بەڵام ئەم هەڵلەرزینە ڕووکەش بوو، چونکە بڕوابوون بە کاری مێردەکەی گەرمی ئەکردەوە. سەرما دەست و پەنجەی ئەم ژنەی ئەتەزاند. کاتێ هاڵاوی گەرمی هەناسەی ئەکرد بە دەستەکانیدا و گەرمی ئەکردەوە، ئەو هەڵمەی کە لە دەمیەوە دەرئەچوو کەش و هەوایەکی تەماوی لەبەر چاویدا وێنا ئەکرد. بەڵام بە هیچ جۆرێک ناخ و دەروونی تەم دای نەئەگرت، چونکە گەیشتبوو بە بەرەنجامی کاری مێردەکەی خۆی. ئەم ژنە هێندە چاودێر و پارێزگار و هاندەری مێردەکەی بوو، کە مێردەکەی ناوی لێنابوو فریشتەی ئیمان. سەرەنجام پاش سێ ساڵی ڕەبەق کار و ماندووبوون لەو کایانەدا ئۆتۆمبێلی گەورە دڵ کەوتە کار. لە ساڵی 1893 زاینیدا، واتە بەر لەوەی تەمەنی ئەم لاوە بگات بە 30 ساڵ. دراوسێکانی لە بیستنی ئەم دەنگە سەرسوڕهێنەر و نامۆیە هەموویان لە جێگەی خۆیان دەرپەڕین و کەوتنە مقۆ مقۆکردن و خۆیان گەیاندە ئاراستەی دەنگەکە. کە لە کایانەکەوە بەرز ئەبۆوە. لەوانە بوو گەر تاریکی بواری بدایە بیانکردایەتە گاڵتەجاڕی. هەموویان بەرەو پەنجەرەی کایانەکە شاڵاویان برد. لاپەڕە 66. ئێستا ئەتوانین بە تەواوەتی ناوە ببینین. ئەوان بە چاوی واقوڕماوی و سەیر و سەمەرەییەوە ئەیانڕوانییە هەنری فۆرد و ژنەکەی، کە سواری گالیسکەیەکی بێ ئەسپ بوون و لەمسەر و لەوسەری کایانەکەدا دێن و دەچن. ئەو شەوە بنیاتنانێکی مەزن پێی نایە دنیای بوونەوەرەوە. داهێنان و دروستکردنێک کە لە دوای ئەوان کاریگەرێکی ئێجگار گرنگی لە چارەنووسی مرۆڤایەتیدا بەجێ هێشت. ئەگەر گریمانەیەک دابنێین کە هنری فۆرد بە باوکی ئۆتۆمبێل بزانین، ئەبێت بە ویژدانەوە ئەو مافەش بدەین کە ژنی بە باوەڕ و بیرتیژی ئەو بە دایکی ئۆتۆمبێل بزانین. 50 ساڵ لە پاش داهێنانی ئۆتۆمبێل لە بەڕێز هنری فۆردیان پرسی، ئەگەر بڕیار بێت سەر لە نوێ ژیانت بۆ تازە بکرێتەوە چی ئەکەیت؟ بەڕێز هنری فۆرد بە سادەیی و خەندەیەکەوە لە وەڵامدا وتی، هیچ شتێکم ناوێت، تەنها ئەوە نەبێت لەگەڵ ژنەکەمدا بم. بەڕێز هنری فۆرد تا کۆتایی تەمەنی ژنەکەی هەر بە فریشتەی ئیمان بانگ ئەکرد، ئارەزووی ئەکرد هەتا هەتایە هەر لەگەڵ ئەودا بێت. هەر پیاوێک پێویستی بە فریشتەی ئیمان هەیە و هەر کاتێ هەموو شت و هەموو کەسێک لەگەڵیدا ناجۆر و نەگونجاون، ئەو ژنە بە بیر و ڕای تەواوەوە و ورە و تینی دڵ و دەروونی پێ ئەبەخشێت. کاتێک پیاو دەست و پێی خۆی ون ئەکات و تووشی شکستی و ناکامی ئەبێت، لە بڵێسەی ئاگری ڕەشبینیدا ئەسووتێ، هەست بەوە کات هەموو شتێک بەرامبەری ناجۆرە. ئەو کاتە ئەو پێویستی بە ژنێکە کە ببێتە بەخشەر و توانای باوەڕبەخۆبوونی پێ ببەخشێت. بڕوا و سەقامگیربوونی شوێنی ژنەکە زەمینە بۆ سەرکەوتنی مێرد ساز دەکات. ئایندەی تەڵخ و تەماوی بۆ ڕۆشن ئەکاتەوە. ئەو ئامادەیی پێ ئەبەخشێت کە بۆ ململانێی کێشە و گرفتەکانی ساز ئەکات. لاپەڕە 67. بڕوا و ئیرادە و شکست و ناکامی دوو هێڵی تەریب بە یەکترن و کەسی کامەران و سەرکەوتوو بە بڕوا و ئیرادەی تەواوە ملی ئەو ڕێگەیە کە پڕە لە هەوراز و نشێو، پشتی دژوارێکانی پێ ئەشکێنێت و ئەگاتە لوتکەی بەختەوەری. لێرەدا باسی ژیانی بەڕێز ڕۆبەرت دووپر کە خەڵکی شاری کانتیکاتە گەواهیدەری ڕاستێتی ئەم بەڵگەیەیە. ئەو هیواخوازی ئەوە بوو ببێتە بەڵێندەر و فرۆشیارێکی سەرکەوتوو. بەدەر لە دەقەکە، خاتوو کارنگی سەبارەت بە زاراوەی فرۆشیار، مەبەستی سەرەکی لە کەسێکی ئەمەریکییە و بۆ خوێنەرانی کوردزمان کەمێ ڕوونکردنەوەی پێویستە. لە ئەمەریکادا بە کەسانێک ئەوترێت فرۆشیار لەلایەن کۆمپانیاکان و ناوەندە گەورە بەرهەمێنەرەکانی کاڵا و شمەکە جۆراوجۆرەکانەوە وەرئەگیرێن تا ببنە نوێنەری ئەو کۆمپانیا و ناوەندانە بۆ مەبەستی ڕاگەیاندن و ڕیکلام لە میدیا و کەناڵەکانی ڕادیۆ و تەلەفیزۆندا. ئەم کەسانە چاودێرن و بە وتاری کاریگەر کاڵا و شمەکی کۆمپانیاکان لە ژێر ڕکێفی خۆیاندا بە خەڵکی ئەناسێنن و نمایشیان ئەکەن و دەبنە هاندەری کڕینی. لە ئەمەریکادا ئەم پیشەیە بایەخ و گرنگییەکی لە ڕادە بەدەری پێ ئەدرێت. هەر بۆیە فرۆشیارێک دەبێت خاوەنی کەسێتییەکی نەشاز و سەرنجڕاکێش بێت، هاوکات کەسێکی خۆشمەشرەف و زمان پاراو و خاوەن بڕوانامەیەکی بەرزیش بێت. لاپەڕە 68. ئەو فرۆشیارانەی باسمان کرد لە ئەمەریکادا بەرنامەی کەناڵەکانی ڕادیۆ و تەلەفیزیۆنیان هەیە، هێندە بەناوبانگ و نەشازن بەدەستهێنانی ئەو جۆرە پیشەیە شتێکی دەگمەنە. بۆ نموونە ئارتۆ گاتری یەکێک لەو فرۆشیارانە بوو کە لە ڕادیۆ و تەلەفیزیۆندا بەرنامەی تایبەتی هەبوو. پلەوپایەی ناوبراو لە ئەمەریکادا هێندە گرنگ بوو کە چەندین جار کەناڵە تەلەفیزیۆنیەکان گوزارشتەکانی ئەویان پەخش ئەکرد. تەنانەت زۆرینەی کاتەکانی پشوو بەسەربردنی ئایزەنهاوەری سەرۆک کۆماری ئەمەریکا لەگەڵ ئەودا بوو. لایەنگرانی بەڕێز گادتری بە بێ ئارامییەوە چاوەڕوانی دەستپێکردنی بەرنامەکانی ئەو بوون. تام و چێژی تایبەتیان لە خۆشمامەڵەیی و زمانپاراوی ئەو ئەبرد. بەڕێز ڕۆبەرت دووپر لە ساڵی 1947 بوو بە فرۆشیاری بیمە، ئەو بە تەواوی هەوڵ و کۆششەکانیەوە لەم کاریدا سەرکەوتوو نەبوو، تا لە دواییدا کە بینی هەوڵ و کۆششەکەی هیچ جێگەیەکی بۆ ناگرێت، بەر لەوەی خەم و پەژارە لەم کارەیدا بە چۆکیدا بێنێت، دەستی لە کار نەکێشایەوە. بەڕێز دووپر لەو یاداشتەیدا کە بەڕاستی ئێستا لەبەر دەستمدایە ئەڵێت، من دڵنیام لەوەی هەرگیز لەم کارەدا سەرکەوتوو نابم. بەڵام دوریسی ژنم جەختی لەسەر ئەوە کردەوە کە ئەم سەرکەوتنە درێژخایەن نابێت. ماوەکەی کورتە. هەمیشە ئەیوت، ڕۆبەرت، خەم مەخۆ، من ئەزانم کە ئامادەیی لەم کارەی تۆدا شاراوەیە. جارێکی دیکە هەوڵ بدە. دڵنیام ئەم جارەیان سەرکەوتوو ئەبیت. هەرچەندە هەوڵەکانی من جێگەی نەئەگرت و پووچەڵ ئەبوون، بە ناچار لەتەک دوریسدا لە کارخانەیەکدا سەرگەرمی کارکردن بووین. لاپەڕە 69. لە هەمان ئەو ڕۆژانەدا بەردەوام دوریس لەگەڵ مندا خەریک بوو پێی وتم، خوداوەند تۆی بۆ فرۆشیاری خوڵقاندووە. تۆ بە شێوەیەکی سروشتی توانا و لێهاتوویی ئەم کارەت هەیە. دوریس کۆمەڵە خەسڵەتێکی ئەدایە پاڵم و تابەتمەندێتی وەهای تێدا بەرجەستە ئەکردم. کە دوورونم لەو خەسڵەت و تایبەتمەندییانە هیچ هەواڵێکیان نەبوو. سەرەنجام پاش ساڵ و نیوێک کارکردن لە کارخانەدا، سووربوون و هاندانی ئەو کاری خۆی کرد و منی گەیاندە مەیدانی فرۆشیاری. ئەمەش بە ویژدانەوە ئەڵێم کە هەر ئەو جەخت و پێداگریانەی ئەو بوو منی گەیاندە لوتکە. من نەمتوانی لەگەڵ ئەو ئیرادە و باوەڕبوونەی کە ئەو هەیبوو بەردەوامی نیشان بدەم و خۆم بدەم بە دەستەوە. ئەو نەک تەنها زاڵ بوو بەسەر خۆبەدەستەوەدانم، بەڵکو توانی لە دڵ و دەروونی کەسێکی ڕەشبینی وەک مندا تۆوی ئیرادە و بڕوا بچێنێت و بڕوا بە لێهاتووییەکەم بەهێز بکات. جگە لە بیروباوەڕی خۆم، بیروباوەڕی ژنەکەشم تێچووی ئەم ڕێگەیەم بوو. من سوپاسی بێ پایانی ئەو ئەکەم، چونکە تاکە هاندەرێکی سەرەکی سەرکەوتنم بوو. بۆی سەلماندم کە خواستن تواناییە. ئەو ژنانەی ورە و توانای مێردەکانیان بەهێز ئەکەن، بواری ئەوە نادەن مێردەکانیان بە شکست و ڕسوایی بمێنێتەوە. ئەو جۆرە ژنانەی مێردەکانیان لە ململانێ و نەبەردی ژیاندا بەزیون و بە چۆکدا هاتوون، دەست بەجێ دەستی یارمەتیان بۆ درێژ ئەکەن و بەرزیان ئەکەنەوە، تا جارێکی دی بکەونەوە سەر پێی خۆیان و بە ورەیەکی دوو بەرامبەرەوە ئەیان نێرنەوە مەیدانی نەبەردی و سەر لە نوێ ململانێکە دەست پێ ئەکەنەوە. لاپەڕە 70. سرگی ڕاچمانۆف، مۆسیقاری ڕووسی لە تەمەنی 25 ساڵەییدا بە ناوی ئاهەنگسازێکی مەزنەوە دەنگی دایەوە. ئەو بە بڕوابوون بە هونەرەکەی تووشی غرور بووبوو. کاتێ تەماشای کرد سەمفۆنیا نوێیەکەی بە هیچ جۆرە گرینگییەکی ئەوتۆی پێ نادرێ، کارەکەی ڕووی لە نشێوە، ئیدی دووچاری خەم و پەژارە بوو. بۆ ماوەیەکی زۆر تووشی گۆشەگیری بوو. وای لێهات دەرگای بە ڕووی هاوەڵانیدا داخستەوە. لە گێژاوی خەم و خەیاڵ و ئەندێشەدا ئەتلایەوە. هاوەڵەکانی بەو شێوەیە بینییان بردیانە لای پزیشکی تایبەتمەندی نەخۆشیە دەروونییەکان. دکتۆر داهل لە میانەی چارەسەرکردنی سەرگیدا هەمیشە ئەوەی بۆ دووپاتدەکردەوە کە دروستکردنی شاکاری بێوێنە لەبەر دەستی ورە و توانای تۆدا دەستەوەستانە. تۆ پێویستە مەیدانی بەخۆداچوونەوە بۆ خۆت بڕەخسێنی. بیروڕاکانی دکتۆر وردە وردە لە مێشکیدا جێگەیان بۆ خۆیان ساز کرد و بوونە هۆی بەهێزکردنی دەروونی. مەبەستی ڕاچمانۆف لە ئامادەیی خۆتەیارکردندا خوڵقا و هاتە مەیدانی کارکردنەوە. ساڵێک بەسەر ئەم چارەسەرکردنەدا تێنەپەڕیبوو کە کۆنسێرتی ژمارە دوو کە یەکێکە لە شاکارە بەناوبانگەکانی ئامادە کرد و پێشکەشی دکتۆری کرد. بۆ یەکەم جار کۆنسێرتی ژمارە دوو نمایش کرا. ئامادەبووان هێندە بە کەیف و خۆشحاڵی و تامەزرۆی دیتنی ڕاچمانۆف بوون، کاتی هاتنە ژوورەوەی بۆ هۆڵی نمایشکردنەکە، دەست کرا بە چەپڵەلێدان و هەلهەلەکێشانێک، هۆڵەکەیان هێنابووە لەرزە. ئەو لەو شەوەدا بێ پەردە ڕایگەیاند گەر دکتۆر داهل نەبوایە تاکە هاندەر و وەگەڕخەرم، بێگومان لەم ڕێزە شکۆمەندەی ئێوە بێبەش ئەبووم. لاپەڕە 71. وەک چۆن ئۆتۆمبێل بەبێ سووتەمەنی و ئاو و ڕۆن ناکەوێتە بزاوتن، پیاویش بەبێ بوونی هاندەرێکی وا بڕوابەخش توانای بڕینی هەوراز و نشێوەکانی ژیانی نابێت. هەر لەم ڕوانگەیەشەوە ئەتواندرێ بوترێت هاندان شکستی ئەخاتەوە سەر پێ و بەرەو لوتکەی ئەبات. دیارە هەر یەکەمان ڕووبەڕووی ناکامی بووینەتەوە و تاڵی و ناسۆرییەکانی ژیانمان چەشتووە، بەڵام لەوانەیە درکی تەواومان بەوە نەکردبێت کاتێ دەروونمان لە تەنگاوی نائومێدیدا دیلە، گەر خۆشەویست و ئازیزێک پێمان بڵێت نابێ هەندە گوێی بدەیتێ و ئەم پێشهاتە بێ بایەخە کاریگەری گرنگی لەسەر چارەنووسی تۆ هەبێت. من دڵنیام تۆ سەرکەوتوو ئەبیت. لە کتێبی موقەدەس پیرۆزدا هاتووە، باوەڕ جەوهەر و کرۆکی خواستەکانمانە. باوەڕ هێمایەکە بە چاوی بەرجەستەیی ناتواندرێ ببیندرێت. باوەڕی ڕاستەقینە باوەڕێکە پێویستە ژن بە چاکی هەڵوێستی لە بەرامبەردا بنوێنێ بۆ مێردەکەی. بە گەشبینی و بیرتیژی و دیدی ئەویندارییەوە بڕوانێتە مێردەکەی. کۆتا خاڵیش، هەبوونی بڕوا بێ هەوڵ و تەقالا کاڵ و کرچە. ئەو ژنەشی بەخشەری ئەو بڕوا ڕاستەقینەیەیە پێویستە لە ڕێگەی هاندان و خۆشەویستییەوە دەری ببڕێت. لاپەڕە 72. کاری مێردەکانتان لەبەر چاو بگرن و کۆمەکی بکەن. بەڕێز مایە فیشەر پیاوێکی خۆشبەخت و سەرکەوتووە. خودی خۆشی دان بەمە دانێت. کارەکەی ئەو لەمەڕ ساغکردنەوە و فرۆشتنی کاڵا و پێویستیە کارەباییەکانی ناو ماڵە و خانم مایەر بۆ برەوپێدانی کاری مێردەکەی لە هیچ هەوڵ و کۆششێک درێخی نەکردووە. لە چاوپێکەوتنێکدا لەگەڵ خانم فیشەر وتی، مێردەکەم هێندە سەرگەرمی کارکردنەکەی خۆیەتی تەنانەت لە کاتی خواردن و خەوتن و پشوودانەکانیشدا هەمیشە لە بیرکردنەوەی کارەکەیدایە. ئەو زەوق و بەدڵبوونەی ئەویش کاریگەری لەسەر من هەبووە. بە درێژایی 25 ساڵی هاوسەرێتی بە چەندین ڕێگەی جۆراوجۆر کۆمەکم پێکردووە. لەم کارەشدا تام و چێژم بینیوە. لە خانم فیشەرم پرسی ئێوە چۆن کۆمەکتان بە مێردەکەتان کردووە؟ لە وەڵامدا وتی، کاتێ حەز و ئارەزووی ئەوم هەست پێ کرد، منیش بیرم لە خۆم کردەوە. ئەگەر بتوانم کاری گچکە بەڵام یەکانگیری ئەو کە بە ئاسانی ئەتوانم فێری بم ئەنجام بدەم، ئەویش فرسەتێکی زۆرتر لەبەردەمیدا ئەبێت تاوەکو نوێکاری لە کارەکەیدا بکات و ئەتوانێت بە داهێنانەکانی زیاتر کڕیارەکان بەلای خۆیدا ڕابکێشێت و زەمینەی فرۆشتن فراوان بکات. خانم فیشەر زیاتر بۆ ڕوونکردمەوە بەڕێز فیشەر نووسینگەی زۆری بۆ کڕیار و فرۆشیارەکانی کاڵا و کەلوپەلی پێداویستیە کارەبایەکان هەیە و خانمیش ئامێری چاپکردنی نووسینەکانی گرتۆتە دەست و تاوەکو نووسینەکانی بۆ لە چاپ بدات و خانم لە درێژەی وتەکانیدا وتی، مێردەکەم زۆر جار گەشتی درێژخایەن ئەکات و هەندێک جار سەردانی سێ شوێن ئەکات. لاپەڕە 73. هەر بۆیە لە میانەی گەشتەکانیدا شۆفێریکردن بڕێکی زۆر توانای مێردەکەمی کەم کردۆتەوە. کاتێک زانیم گەشتکردن ئەبێتە هۆی کەلێنێک، خۆم فێری شۆفێری کرد و ئەمیش بۆ کۆمەکێکی گەورە بۆ ئەو و ئەزموونێکی چاک بۆ خۆشم. لە درێژەی گفتوگۆکەی خانمدا تێگەیشتم تەنانەت سەرگەرمی ئەو بۆ کاری مێردەکەی زۆر بەکەڵکە. هەمیشە خودی خۆشی چێژی تایبەتی لێ ئەبینێت. خانمە خۆشەویستەکان. هەرچەندە ئەم کارە پەیوەندی بە منەوە نییە کە تاوەکو ئێستا چۆن و بە چ شێوەیەک هەڵسوکەوتان لەتەک مێردەکانتاندا کردووە، بەڵام چونکە هێندە حەز ئەکەم ئایندەیەکی چاکتر و سەرکەوتووترتان بۆ دیاری بکەم، ئەوا مۆڵەت بە خۆم ئەدەم چەند داواکارییەکتان بە گوێدا بچرپێنم. ئەوەش هەرگیز لە یاد نەکەن لە زۆرینەی سەرچاوەکانەوە کۆمەکەکانی ژیان وەگەڕخەری جموجوڵی دڵ و دەروونی پیاوە. جۆرە کۆمەکێکی ئێوە پەیوەندییەکی تەواوی بە کار و پیشەکەی ئەوەوە هەیە، کە لەوانەیە مێردەکەتان بۆ ڕێکخستنی نووسراو و سەرپەرشتیی هاتوچۆ پێویستی بە کەسێک هەبێت دڵسۆزانە و دوور لە ڕیاکاری گوزارشت و ئامارەکانی لە زەمینەی کارەکەیدا بەڕێوە بەرێت. کێ ناڵێت وەڵامدانەوەی تەلەفونێکی ئەو کاریگەری نابێت؟ لەوانەیە ئەو پێویستی بە شۆفێرێک هەبێت تاوەکو ئەو بیرکردنەوەی لە کاتی شۆفێریکردندا لەدەستی ئەچێت لە لایەکی دیکەوە خەرجی بکات. لاپەڕە 74. چ عەیبێکی هەیە کە ببنە یاریدەدەرێکی مێردەکانتان؟ کاتێک تۆ گیانی هاوکاری تێدایە، ئەویش هەست بە بوونی کەسێکی دڵسۆز و یاریدەدەر ئەکات، بە خۆشحاڵیەوە پێشوازی لەو پێشنیارانە ئەکات کە تۆ ئەیخەیتە بەردەمی بۆ کۆمەک پێکردنی. سەرنجی ئەم نموونە بچووکە بدەن. بەڕێز ئەرتادۆ پاش تەواوکردنی ڕاژەی سەربازی بە بڕی 800 دۆلار کە کۆی کردبۆیەوە، ئۆتۆمبێلێکی پێ کڕی و پاشان کردیە ئۆتۆمبێلی تاکسی سەر بە دامەزراوەی لیمۆنزاین و لەوێ ناونووسی کرد. کاتێک کۆمپانیا لەبەر زیادبوونی ڕێژەی گەشتیاران پێ ڕانەئەگەیشت بە ئەندازەیەکی تەواو بچن بەدەم داواکاری گەشتیارانەوە، ئیدی سەری گڵۆڵەکە گەیشتە دەستی پیتر و چوو بەدەم داواکاری گەشتیارانەوە. خزمەتێکی هێندە باشی ئەکردن ڕۆژ بە ڕۆژ ژمارەیان لە زیادبووندا بوو. بەڵام هێندە کارەکەی زۆر بوو فریای گواستنەوەی گەشتیاران نەئەکەوت بە تەنها و لە هەمان کاتیشدا وەڵامی تەلەفونەکان بداتەوە. هەر بۆیە ژنەکەی پێشنیاری کرد هێڵێکی تەلەفونی بۆ ڕابکێشێتە ماڵەوە تاوەکو وەڵامی مشتەریەکانی بداتەوە. لە حاڵی حازردا و کاتی دانانی ئەم کتێبە گەشتیارانی پیتر بە ئەندازەیەک زیادیان کردووە کە ناچار بووە چەند شۆفێری تری بە کرێ گرتووە. بەڵام سەرباری ئەوەی کە ژنەکەی بە چاودێری و پەروەردەی سێ مناڵەوە خەریکە کاروباری ماڵەوە بەڕێوەبات، لە هەمان کاتیشدا وەڵامی تەلەفونەکان ئەداتەوە. لە دیداری ئەم دوایین جارە کە لەگەڵ بەرێز پیتردا سازم دا وتی، من بە هیچ نرخێ یاریدەدەرێکی چاکی وەک ژنەکەمم چنگ ناکەوێ، چونکە کەسێکی زۆر دڵسۆز و بێ وێنەیە. لە وەڵامدانەوەی مشتەریەکاندا هێندە زرنگە، ناو و ئەدرەسە گەشتیارەکانی هەموو لەبەرە و بە چاکی ئەیانناسێت. لاپەڕە 75. کاتێ پەیوەندی تەلەفونی لەگەڵدا ئەبەستن، بە کۆمەڵێ وشەی سوپاسئامێزەوە وەڵامیان ئەداتەوە. هەر کاتێکیش هەر پێویستییەکیان هەبێ چەندین جار پەیوەندیمان پێوەکەنەوە. ئەوانیش هێندە بڕوایەکی پتەویان پێ بەخشیوە، کاتێ لەگەڵ هاوکارەکەمدا لە گەشتە درێژخایەنەکانداین، ماوەی گەڕانەوەمان زۆر ئەخایەنێ، ئەو نایەڵێ لە چاوەڕوانیدا نائومێدی دایانبگرێت و پەیوەندی بە کۆمپانیاکانی ترەوە ئەکات و ئۆتۆمبێلیان بۆ دابین ئەکات. ئەتوانم بڵێم من بەبێ ئەو هەرگیز کارێکم لە دەست نایەت. پاش ئەم لێدوانەی بەڕێز پیتر نۆبەی خانمە سەبارەت بە خۆی ڕوونکردنەوەیەک بدات. هیچ ژنێک هێندە سەرقاڵ نییە نەتوانێ یاریدەی مێردەکەی بدات، بە تایبەت ئەو ژنانەی لە ناخی دڵەوە حەزەکەن یارمەتی مێردەکانیان بدەن. بەڵام هەندێکی دیکە حەز ناکەن بەم جۆرە یارمەتی مێردەکانیان بدەن. گەر بڕیار بدەن گۆڕانکاریەک بکەن، بێگومان ئەتوانن کاتەکانی خۆیان وەها ڕێکبخەن هەلومەرجی تەواو بۆ پیاوەکانیان دەستەبەر بکەن. لێرەدا دەرەنجامێکی هێندە مەزنیان دەستگیر دەبێت کە پێویستی مێردەکانیان بە زیادەوە جێبەجێ ئەکەن و سەرکەوتن ئەکەنە چارەنووسیان. خانم لە درێژەی قسەکانیدا سەبارەت بە چێژوەرگرتن لە کارکردن لەگەڵ پیاودا، ئەو ژنانەی منداڵی بچووکیان نیە ڕوونی کردەوە،. ئەو ژنانەی مناڵی بچووکیان نییە هەمیشە لە پشوو و حەوانەوەدان و حەوسەڵەیان لە ماڵەوە بەسەر ئەچێت، ناچارن بە دوای سەرگەرمییەکدا بگەڕێن. من بەم خانمانە ئەڵێم باشترین سەرگەرمیی بۆ ئەوان کۆمەککردنی مێردەکانیانە، چونکە لێرەدا دوو خەسڵەتی تایبەتی هەیە، لاپەڕە 76. یەکەم، فشارێک لەسەر مێردەکەیان کەم ئەکەنەوە و بوارێکی بۆ ئەڕەخسێنن بە دوای نوێکاریدا بگەڕێت. دووەم، لە دڵەڕاوکێ و گومان دووریان ئەخاتەوە کە مێردەکانیان لەگەڵ فڵانە ژنە یان فیسارە خانمی دەنگخۆشدایە، ئەو بوارەش ناهێڵنەوە بۆ کۆمەککردنی مێردەکانیان لەلایەن کەسانی بێگانەوە. دکتۆر بلابالاس یەکێکە لە پزیشکە ناسراو و بەناوبانگەکانی شاری نیویۆرک و بۆ ماوەیەک سکرتێری نەبوو، ئەمەش بووە گرفتێک بۆی. ژنەکەی دکتۆر سەیری کرد پیاوەکەی لەبەر بێ سکرتێری تووشی گرفت بووە. ڕۆژێک پێشنیاری ئەوەی بۆ کرد تاوەکو پەیدابوونی سکرتێرێک ڕۆژانە ئەم لەگەڵیدا بێت و وەک بەرپرسی ئیدارەی عیادەکەی هاوکاری مێردەکەی بکات. دکتۆر پێشنیارەکەی پەسەند کرد و پێکەوە دەستبەکار بوون. خانم هێندە بە دڵسۆزییەوە کاری ئەکرد تاوەکو ئێستا یاریدەدەری ئەوی لە ئەستۆ گرتووە. ئەو بەیانیان ئیش و کارەکانی ماڵەوە تەواو ئەکات و ئێوارانیش کاروباری مێردەکەی. من خۆم کاتێ بۆ دیتنی ئەم ژن و مێردە چوومە سەردانیان، دکتۆر بالاس وتی یاریدەدانی من لەلایەن ژنەکەمەوە گرنگی زیاتری لە ئەرک و پیشەکەم هەیە، سەرەڕای ئەو بایەخدان و گرنگیەی ئەیدەمە نەخۆشەکانم ئەویش بە هەمان شێوە بایەخ ئەداتە ئەوانەی ڕوومان تێیەکەن. من گەیشتوومەتەوە بڕوایی کۆمەکی ژن ئەبێتە هۆی جەوهەری کاری پیاو. هەر لە ڕوانگەی بیرۆکەکەی دکتۆر بالاسەوە ئەتواندرێ بوترێ ژنانێک یاریدەدەری کاروباری مێردەکانیانن زۆر جار ئەیانگەیەننە ترۆپکی سەرکەوتن و تەنانەت ناو شۆرەتیشیان پێ دەرەکەن. لاپەڕە 77. ئەنتۆنی ترلوب ڕۆماننووسی بەناوبانگی ئینگلیزی ئەڵێت، من هەر دێڕێکم نووسیبێت بەر لە بڵاوکردنەوەی ژنەکەم بە چاکترین کەیف و سەلیقەوە شیکاری ئەو دێڕەی ئەکرد و بڕوای گونجاو و لەبار و لەراددەبەدەری بۆ دەربڕیوە. ئەلفۆنس دودە، نووسەری بەناوبانگی فەرەنسی ترسی ئەوەی لێ نیشتبوو گەر بێت و ژن ببینێت ئەبێتە کۆسپ لەبەردەم خەیاڵ و ئەندێشەکانیدا. کەچی کاتێ بە ژولی ئالار ئاشنا بوو، ئەوینداری کاری تێکرد و ئەو بیروباوەڕەی پێ گۆڕی. چونکە زۆرینەی شاکارە زیندووەکانی ئەلفۆنس دودا ئەوانەن کە لە دوای زەماوەندکردنەوە نووسیونی. خاتوو دودا لە ئەدەبیات و ناسینی کلتوورە ئەدەبییەکاندا دەستێکی باڵای هەبوو. ئەم ڕستەیەش لە زاری براکەی بەڕێز ئەلفۆنس دودەوە ئەڵێم. براکەی بەڕێز ئەلفۆنس ئەڵێت، براکەم هەرگیز شتێکی نەنووسیوە تاوەکو ژنەکەی بە زاراوەیەکی جوان نەیڕازانبێتەوە و بەرگێکی نوێی بەبەردا نەکردبێت. هێربەرت سروشتناسی بەناوبانگ لە توێژینەوەی مێشهەنگ دا ڕۆچوونێکی تەواوی هەیە. لە تەمەنی 17 ساڵیدا نابینا بوو. ئەو لە پاش هاوسەرێتی ژنەکەی چاوەکانی خۆی خستە خزمەتی ئەو، هێندە بە دڵسۆزییەوە ئەرکەکانی بە ئەنجام ئەگەیاند بوونە هۆی ناو و شۆرەتی مێردەکەی. با ئەوەش بڵێم کە ژن بێ هەبوونی زانیاری پێویست توانایەکی لەباری نییە تا بتوانێت کۆمەک بە پیاوەکەی ببەخشێت. بۆیە پێویستە زانیاری زیاتر وەدەست بێنن تا توانای بەخشینی زانیاریان هەبێت. تەنانەت ئەگەر پیاو پێویستی بە یارمەتی ژن هەبێت، هەر هێندەش کە ژن بە کار و پێویستییەکانی پیاو ئاشنا بێت، بە لێزانانە و لێتێگەیشتنی زیاترەوە پێکەوە ئەژین، بەم شێوەیەش ژن ئەگۆڕێتە سەر شێوەی هاوڕێیەکی دڵسۆز، پیاویش بە حەز و ئیشتیاوە مەیلی هەڵسوکەوت و گفتوگۆکردنی لەگەڵدا ئەکات و چێژی لێ ئەبینێ. لاپەڕە 78. چەند ماوەیەک لەمەوبەر ئامادەی بینینی شانۆگەرییەک بووم بە ناوی بوومە ئەو ژنەی کە هەموو شتێ ئەزانێ. ئەم شانۆگەرییە لە نووسینی سێر جیمس بری کە یەکێکە لەو کەسایەتیانەی ڕۆڵی سەرەکیان تیادا ئەبینی بە ناوی خاتوو وایلی. کاتێ شەو دائەهات و ئەچووە سەر جێگەکەی، کتێبێکی گەورەی بە ناوی کۆمەڵی یاساکان لەگەڵ خۆیدا ئەبردە سەر جێگەی نووستن. خاتوو وایلی کە براکەی لێی ئەپرسێ بۆچی ئەم کتێبە لەگەڵ خۆتدا ئەبەیتە سەر جێگەی نووستن، ئەیوت، نامەوێ مێردەکەم شتێک بزانێ کە من نەیزانم. ئاشنابوون بە کار و پیشەی پیاو هێندە لە بەرەوپێشبردنی کار و باری پیاودا کاریگەرە، خاوەن کۆمپانیا و کارگەکان لە هەوڵی ئەوەدان کرێکارە ژنەکانیان لە کاروباری مێردەکانیان بەئاگا بن و سەرنجی تەواوی لێ بدەن. تایبەتمەند و پسپۆڕەکان پێیان وایە ئەگەر ژن بزانێت مێردەکەی چ کارێک ئەکات، ناچار کەیف و خۆشی بە کارەکەی ئەو دەرئەبڕێت. پەیوەندی و سەرنجی ژن لە کاری پیاو و سەرنجی بە قازانجی پیاوەکەیەوە و پاشان قازانجی سەرۆک و خاوەن مایە و کارخانەکان، هەندێ لە کارگەکانی شاری ئۆرلیکیون داخوازن لە کرێکارەکانیان ژنەکانیان بانگێشت بکەن تا بە تەواوەتی شارەزای کاروباری مێردەکانیان بن. بەڕێوەبەر و خاوەنی ئەم کارگانە بڕوای تەواویان بەم تاکە فاکتەرە هەیە تا بتوانن زەمینەیەکی لەبار و فراوان. بۆ بەرەو باڵابردنی بەرهەمی کارخانەکانیان بڕەخسێنن. لە یەکێک لە ڕۆژنامەکانی ڕۆژنامەی ژەنی ئەمڕۆ نمونەیەک سەرنجی بەلای خۆیدا ڕاکێشام. باسکردنی شتێکی بەکەڵکە. لاپەڕە 79. جارێک ژنی یەکێک لە کرێکارەکانی کارخانەیەک سەردانی ئەو کارخانەیە دەکات کە پیاوەکەی کاری تیادا دەکات. ئەبینێ ئەوا مێردەکەی بە هێزی دەست و بازوو خەریکی هەڵسوڕاندنی میلێکی پۆڵایینی گەورەیە و بەو هۆیەوە مەکینەیەکی گەورە پێ دەکەوێتە کار. کاتێک کە مێردەکەی ئەچێتەوە بۆ ماڵ، ژنەکەی پێشنیاری ئەوەی بۆ دەکات کە هەڵسوڕێنەر و وەگەڕخەرێکی قاچ لە جیاتی دەست دامەزرێنن باشترە. پیاوەکە ئەم پێشنیارەی پێ باش ئەبێ و بۆ بەڕێوبەر و سەرپەرشتیاری کارخانەکەی باس ئەکات. ئەوانیش سەرنجی ئەدەن ئەم بیرۆکەیە بە کەڵکە و دەست بەجێ ئەیخەنە قۆناخی جێبەجێکردنەوە. بە هەمان شێوەی کە ژنەکە پێشنیاری کردبوو، لە ئەنجامدا دەستکەوتی کارخانەکە 20% بەرەو ژوور هەڵکشا و ژن و مێردیش ڕێژەیەکی ئەو سەردەمەی کە بەری دڵی ئەگرت بە بڕی 350 دۆلار بۆ ئەو داهێنانە کرایە خەڵاتیان. بەشێکی گەورەی ژیانی پیاو لە بێداری و کار و پیشەدا بەسەر ئەچێت. بۆ ژنیش دەستکەوتێکی گەورەیە سەبارەت بە کاری زیاتر کاتە بێدارییەکانی مێردەکەی زانیاری و ئاشنایی پەیدا بکات. هەر کاتێ کتێبە زیندووەکەی جەنگ و ئاشتی شاکاری زیندووی تۆلستۆی ئەبینم دەم و دەست ئەوەم دێتەوە یاد ژنەکەی بە چ ئیشتیایەکەوە حەوت جار پاکنووسی کردووە. دەربارەی تۆڵستۆی و کتێبە نەمرەکەی کە بە یەکێک لە شاکارە مەزنە جیهانیەکان ئەژمارەکرێت نووسراوی زۆری لەسەرە و منیش لە یەکێک لە بیبلۆگرافیاکاندا خوێندوومەتەوە. نووسەر ئەڵێت، ژنەکەی تۆڵستۆی ئەم مەیدانەی بۆ مێردەکەی ڕەخساندووە تا ئەسپی خۆی تیادا تاو بدات و بەڕاستی ژنەکەی تۆڵستۆی ژنێک بووە ئەتوانرێ بوترێت باڵی ڕاستی تۆڵستۆی بووە. لاپەڕە 80. چاک ڕەفتارکردن لەگەڵ هاوکارانی مێردەکانتاندا. زۆرێک لەو خانمانەی کە لەوانەیە ئێوەش هەمان ڕەفتاری ئەوان بکەن، حەز بەوە ئەکەن شوێنکار و هاوکاری مێردەکانیان بزانن و بناسن. گرنگترین پرسیارێک کە بە مێشکی ژناندا دێت ئەوەیە ئەو کەسانەی هاوکاری مێردەکانیانن ئایا جێگەی بڕوان یان نا؟ هەڵبەت هەبوونی هاوکاری چاک جۆرە نیعمەتێکە، باسکردنی کۆتایی نایەت. بەڵام کرۆک و جەوهەری مەسەلەکە لەوەدایە هاوکارانی مێردەکانتان هەرچەندە ژیانی سەربەخۆ و کۆمەڵێک تایبەتمەندێتییە لەوانەیە پەیوەندی ڕاستەوخۆی بە ئێوە و مێردەکانتانەوە نەبێت بەڵام ئەتوانێت چ نرخ و بەهایەکی هەبێت لە ژیانە تایبەتەکەی ئێوەدا. مۆڵەت بدەن من وەک ژنێک بێ پەردە بڵێم گرنگترین خاڵی بنەڕەتی لە ئاشنابوونی کاری مێرددا زانیارییە لە بارودۆخی هاوکارەکانیەوە. هەمیشە خانمان بە تایبەت ژنی ماڵ ناتوانن قایل بن بەوەی نەزانن هاوکاری مێردەکانیان چین و چۆنن، چونکە زۆرینەی کات مێردەکانیان لەگەڵ ئەواندان و کاروباریان بەوان بەڕێوەئەچێت، تەنانەت هەندێکیان پەیوەندی و کاریگەری تەواو لە کارەکانیاندا ڕەنگی داوەتەوە. ئەمەش خۆی بۆ خۆی کارێکی ئەستەمە ژنی ماڵ و قایل بێت بەوەی کەسێکی دیکە جێگەی ئەم بگرێتەوە و هۆکارێک بێت بۆ برەوپێدان و بەخشینی کۆمەک. هەر بۆیە بەردەوام ژن لەو گومانەدا ئەتلێتەوە هیچ کەسێک لە خودی ئەم چاکتر و باشتر نییە و نابێت بۆ مێردەکەی جگە لە خۆی. بەڵام ئەمە شتێکی چاک نییە و بگرە زیانبەخشیشە. لاپەڕە 81. خانمانی خۆشەویست، گەر مێردەکانتان لە چوارچێوە سنوورێکدا کارئەکات کۆمەڵێکی زۆر لە هاوکارانی لەگەڵدایە، هەوڵ بدەن و بیرتان نەچێت ئەو هاوکارانەش بەدەر لە سنووری هەر یەکێکتان بەرپرسی خێزانێکە و وەک ئێوە لە ماڵێکدایە. لەوانەشە هەندێکیان خاوەنی خێزان و منداڵ بن و دوور نییە هەمان بارودۆخی ئێوەیان هەبێت کە ئێوە هەتانە لەگەڵ مێردەکانتان. ئەوەش بزانە گەر وانەبێ مێردەکەتان ناچارە لە شوێنی کارکردنەکەیدا تەواوی کارەکانی بە تەنها ئەنجام بدات، ئەمەش لەبەر ئیرەیی و کورتبینییەکانی ئێوە کۆمەک لە کەسانی تر نەخوازێ. فەرامۆشی نەکەن، هاوکاری مێردەکانتان لە وتار و کرداردا سەرنجی ئەو خاڵە ئەدات بە ویقارەوە ڕێزی کەسانی دیکە کێشەکات. گەر ئێوەش بە دەربڕینی وشەگەلێکی ڕق و توانج گفتوگۆی لەگەڵدا بکەن، دیارە نەک تەنها بۆچوونێکی باشی نابێت لەسەرتان، بەڵکو بە ژنێکی گێل و گەوجیشتان لە قەڵەم ئەدات، ئەوەش بزانن مێردەکانتان لە شوێنکاری خۆیاندا ناچارن تەواوی کارەکانیان بخەنە ئەستۆی خۆیان، تەنها لەبەر ئیرەیی و ڕەشبینیەکانی ئێوە خۆیان لەو هاوکاری و کۆمەکانە بکێشنەوە. خانمانی خۆشەویست، سەرنج بدەن ئەو کەسانەی هاوکاری مێردەکانتان ئەکەن هەر یەک پلەوپایەکی تایبەت بە خۆی هەیە کە بەهۆیەوە گوزەرانی ژیان و ماڵ و خێزانی پێ بەڕێوەبەن و کەسانی نەجیب و خاوەن قەدر و ڕێزن. تۆیش گەر ژنێکی هۆشیار و زرنگ بیت بە چاوی ڕێزەوە تێیان ئەڕوانیت، تایبەتمەندیە پەسەندەکانیان ئەکەنە سەرمەشق و ڕەزامەندی مێردەکانتان وەدەست دێنن. لاپەڕە 82. هاندانێک بۆ وەدەستهێنانی زانست و دانایی. خانمە خۆشەویستەکان. ڕاستگۆیانە وەڵامی ئەم پرسیارانەی خوارەوە بدەنەوە و هەوڵی ئەوە بدەن درۆی تیادا نەکەن. ملی خۆتان مەشکێنن و فریو مەخۆن. ئایا مێردەکەتان خوازیاری گەیشتنە بە پلە و بای بەرز؟ ئایا مێردەکەتان ئامادەی وەدەستهێنانی پلە و پای تیادایە؟ ئایا مێردەکەتان سەبارەت بە زانست و دانایی هەندەرێکی هەیە؟ ئایا مێردەکەتان ئامادەیە بۆ دەستهێنانی ئەو مافانە؟ بەڕێزان، گەر مێردەکانتان ئەم جۆرە ئامادەییانەیان تیادا نییە، چۆن هاوکاری ئەکەیت؟ کەمتر پیاوانێک ڕێڕەوی کارێک لەبەر ئەگرێت بۆ کار و پیشەیەک دوای پانزە 20 ساڵێک بەری ڕەنجەکەی بخوات، یان بە پێناسەیەکی ڕوونتر، کەمتر کەسێک لە ئایندەی پیشە و کارەکەی بە ئاگایە، هەر لە یەکەمین ساتی دەستپێکردنەوە ئەزموونی تەواوی لەگەڵدا خستبێتە گەڕ. یەکێک لە پسپۆڕەکانی زانستی کۆمەڵایەتی بەڕێز وارنر بڕوای وایە هەر تاکێکی ئەمریکی بڕوای بە سەرکەوتنی خۆی هەیە. بەڵام یەکێک لە شێوە هەرە گرنگ و کاریگەرەکان کە مرۆڤ ئەگەیەنێتە ترۆپکی ئاسوودەیی و سەرکەوتن، بەدواداچوونی زانست و داناییە. ئومێدە سەرەتاییەکە کە لە بناغەوە بڕوایان پێیەتی و چەندەها کەسی گەیاندۆتە شۆرەت و ناوداری و بە زیندوویی ناویان لە مێژوودا ماونەتەوە، سەرنج بدە جۆرج ئەستیونسن بە شەونخونی شەوانە و بە موتاڵا و سەرگەرمی بە زانستی بیرکاری و فیزیایی و لۆکۆمیستوی داهێنا. لاپەڕە 83. جەیمس وات لە کاتەکانی پشووداندا سەرگەرمی زانستی بیرکاری و کیمیا بوو، لەم ڕێگەیەوە زانیاری خۆی گەیاند کە بووە هۆی داهێنانی دەزگای هەڵم. چارلس فراست زانای بیرکاریزانی بەناوبانگ ڕۆژگاری پینەدۆزی و چەرمەسەری بەڕێکرد. بەڵام چونکە هێندە تامەزرۆی زانستی بیرکاری بوو، وێڕای کار و پیشەکەی، هێندە سەروکاری ئەو زانستەی ئەکرد تا گەیاندیە ئەو پایە بەرزە. جان هانتر، زانای بەناوبانگی زانستی نەشتەرگەری کارێک کە باری گوزەرانی پێ ئەچوو بەڕێوە دارتاشی بوو. ئەو شەیدای فێربوون بوو، کاتە بەتاڵەکانی بەفیڕۆ نەئەدا، شەوانە تەنها چوار کاتژمێر ئەخەوت. پاش چەند موتاڵا و لێکۆڵینەوەی زانستی، زانستی نەشتەرگەری بەدەستهێنا. لەم ڕێگەیەشدا هێندە نەبەردییەکی بێوێنەی نواند تاوەکو لەو زانستەدا هێندە ڕۆچوو کە بووە یەکێک لە دانیشتمەندە ناودارەکان. لێرەدا ژن نابێت دوورەپەرێز لە پیاو بگیرێت، بەڵکو پێویستە یاریدەدەر بێت بۆ لادانی کۆسپ و لەمبەرەکانی سەر ڕێی ژیان و ئاسوودەیی و ئارامی بۆ خێزان دەستەبەر بکات، خۆشی بۆ خۆی سەرگەرمییەک بسازێنێ کە هەست بە تەنهایی نەکات و بە چاوی واقعبینانەوە بڕوانێتە بارودۆخەکان. چونکە بەختەوەری خەسڵەتێکی بۆماوی و زگماکی نییە و پلەوپایەش کەس لە لەدایکبوونەوە هاوڕێی نەبووە، بەڵکو بە هەوڵ و بەدواداچوون، لێهاتوویی و سەرکەوتوون دێتە گۆڕێ. لاپەڕە 84. یەکێک لەو پزیشکانەی ئاشنایەتییەکی دێرینیم لەگەڵیاندا هەیە، ئەزانم شەیدای ڕاددەبەدەری ئەدەبیاتە. پێی وتم، من زیاتر لەوەی کە بە نۆشداری، واتە ئەو تایبەتمەندیەتەی خۆمی تێدا ئەبینمەوە شەیدای ئەدەبیاتی هونەر و وێژەم. و ئەگەر بمەوێت بە ئارەزووەکەم وەڵامی ئەرێ بدەمەوە، ئەوکات نامپەرژێتە سەر لێکۆڵینەوە و بەدواداچوونە پزیشکییەکانم. هەر بۆیە بۆ لەدەست چوونی ئەو بوارەش زۆر بەداخم بۆ پاراستنی ئەوەی کە ژیانم زامن ئەکات، ناچارم ئەوەی کە خواست و ئارەزووم بێت چاوپۆشی لێ بکەم. هاوڕێکەمان مافی خۆیەتی، چونکە هەمیشە مرۆڤ ناتوانێت چێژ لە خواست و حەزەکان بگرێت و هەندێک کات ناچارە لەزەت و خۆشیەکانی لە پێناوی بەرژەوەندی کار و پیشەکەیدا بەخت بکات. ڕێگەی ڕاستی ژیان ئەوەیە کە مرۆڤ شەیدای سەرکەوتن و بەرەو پێشچوون خوازیاری ژیانێکی باشتر بێت، نەک هەمیشە زەبوون و دەستەوئەژنۆ لە چوارچێوەیەکی وشکدا قڵپ بگرێت و مرۆڤی ڕاستەقینە هەمیشە ئەبێت واقعبین و پێشڕەو بێت. هرویگ لە یەکێک لە کۆمپانیاکانی سوتەمەنیدا دەستبەکار بوو. ئەو پۆستەی لە ئەستۆیدا بوو پۆستێکی بچووک و بێ بایەخ بوو، بەڵام بەلای ئەوەوە کە تازە دەستی بەکار کردبوو، دەستپێکێکی گونجاو بوو. وا ڕێکەوت کۆمپانیا پاش ماوەیەک بە چۆکدا هات و هیرویگ لەو کۆمەڵە کەسانە بوون کە لە کار خران. هیرویگ بە ئەزموونە کەم و کورتەکانی لە هەوڵی وەدەستهێنانی کارێکی تردا بوو. بەڵام زانیارییەکانی ئەو لە ئاستی نووسەرێکی سادە تێپەڕی نەئەکرد و ئەمەش نەئەبووە هۆی وەدەستهێنانی کارێکی گونجاو. لاپەڕە 85. ئەو ماوەیەکی زۆر بێکار لەم ئیدارە بۆ ئەو ئیدارە، لەم کۆمپانیا بۆ ئەو کارخانە ئەمسەر و ئەوسەری ئەکرد، بەڵام هەمیشە بە نائومێدی ئەگەڕایەوە. سەرەنجام ناچار بوو لەگەڵ دەستەیەک لە کرێکارەکانی چالاکی چاڵە نەوتەکان دەستبەکار بوو. لەم کارەدا بەرامبەر هەر کاتژمێرێک بڕی 40 سەنتی وەرئەگرت. ئەم بڕە پارەیەش سەر لەبەری پێویستیەکانی بۆ جێبەجێ نەئەکرد. هاوسەرەکەشی بۆ زامنکردنی باری گوزەرانیان لە فرۆشگەیەکدا بوو بە فرۆشیار. ماوەیەک باری گوزەرانیان بەم شێوەیە بوو. تا کۆمپانیای سووتەمەنی جارێکی دیکە هیرویکی بانگهێشت کردەوە سەر کار، بەڵام ئەمجارە لە پۆستی ژمێریاریدا خۆی بینییەوە. هیرویکی لاو بچووکترین زانیاری لەبارەی کاری ژمێریاریەوە نەئەزانی. پاشماوەی بەسەرهات با لە زاری خۆیەوە گوێبیستی بین. نەک تەنها ڕێگەی سەرفرازیم لەم برسێتیە فێربوون بوو. ئەبوایە بە تەواوی فێری کاری ژمێریاری ببوومایە، هەربۆیە بەبێ کات بەفیڕۆدان لە فێرگە شەوانەییەکاندا خۆمم ناونووس کرد. ئێستا ئەو شکۆداریەم هەیە بە ڕاشکاوانە بڵێم سەرگەرم بوونم بە فێربوونەوە زرنگترین کارێک بوو تا ئەو کاتە ئەنجامم نەدابوو. پاشان ئەوەم بۆ دەرکەوت کە بە سوود وەرگرتن لە کاتەکانی دەستبەتاڵی زەمینەیەک بۆ فێربوون بسازێنم، خۆم بکەمە کەسێکی سەرکەوتوو، توانای لێهاتوویی خۆم لە کاری ژمێریاریدا ببینمەوە. پاش سێ ساڵی خوێندن دیبلۆمم لە کاری ژمێریاریدا وەدەست هێنا و بەو هۆیەشەوە مانگانەکەم دوو بەرامبەر زیادی کرد. وێڕای ئەمەش ئەمجارەیان لە کۆلێژی یاسا خۆمم ناونووس کرد و نزیکەی چوار ساڵیش سەرگەرمی ئەوە بووم. تاوەکو لیسانسم بەدەست هێنا لە کاری بیرکاریدا. لەم هەلومەرجەشدا هێشتا هەست دەکەم هەگبەی زانیارییەکانم هەر بەتاڵە و لەوەی ئەیزانم ڕازی نیم. بە وتەی خۆرهەڵاتییەکان تازە گەیشتبوومە ئەو شوێنەی درکم بە نەزانی خۆم کردبوو، هەستم ئەکرد هیچ نازانم. لاپەڕە 86. هەر لەم دیدگایەشەوە ئەمجارەیان بەرەو دکتۆرای ژمێریاری هەنگاوم هەڵگرت. سێ ساڵی خایاند تاوەکو ئەو بڕوانامەیەشم بەدەست هێنا و پاشان بوومە ڕاوێژکاری دادگا. بەڵام پێت وا نەبێت لێرەدا وچانم دابێت. نا. هەرچەندە ئاستی زانیاریم بەرزتر ئەبوویەوە، شەیداییم بۆ زانیاری بەرەو باڵاتر ئەچوو. بەهەرحاڵ سێ ساڵی دیم زانستی بیرکاریم خوێند و پاشان یاساکانی وتاربێژی و داکۆکی کار لە دادگای گشتی و هەموو ئەمانە کاریگەری تەواویان لە کار و پیشەکەمدا ئەنواند. هیروێک لە درێژەی ڕوونکردنەوەکەیدا وتی، دیارە ئەتەوێ بڵێیت لە ماوەی دوانزە ساڵی هەوڵ و کۆششمدا چیم دەستگیر بووە. زۆر چاکە. با هەر بە خەمڵاندنێکی سەرپێیی پێت بڵێم ئەو مافە کرداریانەی دەستگیرم بوون نزیکەی 1200 بەرامبەر سەردەمانێک کە کرێکاری ڕاکێشانی بۆرەی نەوتەکان بوو زەحمەت و ڕەنجێکی زۆر جەستەییم ئەکێشا. بۆیە بەڕێز هێرویگ لە حاڵی حازردا و لە کاتی دانانی ئەم کتێبەدا خاوەنی خانەیەکی بیرکاری سەربەخۆیە و سەرگەرمی توێژینەوەی زانیاریەکانی خۆیەتی. بەسەرهاتی بەڕێز هێرویگ ئەیسەلمێنێ پیاوی شەیدا و تامەزرۆی پێشکەوتن بە هاوکاری ژنێکی هۆشمەند و زرنگ ئەتوانێ هەوراز و نشێوی ژیان ببڕێت لە گێژاوی کەساسی و زەبوونیەوە بیگەیەنێتە پلەی بەرزی کۆمەڵایەتی. لێرەدا ئامۆژگاریەکم بۆ خانمانی هۆشمەند و تامەزرۆی پێگەیشتنی مێردەکانیان، خانمانی خۆشەویست، پیاوێک بە درێژای ڕۆژ لە ئیدارەی کارخانە یان بەڕێوەبەرەکەیدا یان هەر شوێنێکی دیکەدا کارەکات، شەوانیش بۆ بەدەستهێنانی زانیاری سەرگەرمی متاڵاکردنە، دیارە هەمیشە ماندووە. کاتێک ڕووئەکاتە ماڵ پێویستە بە ڕووگەشی و گەرموگوڕییەوە بەرەو پیری بچن، تاوەکو ماندوێتی جەستەیی و دەروونی لە گیان دەربچێت. لاپەڕە 87. پیاو وەک مۆمێک وەهایە لە هەردوو سەرەوە بسووتێ، ژنیش پێویستە بە ویقار و حەکیمانە کێشە و گرفتە ناقۆڵاکانی ژیانی لەبەر چاو ون بکات. با ئەوەشمان لەبیر نەچێت کە سەبارەت بە ژن، بە تایبەت لە ساڵاکانی سەرەتای هاوسەرێتییەوە تەنهایە و بێبەشە لە سەردانی کەسوکار و خۆشی و شادییەکان. لە یادم ناچێت، ڕۆژێک لەگەڵ مێردەکەمدا چووینە سەردانی مۆزەخانەیەکی ئاژەڵناسی. مێردەکەم لەو چاودێری تایبەتمەندێتی تەواوی لە ژیانی نەهەنگدا هەیبوو پرسی، ئەگەر جەختێکی زۆر لە خۆت بکەیت لە ماوەی سێ مانگدا هەر شەوەی بۆ ماوەی سێ کاتژمێر بە هەموو کون و کەلەبەرێکی ژیانی نەهەنگدا توێژینەوە بکەیت ئایا بە تەواوەتی لەم بوارەدا نابیتە پسپۆڕ؟ لە وەڵامدا وتی، بە شەوی سێ کاتژمێر موتاڵا و لە ماوەی سێ مانگدا زانیارییەکی بەرفراوانم لەبارەی ژیانی نەهەنگەوە بەدەست هێنا. بەڵام ئەگەر ئەم کارەم لە ماوەی شەش مانگدا بکردایە، ئەوکات ئەمتوانی لە زانستی نەهەنگناسیدا ببمە پسپۆڕ و لەم ڕوانگەیەشەوە هەمیشە ڕۆچوونێکی تەواوم هەبێت. لاپەڕە 88. مەبەستم لەم باسەدا وەبیرخستنەوەی ئەو خاڵانەیە کە لە جیهاندا زەمینەیەکی بەرفراوانی هەیە بۆ موتاڵا و توێژینەوە. لەوانەیە ئێوە حەزتان لە زانستی نەهەنگناسی نەبێت، بەڵام لە ڕاستیدا نەهەنگناسی زانستێکە هەر وەکو هەموو زانستەکانی زیندەوەرزانی. کاتێ مێردەکەتان سەرگەرمی فێربوونێکە، ئێوەش لەو کات و ساتە گونجاوەدا هەلی خۆتان بقۆزنەوە و سوودمەند بن. ئەگەر وا نەکەیت، دیارە لە کاری سەرگەرمی مێردەکانتاندا لەمپەرێک دروست ئەکەن و نیگەرانی بەرۆکتان پێ ئەگرێت. هەر بۆیە لە جیاتی گۆشەنشین بوون و دەستە و ئەژنۆ دانیشتن، خەم و پەژارە خواردن، باشترە ئێوەش دوای زانست و زانیارییەک بکەون. چونکە ئێمە لە ژیانێکدا ئەژین بەرەنجامی هەوڵ و ئەندێشەی دانیشتمەندان و بیروڕای زانایانمان بە ئاسانی لەبەردەستدایە و ئەتوانین بیانکەینە سەرمەشقی خۆمان. بۆیە ئەو ماندوێتییەیان کێشاوە تا زانیارییەکانی خۆیان بگەیەنن بە کەسانی دیکە و تۆیش یەکێکی لەو کەسانە. ئەوەش لەیاد نەکەیت کە وەدەستهێنانی زانست و زانیاری تەنها ڕۆیشتن نییە بۆ زانکۆکان، بەڵکو بە موتاڵای ئاسایی و خوێندنەوەی کتێب و ئاشنابوون بە بیروڕای دانیشتمەندان و ناودارانی دنیا ئەتوانیت ببیتە کەسێکی دانا. ئەوەش بزانین پاداشتی ئەم جۆرە ڕەفتارانە کامەرانی ئایندە و سەربەرزی و سەرکەوتنی ماڵ و مێردن. با سەرنجی چەند نموونەیەکی دیکە بدەین کە کەسانی سەرکەوتووی فێرگە شەوانەیەکان لە پاش زەماوەند کێ بوون. هێربەرت هۆڤەر یەکێک لە سەرۆکە پێشینەکانی ئەمریکا. ئەو منداڵێکی هەتیو بوو، تەنها بە لێهاتوویی و شەیدایی خوێندن بوو بە گەورەترین و ناودارترین کەسایەتی ئەمریکا. پل هامڤن سەرۆکی دەستەی باڵای بەڕێوەبردنی کۆمپانیای ستودبیکێر، ئەو لە قۆناغی بارکێشییەوە خۆی گەیاندە ئەو پلەیە. لاپەڕە 89. تۆماس وێڵسن سەرۆکی دەستەی باڵای بەڕێوەبردنی کۆمپانیا بەرهەمهێنەرەکانی نێونەتەوەیی، ئەو هەفتەی بە دوو دۆلار کاری نووسەریی ئەکرد. نموونەی ئەم کەسایەتیانەش زۆرن کە لە ڕێگای فێرگە شەوانەییەکانەوە و هاندانی هاوسەرەکانیان گەیشتوونەتە ئەو پلە بەرزەی کۆمەڵایەتی. خانمی خۆشەویست، مێردەکەی تۆش ئەتوانێت بە سوودوەرگرتن لە کاتەکانی پشوودان و بێکاری، هاندان و بەردەوامبوونی هاوسەرێکی وەک تۆ ببێتە خاوەنی کەسێتییەکی ناسراو و بەرجەستە و خاوەن پیشەیەکی بەرز. پیاوی بەڕێز، هاوسەرتان ئەزانێت تۆ پیاوێکی لێهاتوویت و خوازیاری پێگەیەکی کۆمەڵایەتی بەرزیت. دوای هاندان و سووربوونی، ئەو هەلە لەدەست خۆت مەدە. ئەو ئامادەیی ئەوەی تیادایە بەرگەی مەحروومییەکانی بگرێت. تۆش ئەسپی کەسایەتی خۆت لەو مەیدانەدا تاو بدە. دکتۆر لۆرەنس لاول یەکێکە لەو سەرۆکە ناسراوانەی کە تا ئێستاکەش زانکۆی هارڤارد بە خۆیەوە بینیوە و ئەڵێت، تەنها ڕێگەیەک مرۆڤ بەهۆیەوە بتوانێت پەروەردەی مێشک و هۆشی خۆی پێ بکات، تەنها تامەزرۆی ئەوە بۆ فێربوون. لەوانەیە بە پێشنیارە بەکەڵکەکەتان هاوکاری و ڕێنمایی بکەیت و ببیتە کەسێکی ئیلهامبەخش. بەڵام کاریگەرترین و پڕبەهاترین هۆکارێک کە زەمینە بۆ پیاو خۆش ئەکات هەوڵ و تەقەلای ڕاستەقینەی خۆیەتی. بەڕێز لاون لە بیرۆکەکەی خۆی ئەم بەرەنجامەی وەدەست کەوتووە. هەر کەسێک هێندەی ئەو تێشووی بۆ دەروون و مێشکی خۆی خستووە، هەر هێندەش ئەتوانێ لێی سوودمەند بێت. لاپەڕە 90. ئامادەبوون بۆ کارەساتی ناقۆڵا. زۆرێک لە ژنان پێیان وایە تەنها ئەبێ هەر پیاو بەرپرسی ڕووبەڕووبوونەوەی کێشە و گرفتەکان بن و ببنە قەڵغان بۆی. ئەم جۆرە کەسانە پێویستە درک بەوە بکەن کاتێ چەرخی ڕۆژگار لە گەڕ کەوت و گڵۆڵە کەوتە لێژی، ئیدی پیاو پێویستیەکی زۆری بە هاوکارێک هەیە تا دووقۆڵی خۆیانی لێ قوتار بکەن. بەڕێز ئایزەنبێرگ پاش 25 ساڵ خزمەت لە کارگەیەکی جلشۆریدا بە چۆکدا هات و کارەکەی لەدەست چوو. پەیداکردنی کار بۆ پیاوێکی 50 و ئەوەندە ساڵەش کە هیچ هونەر و دەستڕەنگینیەکی ئەوتۆ نەزانێ هێندە ئاسان نییە. بەڵام ئایزەنبێرگ و هاوسەرەکەی لەو جۆرە کەسانە نەبوون هەروا بە ئاسانی مەیدان چۆڵ بکەن و بکشێنەوە. ئەوان لە عەوداڵی گەڕانیان بە دوای کارێکدا، ڕێیان کەوتە دوکانێکی نانەواخانە و بڕیاڕی کڕینیان دا. بۆ کڕینی ئەو دوکانەش ناچار بوون بە فرۆشتنی هەموو کەلوپەل و پێداویستییەکانی ماڵەوە. ژنەکە سەرنجی دا بارودۆخ هێندە لەبار نییە تا کرێکارێک بۆ یاریدەدانی کارەکەیان بگرن، هەر بۆیە بڕیاری دا خۆی جێگەی کرێکارەکە بۆ مێردەکەی پڕ بکاتەوە و ببێتە هاوکاری مێردەکەی. ئەو زۆر بە خۆشحاڵییەوە ئامێزی بۆ هاوکاری مێردەکەی گرتەوە. ڕۆژانە ماوەی دە کاتژمێری تەواو کاری لەو نانەوەخانەیەدا ئەکرد و کڕیارەکانی ڕایی ئەکرد. ئەبێ ئەوەش بزانیت سەرۆکاریکردنی پڕۆژەیەکی لەم جۆرە لەلایەن ژنێکەوە کارێکی دژوارە و دژواریەکەشی لەوەدا بوو ئەبوایە پاک و خاوێنی و شۆردنی کەلوپەل و چێشتلێنان و چاودێری ماڵەوەش بکات. لاپەڕە 91. ئەم ژنە بە درێژایی پێنج ساڵی ڕەبەق بێ ئەوەی گلەیی و سکاڵایەک بکات، هێندە بە کەیف و خۆشییەوە هاوکاری مێردەکەی ئەکرد و ڕەونەقی ئەبەخشییە کارەکەی، بووە هۆی ئەوەی سەرمایەکەیان بگەیەنێتە ئەو ئاستەی ئیدی پڕۆژەکەیان بدەنە کرێ و لە حاڵی حازردا کرێکارانێکی زۆریان لە خزمەتدایە و ژیانێکی پڕ خۆشی و کامەرانی بەسەرەبەن. لە زاری خانم ئایزەنبێرگ کە لەم پەیوەندییەدا پێی وتم، من بە تەواوی مەیل و ئارەزووەوە هاوکاری مێردەکەم کرد تا ئەو لەو فرسەتەی کە هاتبووە پێش سوودمەند بێت و بتوانێت جارێکی دیکە سەرپێی خۆی بکەوێتەوە. شانازی ئەکەم بەوەی من و مێردەکەم لە سایەی هەوڵ و کۆششەوە توانیمان خۆمان لە دەردەسەری و فەلاکەت و بەدبەختی و هەژاری دەرباز بکەین. من بە درێژایی چەند ساڵ کارکردن، ئەزموونگەلێکی فراوانم لە زەمینەی کار و ڕەفتاری خانمانەوە بەدەست هێناوە. ژنگەلێک ئەناسم کە خێزانەکانیان بە گرفتێکی ئاسانتر لە گرفتەکەی ئازەنبێرگ دووچار بووە، بەڵام بە هۆی سستی و هاوکاری نەکردن و نائامادەیی ژنەوە لە قوڕی ڕەش چەقیون. زۆرێک لە ژنان پێیان وایە تەنها مێرد بەرپرسە لە ڕووبەڕووبوونەوەی هەر کێشەیەکدا و ئەبێت هەر ئەو بەڵاگەردان و قەزاوەتگێڕ بێت. ئەم جۆرە کەسانە ئەبێت ئەوە بزانن هەر کات چەرخی ژیان لەگەڕ کەوت و گڵۆڵە کەوتە لێژی، ئیدی پیاو پێویستی بە هاوکاری ژنە تاوەکو دووقۆڵی خۆیانی لێ دەرباز بکەن. لاپەڕە 92. ئێستا بەسەرهاتی خانمێکی دیکەتان بۆ باس ئەکەم، خانم کلیمن. خانم کلیمن نەک تەنها هاوکاری کار و پیشەی مێردەکەیەتی، بەڵکو خۆشی کار و پیشەی هەمیشەیی لە ئەستۆدایە و لەو ڕێگەیەشەوە هاوسەنگی ئابووری لە دارایی خێزانەکەیدا ڕەنگی داوەتەوە. هێلێن کلیمن پەرستارێکی پسپۆڕە و کاتێک لەگەڵ بێلدا زەماوەندی کرد، ئەو بڕوانامەیەکی ئەوتۆی نەبوو. ئەچووە فێرگە شەوانەییەکان بەڵکو دیبلۆمێک بەدەست بێنێ. هێلێن لەبەرئەوەی مێردەکەی خاترجەم بێ و بە خەیاڵی ئاسوودەوە درێژە بە خوێندنە شەوانەیەکەی بدات، ئەویش چاکتر درێژە بە کاری پەرستیارەکەی ئەدا، کەیف و زەوقی بەرفراوانی ئەم ژنە هێندە کاریگەری بەرچاوی ئەنواند، تەنانەت لە کاتی دووگیاندا و شەوی منداڵبوونەکەشی کە مێردەکەی گەیاندیە نەخۆشخانەی منداڵبوون، لەو شەوەدا جەختی لەسەرەوە کردەوە کە ئەبێت ئەمشەو لە فێرگەکەی دوانەکەوێت، ئامادەیی هەبێت و خەمی هیچ شتێ نەخوات. بێڵ هەرگیز لە فێرگە دوانەکەوت و پاش شەش ساڵ بەردەوامی بڕوانامەی دیبلۆمی بەدەستهێنا. پاش بەدەستهێنانی ئەو بڕوانامەیەش بە ئامادەبوونی دایک و خوشکەکەی و ژنەکەی ئاهەنگێکی گچکەیان گێڕا بەو بۆنەیەوە. ئامادەبوان بە خۆشەویستی و ڕێزەوە سەری نەوازشیان بۆ دانەواند، چونکە ئەو ئەرکە لە ئەستۆی ئەو ژنەدا بوو بووە مایەی سەرفرازی و شانازی. بێل پاش تەواوکردنی خوێندن لە کارگەیەکی دروستکردنی زەرفی دژە ئاگری چێشتخانەدا کاری ئەکرد. سەرەنجام ژنەکەشی لەم کارەیدا هاوکاری کرد و بۆ ماوەیەک دەستی لە کاری پەرستاری کێشایەوە تا بە تەواوەتی بتوانن ئەو کارە بۆ خۆیان قۆرخ بکەن. لەو ڕۆژانەی بیل دەستبەکار بوو بۆ فرۆشتنی زەرفە دژە ئاگرینەکان، ژنەکەی بە دیار چاو خەڵکیەوە سەرگەرمی دروستکردنی خۆراکی ئەو جۆرە کارە بوو تا بیسەلمێنێ ئەو زەرفانەی ئەمان هەیانە بەرگەی ئاگر ئەگرن و ناسوتێن. لاپەڕە 93. ئیدی دوای ماوەیەک باوکی بیل کۆچی دوایی کرد. باوکی بیل لەگەڵ براکەیدا چاپخانەیەکی گچکەیان هەبوو. پاش مردنی باوکی، براکەی هاتە سەر فرۆشتنی ئەو چاپخانەیە. بیڵ و ژنەکەی کەوتنە ڕاوێژکردن و بڕیاردانی کڕینەوەی ئەو چاپخانەیە، بەڵام بۆ ئەو مەبەستە ئەوان پارەی تەواویان نەبوو، بۆیە بڕی پێویست پارەیان لە بانکدا بە قەرز ڕاکێشا و چاپخانەکەیان پێ کڕی و ئەمجارەیان قەرزار بوون. هێلن جارێکی دیکە چاکی لێ کردەوە بەلادا و دەستی کردەوە بە کاری پەرستاری. ئەو شەوان و ڕۆژە پشووەکانی یاریدەی مێردەکەی ئەدا لە چاپخانەدا. تاوەکو هەموو قەرزەکانی بانکیان پێ بژاردەوە و دەرگای ژیانێکی پڕ خۆشی و کامەرانیان خستە سەر پشت. هێلین لە نامەکەیدا بۆی نووسیوم، دوای پێنج ساڵ سەرنجم دا قەرزەکانی بانکمان سەر لەبەر بژاردۆتەوە. قەرزی ئەو خانووەشی تیایدا بووین ئەویشمان تەواو کرد. زۆر شاد و کامەرانم ئەتوانم بە ئاسوودەیی دانیشم و بیر بکەمەوە لە ڕۆژانی ڕابردوو. ئیدی بە ئاسوودەیی و ئارامی لە ماڵەوە دائەنیشم و چاودێری ماڵ و مناڵ و مێردەکەم ئەکەم. خانمان ئایزەنبێرگ و هێلن کلیمن نموونەی زیندوو بەرچاوی ئەو جۆرە ژنانەن کە لە بەرەوپێشبردن و سەرخستن و کۆمەک و هاندانی مێردەکانیان هیچ جۆرە درێخییەکیان نەکردووە. ئەوان سەردەمانێک ئاسوودەیی و ئارامی خۆیانیان لە پێناوی ئایندەیەکی گەشدا بەخت کردووە. هەرچەندە سەردەمانی کۆمەک و هاوکاریکردن سزابار و ناجۆرە، بەڵام شوێنەواری درەوشاوەی لە چارەنووسی ئایندەدا بە زەقی خۆی نمایش دەکات لە خێزاندا. ماڵوێرانی، نەداری، بێکاری، پیاو، قەرزاری، مردن، هەتا دوایی، ڕووداوگەلێکی چاوەڕواننەکراون و داوێنگیر ئەبن و زۆریش پێویستە ژنیش هاوشێوەی پیاو ڕووبەڕوویان بێتەوە. لاپەڕە 94. من خۆم ژنێک ئەناسم کاتێ دووچاری ڕووداوە چاوەڕواننەکراوەکان ئەبوو ڕووبەڕووی ئەبۆیەوە. هێندە بە گیانی لەخۆبردوویەوە مامەڵەی لەگەڵ ئەو بارودۆخەدا ئەکرد، کاردانەوەکانی ئەو تەواو چارەنووسی ئەندامانی خێزانەکەی هێنایە گۆڕین. بەڕێز ئەسترن چەندین ساڵ سەرگەرمی کاری فرۆشیاری بوو. پاش ماوەیەک ڕووبەڕووی سستییەک بۆیەوە کە توانای کارکردنی چەند کاتژمێرێکی نەبوو لە ڕۆژێکدا. ژنەکەشی بە پێنج منداڵەوە نەیئەتوانی خۆی لە قەرە و بەرەی هیچ جۆرە کارێک بدات. خاتوو ئەسترن بیری لە نمایشکردنی هونەرەکانی خۆی کردەوە. ئەو پێی وابوو ئەتوانێ لە مەیدانی دەستڕەنگینیدا کارێکی لێ بوەشێتەوە. ئەویش بە دروستکردنی کێکی تایبەت بە مەراسیمی بۆنەی لەدایکبوون و زەماوەندەکاندا سەروساختەیەکی چاکی هەیە. چونکە زۆر جار ئاشنا و هاوڕێکانی داخواز بوون مێزەکانی میوانداریان بەو سەلیقە و زەوقە ناسکەی خۆی بۆیان بڕازێنێتەوە بۆ بۆنە و ئاهەنگەکانیان. ئیدی خاتوو ئەسترین دوای نەخۆشکەوتنی مێردەکەی بە دۆست و ئاشنایی ڕاگەیاند کە ئامادەیە بۆ دروستکردنی کێک و بابەتی شیرینی بۆنە و ئاهەنگەکان و میوانداری و مەراسیمە تایبەتەکان. ئەمەش وێڕای ئەوەی لە سەلیقە و دەستڕەنگینیەکەی ئاگادار بوون، ئەوانیش خۆشحاڵی خۆیانیان بۆ دەربڕی. ئیدی وەستایی و لێزانی خاتوو ئەسترین هێندە دەنگی دایەوە، بووە کلیلی کردنەوە و ڕەهاکردنی مەینەتیەکان. لاپەڕە 95. لە حاڵی حازردا خاتوو ئەسترین بە ناوی ڕاوێژکاری میوانداری لە میدیاکان و کەناڵە تەلەفیزیۆنیەکاندا بەرنامەی تایبەتی خۆراکی هەیە. کارگەی شیرینی و ئامادەکردنی خۆراکی ئەو کرێکار و وەستای تایبەتیان لە خۆگرتووە. سەڕەڕای ئەمانەش خۆی لە کارگەی پیشەسازییە خۆراکیەکاندا ڕۆڵی تایبەت و گرنگ ئەبینێت. ئەو بە لێهاتوویی و داهێنان لە کارەکەیدا کارێکی وای کرد هەموو شتێ بە خواستی خۆی بێت. لەبری ئەوەی مێردەکەی کرێکاری کەسانی دیکە بێت، ئێستا پۆستی بەڕێوەبردن و ئیدارەی کارگەی لە ئەستۆدایە. خانم ئەسترین ئەڵێت، من توانا و حەوسەڵەی ژماردن و ئاماری کڕین و فرۆشتن و خەرجکردن و وردەکاریم نییە. حەز و خواستم ئەوەیە تەنها لە دروستکردنی خۆراکی بێوێنەدا دەست بەکار بم. سوپاسی بێ پایانی مێردەکەشم ئەکەم کار و باری دارایی و وردەکاریەکانی لە ئەستۆ گرتووە. هیچ ژنێک نازانێت چ ڕێکەوت و پێشهاتێک بەرۆکی پیاوەکەی ئەگرێت و ئەیخاتە مەترسیەوە. بەڵام زۆرجار وا ڕێدەکەوێت ژن ناچار ئەبێت زامنی تەواو یان بەشێک لە قەیرانەکانی خێزانەکەی بگرێتە ئەستۆ. هەر بۆیە لێرەدا ئەڵێم پێڕستی ئەو کار و هونەرانەی شایانی نمایشکردنن ئامادە بکە. تا بزانن بۆ ڕووبەڕووبوونەوە و ململانێی ڕووداو و کارەساتی ناقۆڵا دەست ئەدات یان نا. گەر خوا نەکردە هونەر یان لێهاتوویەکت تیادا ڕەنگی نەداوەتەوە، ئەوا خۆت ئامادەی فێربوونیان بکە. لاپەڕە 96. ژن و مێردی بەختەوەر و گەشتکردن. ئەو ژنانەی توانای چاوپۆشیکردنیان نییە لەو شوێن و ڕێگەی کە تیایدا پێگەیون و پەروەردە بوون یان سەردەمانی منداڵیان تیادا بەسەر بردووە، مێردەکانیشیان لە تەنها یەک جێگە و کاردا کۆت و زنجیرەکەن. ئەلیوت بەڕێوەبەری گشتی پاڵاوگەکانی ئەتلەنتیک لە فیلادلفیا بەم جۆرە ژنانە ئەڵێت، ئەمانە هەر وەک منداڵی گڕوگاڵکەر وان. ئەو پێی وایە ئەم جۆرە ژنانە کۆسپ و لەمپەری ڕێگەکانی گەشە و پێشکەوتنن. یەکێکی دیکە لەو بەڕێوەبەرانە کە ئەزموونێکی زۆر و زەوەندی لەم بوارەدا هەیە پێی وتم، یەکێ لە کارمەندەکانم کاتێ پلەی بەرز کرایەوە مانگانەکەشی بەرزتر. کەچی کابرا لە جیاتی دەربڕینی خۆشحاڵی، چاوپۆشی لەو بەرزکردنەوەیە کرد و بەداخیشەوە دەستی لەکار کێشایەوە. ئەمەش لەبەرئەوەی ژنەکەی نەیئەتوانی غوربەتی دایک و باوک و کەسوکار و دۆستەکانی بکێشێت. تەنانەت ئەو ئاراشگایەی کە هەر لە کۆنەوە ئاشنای بووە بەجێی بهێڵێت. دیارە زۆر دژوارە کە مرۆڤ لە خانووبەرە و ئەو ماڵ و ژیانە هۆگری بووە چاوپۆشی بکات و بچێتە گەڕەکێک و شوێنێکی نەدیو و نامۆوە. بەڵام ئەوەش لەیاد نەکەیت هاوسەرداری واتە ئەو پەیوەندیەی کە ئەبێ نیوەی حەز و خواست و ئارەزووەکانی خۆتی تیادا لەدەست بدەیت، واتە دۆڕاندنی 50% و پەیوەندی 100% لە تێهەڵچوونی ژیانی کەسێکی دیکەدا ببەستیت. چونکە کەسێک دەکەیتە هاوسەری ژیانت پێویستە لە هەموو چاکی و خراپیەکانیدا بە هاوبەشی ژیانی دابنێیت. لاپەڕە 97. لە ئامارێکی سەردەمی جەنگدا بە نزیکەیی هاتووە، لە کاتی جەنگی جیهانی دووەمدا زۆرێک لە هاوسەرێتییەکان تووشی ئیفلیجی بوون و بوونە هۆی پچڕاندن و جودابوونەوە، ئەمەش بەهۆی ئەوەی ژنەکانیان توانای ئەوەیان نەبوو لەگەڵ مێردەکانیان بچنە ئۆردوگا سەربازییەکان و لەگەڵیان بژین، چونکە ئەو ژنانە ورەی چاوەڕوانی و چەشتنی تاڵی و سوێرەکانی ژیانی ئۆردوگاکانیان لەباردا نەبووە. لە یادی نەکەیت، ژنی گونجاو ئەو ژنەیە ببێتە هۆی بەختەوەری خۆی و خێزانەکەی. خاتوو کانشز نموونەیەکی بەپێزی مەبەستەکەمە. ئەو لە گۆڤاری ڕۆژی ژن دا ئەڵێت، دوو ساڵ بەر لە ئێستا مێردەکەمیان بۆ خزمەتی سەربازی هێزە دەریاییەکان بانگهێشت کرد. ئیدی من کەوتمە ئەو ماڵ و کەلوپەلانەی کە بە هەزار زەحمەت و دەردەسەری پێکەوەمان نابوو. گەڕان بە سەر تاسەری وڵاتدا و مناڵێکی بچووک ئازارێکی زۆریان ئەدام. من پێم وابوو ئەمە ناهەموارترین بارودۆخێک بوو کە بەرۆکی پێگرتووین، بە یەکێک لە ڕووداوە دڵتەزێنەکانم لە قەڵەم ئەدا. ئەو دوو ساڵە ئەبوایە بە گەڕان و بێهودەییەوە بەسەر بچوایە و بەرگەگرتنیشی کێوێکی زۆر سەخت بوو لەسەر شانم. وردە وردە کەوتمە جموجوڵ و بزاوم و پێشوازیم لە نەهامەتیەکان کرد. ئێستا پاش گوزەراندنی ئەو بارودۆخە بە ناخمدا شۆڕ ئەبمەوە و ئەبینم ئەو ڕۆژانە چ بیر و ئەندێشەیەکی مناڵانە بەرۆکیان پێ گرتبووم. بۆچوونەکانم تا چ ڕاددەیەک پڕوپووچ بوون. شتێکی ئەوتۆی نەمابوو بۆ تەواوبوونی خزمەتی سەربازی مێردەکەم. کە بە یەکجاری گەڕاینەوە بۆ شار و زێدی خۆمان. بەڵام بوێرانە پێتان ئەڵێم خوازیارم ئەو سەردەمە دوور و درێژتر بوایە. لاپەڕە 98. چونکە هێندە چێژم لێ بینیوە پڕ بە دڵ حەز بە دووبارەبوونەوەی ئەکەم. ئەو ماوەی دوو ساڵە پەند و ئامۆژگاریەکی بەسوودی دامێ کە زۆر سوپاسگوزار بم، چونکە بووە هۆی ڕاستکردنەوەی ئەزموونە خوار و خێچەکانی ژیانم و فێری ئەوەی کردم لە نێو هۆزە جۆراوجۆرەکاندا چۆن هەڵسوکەوت و مامەڵە بکەم و ئارامگری و لەخۆبوردەییم تیادا گەشەی سەند و بەشداریم لە گرفت و کێشەکانی کۆمەڵدا و خۆشی و ناخۆشیەکانی ژیانی هاوسەرداری کرد. بەڕاستی بۆم دەرکەوت زامنکەری خۆشی بەختەوەری ژیانی خێزان تەنها سامان و کەلوپەل و ماڵی دنیا نیە، بەڵکو خۆشبەختی و کامەرانی بەرەنجامی گونجاندن و سۆزی نێوان ژن و پیاوە. ئەگەر ئێوەش دوورکەوتنەوە لە شار و زێدی خۆتان بە گرفت و کێشەیەک ئەزانن، ئەوا بۆ خۆسازدان و ڕووبەڕووبوونەوە ڕەچاوی ئەم خاڵانەی لای خوارەوە بکەن. یەکەم، هەرگیز پێتان وانەبێت ئەو شوێن و جێگە تازەی تێی دەچن کتومت لەو شوێن و جێگەیە بچێت کە ئالوودەی بوون و دەقتان پێوەی گرتووە. هەروەک چۆن مرۆڤەکان لەگەڵ یەکتردا جیاوازی ناوەکی و ڕەگەزییان هەیە، لە ڕووکەشیشدا هەموویان چونیەک نین. دیارە هەر شار و هەر کارێکیش تایبەتمەندێتی خۆی هەڵگرتووە. خۆ ئەگەر کار و پیشە تازەکەی مێردەکەت هێندەی کار و پیشە کۆنەکەی خۆی بەها و بایەخێکی ئەوتۆی نییە، هەرگیز نائومێد و نیگەران مەبە. چونکە زۆر کار و پیشەی وا هەیە بەرەنجام و دەستکەوتەکەی لە دوایدا دەرەکەوێ. لاپەڕە 99. دووەم، هەرگیز بوار مەدە ئەو کەلوپەل و هۆکارانەی ئالوودەی بوون و خووتان پێوە گرتووە، بە بەجێهێشتن و دوورکەوتنەوە و نەمانیان دڵتەنگ و خەمۆکتان بکەن. گەر لە ناخەوە خۆت بە لاواز نەبینیت، زۆر بە سەرسامییەوە ئەبینیت ئەو هۆکار و کەلوپەلانە دەقتان لەگەڵیاندا گرتبوو هێندە کاریگەر نین. ئەمەش ئەوەتان بۆ ئەسەلمێنێت. هاوین بوو. مێردەکەم لە زانکۆی وایومیونگ ئەبوایە وانەی بوتایەتەوە. لەو سەردەمەشدا خانووی نیشتەجێبوون و کرێ بەو ئاسانیە چنگ نەدەکەوت. ئێمە ناچار بووین لە یەکێ لە ماڵۆچکەکانی سەربازگەکاندا هیچ جۆرە پێداویستیەکی گوزەرانی تێدا نەبوو گوزەران بکەین. با دان بەوەش دابنێم من خودی خۆم ئەو ماڵ و گەڕەک و جێگەیم بە هیچ جۆرە پێ خۆش نەبوو. بەڵام ڕێکەوتی نیشتەجێبوونمان لەو شوێنە بە یەکێ لە سەردەمە پڕبەها و نرخەکانی ژیان ئەژمارەکرێت. لەوێدا گوزەراندنی ژیان زۆر ئاسان و سادە بوو. دراوسێکانمان کەسانێک بوون شایەنی ستایشکردن بوون. کاتێ ژن و مێردە لاوەکانم ئەبینی بەرەو فێرگە ئەکەوتنە ڕێ، چاودێری ماڵ و مناڵیان ئەکرێت، منیش لای خۆمەوە شادمانی ئاوێزانم ئەبوو، لەو خەم و پەژارە و پەستیەی یەکەم جارم شەرمەزار ئەبووم. لەو هاوینەدا هاوڕێی زۆر چاک و بەکەڵکم بۆ پەیدا بوون، بۆم دەرکەوت پلەوپایە لە ژیاندا ڕۆڵێکی ئەوتۆ بۆ دابینکردنی بەختەوەری نابینێت. کەواتە کامەرانی و بەختەوەری کەسانی جۆراوجۆر بۆتە هۆی گوزەرانی باری ژیاندنیان. لاپەڕە 100. سێیەم، بەر لەوەی کار و پیشەی تازە و گۆڕانکاری جێگە و شوێن ببێتە کارەساتێکی کتوپڕ، پێشتر خۆتی بۆ ئامادە بکە و خۆت تاقی بکەرەوە. ئاشنایەکی خۆم لەگەڵ مێردەکەیدا چوونە شارۆچکەیەکی پیشەسازی. کاری مێردەکەی لەو شوێنەدا ئەبووە هۆی دەرامەتێکی زۆرتر و پلەیەکی بەرزتر، کە چەندین ساڵ بوو پیاوەکەی بە ئاواتەوە هەوڵی بۆ ئەدا. کەچی خانم لەوێ دوای 24 کاتژمێر جل و جانتای پێچایەوە و بەرەو شارەکەی خۆی بەڕێکەوتەوە. پیاوەی بەدبەختیش سەرنجی دا بۆ ڕیش هاتووە کەچی ئەبێ سمێڵیش بخاتە بان. ئەو دەرامەت و پارە زیاترەی لێرە وەدەستی دێنێ ناچارە خەرجی دوو ماڵی لێ دابین بکات. ئیدی پاشەکشەی کردەوە بۆ سەر کار و پیشە کۆنەکەی خۆی و ناچار بوو دەرامەتی زیاتر و کاری باشتر وەلا نێ و لەبەر خاتری ئەوەی خانم ئامادەی ئەوەی نەبوو لەو بارودۆخە تازەیە خۆی بگونجێنێ و خۆی تاقی بکاتەوە کە ئاشنابوون بە خەڵکی ئەو شوێنە و شوێنانی تر چەندە شتێکی ئاسانە. چوارەم، لەبەرئەوەی لاف بەو ناز و نیعمەتانەوە لێ بدەیت هەوڵی ئەوە بدە هەلی نوێ بقۆزیتەوە. لاپەڕە 101. کاتێ ناچاریت لە ناوچە و شوێنێکی نەدیو و نەناسدا نامۆیی بکەیت، هەوڵ بدە دۆست و ئاشنای نوێ پەیدا بکەیت و خۆت بە تەنیا و بێکەس نەزانیت. لەبری ئەوەی گلەیی و سکاڵا بکەیت بارودۆخ ڕوو لە تۆ نییە، بە مەیل و خواستی تۆ نەهاتۆتە گۆڕێ، هەوڵ بدە خۆتی لە تەکدا بسازێنە. حاڵەتەکە بکەرە مایەی ڕەزامەندی و مەیل و ئارەزووت. خاتوو واتسۆن یەکێکی دیکەیە لەو ئافرەتە بەتوانا و خۆڕاگرانەی لەگەڵ مێردەکەیدا شانبەشانی ئەو بەشداری هەوڵ و ڕەنجەکانی کردووە. ئەو مێردەکەی لە کۆمپانیایەکی گەورەی سووتەمەنیدا کاری ئەکرد. ئەو لەگەڵ مێردەکەی و چوار منداڵدا لە دەشتەکیترین و دوورترین خاڵی دنیا گوزەرانی ئەکرد. ئەوان لە هەموو تاڵی و مەینەتی و خۆشیەکاندا هاوبەشی یەکتر بوون. خاتوو واتسۆن پێی وایە نیشتیمان پێکهاتەی هەست و سۆزەکانی دەروونمانە و ئەڵێت، من هێندەی چاوتروکاندنێک تەواوی کەلوپەلەکانی ناو ماڵم پێچایەوە و ئامادەی سەفەرکردن بووم لەگەڵ مێردەکەمدا. خۆم و خێزانەکەم بۆمان دەرکەوتووە کە لە هەر شوێنێکی دنیادا خۆشی و ئارامی و پەروەرشی جەستەیی و دەروونی هەیە. تەنها مرۆڤ ئەبێ بە دنیادا عەوداڵ بێت. بۆ نموونە کاتێ چووینە دوورگەی باهاماس لە کوبا، بینیمان پسپۆڕێکی بواری مەلەوانی وانەی فێربوون و مەشقی مەلەکردن ئەڵێتەوە. ئەمەش بوو بە هەلێکی گونجاو بۆ سوزانی کچە گەورەمان لەلایەن پسپۆڕێکی لێزانەوە فێری مەلەکردن بێت. بە فێربوون و مەشق کچەکەم شارەزایەکی ئێجگار باشی وەدەستهێنا، تا ئێستا چەندین خەڵات و مەدالیای سەرکەوتنی پێشبڕکێکانی مەلەوانی بڕیوە. ئەمەش لە حاڵێکدا گەر ئێمە نەچوینایەتە ئەو دورگەیە هەرگیز ئەو شۆرەت و شانازیە نەئەبووە چارەنووسی کچەکەم. لاپەڕە 102. چاکترین ڕێگەی ژیان لە وڵاتێک یان لە گەڕەکێکی نەدیو و نەناس ئەوەیە لەبری نیگەرانی و پەژارە و خەمخواردن بۆ ئەو شتانەی لەدەستمان ئەچن هەوڵی ئەوە بدەین تا لەو هەل و فرسەتانە لە نیشتیمانی خۆماندا نەشاز و تاکن سوودیان لێ وەربگرین. هەر بەم پێودانگەش ئەگەر کار و پیشەی مێردەکەتان پێویستی بە گۆڕینی شوێن و جێگە و وڵات هەبوو، پێویستە بە سینەیەکی فراوانەوە پێشوازی لێ بکرێت. بەم چوار ڕێسایە. یەک. چاوەڕوانی ئەوە مەکە بارودۆخی تازە لەگەڵ بارودۆخە دەق پێگرتووەکەت وێک بچن. دوو. مۆڵەت مەدە بە لەدەستچوونی ئەوانەی لەگەڵیاندا هۆگرن ببنە هۆی پەژارە و نیگەرانی. ئەوانە بە ئەندازەی ئەوەی بیری لێ ئەکەنەوە گرنگیان نییە. سێ. بەر لەوەی هەست بەوە بکەیت بارودۆخی تازە بە دڵی ئێوە نییە، چەند مانگێک لە تاقیکردنەوەدا خۆت ببینەرەوە. چوار. لەو هەلە زێڕینانەی بۆت هەڵئەکەون سوودمەند ببە و هەرگیز بۆ ئەوانەی بەجێت هێشتوون خەم و پەژارە مەخۆ. بۆ ئەوەی ڕابردووە. چ نەنگیەکی تێدایە ئەگەر مرۆڤ هەموو شوێنێکی دنیا ببینێت، بە هەموو جۆرە ژیان و کەسانێک ئاشنا بێت. کۆنەپەرستی لە ڕادەبەدەر بە نەریت و خوو خەندەی ژیانی باو و باپیرانەوە لە ژیاندا بایەخێکی ئەوتۆیان نییە. لاپەڕە 103. ئەرکی ژن. ئەو ڕۆژانە مێردەکەی ماندووە و لە ڕادەبەدەر کار دەکات. بەرگەگرتنی هەلومەرجە سەختەکان لە ئەستۆی پیاودایە و بەرەنجامەکەشی بۆ ژنە. بەر لە چەند مانگێک یەکێک لە دۆستەکانم هات بۆ دیدەنیم. زۆر شەکەت و ماندوو بەرچاوە کەوت. پاش چەند خولەکێک هەواڵپرسی و بەخێرهاتن، هۆی هاتبوونەکەی بەم شێوەیە هەڵڕشت. بڕوا بکە تەواو برستم لێ بڕاوە. نزیکەی شەش مانگێکە بێت لەبەر فراوانبوونی کۆمپانیا لە هەوڵی دامەزراندنی پۆلێکی نوێدام. هەر بۆیە ناچارم شەوانە تا درەنگێک بمێنمەوە و زیاتر کار بکەم تا ئەم کارە قورسەم کۆتایی پێ نێت، ناچارم شەوانە درەنگ بگەڕێمەوە ماڵ. هەر لەبەر ئەمەشە ئەبێ ئێواران ژنەکەم بە تەنیا نانی ئێوارە بخوات. چونکە من کاتی ئەوەم نییە بچمە سەردانی کەس و کەسیش بانگهێشت بکەم. هێندە نائاسوودەیە و نیگەرانی دەرەبڕێت، هیچی نەماوە دەستبەرداری کارەکەم بم و پێشوازی لە زیانەکانیشی بکەم. هەرچی بە ژنەکەم ئەڵێم هەلومەرجی تایبەت ناچاری کردووم، بەڵام لای ئەو جێگەی بڕوا نییە. منیش هێندەی خەیاڵم پرش و بڵاوە، هەست ئەکەم ورە و توانای کارکردنم لەدەست داوە. ئەم پیاوەی ساڵانێکە ئاشنایەتیم لەگەڵیدا هەیە لە دەربڕینی ئەم ئەندێشانەی سەرم سوڕما. چونکە زۆر جار ئەوم بە نموونەی کەسانی ماندوونەناس و کارزان بۆ کەسانی دیکە باس دەکرد. لاپەڕە 104. ئێستا نازانم چی بوو لەبەر چەند کاتژمێر زیادەی کارکردن هەستی بەم نائومێدییە کرد، بەڕاستی من بەلامەوە سەیرە. من پێم وایە فشاری کارکردن لە لایەک و پەرشوبڵاوی دید و بۆچوون لە لایەکی دیکەوە کەمەری چەماندبوو. بەسەرهاتی ئەم پیاوەم کاتێ وەیاد هاتەوە کە مێردەکەم، دیل کارنگی، سەرگەرمی نووسینی کتێبێکی تازە بوو لە بابەت یاساکانی هاوڕێگرتنەوە. دیل بەوەی سەرقاڵی کاری دەرەوەش بوو، من هەستم بە ئەندێشەکانی کرد، ئەو هەر لە بەیانیەوە تا ساتەکانی نیوەشەو لە ژووری کارکردندا سەرگەرمی کار بوو، زۆر بە گەرمی موتاڵای ئەکرد، یاداشتی ئەکرد و پێنووسی هەڵەسوڕاند. لەو ماوەیەشیدا کە دیل کاری تێدا ئەکرد، ئیدی هەمووشەو ڕەوتمان لەگەڵ دۆست و ئاشنایاندا پچڕاند. نەمانەتوانی دیدەنیان بکەین، یان پێشوازی لە میوانداریان بکەین. لە سەرەتادا من لەو تەنیایە گەلێک بێزار بووم. بەڵام وردە وردە خۆمم بەو شتانەوە خەریک کرد کە حەزم لێکردن. لە سەرەتاوە بوومە ئەندامێک لە چەند ئەنجومەنێکی خەیریدا. کاتەکانی بەتاڵیم لەگەڵ دۆستەکانمدا بەسەرەبرد. ئەو کاتانەشی کە لە ماڵەوە بووم لەگەڵ ئیش و کار و ئامادەکردنی خواردەمەنی و پەرستاری و گەمەکردن لەگەڵ منداڵەکاندا، شەوانیشم بە موتاڵاکردن ئەبردە سەر. چەند ماوەیەک ڕابرد و منیش لەگەڵ ئەو بارودۆخەدا خۆمم گونجاند. کاری دیلیش بە شێوەیەکی موعجیزەئاسا هاتە بەرهەم. ئەو کارەی ئەو زووتر لەوەی من بیرم لێکردەوە بە سەرکەوتوویی کۆتایی هات و ژیانمان جارێکی دیکەش ئاسایی بوویەوە. لاپەڕە 105. بۆ ژنان گەلێک دژوارە هەست بەوە بکات مێردەکەی تا چ ئەندازەیەک لەگەڵ کارەکەیدا ڕۆچووە. جگە لەوەی لەبەردەستیدایە لە ئاستی هەموو شتێک کوێڕە و کەڕە و لەو هەوڵ و کۆشەی مێردەکەی شادمانی و چێژێک نابینێ. بەڵام ژنی هۆشمەند و زرنگ وێنەی پەرستارێک بە دەوری مێردەکەیەوە سەرگەرمی دڵسۆزی و چاودێریکردنیەتی. بە ڕووی گەش و لێوی خەندانەوە دڵنیایی پێ بەخشێت و بیگەیەنێتە ئەوەی ئەویش لە دوودڵ و گوماندا نەتلێتەوە. ئەوەشی بۆ دووپات بکاتەوە ئەو کارەی ئەو سەرگەرمێتی ئەمیش بە هەمان شێوە. تاوەکو ئەویش بە هەست و سۆز و ماندووبوونێکی کەمترەوە کارەکەی بگەیەنێتە ئەنجام. لێرەدا چەند یاسایەک هەیە کە خودی خۆم تاقیم کردوونەتەوە و کەڵکی زۆرم لێ وەرگرتوون. دڵنیاشم ئێوە لێی بەهرەمەند دەبن. یەکەم، هەوڵ بدە ئەو خۆراکەی بۆ مێردەکەتی ئامادە ئەکەیت لەگەڵ کارە قورسەکەی ئەودا بگونجێت. ڕۆژانە چەند جارێک و بە ڕێژەیەکی کەم خواردنی بۆ ئامادە بکە. ئەگەر نا بە دڵ و پەلە نان ئەخوات، تا کاتەکانی نیوەشەو کارەکات خۆراکی سووک و توانا بەخشی بۆ ئامادە بکە. دووەم، لەبری گۆشەگیری و خەمۆکی و پەژارە خۆت سەرگەرمی نوێبوونەوە بکە. بوار مەڕەخسێنە بۆ بیر و ئەندێشەی ماندوو ئامێز. لە کۆڕ و کۆمەڵ و میوانداریەکاندا شانبەشانی ئەودا مەنیشە و پاڵی لێ مەدەرەوە. هەوڵی لەسەر پێوەستانی خۆت بدە و بە دووریش بن لەو کۆڕ و کۆمەڵانەی شایەنی سەرنجی ئێوە نیە. هاوشانەکانتان لە ئاستێکدا هەڵبژێرن هەست بە کەمی و زەبوونی نەکەن لە بەرامبەریاندا. لاپەڕە 106. سێیەم، هەمیشە هەوڵی ئەوە بدەن سەردانی مۆزەخانە و شوێنەواری شارە کۆنەکان و کۆنسێرتی هونەرمەندان و ئەنجومەنە خەیرییەکان و چالاکی و بۆنە مەزهەبییەکان و هەبوونی بەرنامەگەلێکی لەم جۆرە سوودێکی زۆر ئەبەخشێتە مێردەکەتان لە لایەک و لە لایەکی تریشەوە ئەو لە تەنهاییتان بێگومانە و خاترجەمە. چاکتریش وایە ئەم ڕەفتارە بیگەیەنیتە ئاشنایان و تێیان بگەیەنیت ئێوەش هاوکار و پشتیوانی خواست و ئارەزووەکانی ئەون. چوارەم، بواری ئەوە بدەن مێردەکەتان هەستی ئەوە بکات ئێوە پەنان و پشتیوانی لێ ئەکەن. دڵنیاش بێت لەوەی پێویستی بەو پەنا و پشتیوانی هەیە. سووربن لەسەر ئەوەی بە کۆمەککردن کاری مێردەکەتان چاکتر مەیسەرە بێت، ناچاری مەکەن زۆرینەی کاتەکانی بە قایلکردن و گێرەوکێشەی ئێوە لەدەست بدات. پێنجەم، هەمیشە بیر لەوە بکەرەوە سەرقاڵی مێردەکەت بە کارەکەیەوە و سەردەمی تەنیایی ئێوە قازانجی دوولایەنە ئەبێت. لە لایەک سەرکەوتنی ئەوی تێدا دێتە دی، لە لایەکی دیکەش بەرەنجامەکەی بۆ ئێوەیە و ئێوە لێی ئەخۆن. نەستەقوتەنی، کۆتایی شەوی ڕەش هەر سپێدەیە. گیان لە سەروو هەموو هەورازێکەوە نشێوییەک هەیە. لاپەڕە 107. ڕێگەی گونجاو بۆ کارە نائاساییەکانی مێرد. بەر لە هاوسەرداری و زەماوەند پێویستە مەرجەکانی کار و پیشەی مێرد ڕەچاو بکرێت و ژنیش واقیعبینانە و بە ویژدانەوە حوکمی بدات. ئایا توانی ببیتە ژنێکی چاپوک چالاکی ئەو پیاوە یان نا؟ گەر دوودڵی و گومانێک لە گۆڕێ بێت باشتر وایە بکشێیتەوە و نەک نەونەمامی ژین لە بن و بێخ هەڵکێشیت. خانمێک ئەناسم لەبەر نەبوون و هەست نەکردنی خۆڕاگری بەرامبەر کارە نائاسایەکانی مێردەکەی، هێندە ئەو مێردە بێچارەی خستبوە ژێر فشارەوە لەو پێودانگە چاک و بەسوودەی کە ئەبووە چارەنووسی دواڕۆژی، ناچار بوو دەست بکێشێتەوە و چاوپۆشی لێ بکات. هەڵبەت با ئەوەش بڵێم هەموو مێردێک وەک ئەوەی ئێمە مەبەستمانە خواستە ناقۆڵاکانی ژن قبوڵ ناکات. چونکە مێردی ئەم خاتوونە ناسراوتر و بەشۆرەتترە لەوە نەک کێشەیەک لەناوبردنەکەی بێتە گۆڕێ، چاکتر وایە پارێزگاری لێ بکەین. ئەو دوای ساڵانێک پڕۆڤە و مەشق و وانە خوێندن لەوەی کە خواست و ئارەزووی بوو وەک مۆسیقا، گەیشتە ئەوەی وەک ژەنیار و ئاهەنگساز و نەوازەندەیەکی چاک بناسرێت. ئەو دوای خۆڕاگری و بە ئارامییەکی بێوێنە و هاوکات لەگەڵ ململانێی هەلومەرجی نەگونجاودا پلەی سەرکەوتنی بەدەستهێنا، بووە ڕابەرێکی بەناوبانگی ئۆرکسترای مەزن. ئەم سەرکەوتنە مەزنەش یاوەری لاوێکی ژەنیار بوو. شایانی باسە کە زۆرتر بە نامە گرنگەکانی نمایشەکانیان ئەکردە بابەتی شەوان. لاپەڕە 108. ئەم پیاوە لەبارەی کاری شەوانی ئۆرکستراوە هیچ گلەیی و گازندەیەکی نەبوو. بەڵام خانمی لەو بارەیەوە زۆر ناڕازی و ناقایل بوو. کاردانەوەی ناڕازیەکانی ئەو ژنە لەسەر کاری ئەو هونەرمەندە مەزنە ڕەنگی دابۆیەوە. ئەو بەدبەختە کاتێ شەوان لە نمایشکردن و پێشکەشکردنی کاری ئۆرکسترا گەڕایەوە، ڕووبەڕووی ژنێکی تووڕە و تۆسەنە بۆیەوە. لە جیاتی حەواندنەوەی ماندوێتیەکەی گرژی دەمارەکانی زیاتر و ماندووترە بوو، بەرەو جێگەی نووستنەکەی ملی ئەنا. پیاوەکە هەستی کرد توانای بەرگەگرتن و ڕووبەڕووبوونەوەی ئەو بارودۆخەی لەگەڵ کاری هونەریدا ناگونجێ و لەلایەکی تریشەوە هێندە ژنەکەی خۆش ئەویست حەزی نەئەکرد ئەوی لەدەست بچێت. ناچار لە پرەی ڕابەرایەتیکردنی ئۆرکسترادا پاشەکشەی کرد. بەدووی کارێکی ڕۆژانەدا وێڵ بوو تاوەکو شەوانە لەگەڵ ژنەکەیدا بێت. کاتێ ژنە توانای خۆ ساچاندنی نەبوو لەگەڵ کاری شەوانەی مێردەکەیدا، ئەوجا مێردەکەی پیشەیەکی تری گرتە دەست. ئەویش فرۆشتنی پێداویستی و کەلوپەلی کارەبایی بوو. خۆی دایە دەست خواست و ئارەزووەکانی ژنەکەی. کاری تازەش لەگەڵ سروشت و ئەزموونی ئەودا زۆر نەساز و نەگونجاو بوو. بەڵام هیچ ڕێگەچارەیەکی دیکەی شک نەئەبرد. ئێستا ئەو پیاوە زۆر ناقایلە بەرامبەر کارەکەی. دەرامەتی ئەم کارەشی نیو بەرامبەری کارەکەی پێشووی نییە. هەست ئەکات نەک تەنها پێگەیشتن و گەشەسەندنی لەدەست چوو، بەڵکو بەختەوەری و کامەرانیشی جێی لەق بوو. لەمەش زیاتر پێویست بە ڕوونکردنەوەی ژیانی ئەو دوانە ناکات. بۆ خۆتان ئەتوانن سەرپشک بن لە بری ناقایلی و ناڕازایی یەکەم جاری ژن، ئەم جارەیان ناڕەزایی پیاو لە ژنەکەی دێتە گۆڕێ. لاپەڕە 109. ئەو پیاوانەی کارەکانیان وا ڕسکاوە پێویستی بە کاتی نائاساییە، لێرەدا پێویستیان بە جۆرە ژنێکی گونجاو و لەبارە کە هەستی تەواو بە ئەندێشەکانی بکات. من ئەمەوێ ڕاشکاوانە پێتان بڵێم زۆرێک لە هونەرمەندان و ناودارانی جیهانی فیلم و سینەما و شانۆ و کار و پیشەی شەوانە و نائاسایی تەنها لەبەرئەوەی ژنەکانیان نەتوانکار و نەویستی ڕێگەی سەرکەوتنی مێردەکانیانن و خۆیان لە فیداکاری ئەدزنەوە و دوورەپەرێزن ناچارن دەستبەرداری کار و پیشەکانیان بن. هەر بۆیە ئەم جۆرە ژن و مێردانە هۆکاری دۆڕاندن و تێکشکانی ماددی و ڕەنجەڕۆیی دەروونین. ژن پێویستە بەر لە قۆناغی هاوسەرداری پێگە و شۆرەتی مێردەکەی بپێوێ و پاشان بە ڕاستگۆییەوە داوەری لە نێوان ئەو هەلومەرجانەدا بکات و دڵنیا بێت لەوەی کە ئایا ئەتوانێ ژنێکی چاک و گونجای ئەو پیاوە بێت یان نا. کاتێ شارەزایی تەواوی بەدەست هێنا لەو بوارەدا ئەوجا بە دڵنیاییەوە بڕیاری لەسەر بدات. زۆرێک لە خانمان بە تایبەتی کچان ئیرەیی بەو ژنانە دەبەن کە مێردەکانیان نووسەر و ژەنیار و سیاسەتمەدار و وەرزشکارن. بە شێوەیەکی گشتی پیاوانێک کار و پیشەیەکی ناودار و بەرچاویان هەیە بەلای ژنانەوە پیاوانێکی نەشاز و دەگمەنن. من خودی خۆم کاتێ تەمەنم شانزە ساڵان بوو حەز و خواستم ئەوە بوو لەگەڵ کەسێکی جیهانگەڕدا هاوسەرداری بکەم تا بتوانم لە دەروونی پڕ کارەساتی ئەو چێژی تایبەتی وەربگرم. لە هەمان کاتدا لەگەڵ وەها پیاوێکدا گەشت و گەڕان بکەم. بەڵام کەمتر ژنانێک هەن هەست بەوە بکەن گەر هاوسەری کەسایەتییەکی بەرجەستە و بەناوبانگ بن خۆشەویستتر لە ژنانی کەسانی ئاسایی دیکە وەبەرچاو دەکەون. لاپەڕە 110. خاتوو لیو تۆماس ڕێگەی ئەوەی پێدراوە پێتان بڵێت بە ژنبوونی یان بە هاوسەربوونی گەورە پیاوان هێندە سانا نییە. مێردەکەی خاتوو تۆماس بە یەکێ لە پیاوە ناودارە نێونەتەوەییەکان هەژمار دەکرێت. ژیانی ئەو هەر وەک داستانی 1001 شەوەی عەرەبی پڕ لە جۆش و خرۆشە. بەڕێز لیوس تۆماس یەکێکە لە هەواڵنێرە بوێر و چاونەترسەکانی مەیدانی جەنگ. لێکۆڵەر و نووسەر و وەرزشکاریشە. ئەو لە بڵندترین لوتکەکانی هیمالایە هێندە ئاسوودە و بە ئارامەوە هەنگاوەکانی هەڵەگرت، کت و مت ئەدوت لەبەر دەمی کامێرای هەواڵنێرەکاندا وەستاوە. ژنی چاک و گونجاو و لێهاتووی ئەو، لەبەر دەمی پێویستییەکانی ئەو مێردەیدا هەمیشە لە حاڵەتی ئامادەباشیدا دەستەونەزەر وەستابوو. وێنەی تاوس هەر دەمەی جۆرە ڕەنگێکی ئەنواند. ئارەزووەکانی لە قاڵبێکدا دائەڕشت کە جێگەی خواست و ئارەزووی مێردەکەی بێت. دوای جەنگی جیهانی، خاتوو تۆماس لەگەڵ مێردەکەی و هاوکات لەگەڵ دەستەیەک لە گەڕیدەکانی جیهاندا، گەشتەکەیان بە دەوری جیهاندا دەستی پێکرد. لە فەڵەستین و ئۆردوگای لۆرنس و نێوان عەرەبەکان. ئەم ژنە نەک تەنها یاریدەی گرووپی جیهانگەڕانی لە ئەستۆ گرتبوو. پاش گەڕانەوەیان بۆ ئەمەریکا خاتوو تۆماس بوو بە یەکێک لە سەرقاڵترین ژنانی جیهان. ڕۆژەکانی پشوو جیهانگەڕان و فڕۆکەوانان و سەربازان و کەسایەتیەکانی دیکە کە مێردەکەی لە کتێبەکەیدا ناوی بردوون سەردانی ماڵی ئەویان ئەکرد. شەوانی یەکشەممە خاتوو تۆماس لە ماڵی خۆیدا پێشوازی لە 50 بۆ 200 کەس میوان ئەکرد. هەموو بە ڕووخۆشی و لێهاتوویی و کارزانیەوە تەماشایان ئەکرد. لاپەڕە 111. بەڕێز تۆماس لەگەڵ دەستەیەک لە هەواڵنێرەکانی جەنگدا بەرەو ئەڵمانیا بەڕێکەوتن. ماوەیەک دوای ڕۆشتنی تۆماس بە تەلەگرافێک خانمی ئاگادار کرایەوە کە لە کارەساتێکدا بە خەستی بریندار بووە. خاتوو تۆماس ساتەکانی پەرێشانی و پەژارەی بە ئارامی و خۆڕاگرییەوە بەسەرەبرد. جارێکیش ئەو فڕۆکەی هەڵگری لویس تۆماس بوو خۆی کێشا بە کێوێکی سەختدا و بووە هۆی کەوتنەخوارەوەی فڕۆکەکە لە بیابانی ئەندەلوس. خاتوو تۆماس لە پاریسدا پەرێشانی و ناهەمواری زۆری چەشت و چاوەڕوانی دەستکەوتنی هەواڵی تیاچوون یان سەرفرازی ئەو بوو. لەم دواییانەشدا بەڕێز تۆماس لە میانی گەشتێکدا بۆ کێوە سەختەکانی تبت بە سەختی بریندار بوو. ئەم ژن و مێردە تەنیا کوڕێکیان هەبوو، ئەویش ئەو پیشە مەترسیدارەی باوکی هەڵگرتبۆوە. کاتێ شۆڕشی مومو هەڵایسا، کوڕەکەی خاتوو تۆماس لەگەڵ هێزەکانی فەڕەنسادا وەک هەواڵنێرێک لە مەیدانی جەنگدا ڕۆڵی سەرەکی و گرنگی بینی. بە درێژایی ئەو ماوەیەش خاتوو تۆماس نیگەرانی ئەو بارودۆخەی کوڕەکەی بوو، بەڵام هەرگیز بە ئارامی و خۆڕاگری لەدەست نەدا. ئایا هێشتا پێت وایە هاوسەرداری کەسانی وەک لویل تۆماس هەروا گاڵتە بێت؟ کاتێ هاوسەرانی لێپرسراوان و خاوەن پلە و باڵای جۆراوجۆرتان بەر چاو ئەکەوێ، خۆزگە ئەخوازیت لە جیاتی ئەوانە تۆ بوویتایە؟ خاتوو تیۆدۆر ماکالدین، فەرمانداری ویلایەتی میریلاند پێی وایە بەدەستهێنانی پێگەیەکی وەک پێگەی مێردەکەی. کێشە و گرفتێکی نائاسایی تایبەت بە خۆی هەیە. لاپەڕە 112. خاتوو ماکالدین ئافرەتێکە بەو پەڕی لێبوردەیی و شیاوییەوە پشتیوانی لە پێگە و کەسێتی مێردەکەی ئەکات. ئەو لە ڕاستیدا بە بارودۆخی مێردەکەی ڕەونەقبەخشە و هەر ئەڵێی خوای پەروەردگار بە تایبەت ئەو ژنەی بۆ ئەو خوڵقاندووە. ئەو ئافرەتێکی چاپوک و چالاکە و ڕیتم و زمانپاراو و مێهرەبان و دڵسۆزە. پێی وتم، کاتێ مێردەکەی پێی نایە کۆشکی فەرمانڕەواییەوە ئیدی ڕەوشی ژیانی یەک بە یەکی ئەندامانی خێزانەکەی گۆڕا. ماکاڵدین هەموو ڕۆژێ بەر لە خەورکەوتن هەڵدەستێت و سەرگەرمە بە سەردانکردنی ویلایەتەکانەوە یان وتاربێژی بۆ شارەکانی دیکە و چاوپێداخشانەوەیان وەک هاریکارییەک و هاوکاری مێردەکەی ئەکات. ئەو ڕاشکاوانە بۆی ڕوونکردوومەتەوە وتی، ئێمە لە میانی گەشت و گفتوگۆکانماندا تام و چێژێکی تایبەتی ئەبینین. ئەگەر وەک کەسانی ئاسایی کاتی ئەوەمان هەبوایە هەموو ڕۆژێ یەکتر ببینین، ئەوا هەرگیز ئەو خۆشی و کامەرانییە نەئەبووە چارەنووسمان. گەشتەکانی مێردەکەم وەک ڕۆژەکانی پشوودان شادی ئامێزە و خۆم و مێردەکەم بەشداری سۆز و هەست و ئەندێشەکانی خەڵکین و یادەوەری و فەرامۆش نەکردنیان لە ناخماندا ڕەنگیان داوەتەوە. ژن و مێردی وەک لیویل تۆماس بێگومان زۆر بەختەوەر و کامەرانن. ئەگەر کاتەکانی کار و پیشەی مێردەکەتان کاتی نائاساییە و بۆتان ئەبێتە کێشە و گرفتێک، باشتر وایە بەپێی ئەم ڕێساکاریانە کار بکەن. یەکەم، گەر بارودۆخەکە کاتییە، ئەوا بە خەندەوە لە پێشوازیکردنیدا بە. سەرنجی ئەوە بدە هەموو کەسێک ئەتوانێت لە بەرامبەر هەر گرفت و کێشەیەکدا بۆ ماوەیەکی کورت خۆڕاگری بنوێنێت. لاپەڕە 113. دووەم، گەر بارودۆخەکە بەردەوامی هەیە، ئەوا وەک خاتوو ماکالدین خۆت بساچێنە کە بە قازانجی خۆت بشکێتەوە. خۆتاودان بۆ دوورەپەرێزبوون لەو گێرە و کێشەی کارت لێ گرانتر ئەکات، سەرەتا وەک ڕێسای یەکەم ڕەفتار بکە تا هەلی لەبارت بۆ ئەڕەخسێنێت بۆ ناسینی پێگەکە و بەهرەمەندبوونت لەو بارودۆخە. سێیەم، هەمیشە ئەوەت لەیاد نەچێت سەرکەوتنی مێردەکەت هەمان سەرکەوتنی تۆشە. گەر وا ڕەخسا کار و پیشەی مێردەکەت بوو بە هۆی کێشە و بێبەشبوونت، وای دابنێ ئەو پێگەیەش پەیوەندی ڕاستەخۆی لەگەڵ تۆیشدا بەستووە و ئەوجا مەحروومی و گرفتەکان بە سینەیەکی فراوانەوە وەربگرە. چوارەم، دڵنیابە خۆشی و بەختەوەری لە دنیادا هەروا بە خۆڕایی و بێ ماندووبوون دەست هیچ کەسێ ناکەوێ. بە پێناسەیەکی دیکە، ناتوانن مێردەکانتان بگەیەننە پێگەیەکی کۆمەڵایەتی چاک تاوەکو لێبوردەیی ئەو ساتانەتان تیادا نەیەتە دی کە مێردەکانتان لێتان دوورن و بە سینەیەکی فراوانەوە پێشوازی لە دژواریەکانی نەکەن. سەرکەوتن و سەرفرازی و بێبەشبوون و ڕیسوایی لە تەواوی کار و باری ژیاندا ڕەنگیان داوەتەوە و بوونیان هەیە. کەسانی ڕەشبین و لاواز بەدەست هەر ناجۆری و ناقوڵایەکی ژیانەوە بەردەوام لە خەم و پەژارەدا ئەتلێنەوە. گەر بگەنە ئەو پەڕی لوتکەش هەرگیز قایل و بەختەوەر نابن. لاپەڕە 114. ماڵ، شوێنکاری پیاو. کاتێ ماڵ دەبێتە شوێنکاری پیاو چۆن بەربەستێک بۆ پەرێشانی و بێزاریەکانی دەستەبەر بکات؟ ئەو ژنانەی مێردەکانیان لە کات و شوێنی ئاساییدا کارەکەن پێویستیان بە خوێندنەوەی ئەم باسە نییە. بەڵام ئەگەر هۆشمەند و زرنگ بن بە خوێندنەوەی چەند لاپەڕەیەک کە هەرچەند سوودیان پێناگەیەنێ فریوخواردوو نابن. چونکە هیچ کەس شارەزایی لەبارەی ئایندەوە نییە. لەوانەشە ڕۆژە لە ڕۆژان ئەم حاڵەتە بەرۆکیان پێ بگرێت. ڕێکخستنی کاروباری ماڵەوە بۆ ژنانێک کە مێردەکانیان ڕۆژانە نزیکەی هەشت کاژمێر یان زیاتر لە دەرەوەی ماڵدا سەرگەرمی کارکردنن، دوای دەست هەڵگرتن شەکەت و ماندوو بەرەو ماڵ ئەگەڕێنەوە، لە چاو ژنانێکدا مێردەکانیان لە هەمان جێگەو شوێنی چالاکی ژناندا واتە ماڵ کارەکەن، گەلێک سادەیە. یان هەر هیچ نەبێت ڕێکوپێکترە. هەر بۆیە وتم ئەو ژنانەی لە کاتە ئاسایەکاندا مێردەکانیان لە دەرەوەی ماڵدا کارەکەن پێویست ناکات ئەم بابەتە بخوێننەوە. بەڵام دووبارەیەکەمەوە ژنانی هۆشیار ئەم بابەتە وەک تێشوویەک بۆ ئەزموون بخوێننەوە، چونکە هیچ کەسێک نازانێت ئایندە چی لە ئامێز گرتووە. خانمانیش بە گۆڕینی بارودۆخی کاری مێردەکانیان ئەبێت چۆن ڕەفتار بکەن؟ لاپەڕە 115. پێوابوونی مێرد لە ماڵدا. خانمی خۆشەویست، وای دابنێ مێردەکەت لە چوارچێوەی ماڵدا دانیشتووە و تۆش لەم حاڵەتەدا بێزاریت و نیازی ئەوەت هەیە ژوورەکە پاک و خاوێن بکەیتەوە. بۆ ئەم مەبەستەش ناچاریت لەسەر پەنجەی پێت بڕۆیت تاوەکو دەنگی پێت زنجیرەی بیری ئەو نەپچڕێنێت. یان کار بە گسکە کارەبایەکەت نەکەیت چونکە دەنگ و هاژەی ئەویش دووبارە هۆی توڕە و قەڵسبوونە. یان منداڵی ناو پێڕۆکەکە بەمدیودیوی باوکیدا خۆی هەڵئەزنێت و دەست لە کاروباری وەرەدات. باوکەش بێئاگایانە منداڵەکە لە خۆی دوورەخاتەوە. دەنگی هاوار و گریەی منداڵەکە ماڵەکە دێنێتە زەلزەلە. بەڵام ناچاریت بۆ زامنکردنی ڕازیبوونی ئەو، هەستیت بە دوورخستنەوەی منداڵەکە، یان بە هەر هۆیەک بێت بێدەنگی بکەیت. هەستی مێردەکەت چۆتە سەرەوەی لە کاتی دیاریکراودا کارەکەی بگەیەنێتە ئەنجام و تۆش نیگەرانی ئەوەیت ئیش و کاری ناوماڵت نەکردووە. بۆ لەبەرچاوگرتنی ئاکار و ڕەفتاری مێرد و باری کۆمەڵایەتی و ئابووریی ئەو، گەر تۆش لەو جۆرە ژنانەیت هاوسەرەکانیان زۆرینەی کات لە ماڵدا سەرگەرمی کارکردنن، ئەوا لە قۆناغی یەکەمدا ئەوە لەیاد نەکەیت پێویستە وێنەی ژنێکی سەنگین و سەلار خۆت بنوێنی. پیاو لە هەموو قۆناغێکدا بە خۆشەویستی و ڕووگەشی و ئارامی هاوسەرەکەی نیازمەندە و هەر ژنێک بەم شێوەیە پلان دابنێت ئەتوانێت خاوەنی تایبەتمەندی بێت. لێرەدا نموونەیەک شایەنی وتنە. لاپەڕە 116. دۆن جیڵز ئاهەنگساز و ڕابەری ئۆرکسترای سەمفۆنیکی ئێن بی سی لە ڕیزی ئەو کەڵە هونەرمەندانەیە کە تەواوی ئاهەنگەکانی لە ماڵەوە سازەکرد. سەمفۆنیاکانی دۆن جیڵز زیاتر لە تەلارە بەناوبانگەکانی ئەمریکا و ئەوروپادا نمایش ئەکرێن و ئێستاش هەروایە. ئەو کۆپلە ئاوازانەی ئەو سازیەکردن هێندە سەرنجڕاکێش بوون مەگەر مەزنترین ئۆرکستراکانی وەک تۆسکانی و ئۆرکسترای ئارتۆ فیدلەر پێشکەشیان کردبێت. دۆن جیلز لە سەردەمی لاویدا ماڵەوەی بە ئارامترین و ئیلهامبەخشترین شوێنی سازدانی ئاهەنگەکانی خۆی ئەزانی. ئەمەش بوو بە هۆی ئەو شوێنەوارە بەنرخە و دەرکردنی ناو و شۆرەتی. بەڕێزان جیلس و هاوسەرەکەی لە شاری نیویۆرکدا ئەژین و سەیریش لەوەدایە کە هاوسێمانن. هەربۆیە ئێمە لە هەموو پێچ و پەناکانی ژیانی ئەم ژن و مێردە زانیاری تەواومان هەیە. ئەزانین کاترینی هاوسەری جیلز ڕێنما و یاریدەدەر و تاکە فاکتەری گرنگی سەرخستنی مێردەکەی بوو. ئەو تەواوی ئاهەنگەکانی لە ماڵدا سازەکات. هەرچەندە ژووری کارکردنەکەی لە نهۆمی سێیەمی باڵەخانەکەیدایە، بەڵام هەمیشە خوازیاری ئەوەیە لەسەر مێزی نانخواردن سەرگەرمی کارەکەی بێت. کاترین بە ئارام و بە ویقارەوە بە چاکی ئەرکەکانی خۆی بەجێ ئەهێنێ. بە تەواوی دڵخۆشییەوە دێت بە دەمیەوە و هەموو پێویستییەکانی بۆ جێبەجێ ئەکات. ئەو چاودێری منداڵەکانیشە و زۆر جاریش یارییان لە تەکدا ئەکات تا نەبنە هۆی بێزاربوونی باوکیان. ئەو تەواوی هەوڵەکانی ئەخاتە گەڕ تاوەکو ماڵەکەی بۆ بکاتە ئارامگەیەکی ئاسوودە بۆ ئەوەی مێردەکەی شاکارەکانی تیادا بگەیەنێتە لوتکە. لاپەڕە 117. کاترین ئاشپەز و کەیبانوویەکی لێهاتووە. هەمیشە لە بەستەرەدا جۆرەکانی کێک و شوکولاتە و بەستێنە دەستکردەکانی خۆی و جۆرەکانی شیرینی و مرەبای ئامادە کردووە تا پێشکەشی مێردەکەی بکات و ماندوویی بحەوێنێتەوە. ئەو هەست بە شەکەتی پیاوەکەی دەکات، هەربۆیە دوو کاتژمێر جارێک بە یەکێ لەو خواردەمەنیە خۆشانە ماندوێتی لەبیر ئەباتەوە. جیلز وەک زۆرێک لە هونەرمەندان حەوسەڵەی ڕێکخستنی بودجە و خەرجی و کۆکردنەوەی دەرامەتەکانی نییە. کاترین لێرەدا ئابووریناسێکی کارامەیە، هەموو کاروبارێکی دارایی لە ئەستۆ گرتووە. کاتێ مێردەکەی پێویستی بە پۆشاک و پێڵاو و پێداویستیەکانی هەیە، ئەو بە جوانترین شێوازی سەلیقە بۆی دابین ئەکات. تاوەکو ناچار نەبێت هەندێک لە کاتی خۆی لەو کارانەدا خەرج بکات کە سەر و ساختەی لەگەڵیاندا نییە. من جارێکیان لە کاترینی دراوسێمم پرسی، ئایا ژن چۆن ئەتوانێت لە ماڵەوە کاتی خۆی لە چاودێریکردنی مێردەکەیدا بەسەر بەرێت و بە سەرکەوتوویی زاڵ بێت بەسەر کێشەکاندا؟ ئەو لە وەڵامدا وتی، کاتێک کە ژن ئالوودەی ئەوە بوو ئیدی پیاوەکەی لە ماڵدا سەرگەرمی کارکردن ئەبێت، چاودێریکردنی نەک هەر ئاسانە، بەڵکو لەزەتبەخشیشە. گەر بڕیار بێت جیلز ڕۆژێک لە ستۆدیۆیەکی دەرەوە کار بکات، من هێندە لەگەڵیدا ڕاهاتووم زۆر بە خەستەی دڵتەنگ ئەبم بۆی. خاتوو کاترین لە درێژەی لێدوانەکەیدا ئەزموونەکانی خۆی بۆ ڕوونکردمەوە کە هەندێکیتان لە زاری خۆیەوە بۆ ئەگێڕمەوە. لاپەڕە 118. لێرەدا کارم بە چەند ڕەفتارێکی سادە کردووە، بوونەتە هۆی برەوپێدانی کاری مێردەکەم و بۆ خۆشم ئاسوودەیی. دڵنیاشم ئەو ژنانەی مێردەکانیان لە ماڵەوە سەرگەرمی کارکردنن بەسوود بێت بۆیان. یەکەم، هێندەی بۆتان ئەلوێت هۆکارەکانی ئارامی و خاترجەمی دەروون و جەستەیی مێردەکانتان ئامادە بکەن. پاشان وای دابنێ هەرگیز ئەو لە ماڵ نییە. لێی گەڕێن تا بە خواستی خۆی بچێتە سەر کار و پاشان چەند کاتژمێرێک بە ئەسپایی سەرێکی لێ بدە تا هەرچیەک بخوازێ بۆی ئامادە بکەیت. دووەم، کاتێک ئەو سەرگەرمی کارکردنە، چاوەڕوانی ئەوە مەکە وەڵامی زەنگدەر و تەلەفۆن بداتەوە، یان داوای ئەوەی لێ بکەیت سەرنجی پسوڵەی ئاو و کارەبا و تەلەفۆن بدات، یان ئاگایەکی لە مناڵەکان بێت تا تۆ لەو بوارەدا بچیتە بازاڕ یان ئاشپەزی بکەیت. لێرەدا وای دابنێ گەر ئەو لە ماڵ نەبوایە لەم حاڵەتەدا چی دەکرد؟ ئێستا گەر وا هەست دەکەیت. کەواتە خۆتان وەڵامدەرەوەی تەلەفۆن و دەرگاکردنەوە یا منداڵەکان لەگەڵ خۆدا ئەبردە بازاڕ یان کاری ئاشپەزیت بێ چاودێریکردنەکەی ئەو ئەکرد. بە پێناسەیەکی دیکە ئێوە نابێت بە هیچ بیانوویەک ئەو لە جێی خۆی بڵند بکەن مەگەر خوا نەکردە ماڵەکە گڕی تێبەر بێت. لاپەڕە 119. سێیەم، کاتێک ئەو لە ماڵە، هەوڵی ئەوە بدە دان بە خۆدا بگریت و تووڕە نەبیت. یان کاتێ هەست بەوە ئەکات کارەکەی لەگەڵ مەیلی ئەودا نییە، یان هێندە چاوەڕوانە کارەکەی نادات بە دەستەوە، لەوانەیە بە زوویی نیگەران و بێزار بێت. لێرەدا ئەرکی سەرەکیتان ئەوەیە بە ڕەفتاری جوان و نەرمونیانی دڵی بدەنەوە و ئاسایی بکەنەوە. چوارەم، ئامۆشە و ڕەوتی دۆست و ناسراوەکانتان وا ڕێکبخەن کاریگەری لەسەر کارەکەی ئەو ڕەنگ نەداتەوە. ناچاری ئەوە نەبێت هەندێک لە کاتی کارەکەی لە دەربڕینی ئەدەب و پێشوازی ئەواندا بە هەدەر بچێت. هەڵبەت گەر خانوویەکی گەورەتان هەبێت ئەتوانی بەشێکی بۆ ئەو جۆرە پێشوازیانە تەرخان بکەیت تا ئەوانە کار لە مێردەکەت نەکەن یان گفتوگۆ و دەمەتەقێ زنجیرەی بیری ئەو نەپسێنێ. خۆ هیچ ئاستەنگێکیش نییە لە کاتی کاری پیاوەکەتدا پێشوازی و دەمەتەقێ لەگەڵ دۆست و ناسراوەکاندا بکەیت، بەڵام گەر وا ڕسکا مێردەکەتی پێ لە کار ببێت، واتە ئەویش وەک تۆ ناچاری پێشوازی بێت، ئەوە دیارە کارێکی باشت نەکردووە. پێنجەم، بە ڕێککەوتن و هاریکاری مێردەکانتان کاتێک دیاری بکەن، لەو کاتانەدا منداڵەکانیش ئازادانە گەمە و مەزاقی خۆیان بکەن و نەبنە هۆی بێزاربوونی ئەو. لێرەدا دیارە هیچ جۆرە چاوەڕوانییەک لە منداڵ ناکرێت کە تەواوی ڕۆژ بێدەنگ و ئارام بێت. خاتوو کاترین لە کۆتایی ڕێنمایەکانیدا وتی، من بەڵێنتان پێ ئەدەم لەم جۆرە ڕەفتارانە سوودمەند بن، چونکە من خودی خۆم بە درێژایی هەشت ساڵی ڕابردووی ژیانی هاوسەرداریمان مێردەکەم بە بەردەوامی لە ماڵەوە سەرگەرمی کارکردن بووە، لەو ماوەیەشدا من وەکوو چاودێر و دەستەونەزەر هەردەم لە خزمەتیدا بووم. لاپەڕە 120. خانمی خۆشەویست، گەر ئێوەش دارای ئەو جۆرە هاوسەرەتانن کە لە ماڵدا سەرگەرمی کارکردنە، لە هەوڵی ئەوەدا بە تاوەکو یاساکردارەکانی کاترین دەستەبەر بکەیت بۆ برەوپێدانی ئەرکی ئەو و ئاسوودەیی خۆیشت. لاپەڕە 121. ژنانی پیشەوەر. ئایا کارەکەتان کۆسپە لەبەردەم پێشڕەوی پیاودا؟ ئەم بابەتە بە پرسیارێک دەست پێکەم، خوازیارم پڕ بە دڵ و ڕاستگۆیانە وەڵامی بدەیتەوە. گەر دارای کار و پیشەیەکیت کۆسپە لەبەردەم پیاوەکەتدا، ئایا ئامادەیت تیادایە لەبەر خاتری ئەو چاوپۆشی لەو پێگەیەت بکەیت؟ چاوەڕوانم. خوازیاری ئەوەشم وەڵامەکەتان ئەرێ بێت، بەڵام گەر ئەو ئامادەییەت نییە پێگەی مێردەکەت بگۆڕیتەوە بە پێگەی خۆت، ناچارم بڵێم لە وەڵامەکەتان ڕازی نیم و بێ پەردەش دەڵێم لە هەڵبژاردنی ئەم کتێبەشدا هەڵەیت، چونکە تۆ دارای ئاوەزێکی لەگەڵ خوێندنەوەی ئەم بابەت و کتێبەدا جگە لە کات بەفیڕۆدان نەبێ بە دەردی تۆ ناخوات. خانمی بەڕێز، دیارە حەز بەو وتەی سەرەوە ناکەیت یان شایستەت نییە، کەواتە پێشڕەوی خودی خۆت لە پێگەی هاوسەرەکەت بەلاوە گرنگترە. ئەوا ئەبێت لە هەوڵی گۆڕینیدا بیت. لێرەدا یادەوەرییەکم دێتەوە یاد باس لە حاڵی کەسێک دەکات لە بنەڕەتدا پێی وابوو پێگەکەی خۆی باشترە لە پێگەی هاوسەرەکەی. لێرەدا با کەمێک هەڵوێستە بکەین. خاتوو زیتا وێڵز هاوسەری بەڕێز کارۆت کە هەنووکە جیهانگەڕێکی ناسراوە، ئەو بەر لە هاوسەرێتی شاکاری گەلێک سەمەرەی لێ ئەوەشایەوە. زیتا سەرگەرمی کاری نووسەر، وتەبێژی ڕادیۆیی بوو، خاوەنی شوێن و کاری تایبەت بوو، بۆ کەسایەتی ناودار و دامەزراوە و کۆمپانیا گەورەکان ئاگاداری و تەبلیغاتی بۆ ئامادە ئەکردن. لاپەڕە 122. ئەو لە پێناسەیەکی کار و پێگەکەیدا وتی، بەڕێز کارۆ تۆڵز یەکێک بوو لە کڕیارە تایبەتیەکانی خۆم و بەهۆی سەردان و وتووێژ و کار بەیەکتری بوون یەکدیمان تەواو ناسی. ئەمەش بووە هۆی تێکەڵاوی و سەرەنجام هاوسەرداریمان. ئەو لە درێژەی وتەکانیدا وتی مەرجی هاوسەرداریمان ئەوە بوو درێژە بە کاری وروژێنەر و پڕ جموجوڵی خۆم بدەم، واتە پارێزگاری لە کار و پێگەکەی خۆم. هاوسەرێتی ئەم جووتە لە سەرەتای وەرزی بەهاردا دەستی پێکرد، چونکە مانگێکی دوایی واتە سەرەتای دەستپێکردنی وەرزی هاوین بەڕێز وێڵز بڕیاری دا بە سەرکەوتنی بۆ لوتکە شاخی ئارارات سەفەری ڕووسیا و تورکیا بکات. زیتا یەکەم جار بڕیاری دا هەر لە شار و شوێنکاری خۆیدا وەک جاران بمێنێتەوە و دەستبەکار بێت. کەچی کاتی نزیکبوونەوەی سەفەرکردنی مێردەکەی نەیتوانی زاڵ بێت و لە بڕیارەکەی پەشیمان بۆوە. هەر بۆیە هاتە سەر ئەو بڕوایەی لەگەڵ ئەودا ئەمیش بڕوات. ژن و مێردی نەوجەوان کەوتنە دوای قەدەر و کارەسات و ڕووداوی نادیار. گەرچی ئەم سەفەرە وەک دێوەزمە پڕ لە بیم و ترسی ئەو دوانە بوو، بەڵام کاتێ باسی سەفەر لە کتێبی سەرپۆشی بەڕێز کارۆت هاتە گۆڕێ، ئەو ساڵە بە ساڵی پڕفرۆشترینی ئەو کتێبە ناسرا و تەواوی ترس و بیمی ئەو دوانەی قەرەبوو کردەوە. دوای گەڕانەوە لەم سەفەرە پڕمەترسییە خاتوو زیتا گەیشتە ئەو بڕوایەی پێگە و کارەکەی خۆی هەرچەندە. پڕ دەرامەت بوو، بەڵام لەبەر تەقای ئەم سەفەرەدا شتێکی هەنووکەیی و بچووکە، بگرە ماندووئامێزیشە. ساڵ و نێوێک دوای سەفەری یەکەم، ئەو دووبارە لەگەڵ مێردەکەیدا کەوتەوە ڕێ، ئەمجارەیان بەرەو مەکسیک و لووتکە ترۆپکەکانی زنجیرە شاخەکانی ئەوێ بەڕێکەوتن. لاپەڕە 123. بەڵام بە پێچەوانەی جاری پێشووەوە ئەمجارەیان مەترسیدار بوو. بووە هۆی شەکەتی و ماندووبوونیان و برسێتی و تینوێتی و سەرما و لەوانەش بەدتر ترسی نەتوانینی گەڕانەوە و مانەوەیان لە لوتکە بەرز و بەرفراوانەکاندا. ئەمانە زیاتر هەڕەشەیان لە زیتا ئەکرد. بەڵام لە هەمان کاتدا ئەم ئەزموون و کارە نوێیە بە لێهاتوویی و لێبوردەیی زیتاوە سەرچاوەیان وەرگرت و هەر ئەمانەش تەکانی سەختیان لە بۆچوون و دەروونی ئەو ئەدا. سەرما و بەستەڵەک و بەفری چاڵ و چۆڵە ترسناکەکانی مەکسیک وەک قامچی بە ڕوخسار و پەیکەری ئەودا زەریان ئەوەشاند. دواین ئومێدی سەرفرازی لەو کارەساتانەدا لە دید و بیری زیتاوە سەریان هەڵدا. ئەو بەڕاستی گەیشتەوە بڕوایی هاوسەربوونی بە کارۆت وێڵز هەزاران جار شکۆمەندترە لەو پێگەیەی ئەو لە نووسەری و وێژەری و ئامادەکاری دامەزراوە و کۆمپانیاکان. پاش گەڕانەوەیان ئیدی دەستی لەکار کێشایەوە و بڕیاری دا لە هەر شوێنێک لەگەڵ هاوسەریدا بێت و بۆ تەنها ساتێک لێی دوور نەبێت. ئەم دوو هاوسەرە درێژەیان بە گەشتە درێژخایەنەکانیان دا و سەردانی ئەفەریقا و جەنگەڵانەکانی مالایا و ئایسلەند و ژاپۆن و پاکستان و کشمیر و شایەتحاڵی ئەو ڕووداوانە بوون کە هەرگیز نەیانبینیبوو. ئەو خودی خۆی ئەڵێت، کاتێ بیر لە ڕۆژانی ڕابردوو ئەکەمەوە و ئەو ڕۆژانە وەیادم دێنەوە، وام ئەزانی هەبوونی کار و پیشەیەکی تایبەت بە خۆم گەلێک گرنگە و پێکەنینم بە خەیاڵخاوی و ساویلکەیی خۆم دێت. گەر لە ئەزموون و کار و چالاکییەکانی هاوسەرەکەمدا بەشداریم نەکردایە، چەندە ژیانم لە جوغزێکی وشک و بێتامدا دەقی ئەبەست و چەندەش ماندووئامێز ئەبوو. لاپەڕە 124. زۆر بە تامەزرۆییەوە هاوکاری هاوسەرەکەمم کرد و لەگەڵ سەرکەوتنەکانیدا منیش هەمان شێوە هاوتەریب بووم. هەر کاتێکیش ڕێک کەوێت لە کارێکدا تووشی نوشوستی ببین، ئەوکات دووقۆڵی ڕووبەڕووی ئەبینەوە تاوەکو لە بنج و بناوان ڕیشەکێشی ئەکەین. هەست دەکەم پێبەخشینی کتێبی سەرپۆش لەلایەن مێردەکەمەوە لەژێر ناوی پێشکەشە بە زیتای هاوسەرم کە چاکترین یار و یاوەری میهرەبانمە، تاکە خەڵات و مەدالیای شکۆمەندییە تا ئێستا پێم بەخشرابێت. نازانم. هیچ ستایش و ئافەرینێک لە خودی خۆمدا نەڕسکاوە بتوانێ بارتەقای ئەو ستایشە پاڵفتەیە بکاتەوە. کەواتە هەر ژنێک لە برەوپێدان و پێشکەوتنی کار و چالاکی مێردەکەیدا چاوپۆشی لە پێگە و قازانجی خۆی بکات و گیانی لێبوردەیی تیادا زیندوو بێت، ئەوا سەرکەوتنی مێردەکەی پڕ بەهاترین پاداشتێک ئەبێت لە ژیانیدا بەدەستی ئەهێنێت. بە هەڵەشدا ناچیت. لێرەدا من نامەوێت لە نرخ و بایی کاری ئەو ژنانە کەم بکەمەوە یان خوانەخواستە بە چاوێکی کەم سەیری بکەم کە ناچارن بۆ زامنکردنی گوزەرانی ژیانیان کار بکەن. من لێرەدا ڕێزێکی زۆرم بۆیان هەیە کە توانای لێهاتوویی و کارکردنیان لە ئەستۆدایە گوزەرانی ماڵ و خێزانیان بەڕێوەبەن. چونکە دوور نییە خوانەکردە مەرگ یان بێکاری پیاو نیازی خێزانیان بشێوێنێت. چونکە کەس هەواڵی ئایندەی نییە و ئەم ژنە کارامانە ئەو کاتە ناچاری ئەوەن شان بدەنە ژێر ئەو کارەساتانە و خێزانەکانیان لە شکستی و بەدبەختی بپارێزن. لاپەڕە 125. بە تێڕامانێک لەوەی باسم کرد، ناتوانین نکوڵی لەوە بکەین گەر ژنێک تەواوی بیر و هۆشی سەرگەرمی کار و چالاکی خۆی بێت و بتوانێت لە سەرخستن و بەرەوپێشبردنی مێردەکەشیدا ڕۆڵی خۆی ببینێت. بە لوتکە گەیاندنی مێردەکەت تەنیا ئەرکێکی پیرۆز و گرانە و ژنێک ئەتوانێت لە ئەستۆی بگرێت خۆی سەرکەوتوانە هەوڵ و کۆششەکانی بۆ بخاتە گەڕ. دیارە لەم ڕۆشەوە وەکو هەموو کارێک حاڵەتی ناڕاستەوخۆ، ئیستیسنائی، دێتە گۆڕێ. بەڵام بەدواداچوون و ئەزموون بۆی سەلماندووم کاتێ ژن و مێردێک یەک ئامانجی هاوبەشیان هەبێت زۆرتر سەرکەوتوویی پێشکەوتن یاوەریان ئەبێت. بەم پێیەش ژنی مهرەبان گەر بزانێ کار و پیشەکەی دەبێتە کۆسپێک بۆ پیاوەکەی ڕێگری ڕێی ئاسوودەیی و سەرکەوتنە ئەوە باشتر وایە چاوپۆشی لێ بکات. لاپەڕە 126. ژنانی دواکەوتوو. مرۆڤ سەبارەت بە خودی خۆی و ئەوانەی پەیوەندیدارن پێوەی پەیوەندییەکی سەیری هەیە. گەر کاتی وتووێژ و هاونشینی بە تێڕامان و سەرنجەوە گوێبیستی ئەندێشەکانی بیت، بێگومان ئەندێشەکانی خۆتت بیر ئەچێتەوە. بەر لە 14 ساڵ کاتێک هاین زەماوەندی کرد، خانم هێندە ژنێکی شەرمن و کەمڕوو بوو کە بۆی بووبوو بە حاڵەتی ترس و گومان و خۆحەشاردان. چونکە لە ئامادەبوونی کۆڕ و کۆمەڵ و میوانداریدا ئەو شەرمێکی بێوێنەی ئەکرد و هەمیشە لێی ئەسڵەمیەوە. هەر بۆیە تووشی کەنارگیری بووبوو. بارودۆخی خاتوو هاینستان لە زاری خۆیەوە بۆ گێڕمەوە. من لە دیتنی کەسانی نەدیو و نەناس زۆر ئەترسام و سڵم لێ ئەکردنەوە. هەر بۆیە وەکوو کێوی تەنها هەر خۆمم ئەناسی. گەر ڕێ بکەوتایە بچوومایەتە نێو کۆڕێکەوە، وامەزانی لەوێ مرۆڤ خۆری تیایە و دەم و دەست ئەخورێم. هاوسەرەکەشی نەوجەوانێکی خوێنگەرم و پیشەکەشی بریکاری داخوازی گشتی بوو لە شار و شوێن و پێگەی خۆیدا نوێنەری چالاکی سیاسی بوو. بەو هۆیەشەوە ئەبوایە پەیوەندی بەردەوامی لەگەڵ خەڵکیدا هەبوایە، لە کۆبوونەوە گشتییەکان و تەگۆیی ئەنجومەنەکان و بۆنە تایبەتەکاندا بەشداری بکات و پێشوازیشیان لە ماڵدا بکات. لاپەڕە 127. ئەو بە هۆی ئەم تێکەڵاوبوونەی لەگەڵ خەڵکیدا، ئەبوایە هاوسەرەکەی ڕۆڵی تایبەتی ببینیایە. بەڵام ئەو ترس و بیمە هێندە باڵی بەسەر خانمدا زاڵ بوو، هەستی ئەو گرنگی پێویستی دەرکەوتنەی لەنێو کۆمەڵدا سست کردبوو. بە لای ئەوەوە تێگەیشتن لەو گونجاندنی لەگەڵ خەڵکیدا کارێکی مەحاڵ بوو. بەم حاڵەشەوە کاری گەیشتە ئەوەی بە ناچاری ئەو ترس و بیمە لە خۆی دوور بخاتەوە و تێکەڵ بەو جیهانە بێت. خانم ماوەیەکی زۆر گەرد و خولی ئەوەی بوو خۆی لەو ترس و لەرزە دەرباز بکات. سەرەنجام گەیشتە ئەو بڕوایەی یان ئەبێت دەمامک لەسەر ئەو ترس و لەرزە لابدات یان دەستبەرداری مێردەکەی بێت. بەهەرحاڵ بڕیاری تەواوی دا بە هەر نرخێک بووە ئەبێت لەم نەبەردییەدا سەرکەوتن بەدەست بێنێ. بەڵام نەیئەزانی چۆن و کەی. لە کوێوە دەست پێ بکات تا ئەو کاتە لە بەدبەختی خۆی ڕۆژێکیان چەند ڕستەیەکی لە ڕاپۆرتی ڕۆژنامەیەکدا بەرچاو ئەکەوێت. مرۆڤ سەبارەت بە خودی خۆی و ئەو شتانەی پەیوەندیدارە پێوەی پەیوەندییەکی سەیری هەیە لە وتووێژ و مشتومڕدا یان بڕیار لە بەرامبەردا وەرگرتن. بە تەواوی تێڕامانەوە پێویستە گوێبیستی وشە و پیتەکانی وێژەرێکی بەرامبەرت بیت، مۆڵەتی ئەوەی بدەیتێ تەواوی پێچ و پەناکانی تایبەت بە کێشە و دەردەسەری و سەرکەوتنەکانی خۆیت بۆ باس بکات. کاتێ تەواو تێڕامایت ئەو کات خودی خۆتت بیر دەچێتەوە. ئەمانە کاریگەری خۆیان لەسەر خانم بەجێ هێشت و سەرلەبەر گۆڕانکاری لە ژیانی ئەودا بەرجەستە کرد. لاپەڕە 128. خاتوو هاینز بڕیاری دا هاوشێوەی یاسای کرداری تەواوی ئەو ڕاپۆرتەی خوێندبوویەوە ڕەفتاری پێ بکات. چونکە لەم هەلومەرجەدا لانی کەم ئەو ئەیتوانی گوێبیستی قسەی بەرامبەرێکی خۆی بێت، خۆی ناچاری قسەکردن نەبێت. ئەو هەنگاو بە هەنگاو نەخشەکەی خستە قۆناغی کارپێکردنەوە، زۆر بە زوویش سەرکەوتنی لە ئامێز گرت. ئەو بەسەرهاتی خۆی بەم شێوەیە بۆ گێڕامەوە. بە پەیوەندیکردنم لەگەڵ خەڵکیدا وردە وردە هەستم بە ڕەوینەوەی ترسەکەم کرد و لەوە گەیشتم ئەوانیش بەشی خۆیان کێشەیان هەیە. لە تێگەیشتنی زیاترم زیاتریش خۆشم ئەویستن و بە جۆرێک ئێستا بە دوای هاوڕێیەتیدا وێڵم. لە ئامادەبوون و ڕووبەڕووبوونەوەی خەڵکی ئیدی بێزار نیم و پەژارە دامناگرێت. پێشوازیکردنیشیان لە ماڵەوە بەڕاستی چێژی لێ ئەبینم، هەمیشە لە بۆسەی ئەو دەرفەتەشدام لەگەڵ هاوسەرەکەم بەشداری میواندارێ ڕەسمیەکان بکەم و سوپاسی بێپایانی خوا ئەکەم کە نەبوومە کۆسپێک لەبەردەم پیاوەکەمدا. چونکە ئەرکی سەرشانی هەموو ژنێکە بە جۆرێک خۆی پەروەردە بکات مایەی شانازی و شکۆمەندی پیاوەکەی بێت. فەرمانداری یەکێ لە ویلایەتەکانی ئەمریکا پێی وتم، ئەو بەشی هەرە زۆری سەرکەوتنەکانی خۆی بە قەرزاری هاوسەریەتی کردنی ژنێک ئەزانێ خاوەنی ڕەوشت و پەروەردەیەکی جوان و لێهاتوو دەگمەنە. ئەم فەرماندارە بە توانایە لە ناوچەیەکی کۆچەری یەکێ لە ویلایەتەکانی ئەمریکا هاتۆتە دنیاوە. ئەو ئەڵێت، گەر لەگەڵ کچە دراوسێیەکی خۆیدا هاوسەریم بکردایە، هەرگیز جۆش و خرۆش و وەدەستهێنانی زانیاریم چنگ نەدەکەوت. نەمئەتوانی لە شارستانی دنیای ئەمڕۆدا دەست بەکار بم. سوپاسی خوا ئەکەم ژنەکەم لەوانە نییە. لاپەڕە 129. ئەو بە سەلیقە و سادە و لەخۆبوردوویەوە بەلای ئەوەوە گوزەراندن لەگەڵ کەسانێکدا جیاوازییەکی ئەوتۆی نییە، جا پلەدار بن یان لە ئاستێکی نزمدا بن. ئەو هێندە بە ئاداب و خۆشڕووە، پیاوماقووڵان و لایەندارانیش لە وتووێژ لەگەڵ کردنیدا چێژ ئەبینن. هاوکات هێندە دڵنەرم و میهرەبانە، کەسانی بێلایەن و سادە و ئاسایی لە ناخەوە خۆشەویستی بۆ دەرەبڕن. ڕێنمایی، خۆشەویستم، وا مەزانە کە مێردەکەت کارێکی گرنگی لە ئەستۆ نەگرتووە، ئیدی پێویستی بە هاوکاریتان نییە. نا. لە هەلومەرجێکی وادا پێویستی زیاتری بە هاوکاریتانە. ناودارانی جیهانی زانست و هونەر و سیاسەتمەدار و نەوەکانی دواڕۆژ لە نێوانیاندا کەسانی نادیار بە دووری مەزانە یەکێک لەوانە هەڵکەوێت مێردەکەت بێت یان ببێتە مێردت چونکە کەس لە لوتکەوە دەستی پێنەکردووە بێگومانیش هیچ کەسایەتیەکی سەرکەوتوو بە ناو و شۆرەتەوە پێی نەخستۆتە دنیاوە. خانمی بەڕێز ڕاستگۆیانە وەڵامی ئەم پرسیارە بەرەوە. گەر لە دوای دە بۆ 20 ساڵی دیکە مێردەکەت گەیشتە ئەو پێگەی دەسەڵاتێکی گەورەی کۆمەڵایەتی لە ئەستۆ گرت تۆ ئەتوانیت جێگەی متمانەی تەواوی ئەو بیت؟ گەر وەڵامەکەت ئەرێیە ئەوا بۆ ئەو لێهاتووییە هەوڵی تەواو بخەرە گەڕ. گەر ماوتە و هێشتا تیاتدا دروست نەبووە. هەر لەمڕۆوە دەستبەکار بە و وێنەی خاتوو هاینز ترس و دوودڵی و گومان لە خۆت وەدەرنێ. گەر لەگەڵ کەسانی بێ ئاوەز و بێ ئەندێشەدا لە هەڵسوکەوتدایت، بیگۆڕە و لە کەسانی بەهەست و هونەرپیشە نزیک بەوە. لاپەڕە 130. گەر ڕادەیەکی خوێندنی ئەوتۆت نییە، ئەوەش مەکە بە بەهانە و دەستپێکی دەستت، گوایە بواری وانە خوێندن و حەوسەڵەی خوێندنەوەشم نییە. ئەم جۆرە بیانوانە تیماری دەردی ئێوە ناکات، چونکە بەڕای من گەورەترین هۆکاری دواکەوتوویی دابڕانە لە زانست و خوێندنەوە و دانایی. ئەریک جانسۆن هاوسەری بەڕێوەبەری گشتیی یەکێتی سینەماکانی ئەمریکا نووسیوێتی، کلیلی دەرگای هاوسەرداری سەرکەوتوو ئەمەیە. پێویستە ژن هێندە وریا و لێهاتوو بێت، کاتێ مێردەکەی لە کار و چالاکی ئیداری و پلەی بەرزی کۆمەڵایەتیدا خۆی بینییەوە، ئەمیش خۆی تەیار بکات شانبەشانی ئەو هەماهەنگ و پێشڕەو بێت. خاتوو جانسۆن ئەڵێت، دوور نییە پێت وابێت مادام ئەمڕۆ مێردەکەت خاوەنی پلەیەکی ئەوتۆی کۆمەڵایەتی نییە، کەواتە هیچ پێویست بە خۆسازدان و ئامادەکاری ناکات. با ئەوەشتان پێ بڵێم کاتێ هاوسەریم لەگەڵ مێردەکەمدا ساز دا، هیچ کامێکمان هەواڵی ئایندەمان نەبوو. ئەریکی مێردم پیشەکەی وردەواڵە فرۆشی بوو. ئەو لە کوچە و کۆڵانەکاندا ئەم ماڵ بۆ ئەو ماڵ بژێوی پەیدا ئەکرد. تەنها بڕوای کەسێتی ئیلهامی بۆ کردم ڕۆژی گەیاندینە ئەمڕۆ. کەس هەواڵی لایندەی نادیار نییە و مرۆڤی زرنگیش ئەوەیە خۆی بۆ فرسەت و پێشهاتە نادیارەکان تەیار بکات. ئێوەش گەر خوازیارن کاتێ مێردەکانتان بە پلەوپایەی بەرز گەیشت، پێویست لە کەمترین دەرفەتدا سەرنجی خەڵکی کێش بکەیت، هونەری هاوڕێگرتن و خۆشویستن و سازش لەگەڵ خەڵکیدا یەکەمین هۆکاری بنەڕەتی سەرکەوتن و خۆشویستنی ژنە لە کۆمەڵدا. سازش و سازگاریتان لەگەڵ خەڵکیدا هاوکاتە لەگەڵ پێشکەوتن و کار و ماندووبوونتانی ئەوێت. کاتێ بۆ نووسینی ئەم کتێبەی بەردەستت سەرگەرمی بەدواداچوون و کۆکردنەوەی باس و بەسەرهاتە زیندووەکان بووم، چاوپێکەوتنێکی گەلێک سەیر و سەمەرەم لەگەڵ بەڕێوەبەرێکی گشتی یەکێ لە گەورەترین کارگە سەربەخۆکانی ئەمریکادا ساز کرد. ئەم بەڕێزە پێی وتم، لاپەڕە 131. هەندێ جار لە کاری ئیداریدا هێندە ڕۆ دەچیت تا وا لێدێت هەڵسوکەوتی ئاسایی لەگەڵ کەسانی دیکەدا بیر دەچێتەوە. پاشان بەو پەڕی سەربڵندییەوە وتی ژنەکەم هێندە سەری جەنجاڵ نییە و زۆر میهرەبانانە مامەڵە لەگەڵ خەڵکیدا دەکات. نموونەش، دوێنێ خۆم جلەکانمم برد بۆ شۆردن و ئوتووکردن. هەر کە وەژوور کەوتم بێ سەلام و هەواڵپرسین فەرماندانە فەرمانم دا و ئەمەم بۆ چی لێ بکا و چی لێ نەکات، بە زووترین کاتیش دەستوبردیان لێ بکات. تا کابرا سەرێکی بڵند کرد و ئەوجا بە شێوەیەکی پەژارەوە تەماشایەکی کردم و وتی، بەڕێز، تکا دەکەم بۆ ئەم جۆرە کارانە خوازیارم هاوسەرت سەردانمان بکات. بەڕێوەبەر لە درێژەی وتەکانیدا وتی، بێگومانم خەڵکی زیاتر ئەویان لا پەسەندە، چونکە ڕەفتاری گەلێک گونجاو و نەرمە، میهرەبانە. ئەمەش زیاتر بوونەتە هۆی خۆشویستنی. ئەو کاتێ بەلای دراوسێ یۆنانیەکەماندا تێدەپەڕێت، بە زمانی یۆنانی سڵاو و هەواڵپرسیان لێ دەکات. کەمێ خوارتر لەگەڵ میوەفرۆشێکی ئیتاڵیدا بە زمانی ئیتاڵی وتووێژی لەگەڵدا دەکات، ئەمەش لە حاڵەتێکدا بەقاڵ و دوکاندارەکانی تر گرنگییەکی ئەوتۆ بەو شێوەیەی ئەو بە من نادەن. ئەمە و هاوسەرەکەم ئەرکی فێربوونی ئاخاوتن و زمانە دایکەکانی ئەوانی لە ئەستۆ گرتووە. ئەو هەمیشە خوازیارە لەبەر چاوی خەڵکیدا کەسێکی دڵنەرم و میهرەبان بێت. بەرەنجامی چاکیشی بەدەست هێناوە. من هەرچەندە ئەم خاتوونەم نەدیوە و نایناسم، بەڵام ئارەزوومە پێی ئاشنا بم. ژنێک هێندە گونجاو و ئیلهامبەخش بێت، بە گرانبەهاترین سەروەت و سامانی مێردەکەی هەژمار ئەکرێت. لاپەڕە 132. پیاوی سەرقاڵ هەمیشە بیر و هۆشی لە کارەکەیدا ڕۆچووە. زۆر جار ناتوانێ هاوکێشەیەکی هاوسەنگ لەگەڵ هاوکار و هاوڕێکانیدا ڕێک بخات. بەم پێیەش لە ئاست مامەڵە و هەڵسوکەوتەکانیدا دەستەوەستان و هەژار دەبێت. وەها پیاوێکیش چەند بەختەوەرە گەر هاوسەرێکی چاپوک و چالاک هاوسەنگی ئەو ئاکار و ڕەفتارانەی بۆ بەرجەستە بکات. نەهێڵێت زنجیرەی هاوڕێیەتییەکانی هاوسەرەکەی شل ببنەوە و لێی بترازێن و چونکە وێنەی باڵوێزێکی گەورە نیەتپاکی و کەسێتی هاوسەرەکەی بە دنیا ئەناسێنێ. بە گرتنەبەری چەند هەنگاوێکی سادە و ساکار ژنێکی مێهرەبان ئەتوانێ لە کۆمەڵدا پشت و پەنا و سەنگەری هاوسەرەکەی بێت. هەڵبەت ئەنجامی ئەم کارەش وەک هەر هونەرێک پێویستی بە مەشق و ئەزموونە. خاتوو کالتن بۆرن مێردەکەی سەرۆکی دەستەی پەیامنێرانی ڕۆژنامەکانی ئەمریکایە. بە شێوەیەکی شایستە و بەرچاو لێزانانە لە پشتیوانی مێردەکەیدا ڕۆڵی گرنگی هەیە و ئەڵێ، خەڵکی بە وەستای قسان نێوزەندی دەکەن. وێڕای ئەمەش هەستی شەشەمی زۆر بەهێزە، ئەزانێت چۆن و کەی قسەی خەڵکی ببڕێت. کاتێ چاوپێکەوتنێکم لەگەڵدا ساز دا وتی، کاتێ میوانداری و پێشوازیەکی دۆستانە دێتە گۆڕێ، گەر باس و بابەتێکی نەشیاو و ناپەسەند هاتە گۆڕێ، بووە هۆی مشتومڕ و کێبڕکێ لە بۆسەی دەرفەتێکی گونجاودایە. بۆ نموونە بە مێردەکەی دەڵێت، ئەزیزم، بۆچی لەگەڵ جەنابی سەرهەنگدا سەبارەت بە فڵانە شت یان فیسارە بابەت وتووێژ ساز ناکەیت؟ هەر ئەم ڕستەیەش ئاو دەکات بەسەر ئاگری باسەکەدا و باسێکی گەرم و گوڕتر دێتە ئاراوە. لاپەڕە 133. ئەو هەمیشە ئەزانێ لە وتارە سیاسیەکاندا مێردەکەی لە پرسیارە گرنگ و قورسەکانی ئامادەبوان قورتار بکات و لە فشاری ئامادەبوان دەربازی بکات. جارێک لە هۆڵێکدا سیمینارێکی ساز دابوو، لەلایەن ئامادەبوانەوە هێندە کەوتە بەر ڕێژنەی پرسیار، گەر دەست بەجێ خانم بەهانایەوە نەچوایە، مێردەکەی دەست و پێی خۆی ون کردبوو. ئەو بە خێرایی دەستی بڵند کرد و بە ئامادەبوانی وت، بەڕێزان مۆڵەت بفەرموون، منیش پرسیارێکم هەیە. پاشان وتی، ژنەکەی بەڕێز کالتن بۆرۆن ئەیەوێ بزانێ مێردەکەی چ کاتێ بۆ نانخواردن بەرەو ماڵ ئەگەڕێتەوە. لێرەدا ئامادەبوان زمانی خۆیانیان گەست و بەڕێز کالتن بۆرۆنیش بەرەو ماڵ گەڕایەوە بۆ نانخواردن. خزمەتێکی دیکەش هەیە ژن بتوانێ بە مێردەکەی بکات، یان هۆکارەکانی سەرکەوتنی مێردەکەی فەراهەم بێنێت. بەڵام پێویستی بە ئەوینداری و خۆشەویستی لە ڕادە بەدەر هەیە. گەر لێزانانە دەست بەکار نەبێ، دوور نییە ئەنجامێکی شووم و ناهەمواری لێ بکەوێتەوە. ئەو خزمەتە گرنگەش ئەوەیە ژن هێندە وریا بێت مۆڵەت نەدات مێردەکەی لە ئەنجامی سەرکەوتنەکانیدا مەغرور و لەخۆبایی بێت و سەرکەشی وای لێ بکات تووشی ملشکان بێت. لەم کتێبەدا دەربارەی بەهێزکردنی پیاو باسێکی فراوانمان کردووە. بەڵام هەموو ژنێک ئەزانێ هەندێک پلە و پێگە هەن مێردەکەی وەئاگا بێنێتەوە، هێشتا ڕێی درێژتری لەبەرە، بەم شێوەیە سەرکەشی و بایبوون لە پیاو دوور ئەکەوێتەوە، بۆ وەدەستهێنانی سەرکەوتنی باشتر پشتێنی هیممەت توندتر ئەکاتەوە. هەر ژنێک بتوانێ بە وریایی ئەم بۆچوونە دەستەبەر بکات، مەدالیای زیندوویی نەمری لە ملی مێردەکەی کردووە. لاپەڕە 134. دیزرائیلی سیاسەتمەداری سەدەی نۆزدەیەم بەهۆی ڕەخنە شیاوەکانی ژنەکەیەوە گەیشتە ئەو ناو و شۆهرەتە. بەڕێز لیمن ئاستو یەکێک لە کەسە ناودارەکانی هاوچەرخی خۆم، نووسەر و وتاربێژێکی سەرکەوتووە ئەڵێت، تازە دەستم بە کاری بێژەری کردبوو، سەرنجی بیسەرانم بەلای خۆمدا کێش ئەکرد، خۆشحاڵ بووم کاتێ وتەکانم ئەگەیشتنە کۆتایی دەوریان ئەگرتم و ستایش و پیاهەڵدانیان بۆ ئەکردم. ئەم ستایشانەم زۆر بە جدی وەرئەگرت، ئەو ڕیپۆرتاژانەی ڕۆژنامەکانیش لە سەریان ئەنووسیم بە جۆرێک باییان کردبووم خەریک بوو ئەمدا لە شەقەی باڵ. ئەمویست زۆر بە پڕتاو خۆم بگەیەنمە ماڵ و بە هێلدای هاوسەرم بڵێم، ها، تۆ بە چ بلیمەت و هەڵکەوتوویەک شووت کردووە؟ هەر کاتێ لە کارێکی نوێدا دەستبەکار ئەبم، ئەو هێندە لەو کارەدا پشت ئەستوورم ئەکات، هانم ئەدات، ورە و توانام پێ ئەبەخشێت، خۆشم پێم سەیرە. بەڵام زوو زوو بە ئاگام دێنێتەوە و دەڵێت، لەم ستایش و پیاهەڵدانانەت نابێت بایی بیت. گەر ناتەوێت گوێگرانت پەرتەوازە بن، پێویستە زەمینەی زانیاری و ئاگاییەکانت فراوان بکەیت. جارێک بە بۆنەی دانانی بەردی بناغەی پڕۆژەیەک وتەیەکی پاراوم پێشکەش کرد، هێندە لەو پێناسە و دەربڕینەی خۆم ڕابینی، وامزانی دوای ولێمی وتەبێژی ناودار ئیتر من دووەم کەسم بە سەرکەشی و باییبوونێکی تەواوەوە بەرەو ماڵ چوومەوە. داستانی ئەم سەرکەوتنەم بۆ گێڕایەوە، خاڵە گرنگ و سەرنجڕاکێشەکانی خۆمم بۆ دووپات کردەوە. چاوەڕوان بووم ئەویش دەست بەجێ دەست بکات بە پیاهەڵدان. کەچی زەردەخەنەیەکی بۆ کرد و وتی، زۆر چاکە. ئەدی ئەوانەی ئەیانویست ئەو تەلارە گەورەیە بنیات بنێن چۆن لەبەر چاویان ناگری؟ بە ڕای من ئەوان شایەنی ستایش کردنن نەک تۆ، چونکە تۆیش تەنها ستایشی کارەکەی ئەوانت کردووە. لاپەڕە 135. ئیدی بایبۆن و هەرا و هاوارەکەی من وەک کەفی سابوون ڕۆیشت. سەرنجم لە خۆم دا چەندە سەرکەش و خۆپەسەندم. بە هۆی وردبینی و ئەوینداری ژنەکەمەوە لە نەنگییەکی گەورەی ڕەوشتی کە دەبێتە کۆسپی سەرکەوتن، دەرباز بووم. خاتوو هاینز و جانسۆن و بۆرن ئاستۆ زانیان چۆن ڕەفتار و هەڵسوکەوت لەگەڵ مێردەکانیاندا بکەن تا ببنە مایەی ئابڕوومەندییان. هەر ژنێکیش توانای ئەم جۆرە مامەڵەکردنەی هەبێت، سەرەنجامی مێردەکەشی دیارە هەر سەرفرازییە. لاپەڕە 136. پیاوانی دەربەدەر. بۆچی پیاوانی خانە بێزارن؟ خۆرهەڵاتیەکان شارستانی و مێژووی ژیانی خانەوادەییان لە خۆراوایەکان کۆنترە و کەشی خانە لە کەش و فەزای کۆمەڵ بە جودا ئەزانن. بە بیروڕای ئەوان ماڵ حەرەمی ئاسایشی ژن و پیاوە. تەنانەت لە مەسایلی حقوقی و جەزایی و قەزایی خانەوادە حورمەتێکی هێندەی هەیە دایک و باوک ئەتوانن پەنای جگەرگۆشە تاوانکارەکانیان بدەن. بەرپەرچی یاساش بدەنەوە و ژیانیشیان پارێزراو بێت. ئەم فەزایەش بە مەرجێ پەناگەی ئەندامانی خێزانە کە هاوڕازی و گونجاندن و لێکگەیشتن باڵادەست بێت. خاتوو دوروتی دیکس یەکێک لە پسپۆڕانی کۆمەڵناس و تایبەتمەندی لە بواری خێزانیدا هەیە و لە یەکێ لە ڕیپۆرتاژە پەسەندکراوەکانیدا ئەڵێت، بەختەوەری پیاو لە ژنهێناندا وابەستەیی تەواوی لەگەڵ مامەڵە و ڕەفتاری ژندا هەیە. ئەو لە درێژەی ڕیپۆرتاژەکەیدا دەڵێت، زیاتر پیاوان بەهۆی ئەوەی ژنەکانیان بە بەردەوامی دڵیان سارد ئەکەنەوە جورئەت و پیاوەتیان لەدەست ئەدەن. ئیدی لە هەوڵ و تەقەلای ڕێگەی سەرکەوتن دەستیان ئەشۆن. ئومێد و هیوا و ئارەزووی ئەو پیاوانە لە ژێر کاریگەری ڕەخنەی نەشیاو و گاڵتەجاڕ و ئازاردەری ژنانەوە. بە ڕەشبینیەوە ئەگۆڕدرێ و دەبنە قۆچی قوربانی ئاکاری ژنەکانیان. لاپەڕە 137. بەردەوام پرتەوبۆڵەیان دێت و بۆ وەک مێردی فڵانە کەس نابیتە خاوەنی پوول و پارە، یان وەک فڵانە کەس نابیتە نووسەر، ئەو کتێبەکەی هەر لە کڕین نایەت، یان بۆ نابیتە سەرۆکێکی ئیداری. هەتا دوایی. تا دێت دەبێتە ئاگر و بەر ئەبێتە گیانی حەز و ئارەزووەکان و ئەیانکاتە مشتێز و خاڵ. شوێنەواری شوومی پرتە و بۆڵەی ژن بۆ بەدبەختی خێزان هەزاران جار بەدترە لە دەستبڵاوی و ناماڵداری و بێهەستی بەرامبەر پیاوەکەی. گەر بڕواشم پێ ناکەی سەرنجێکی ئەم لێتوێژینەوە زانستییە، لویس ترمانی دەروونناسی ناودار موتاڵای وردی لەسەر ژیانی زیاتر لە 1500 خێزاندا هەیە و دەرەنجامی ئەزموونەکان بۆیان دەرخستووە کە پیاوان بۆڵەبۆڵکردنی ژن بە کوشندەترین و گەورەترین نەنگی و شوورەیی ئەزانن. گالوپۆل دەروونناسێکی دیکە دۆزیویەتیەوە و ئەڵێت، پیاوان بۆڵەبۆڵی ژنان بە شای هەموو نەنگی و شوورەییەکان ئەزانن. جۆنسۆن، پسپۆڕی نەخۆشیە دەروونیەکان لە تاقیکردنەوەکانیدا گەیشتۆتە ئەو ئەنجامەی هیچ خەسڵەتێک بە ئەندازەی بۆڵەبۆڵی ژن کاریگەری لەسەر بەدبەختی ئەو خێزانە نییە. هەر لەو ساتەی ئادەمیزاد لە ئەشکەوتەکاندا ئەژیان، ژنانێک هاوسەریان بوون ئەیانویست بە بۆڵە و پرتە بەسەر مێردەکانیاندا زاڵ بن. مێژوو ئەڵێت سوقراتی فەیلەسوف و حەکیمی یۆنانی لە دەست ژنی نالەبار هەڵات و سەری خۆی هەڵگرت. لە ژێر دارچنارەکانی ئەو دەشت و کێوەدا سەرگەرمی تەواوکردنی زانیاریەکانی بوو. کەسێتیە ناودار و گەورەکانی وەک ناپلیۆنی پادشای سێیەمی فەڕەنسا و ئەبراهەم لینکۆڵنی سەرۆک کۆماری ئەمریکاش هەمان شێوە بە دەست بۆڵەبۆڵی ژنەوە هەراسان بوون. لاپەڕە 138. سیزار، سەردار و نووسەری ڕۆم لە ژنەکەی جودا بۆیەوە و تەڵاقی دا، تەنها بۆ هۆی بەرگەی کەجڕەفتاریەکانی ئەوی نەدەگرت. ئەو ژنانەی پێیان وایە بە کەجڕەفتاری و بۆڵەوپرتەکردن بەسەر پیاوەکانیاندا ئەسپی ئاواتیان لەنگ بدەن، بێگومان بن سەرەنجامێکی ناهەمواری لێ دەکەوێتەوە. هاوڕێیەکی دێرینم وتی، هەر کاتێ دەستم ئەدایە هەر کارێک، ژنەکەم هێندە ئەو کارەی بە سوک سەیر ئەکرد و ئەیکردە گاڵتەجاڕ، نزیک بوو ئومێدی کارکردنم لە دەست بدات و بە تەواوی بەدبەختم بکات. هاوڕێکەمان دەستی بە کاری فرۆشیاری کردبوو. ئەو هێندە حەز و ئارەزووی ئەو کارەی هەبوو، دڵنیا بوو لەوەی سەرکەوتن ئەبێتە چارەنووسی. کەچی شەوانە کە بەرەو ماڵ ئەگەڕایەوە، ژنەکەم بەم وشانە پێشوازی لێ ئەکردم. چاکە! هەواڵی کاکی هەڵکەوتوو چۆنە؟ پارە و پوولێکی دەست کەوتووە؟ یان دەنگ و باسێکی سەرۆکی بازرگانەکانی بۆ هێناوین؟ ها، بیرت نەچێ، ئەم هەفتەیە بێتەوە ئەبێ کرێی خانوو بدەیت. ئەم حاڵە چەند ساڵێکی خایاند. چالاکی و ترۆقی ئەم کابرایە تەنها لێهاتوویی و کارامەیی خۆی بوو. ئەمڕۆش بریکاری گشتی یەکێ لە کۆمپانیا ناسراو و نێودەوڵەتییەکانە. بەڵام سەبارەت بە ژنەکەی هەڵبەت تەڵاقی داوە. هاوسەری لەگەڵ ژنێکی دیکەدا کردووە. دیارە ژنێکی سەنگین و سالار سەراپای لە ئەوینداری و خۆشەویستی و ڕێز تواوەتەوە. بەڵام ژنی پێشووی نەزان و کاڵفام و بوو بە هۆی لەدەستدانی مێردەکەی و ئەڵێت، ئا ئەمەیە وەفای پیاو. دوای چەند ساڵ دەستکورتی و هەژاری بۆ ژنێکی جوان دەستبەردارم بوو. لێی دا و ڕۆیشت. بەڵێ، پیاو هەروا بێوەفان. هەر کە بە نانی خۆیان گەیشتن و پێویستیان بە ژن نەما، ئیدی بەرەڵایەکەن. لاپەڕە 139. گەر بڵێیت بێگومان بۆڵە و پرتەی ئەم ژنە وای لەو پیاوە کرد تا لێی جودا بێتەوە، لێرەدا جێی متمانەی کەس نییە. بەڵام بە دڵنیایەوە هۆکارە سەرەکییەکەی تەنها ئەو خەسڵەتە دزێوەی بوو. پاشان هاوڕێیەکی نەوجەوان ئەڵێت منیش گرفتاری هەمان دەردم، ژنەکەم لەبری هاندان و پشتەسوورکردنم هەردەم سەرزەنشتم ئەکات. ئەو بەهۆی لۆمە و سەرکۆنەکردنی ژنەکەیەوە دەروون و مێشکی تووشی ئاڵۆزی بوون. بە جۆرێک خۆی دانی بەوەدا نا کە هەستی بڕوابەخۆبوونی لەدەستداوە. دیارە بۆڵەی ئەم ژنە نالەبارە وەک دڵۆپەی چۆڕێک ئاو کە تاشەبەردی گەورە تا بناغەکەی کون ئەکات هەمان شێوەیە کابرای بەدبەخت کردووە تا بە یەکجاری کارەکەی پێ لەبەرچاو خست و ئیرادەی لەدەستدا. خۆشبەختانەش بە مەرامی جیابوونەوە و تەقی خۆی گەیشت. کابراش دوای تەڵاقدانی ئەو، وێنەی نەخۆشێکی تازە سەرپێکەوتوو، ڕۆژ بە ڕۆژ تین و توانای لەدەستدراوی وەبەر ئەهاتەوە. سەر لە نوێ بڕوا بەخۆبوون و ئیرادەی بۆ ئەگەڕایەوە. ئێستا کاری زۆر لە جاران چاکتر و چالاکترە. یەکێ لە ترسناکترین جۆرەکانی بۆڵەبۆڵ ئەوەیە ژنەکە بە شێوەیەکی نەشیاو و ناپەسەند بەراوردی مێردەکەی بە کەسانی دیکە بکات. بۆ نموونە بڵێت، تۆ بۆ ناتوانی پارەی زیاتر بەدەست بێنی؟ ئەوەتەی تۆ پلە و پایەت بەرز بۆتەوە هیچت دیار نییە و ئەوەتا فڵانە کەس سێ بەرامبەری تۆ دەوڵەمەندترە. یان چونکە براکەم ڕێگەچارەی پارە پەیداکردن شارەزایە ئەتوانێ هەرچی جوان و گرانبەهایە بۆ ژنەکەی دابین بکات، کەچی تۆ تەنها بژی و مەمرە بەسکێ تێر و بە دە برسی، یان ئەگەر ژنی فڵانە کەس بوومایە ئێستا لە چ ناز و نیعمەتێکا ڕامەبوارد. لاپەڕە 140. ئەمانەش لە گولە و چەقۆ بەزامداکردنی پیاو دەردناکترە، سکاڵاکردن، ئاه و ناڵە، بەراوردکاری، سوک سەیرکردن و گاڵتەجاڕی، بەدوای قسە و قسەڵۆکدا چوون و چاولێکەری لە جۆرەکانی بۆڵە و پرتە هەژمار ئەکرێن. بۆڵە و پرتە وەک مادە تلیاکی و سڕکەرەکانە، خواردنیان مەترسیدارە و نەخواردنیشیان مەحاڵ. پیاوێک دوای 25 ساڵ دەردەسەری و کاری سەخت و ناهەموار بیەوێت خانوویەک بکڕێت چەند تامەزرۆیە. کاتێ ئەیکڕێت و ئەچێتە ناوی، خانمی ژنی دەست دەکاتە بۆڵە و بڵێت، ئەی بۆ خانوویەکی وەک فڵانە و فیسارت نەکڕیوە؟ دیارە ئەم ژنە بە نەخۆشییەکی درێژخایەن موبتەلایە، هیچ شتێک نابنە جێگەی ڕەزامەندییەکانی. مێردە بەدبەختەکەشی لە بڵێسەی ئاگری بەدڕەوشتیی ئەم ژنەدا ئەسووتێت. دەگمەنیش ڕێککەوێت ژن و پیاو لە ژیانی هاوسەرێتییاندا جیاوازی هەنووکەییان نەبێت، ژن و پیاوی گونجاویش بەدەر نین لەم جیاوازییانە، بەڵام هێندە بەتین نییە بێتە هۆی لێکدابڕان و جودابوونەوەیان. پرتە و بۆڵەی بەردەوام و بێسنوور دڵ و دەروونی بەختەوەرترین پیاو ماندوو و بێزار ئەکات. پیاو هەر هەوڵ و ماندووبوونێک بۆ سەرخستن و بەرەوپێشبردنی چارەنووسی کارەکەی بدات، کە شەو ئەیەوێ بچێتەوە بۆ لای ژنی کەچ ڕەفتار، وەک ئەوە وایە کای بێدام کوتێ. بێگومان ماڵیشی لا ئەبێتە گۆڕستان. پڕۆفیسۆر ساموێل ئاستیۆنسن لە زانکۆی ڤێرجینیا وتەیەکی پێشکەش کرد و دووپاتی ئەوەی کردەوە خوازیاری چوار ئازادی بوو بۆ پیاوان. ئازادی لە بۆڵە و پرتەی ژن، ئازادبوون لە شۆفێریکردن بۆ ژن، ئازادبوون لەو جلە پیسانەی لە ڕۆژێکی ماندوێتیدا بەرەو ماڵ ئەچێتەوە، ئازادبوون لە تێکچوونی کۆئەندامی هەرس. لاپەڕە 141. مەبەستی سەرەکیشی ئەوەیە ئەو خواردنەی ژن لە ماڵدا ئامادەی ئەکات پێویستە پاک و خاوێن و ئیشتیهادار بێت، شیاوی زوو هەرسکردن بێت. زۆر جار پرتە و بۆڵە و کەجڕەفتاری دەبنە هۆی سستی و تەممەڵی لەش. هەروەک چۆن وتوویانە بیر و هۆشی ساغ لە لەشی ساغدایە. شەکەتی و ماندووبوونیش لە شێوەی کەجڕەفتاری و گرژیدا خۆیان ئەنوێنن. دەروونناسان پێیان وایە دژایەتی و داخ لە دڵی هاوشانی بەدڕەوشتی و پرتە و بۆڵە هەژمار ئەکرێن. کینە شاراوەکان پێکهاتەی ناڕەزایی لە غەریزەی جنسی، بێبەشبوون لە عەشق و خۆشەویستی، ناڕەزایی درێژخایەن لەبارەی ژیانەوە، پەرچەکرداری ئەم هۆکارانە بە شێوەی سکاڵا و گلەی و پرتۆبۆڵە لە ژندا دەرەکەوێ. ڕێگەی ڕاستیش ئەوەیە ژن لە ڕوانگەی دەروونناسییەوە خۆی شیکار بکات، بێزاری و نابەدڵییەکانی ڕاستەوخۆ بە مێردەکەی بڵێت و گرێ کوێرەکانی ناخی خۆی بۆ باس بکات، ئەوکات بە هاوکاری ئەو هەوڵی بنبڕکردنی بدات. چونکە بیانووگرتن نەک تەنها دەردی چارە ناکات، بگرە گرانتری ئەکات. تەنانەت لە کاروبارە قەزاییەکانیشدا تاوانەکان بەهۆی پرتەوبۆڵەوە ئەنجام ئەدرێن. پێکراو، بریندار یان کوژراو ئەوەی تاوانەکەی بەرامبەر ئەنجام داون حوکمەکەیان ئاسانترە. لەم دواییانەدا یەکێ لە پەیامنێرەکانی ستۆکهۆڵم سەردانی بنکەی دۆسیەکانی تاوانی ئەو وڵاتەی کرد و لە گوزارشتەکەیدا وتی، بە پشتبەستن بەوەی ئەو کوشتارانەی پێشتر بکوژ بەرنامەڕێژی بۆ کردوون، دەردەکەوێ کەسی کوژراو کەسێکی بەدبەخت و کەجڕەفتار و بۆڵەبۆڵچی بووە، هەر بۆیە ئەو کوشتنە بە کوشتنێکی نائەنقەست دائەنرێ. لاپەڕە 142. دیوانی دادگاییە گەورەکانی شاری جۆرجیا لەبارەی سکاڵای ژنێکەوە لەدەست مێردەکەی هەمیشە لە ژووری میوانداری گۆشەنشینە دەرگای لەسەر خۆی داخستووە ڕایگەیاند، ئەو داواکاریەی ژنەکە پێشکەشی دادگای کردووە ڕاست نییە و پشتی پێ نابەسترێ، چونکە پیاوێک لە تاو بەدخودی ژنەکەی پەنا بەرێتە بەر گۆشەنشینی نابێت لۆمە و سەرزەنشت بکرێت. قازی وتی، لای پیاو ژیان لە کەلاوەیەکدا خۆشترە نەک لە کۆشکێکدا لەگەڵ ژنێکی بەدخوو. قازییەکی بەریتانی مۆڵەتی تەلاقی دایە پیاوێک کە ژنەکەی هاوسەرێتی لەگەڵ پیاوێکی دیکەدا بکات، بەڵام 7000 دۆلاری باجی زیادەی پیاوەکەی دابەزاند بۆ 2100 دۆلار و دووپاتی ئەوەشی کردەوە بەهای ئەم ژنە بەهۆی ناسازی و سەرپێچییەوە ساڵ بە ساڵ دائەبەزێت. چەند سووکی و ڕسواییە پیاوێک لە دادگا بە قازی بڵێت جەناب ڕزگارم کە لە دەست ژنەکەم، چونکە ساڵانێکە لەگەڵمدایە و کەسێکی نەساز و نەگونجاوە و بایی پوولێکی قەڵب نرخی لەلام نییە. ئەوا من لە کانگای دڵەوە بێ هیچ مافێک ئەوم لە خۆم جودا کردەوە و بەڕەڵام کرد. هەندێک پیاو نە تەنها بەبێ بژاردنی مافێک واز لە ژنەکانیان دێنن، بەڵکو بڕە پارەیەکیش ئەدەن تاوەکو لە بەدخۆی و کەجڕەفتاریان ڕزگاریان بێت. لە یەکێک لە ژمارەکانی ئەم دوایانەی نیۆرک وەڵد تەلەگرامدا خوێندمەوە، پیاوێک سێ کەسی بەکرێ گرتووە تا ژنەکەی بۆ بکوژن. کاتێکیش هۆکاری ئەمەیان لە پیاوەکە پرسیبوو، لە وەڵامدا وتبووی، تەنها لەبەر کەجڕەفتاری بۆڵەی بەردەوامی ئەو کارەم ئەنجامدا. ئێستا دەرکەوت بەدڕەفتاری و بیانووگرتنی ژن گەورەترین ئاستەنگ و لەمپەری ڕێگەی ترۆقی ژیان و کار و چالاکی پیاوە. ئایا ڕێگەچارەی ئەم نەخۆشییە چییە؟ لاپەڕە 143. دیارە گەر ژنی بیانووباز لە کەموکورتی خۆی بە ئاگا بێت لە ڕاستیدا بیەوێت خۆی چارەسەر بکات ئەوە کارێکی ئاسانە. هەرگیز ناتوانن تیماری دەردێک بکەن تا دەردەکە دەرنەکەوێ. بە وتەی حەکیمان دۆزینەوەی نەخۆشی نیوەی چارەکردنە. بۆڵەش یەکێکە لە کوشندەترین نەخۆشیە دەروونیەکان. گەر ئێوەش بە گومانن لەوەی موبتەلان بەو دەردە یان نا، ئەوە پرسیار لە مێردەکانتان بکەن، بە مەرجێ کە ڕاستیەکەی درکاند لێی سوودمەند بن. یەکەم، کۆمەک لە پیاو و ئەندامانی خێزان بخوازە، بەڕاستی داوایان لێ بکە هەر کاتێ توڕە و بەدخوو بوویت ئەو کاتە سزایەک بدرێیت. هەڵبەت لەسەرەوە جەخت بکە شان ئەدەیتە ژێر باری سزاکە. دووەم، وا خۆتان ڕابێنن تەنها یەک جار باس لە شتێک بکەیت، پاشان فەرامۆشی بکەیت. گەر شەش حەوت ڕۆژ جارێک بە مێردەکەت بڵێیت بۆ باخەکە پەرژین ناکەیت، بێگومان ئەو نایەوێ ئەو کارە بکات. دووبارەکردنەوەی جگە لە خۆماندووکردن هیچی دیکەی نییە. بۆڵەکردنیش داواکاریەکە قێزەون ئەکا و کابراش شێلگیرتر ئەبێت. سێیەم، هەوڵی ئەوە بدەن بە زمانی شیرین مەرامتان بێننە دی. ئەم نەستەقەم لە دایەگەورەمەوە بیستووە. بە شەکر و شیرینی زیاتر مێش و مەگەز لە داو ئەکەون تاوەکو سرکە. لاپەڕە 144. ئەم وتەیەش ئەمڕۆ بەڕاستی دێتە دی، کاتێ ئەتانەوێ مێردەکەتان کارێک ئەنجام بدات بە زمانی شیرین بدوێ. چوارەم، زەمینەی ڕەوشت و مرۆڤایەتیت بەرەو باڵا ببە. ژنی بەڕەوشت و هۆشمەند نەشیاوە هەنووکەییەکان بەدی ناکات، واتە چاوپۆشیان لێ ئەکات. هەندێک ژن هێندە مێشکی خۆیان بە هەنووکەییەکانەوە جەنجاڵ ئەکەن کە شایانی هیچ نین. بۆ نموونە بۆچی بەیانیان مێردەکەی خاولی دەموچاو وشککردنەوەکە ناکاتەوە بە جێگەکەی خۆیدا؟ ئایا هیچ ژنێ ئامادەیە کراسە کۆنێک بە نرخی کراسێکی زەڕباو بکڕێت؟ بەڵام بەدبەختانە زۆرمان نرخی کراسێکی زەڕباو ئەدەینە کراسە کۆنێک. ورە و توانامان لەدەست ئەدەین، چڵک و تۆز ئەخەینە سەر ڕوخسارمان، بە داد و بێدادکردن خۆمان لە قۆناغی پیری نزیک ئەکەینەوە. سەردەمی عەشق و خۆشەویستی ئەگۆڕینەوە بۆ ڕق و نەفرەت. بۆچی مێردەکانمان جلەکانی خۆی یان خاولێک هەڵناوەسێتەوە؟ ئایا بەهای ڕازاوەیی، جوانی تەندروستی، خۆشی و ئاشتی و تەبایی ماڵ، بایی ئەو چرکەساتە نییە خۆمان جلەکانی تیا هەڵواسین؟ پێنجەم، بێزاری و گلەییەکانت بە نەرمی دەرببڕە. هەر شتێک کاتت لێ تاڵ ئەکات دەبێتە هۆی پەرێشانی و بێزاری، لەسەر پارچەیەک کاغەز بینووسە و ئارام بگرە. تا دەکەونە دنیای ئاسوودەیی و ئارامی، ئەوجا سکاڵات دەربێنە و لەبەر خۆتەوە بیخوێنەرەوە. ئەبینیت هێندە سکاڵاکەت لەبەر چاو گچکەیە لە دەربڕینی شەرمەزاریت. بەڵام کاتێ سەبارەت بە گلەیە گەورەکان هەوڵ ئەدەی پتەو و لۆژیکیانە بدوێیت، بێگومان بە بە هاوکاری پتەو و پەیوەندی دووقۆڵی گلەیەکانت لەبەین دەچن. لاپەڕە 145. شەشەم، هەوڵی ئەوە بدە بێ گرژبوون بگەیتە مەبەست، زیاتر موتاڵای زانستی پەیوەندیە کۆمەڵایەتیەکان بکە، لە ڕێگەی ڕووخۆشیەوە مێردەکەت هان بدەیت بۆ ئەنجامدانی کارێک نەک بە ڕەقی و جەخت و فشار. بە وتەی چارلس شواب، گەورەترین پسپۆڕی زانستی پەیوەندیە کۆمەڵایەتیەکان، ئیلهام چاکترین ڕێگەی نێوان ژن و مێردایەتیە. ئەوەش بزانە ئەم وتەیە لە زاری پیاوێکەوە ڕەها بووە کە لە بواری ئیلهامکردن بۆ خەڵکی ساڵانێکە ملیۆنێک دۆلاری دەستگیر بووە. هەروەک وتویانە بە تفەنگ ناتوانرێ ڕاوی پیاو بکرێت، کەواتە بەدخۆیی و ڕووگرژی ناتوانێ بەسەر پیاودا زاڵ بێت. بەدکرداری و پرتە و بۆڵەش ئاستەنگ و لەمپەری پیاوە، هۆکاری شکستی دەروونییە و بەدبەختی ڕۆژی ڕەشی ژنیشە. لاپەڕە 146. دەستێوەردانی نابەجێ لە کاروباری پیاودا. مرۆڤ بە شێوەیەکی سروشتی خوازیاری سەربەخۆیی و ئازادی کار و پیشەکەی خۆیەتی، ئەم هەستەش لە پیاودا زیاتر ڕەنگی داوەتەوە. لەم باسەدا هەندێک لە ناڕەزایی پیاوم باس کردووە تا زیاتر سەرنجڕاکێشەری خانمان بێت. لایەنە سلبیەکەشی ئەوەیە خانمان دەستخەڕۆیی ئەوە نەبن کە دەستێوەردانی خێرخوایانە هەمیشە بە قازانجی پیاو بشکێتەوە. لێوردبوونەوە لە کاری پیاو مەسەلەیەکی یەجگار ئاڵۆزە و کەمتر خانمان بتوانن لە هۆکارە دەرەکیەکانی بەدوور بن یان کارەکە بگەیەننە ئەوەی چۆنیان بوێت بەو مەبەستە بێتە بەر. لێرەدا لەبارەی دەستێوەردانی نادروستەوە بە ئەنقەست ئەم بابەتەم دواخست تا خانمانی وریا و زرنگ بە پێچەوانەیەوە مامەڵە بکەن. وەبیرهێنانەوەی ئەو خاڵەش پێویستە بزانن پارێزگاری و ڕێنمایی پیاو لەگەڵ دەستێوەرداندا جیاوازیەکی گەلێ زۆری هەیە لەگەڵ دەستێوەردان. خانمی بەڕێز، سەرنج بدە گەر پیاو بە هەر مەبەستێک نیازی دەستێوەردانی کاروبارتانی هەبێت بێگومان مایەی بێزاریتانە. بەڵام پیاوان پەیوەندی بەرفراوانتریان لەگەڵ دەرەوەی ماڵدا هەیە، مافی خۆیانە لە دەستێوەردانەکانتان زویر بن. چاوپێکەوتنێکم لەگەڵ بەڕێوەبەری یەکێک لە کۆمپانیا گرنگ و پێشینەرەکانی ئەمریکادا ساز کرد لەمەڕ بۆچوونەکانی لەبارەی کۆمەکی ژن بۆ پێشڕەوی کاری پیاو. ئەو لە وەڵامدا وتی، لاپەڕە 147. من پێم وایە هەر ژنێک بە ڕەچاوکردنی دوو خاڵ ئەتوانێ ببێتە هۆی ترۆقی و پێشخستنی کاری مێردەکەی. کۆمەکی گرنگ و شایانی وردبینی ئەنجام بدات. یەکەم، ئەوی لە ناخی دڵەوە خۆش بوێت. دووەم، لە کارەکەیدا ئازاد و سەرپشکی بکات. ژنێک مێردەکەی لە کانگای دڵەوە خۆش بوێت، دیارە هەوڵی ئەوەشی بۆ ئەدات ماڵەکەی بۆ بکاتە لانەیەکی ئارامبەخش. وەها ژنێکیش مێردەکەی لە کاردا ئازاد و سەرپشک بکات، هەرگیز نابەجێ و نەشیاوانە دەستێوەرناداتە کار و باری ئەو. ئەو کاتە هیچ بیانووێک نییە، مێرد تا ئەو شوێنەی بۆی ئەلوێت لە بواری کارەکەیدا پێشڕەوی ئەکات. لەم دەستێوەردانە مەبەستم ئەوە نییە ڕاستەوخۆ ژن لە کاروباری ئیدارەی پیاو و هاوکارانیدا هێندە کەوچکی ناو کاسە نەبێت. بەڕێوەبەر وتی ژنێک هەمیشە پەند و ئامۆژگاری بە پیاوەکەی ئەدات، هەمیشە دەست لە کاروباری وەرئەدات، ئەو لە دژی هاوکارەکانی هەڵانێت، لە دەست کەرامەتی و گرانی ئەرک و زیاد کارکردن لە سنووری خۆی سکاڵایەتی، بێگومان بەم کارە مەترسیدارانە هۆکارەکانی بێکاریی ئەو فەراهەم دێنێ. زۆریش لە خانمان خەونی زێڕین بەوەوە ئەبینن مێردەکانیان بەپێی ئەو نەخشە داڕێژراوە بگەیەننە پلەیەکی باڵا، ئەویش بە پێشنیارکردنی ڕشتەیەکی زانایانە وەک لەبەرچاو شیرینکردنی کار، بوونە هاوڕێ لەگەڵ هاوکارە ئیدارییەکانیدا. بەڵام مەخابن زۆر جار کارپێکردنی ئەم نەخشانە لەبری ئەوەی مەبەست بپێکێت، دەبێتە مایەی دەرپەڕاندنی کابرا و بێکار و بێچارە و سەرگەردانی ئەکەن. من بە چاوی خۆم ڕووداوی ئەمەم بینیوە. لاپەڕە 148. سەردەمانێک لە سازمانێکی بژوودا کارم ئەکرد، سەرۆکەکەی خانەنشین و بێکارێکی هەبوو. ئەم کەسە زۆر بە سەلیقە و جددی بوو لە هەموو ڕووێکەوە شایانی پۆستی بەڕێوەبردن بوو. هەر لە دوای دەستبەکاربوونی کابرا دەست بەجێ ژنەکەی لە ئیدارەکەی ئامادە بوو. کارمەندەکان هەر هەموو سەرسام بوون. ئەو هەموو ڕۆژێک لەگەڵ مێردەکەیدا ئەهاتە سەر کار و ئەو نووسراوانەی پێویست بوو دیکت بکرانایە ئەوەی کردن. تا وای لێهات گشت نووسراوەکانی ئەرشیفەکەی سەر لە نوێ بە سەلیقەی خۆی ڕێکخستەوە. لەوانەیە ئەمەت پێ شتێکی خەیاڵی بێت، بەڵام بڕوا بکە ڕاستە. باری دەروونی ئەندامان وردە وردە بەرەو داڕمان چوو، چونکە هەر لە هەفتەی یەکەمدا خانمی دیکتەچی حەوسەڵەی کارکردنی نەما و دەستی لە کار کێشایەوە. بە دوایدا ئێمەش پشتمان سارد بۆیەوە، واتە درەنگ ئەهاتینە سەر کار و زوو بۆی دەرئەچووین. زیاتر لە سێ هەفتە بەسەر دەستبەکاربوونی سەرۆکی نوێدا تێپەڕی نەکردبوو، سەرۆکی گشتی ئاگاداری دەستلەکارکێشانەوەکەی دا بە نێوچاوانیدا. ئیدی کابرا هەر هێندەی پێکرا لەگەڵ خانمەکەیدا دووبەدوو تێیان تەقاند. کەواتە جۆرە دەستێوەردانێکی لەم ڕەنگە لەلایەن ژنەوە گەمەیەکی ترسناکە و بەدبەختی پیاوی لە ئەستۆیە. هاوڕێیەکم وتی یەکێک لە گرنگترین بەڕێوەبەرە گشتیەکان جێی ڕێز و نەوازشی گشت لایەک بوو، بە ناچاری دەستی لە کار کێشایەوە، تەنها بەهۆی نەتوانینی لە بەرهەڵستیکردنی دەستێوەردانی خانمەکەی لە کاروبارە ئیداریەکانیدا. ئەو بووبووە چاودێری کابرا و وەک ئەندامی باندێکی سیخوڕی چالاکیە نهێنیەکانی ئەنجامەدا. لاپەڕە 149. بەڕێز، گەر خوا نەکردە لە پێڕی ئەم جۆرە ژنانەیت بڕوات بە چاودێریکردنی نهێنی هەیە، ئەوا بزانە ڕێیەکت لەبەر گرتووە دەبێتە هۆی ئیفلیجی بیر و هۆشی مێردەکەت. ڕێنمایی، یەکەم، گەر لەگەڵ هاوکاری مێردەکەتدا بێشەرمانە ڕەفتار بکەیت، کارێکی وا بکەیت پەیوەندی پێتانەوە نەبێت، بزانە کارێکی چاکت نەکردووە. ئەو کەسێکی پاک و بێگەردە و کینەدۆزی لەگەڵ کردنی دەبێتە یەکەم هەنگاوی دەستێوەردان و ئاستەنگێکە کە مێردەکەت نەتوانێ بە خەیاڵی ئاسوودەوە هاوکارێکی باشی هەبێت و ببێتە جێی متمانە پێکردنی. دووەم، ڕۆژانە چەندین جار پەیوەندی تەلەفۆنی لەگەڵدا بکەیت. هەر ڕووداوێکی گچکە و هەنووکەیی ڕووی دابێت دەست بەجێ پێی ڕابگەیەنیت. تا دزە بکەیت بۆ ئەوەی بزانی کێی لەلایە و لەگەڵ کێدا نان ئەخوات یان کێ لە ژوورەکەیدایە. سێیەم، ئیرەیی بەریت بە هاوسەری یەکێک لە هاوکارەکانی. ئەنجامی ئەم بۆچوونە ڕووداوی خراپی لێ ئەکەوێتەوە. لاپەڕە 150. چوارەم، هەمیشە ئەوەی بۆ دووپات بکەیتەوە مافی کەمە و کاری زۆرە، ئەو خزمەتەی ئەو ئەیکات بەهایەکی ئەوتۆی نییە و تەنها و تەنها ماندووبوونی بۆ ئەمێنێتەوە. بێگومان درەنگ یا زوو ئەویش دڵی لە کار سارد دەبێتەوە. پێنجەم، فێری بکەیت چۆن بە زمانی لووس مەرایی بۆ کەسانی لە خۆی پلەبەرز و گەورەتر بکات. بە مەکر و نازی ژنانە خۆی بەرێتە پێش، دواییش پێی بڵێیت ئەو تەنها ڕاپەڕێنەری فەرمانەکانی ئێوەیە، کاری ئەو تەنها باربەرییە و نەخشەکێش و ڕاوێژکار و بەڕێوەبەری گشتی تەنها ئێوەن. شەشەم، بە میوانداری و پێشوازی گران هەمیشە دووچاری قەرزاری بکەیت، گەر خوا نەکردە سکاڵا و گازندەیەکی دەربڕی، دەست بەجێ هەڵپڕژێنەوە بەڕوویدا و بڵێن، مەرجی ترۆقی خۆدەرخستن تەنها خۆنواندنە. حەوتەم، لە ماڵدا دەزگایەکی سیخوڕی و فەڵبازانە بسازێنی، هەوڵی دەرخستنی مامەڵە و ڕەفتاری لە فەرمانگە لەگەڵ ژن و پیاوەکانی هاوکاریدا چۆنە و هەوڵی دەرپەڕاندنی هاوکارانی بدەیت. چونکە لەگەڵ ئەواندا بەڕێزت دژایەتییەکت هەیە و دەستووری گواستنەوەی مێزی کارکردنەکەشی بۆ گەنجینە دەربکەیت. خانمانی بەڕێز، گەر ئەتانەوێ هەمیشە مێردەکانتان خەونی پێشکەوتن و خۆشی و کامەرانیەکانی بە دوو چاو نەبینێ، ئەوا بەو خاڵانەی سەرەوە مامەڵە بکە، تا لەگەڵ دەردەسەری و نەگبەتیدا دەست لەملان بن. لاپەڕە 151. گۆڕینی ڕەوشی پیاو هەمیشە لە بەرژەوەندیتان نییە و هەر کەسە و کاری خۆی. بێگومان تایبەتمەندییەکانی ڕەوشتی و جەستەیی هەموو کەسێک چونیەک نین، بەپێی لێتوێژینەوە و وتەی زانایان لە تەواوی دەرکەوتن و کامڵبوونی ژیانی مرۆڤدا نەتوانراوە دوو کەس، تەنانەت دوانەیەکیش بدۆزرێتەوە کە 100% لە یەکتری بچن. هەوڵدان بۆ گۆڕینی ڕووکەش لەوانەیە تا ڕادەیەک سەرکەوتووتر بێت، بەڵام گۆڕانکاری لە نێوەڕۆکدا کارێکی ئێجگار دژوار و مەحاڵە. ساڵی 1826 کاتێ جین ولش زەماوەندی لەگەڵ تۆماس کارلایندا کرد، کۆمەڵێک لە هاوڕێکانی کەوتنە سەرکۆنەکردنی و ئەیانوت، جین قەدری خۆی نەزانیوە، شووی کردۆتە پیاوێک شایانی ئەو نییە. تۆماس کابرایەکی داماو و توندڕەوە و جین کیژێکی جوان و نەرمونیانە و لە خانەوادەیەکە ئەبوایە کەسێکی هاوشانی خۆی هەڵبژاردایە. لە حاڵێکدا کارلاین پیاوێکی عەوام و خێڵەکی دەرەکەوت، کەسێتییەکی دەمارگیر و چەند خەسڵەتێکی سەیر و سەمەرەی هەبوو. ئەو لە ماڵ و سەروەت و سامانی دنیا بێبەری بوو، بەڵام لە ڕووکەشدا وا دەرەکەوت کەس نەیئەتوانی وەسفی بکات، تەنها سەرمایەکەشی زرنگی و بیر و هۆشی لە ڕادەبەدەری بوو. بەسەرهاتی شووکردنی جین کارلاین بەم کابرا سەرسەختە سکۆتلەندییە لە مێژووی مرۆڤایەتیدا بۆتە داستان. ئەو هێندە ژیا تا بە تەواوەتی شانازییەوە بینی مێردەکەی هەڵبژێردرا بە ڕاگری دانشگای ئەدەنبۆرگی لەندەن. ئەو شاهید حاڵی ئەوە بوو کارلاین وێنەی پەیکەرێک بووە مایەی پەرستش و ڕێز و ستایشی گەلی بەریتانیا. لاپەڕە 152. سەرجەم خەڵکی هونەر و ئەدەبدۆست شاکاری بەنرخ و گرانبەهای وەک کتێبی کودەتای فەرەنسا و ژیانی کاراموێڵیان بڵاوکردەوە. لە لەندەندا ماڵەکەیان وەک مەیدانێکی پۆڵایین سەرجەم هەڵاتووە بلیمەتەکانی هاوچەرخی لە خۆ گرتبوو. جین شاعیر و نووسەرێکی دەستبەکار بوو، بەڵام چونکە ئەیویست گشت کاتەکانی خۆی تەرخانی مێردەکەی بکات، لە نووسەری دەستی کێشایەوە. ماڵ و باوان و شار و شوێنی خۆی واز لێ هێنا بۆ ئەوەی کارلای بتوانێ بە ئاسوودەیی و ئارامییەوە زەمینە بۆ خۆی بسازێنێ. لەگەڵ ئەودا بۆ دێهاتە دوورەکانی خواری سکۆتلەند بڕوات. ئەو ژنێکی گەلێک ماڵداریکەر بوو، تەنانەت پینەوپەڕۆی پۆشاکەکانی خۆشی ئەکرد تا بتوانن بەو دەرامەتە کەمەیان ژیانیان بەسەر بەرن. کارلاین تووشی نەخۆشی گەدە و کۆئەندامی هەرس بوو. ئەم خەمخۆر و پەرستاری ئەکرد و بەو پەڕی ڕووگەشی و سینە فراوانییەوە. کاتێ کتێبەکانی بوونە جێی بایەخ و سەرنجی لایەندارانی، جین هەوڵی دا ژمارەیان پتر پتر بکات تا ئامادەیی هونەری ئەو لە چاکی و بڵندیدا بمێنێتەوە. ئەو بەو پەڕی لێبوردەییەوە شانی دایە ژێر ئەم بارە و تا مێردەکەی ڕووناکی ئەنجومەنی ژنان و خاوەنی پێگەیەکی کۆمەڵایەتی بێت. بەرزترین و جوانترین خەسڵەتی جین هەرگیز لە هەوڵی ئەوەدا نەبوو لە کەسێتی کارلاین کەم بکاتەوە. ئەو لە یەکێ لە یاداشتەکانیدا کە ئەمڕۆ لە جیهاندا شۆرەتیان هەیە دەڵێت، لەبری ئەوەی هەوڵی ئەوە بدەم ڕەوشتە ناوازە و خەسڵەتە تایبەتیەکانی مێردەکەم لەبار بەرم، هێڵم بە دەوریاندا ئەکێشا و بۆم ڕوون ئەکردەوە تا بنەما و ماهیەتی خەسڵەتەکانی بپارێزێت. لاپەڕە 153. گەر کەسێکی بەدەر لە جین بوایە، دیارە لەبەر خێر و چاکەی خودی کارلاین هەوڵی ئەدا هەندێ لە خەسڵەتە ناوازە و ڕەوشتەکانی چاکسازی بکات، کەچی جین هەمیشە خەمی بەهێزکردنی ڕەوشتە نامۆ و سەیرەکانی ئەوی بوو. ئەو هەرگیز هەوڵی ئەوەی نەئەدا مێردەکەی کە مەردی مەیدانی زانست و نوێخوازی بوو، بیکاتە قسەخوانێکی ئەنجومەن. مەخابن ئێمە تا ئەو ڕادەیە تێگەیشتوو کامڵ نین. زۆرێک لە پیاوان بیر و هۆشی مێشکیان ئاڵۆزکاوی و دەستی کارگەلێکە لە بڕست و توانادا نین و ئەمەش تەنها لەبەر داواکاریە گران و قورسەکانی ژن. خوازیاری ئەوەن لە پلەوپایەی نزم و ژێردەستیدا بن نەک لە بەرزی و دەسەڵات و داماوی دەستی ژن. سەرکەوتن. واتە سەرگەرم بوون بەو کارەوە کە جەستە و دەروون سەرقاڵی ئەنجامدانێتی. ئۆرسن ستوارت ماردن ئەڵێت، من پێم باشترە کرێکارێکی پلەیەکی باڵەخانەیەک بم نەک لە کارێکی بەرز و گرنگی دیکەدا دەستەوەستانێکی پلە دوو، چونکە کرێکارێکی لێهاتوو کارەکەی دڵسۆزانە ئەنجام بدات باشترە لە خاوەن پلەیەکی گەمژە و بێئاگا. سروشتیش سەرجەمی خەڵکی هێندە تەیار نەڕسکاندووە تا هەموو بەڕێوەبەری گشتی و وەزیر و گزیر بن. بەڵام بایەخێک ژنان بەناو شۆرەتی ئەدەن لەوانەیە مێردەکانیان کەمترین بایەخی پێ نەدەن یان بە هیچ جۆرێ ویست و خواستیان نەبێت. ژن ئارامش و بێدەنگی مێردەکەی بە تەوەزەلی و کەمتەرخەمی دێتە بەرچاو و هەر کاتێک زانی ئەیکاتە ئاژاوە و ئەڵێت بۆ وەک فڵانە کەس لە هەڵپەدا نیت؟ ئەم ژنە لێرەدا ئەبێت ئەوە بزانێت مێردەکەی ئەو توانا و لێوەشاوەیی باری کۆمەڵایەتی و بازرگانی و زانیاری فڵانە کەسی نییە و ناتوانێ بگاتە ئاستی ئەو. من خۆم ژنێک ئەناسم بە درێژایی 20 ساڵی ڕەبەقی هەوڵ و تەقەلا، ئەوجا توانی مێردەکەی لە کرێکاری لوولە نەوتیەکانەوە بگۆڕێتە پیاوێکی جوانپۆش، لاپەڕە 154. خانم لە ئاستی ئەوەدا شەرمەزاری ئەوە بوو هەموو ڕۆژێک پیاوەکەیان ئەبینی لەگەڵ خۆیدا توێشەبەری ئەبردە سەر کار و مێردی هاوڕێکانیشی لە خۆشی و شادیدا ئەتلانەوە. خانم بۆ قایلکردنی ئارەزووەکانی دەستبەکار بوو. مێردی بێچارە بۆ ڕازیکردنی دڵی ئەو دەستی لە کار کێشایەوە. لە کۆکەیەکدا بووە ژمێریار. خوداوەند تەمەنی ئەم ژنە و نەخشەکەی درێژ بکات بۆ خۆی و کارێک بە ئەنجامی گەیاند. مێردەکەی گەیاندە چ جا و جەلالەتێک، بەوەی مێردەکەی دوای 20 ساڵ ڕەنج دەستبەرداری هەمووی کرد و قەڵەم و کاغەزی گرتە دەست. ئێستا ئەو پیاوێکە بەدبەخت، شەکەت و ماندوو، ناڕازی، هیچ تام و چێژێک لە ژیان و کارەکەی نابینێت، بەڵام ژنەکەی بەو پەڕی لەخۆڕابینییەوە بە دەستە خوشکەکانی ئەڵێت، بە لێهاتوویی خۆم توانیم مێردەکەم لە چینی کرێکاری ڕزگار بکەم. دیارە بەلایانەوە زۆر بوێرییە کەسێک ناچار بکەیت دەستبەرداری هەوڵ و ڕەنجی چەند ساڵەی بێت. با ئەوەشمان لە یاد نەچێت زۆر جار بڵندی و پایەبەرزی نەگبەتی و بەدبەختی لەگەڵ خۆیدا دێنێت. ژنی زرنگیش ئەوەیە وردبینی ئەم خاڵە بکات لە مێردەکەیدا. کاتێ ئەو لە پۆستی بچووکدا ئاسوودە و کارامەیە، بە زۆر ناچاری پۆستی گەورەتری نەکات. شتیوارت زمن، دانیشتووی هۆنۆلۆلۆ، نموونەیەکی چاکی ئەم باسەیە. ناوبراو لێپرسراوی گشت ماتۆڕسوارەکانی بەڕێوەبەرایەتی پۆلیس بوو. بە هۆی لێهاتوویی و کارزانییەوە گوێزرایەوە بۆ پۆستێکی بەرزتر. دڵسۆزانە کارەکانی ئەنجام ئەدا. ئەو لە کتوپڕێکدا زەرد و لاواز بوو. شەوانە نەیئەتوانی ئاسایی بخەوێت. بێ ئۆقرەیی و هەڵچوون ئازارێکی زۆریان ئەدا. ناچار سەردانی پزیشکێکی کرد، پزیشکەکە هاوڕێیەکی مێژینەی بوو. دوای پشکنینێکی سەرانسەری هەموو جەستەی، بۆی دەرکەوت هیچ کەموکوڕییەکی جەستەیی تیادا بەدی ناکرێت. لاپەڕە 155. پاشان کەوتە وتووێژ لەبارەی ئەرک و کارەکانیەوە، دەست بەجێ پەیوەندی کردە پۆلیسی بەڕێوەبەرایەتیەکەی و وتی، ئیدی ئەو توانای بەڕێوەبردنی کارەکانی نەماوە، جەخت لێکردنی لەوانەیە ببێتە هۆی تیاچوونی پۆلیسێکی ماندوونەناس. پاشان گەڕایەوە سەر پۆستەکەی جارانی و وردە وردە بە خۆیدا هاتەوە. بە چاکی ئەخەوت و ئەیخوارد و باری دەروونی و چالاکیەکانی گەڕانەوە باری ئاسایی. شتیوارتزمن وتی، بۆم دەرکەوت حەز و خواستم کارەکەی پێشوومی ئەخواست، بەهای هەزار بەرامبەر زیاتری هەیە. بۆیە بە دڵ قایل بوون بە کارێک گرنگترە لە پۆستی گەورەتر و دەرامەتی زیاتر. لە یەکێک لە ژمارەکانی ڕۆژنامەی نیویۆرک تایمزدا مانشێتێک سەرنجی ڕاکێشام. نووسرابوو، خۆکوژی یەکێک لە ئەندامانی وەزارەتی دەرەوەی ئەمریکا بەهۆی داواکارییەکەوە. هەواڵەکە بەم شێوەیە بوو. پیاوێکی تەمەن 41 ساڵ ئەندامی وەزارەتی دەرەوەی ئەمریکا خۆی هەڵواسی و لە ئەنجامدا خنکا. ئەنجامی لێکۆڵینەوەکان ئەڵێن هۆکاری خۆکوشتنەکەی ئەگەڕێتەوە بۆ داخوازییەک. کەسی ناوبراو زۆر حەزی لە پۆستی ئەندامێتی دیبلۆمات بووە بۆ ئەوەی کاروباری دەرەوەی وڵات لە ئەستۆ بگرێ. هەر بۆیە سێ جار داخوازی بەشداری تاقیکردنەوەکانی کردبوو، هەر سێ جارەکە هەموو جارێک داواکەی پشتگوێ خرابوو. بوونە هۆی خۆکوژیەکەی. ئایا باشتر نییە لە بری خۆکوژی پێ لە بەڕەی خۆمان زیاتر درێژ نەکەین؟ مرۆڤ هەرگیز نابێت چاوەڕوانی ئەوە بێت سنوورە سروشتیەکەی خۆی ببەزێنێت. دکتۆر پتراسین لە کتێبی چۆن بەرپەرچی خۆکوژی بدەینەوەدا ئەڵێت، ئەو ژنانەی مێردەکانیان ئەخەنە ژێر فشاری پەیداکردنی پارە و پوول و دەسەڵاتی باڵا، بەڕاستی سەرلێشێواون. لاپەڕە 156. پاشان ئەڵێت، من خۆم بینیومە ژنانی بەرزەفڕ لە هیچ ناز و نیعمەتێک ڕازی نین، ئەبنە هۆی هەرەسهێنانی خۆشی و بەختەوەری و هەزارەها خێزان و ماڵ وێرانی ئەکەن. هەر بەم پێیەش پێویستە ژنان هاوکاری مێردەکانیان بکەن تا لە سنووری توانای خۆیاندا دەستبەکار بن، بێهودە هەوڵی ئەوە نەدەن ئەوان لە پێناوی خەیاڵبڵاوی خۆیاندا بکەنە قۆچی قوربانی. ئەندریا موروا لە کتێبی هونەری ژیاندا ئەڵێت، نووسەرێک ناتوانێت داستانی هەمەجۆر بنووسێت. سیاسەتمەدارێک توانای چاکسازی هەموو لایەنەکانی نییە. جیهانگەردێک ناتوانێت تەواوی دنیا بگەڕێت و هەموو شوێنێک بەسەر بکاتەوە. بەم پێیەش کەسێک توانای گونجاندنی لەگەڵ کاردا نییە، بێگومان ئارەزوو لە ئەستۆگرتنی ئەو کارە، ئەبێت لە ناخەوە ڕیشەکێشی بکات. گەر ئێوەش خوازیارن مێردەکانتان لە بەهرەی سروشتی زیاتر سوودمەند بێت، ئەوا لە ناخەوە خۆشت بوێت، ڕێزی کەسێتی بگرە و هانی بدە ژیانێکی ئاسوودە بێنێتە کایەوە. هەرگیز مەیخە ژێر فشارەوە، لە گۆڕینی کەسێتی ئەودا هەوڵی چالاکی مەدە. لاپەڕە 157. لە بەرەنگاربوونەوەی مەترسی مەترسە. بەدەر لە کارزانی و لێهاتوویی بۆ پلەکانی سەرکەوتن و غیرەت و بوێریش پێویستە. گەر سەرنجێکی دەوروبەری خۆت بدەیت کۆمەڵێک دەبینی بابەتگەلێک دێننە کایە کە پێیان دەڵێن قەزاوقەدەر. نموونە، حەزەکەن جگەرگۆشەکەتان لە بواری پزیشکیدا بخوێنێت. تەواوی هەوڵەکانتان ئەخەنە گەڕ تا پێداویستیەکانی بۆ مەیسەر بکەن. بەڵام وا دەرئەچێت ئەو خوازیاری کاری هونەرییە یان حەزی لە بواری وەرزشکاری ئەکات. ئێوەش پێتان وایە ئەو لەو بوارەیدا سەرکەوتوو نابێت. مێردەکەشتان هەمان بارودۆخی هەیە. لەوانەیە ئەو خۆی بداتە قەرە و بەرەی کارێک پێتان وابێت ئایندەیەکی ڕۆشنی نییە. بەڵام لێرەدا ئێوە وەک هاوسەرێکی وریا لە شێوەی بەدڵبوون و حەزلێکردنی کارێک کە ئەگەری ڕوودانی مەترسی لێکرێت پێویستە هاندەری بیت نەک کۆسپی سەر ڕێی. چارلس ڕۆبەستون باوەگەورەم لە کۆتایی سەدەی هەژدەهەمدا ژیاوە. ئەو لەتاو ژیانی گوندنشینیی دەوروبەری شاری کانزاس گەلێک بێزار دەبێت. دەیویست بچێتە سنووری گوندەکانی هیندۆسە سوورپێستەکان. لە کۆچکردنی بەرەو ئەوێ چی لێ وەشایەوە؟ بە هەمان مەبەست خۆی و ماڵ و منداڵ کەلوپەلیان پێچایەوە بەرەو چارەنووسێکی نادیار وەڕێکەوتن تا لە کەنارەکانی دەریای سیمارۆن کە ئەمڕۆ بە باکووری ڕۆژهەڵاتی ئۆکلاهۆما ناودەبرێت، لەوێدا نیشتەجێ بوون. لاپەڕە 158. باوەگەورەم کوخێکی لە تەختەدار دروست کرد و چەند دۆنمێک زەوی کشاوەرزی گرتە دەست و کەمە پارەیەکی قەرز کرد و پاشان دوکانێکی بچووکی لەو گوندە هەژارنشینەدا کە ئەمڕۆ پێی دەوترێت شاری تولزا دروست کرد. هرید بە کەمدەستی و نەبوونی و نۆ سەرخێزانەوە ڕۆژگارێکی سەخت و ناهەمواری بەسەرە برد. دیوارەکانی ئەو ماڵە تەختەبەندەی بە پەڕەی کاخەز ڕووپۆش کرد و نە دەستی بە پزیشک و نە بە نەخۆشخانە گەیشت. لەوێدا تەنها فێرگەیەکی یەک هۆدەی بۆ سەرجەم مناڵانی ئاواییەکە هەبوو. تەنها چارەنووسی ئەوان لە ژیاندا کار و ئەرکی قورس و قەرز و زستانی سەوڵبەندان و هاوینی دۆزەخ بوو، بەڵام لە چاو ژیانی خەڵکی ناوچەکەدا گوزەرانیان زۆر خۆش و بەختەوەر بوون. لەگەڵ تەواوی ئەم سەختی و ناهەمواریەدا هیریت لە ژیانیدا سەرکەوتوو بوو. بە چاوی ڕێزەوە تەماشای مێردەکەی ئەکرد. منداڵەکانی پێگەیشتن و زەماوەندیان کرد و لەوەش گرنگتر لە ڕووی هاوکاری و تەبایی خۆی و مێردەکەیەوە بوونە دەوڵەمەندی ناوچەکە. بەرفراوانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا تەنها قەرزاری تیژبینی و شکۆداری پیاوانی وەک چارلس ڕۆبستۆن نییە، بەڵکو ژنانی بوێر و چاپۆکی وەک هریت لە خۆبەدەستەوەدانی بە قەزا و قەدەر هیچ بیم و سڵەمینەوەیەکی نەبوو لە بەرفراوانبوونی ئەم وڵاتەدا بەشدار بوون. ئەم ژنانە جگە لە بڕوا بە خوداوەند، بوونی لێهاتوویی خۆیان و مێردەکانیشیان بەو پەڕی ئازایەتییەوە بە گشت مەرگ و نەخۆشی و مەترسی و نەداریدا چوونەتەوە. لە هەموو کات و شوێنێکدا پەنا و پشتیوان و خەمخۆر و تین و تاوی دڵ و دەروونی مێردەکانیان بوون. لاپەڕە 159. ئایا پێت وایە ئەوان لە کاتی کۆچی غوربەتیاندا بە حەسرەت و پەشیمانییەوە بۆ ماڵ و شوێن و جێگەی خۆیان بەداخ بوون؟ ئایا لە دووری باوک و دایک و خزم و کەسوکاریان ئازاریان نەچەشتووە؟ ئایا بیریان لە چەرمەسەریی ئەو ژیانە نەکردبۆوە؟ خۆ ئەگەر هەستیان بەم ئەندێشانە نەکردبێت هەرگیز ئادەمیزاد نەبوون. بەم جۆرە ژیانی لەوشەوە و دلێر و قارەمان ڕێگەی بیابانە ترسناکەکانیان لەگەڵ مێردەکانیاندا بڕیوە. ئەوان میراتێکی سەنگینیان بۆ وەچەکانیان بەجێهێشتووە. ژنێک گەر بیەوێ ببێتە هۆی سەرکەوتنی پیاوەکەی لە ژیاندا، ئەبێت هەمان هەستی ماندوونەناسانەی ژیانی پێشڕەو بکاتە مەشخەڵ، ئەبێت بە خواست و ئارەزووەوە خۆ بداتە دەست خواستە ژیرییەکانی مێردەکەی و بوار بدات ئەو کارەی ئەو خوازیارەتی، گەر دووچاری مەترسیش بێت، پێویستە داکۆکی و پشتیوانی لێ بکات. کەسانێک داهێنان و نوێخوازی لە ڕێی ئارامی و ئاسوودەییدا بەخت دەکەن، جۆرە کەسانێکن هەرگیز بە مەبەست ناگەن. پیاوێک ئەناسم تەمەنی لە کارێکدا بەسەر ئەبات هەرگیز خۆشی لەو کاری نایەت، تەنها لەبەرئەوەی ژنەکەی بە هیچ کلۆجێک قایل نەبووە ئاسوودەیی و ئارامی خۆی بخاتە مەترسییەوە. ئەم پیاوە بۆ گرکردنەوەی سەرمایە لە کارگەیەکی چاکسازی ئوتومبێلدا سەرگەرمی کاری ژمێریاری بوو. پاش ماوەیەک زەماوەندی کرد، پاشان ژنەکەی پێشنیاری بۆ کرد تا خانوویەک نەکڕێک دەست لە کار نەکێشێتەوە. کاتێک کابرا خانووی کڕی، بووە خاوەنی منداڵ، ئیدی ژنەکەی نەیهێشت دەست لە کار بکێشێتەوە. وازهێنانی مێردەکەی لەم کارە بە شێتی و دێوانەیی ئەزانی. ساڵانێک لە تەمەنی ئەو پیاوە وابەستەی ئەو کارە بوو. لاپەڕە 160. هەمیشە بە قەرزی خانوو و پڕکردنەوەی بیمە و خەرجی خوێندنی منداڵەکان بەرۆکی کابرای ئەگرت و ئەیوت، ئەمە سەرلێشێواوی نییە؟ دەرامەتێکی حازر و کارێکی حازر لە دەست بدەیت بە دوای کارێکی نەدیوی شاراوەدا وێڵ بیت؟ گەر سەرکەوتوو نەبیت ئەو کاتە چی؟ بەم جۆرە پیاوی بێچارە بەخت یاوەری نەبوو ئەو کارەی و خوازیارێتی تاقی بکاتەوە. ژنەش ئامادەی ئەوە نەبوو خۆ بداتە دەست ئەو قەدەرە سەختەی چەند ڕۆژێک. ئەمڕۆش ئەو پیاوێکی بێزار و شەکەتە و ڕۆژانی پشووی بە چاککردنی ئۆتۆمبێل بەڕێئەکات. قیافەیەکی تێکشکاو و دەروونێکی ئاڵۆزی هەیە. ژیان و خێر و خۆشی لە مێشک و دەروونی ئەودا نییە و تەمەنی بە فیڕۆ ئەچوو. بەشە زۆرەکەی ژیانی لە پێناو کارێکدا خەرج ئەکات نابەدڵە و ئەمەش بەهۆی خانمی ژنەوە بۆی بووە ئاستەنگ و نەیهێشت ئەزموونەکەی لە کارێکی دیکەدا بخاتە گەڕ. چی ئەبوو ئەگەر دەستی لە کارەکەی خۆی بکێشایەتەوە و ئەزموونێکی شکستی هەبوایە؟ هیچ نەبێ خۆ بە گەیشتنی مەرامەکەی کەمێک ئاسوودە ئەبوو. کێش ناڵێ سەرەنجام بەخت یاوەری ئەبوو. سەرکەوتنی لە ئامێز ئەگرت. لە کۆمپانیای براوننیگ دیمانە لەگەڵ 6000 ژنی خاوەن مێردی تەمەن جۆراوجۆر سازکرا. لە میانی دیمانەکەدا پرسیاریان لێکردن ئایا. ئەو ئامادەییە تیادایە کە پیاوەکە دەست لە کارێک بکێشێتەوە، ئەو کارەش مایەی بژێوی ژیان و خێزان بێت، هاوکات کارەکەی نابەدڵ بێت و دەستبەکاری پیشەیەکی تر بێت بە مەرجێ حەقمایەکەی نیو بەرامبەری کاری پێشوو بێت و حەزی لەم کارەیان بکات. لاپەڕە 161. تەنها 25% ی وەڵامی نەخێر و 75% ی وەڵامی بەڵێ و ڕەزامەندی و حەزی پیاوەکانیان دا بەسەر دەرامەت و پارەکەیدا. سەردەمێک من بۆ پیاوێک بە ناوی چارلز وینیولدز بەرپرسی کاروباری دارایی کۆمپانیایەکی گەورەی سووتەمەنی لە تولزادا کارم ئەکرد و لاوێکی بیرتیژ و لێهاتوو نەوجەوان بوو. زۆر بە چاکی بە پلەکانی ترۆقی و سەرکەوتندا وەژوور ئەکەوت. ژنێک و سێ منداڵ و ئایندەیەکی ئێجگار ئومێدبەخشی لە کۆمپانیادا هەبوو. ئەو لە کاتە بێکاریەکانیدا سەرگەرمی وێنەکێشان بوو، زۆرێک لە تابلۆکانی بە دیوارەکانی ئیدارەدا هەڵواسیبوون، تا وای لێهات کڕیاران خوازیاری تابلۆکانی ئەو بوون. ئەو بەهۆی ئەوەی ئارەزوویەکی زۆری لە کاری وێنەکێشان هەبوو، خەوی زێڕینی بە شاری توزی نیو مەکسیکۆ ئەبینی. ئەو خولیایە تیایدا هەراش بوو، دەستی پێ لە کار کێشایەوە. بڕیاری دا بۆ یەکجاری بچێتە شاری تۆز. کاتێ لەگەڵ ژنەکەیدا کەوتنە ڕاوێژکردن، ژنەکەی وتی، کارێکی مەزنە. لێرە هەرچییەکمان هەیە ئەیفرۆشین و ئەچینە ئەوێ. دڵنیام لەم کارەدا سەرکەوتن دەبێتە چارەنووسمان. ئەم هاندان و سوورکردنە هێندەی تر کابرای دڵگەرم کرد. تەواوی ماڵ و ژیانی وەلانا و بە کەرەسە و فڵچەی وێنەگرییەوە بەرەو شاری تووز کەوتنە ڕێ. گیانی هاریکاری و گونجاندن لە هەموو ئەندامانی خێزانەکەدا ڕەنگی دابوویەوە. ئەمڕۆ ئەو بە یەکێ لە هونەرمەندە گەورە و بەناوبانگەکانی خۆراوای ئەمریکا ئەژمار دەکرێ. تابلۆکانی لە سەرانسەری گەلەرییە هونەرییەکانی ئەمریکادا نمایش دەکرێ کە هەندێکیان تایبەتن بە نمایشکردنی شاکارەکانی ئەو. هەموو ئەم سەرکەوتنانە بەهۆی بوێری و خۆدانە دەست قەدەر هاتنە کایەوە. زۆرن ئەوانی خۆدەنە دەست و لە ئەنجامیشدا سەرکەوتوو ئەبن. لاپەڕە 162. ژەنەڕاڵ واندەرگریف سەرکردەی هێزە دەریایەکانی بەرەی جەنگ بە هاوڕێکانی وت، خوداوەند یار و یاوەری کەسانی بوێر و سینە فراوانە. کارێکیش کە لە دەروونەوە لەگەڵ پیاودا بگونجێت ئەوەیە بە تامەزرۆییەوە تیایدا ڕۆ ئەچێت، پێویست ناکات بیکاتە سەرمایەدار و بێ نیازی بکات، چونکە پیاو لە ژیاندا خۆی سەرکەوتنی خۆی نازانێ مەگەر لە کارێکدا مایەی ڕەزامەندی دەروونی بێت. هەڵبەت ئەبێت ژن لێرەدا ئەو ئەرکە لە ئەستۆ بگرێت یان ئەو بوارە لە کارێکدا بڕەخسێنێ کە مێردەکەی هەرچەندە دەرامەتی زیاتری لێ دەستگیر بێت بەڵام هاوکات مایەی نابەدڵی بێت پێویستە هانی چاوپۆشی لێکردنی بدات. پاشان ڕووخۆشکەر بێت بۆ ئەو کارەی مایەی سەلیقە و حەزیەتی، هەرچەند دەرامەتێکیشی کەمتری هەبێت. زۆرێک لە پیاوان سەرکەوتن و سەرفرازی و بەختەوەری خۆیان بە قەرزاری ژنانی فیداکار و وەفادار ئەزانن کە بە گیانی لەخۆبردووێ سەرمایە و ئومێدیان ئەدەنێ تا بە دڵ و گیان ئەو کارەی مەبەستیەتی ئەنجامی بدات. دەزگای خێرخوازی قوشن نەجات دامەزراوەیەکی زیندووە دەستکەوتەکانی بە تەنیا قەرزاری ولیەم بوت نین، فیداکاری و لێبوردەیی و هەوڵی بێوێنەی کاترین بوتە، پشتیوانی لەو نەخشەیە کرد و بووە هۆی پایەداربوونی ئەو دەزگایە. ولیەم بوت هەستی کرد خوداوەند توانایەکی بێوێنەی پێ بەخشیوە بۆ خەڵکە نەدار و هەژاری گەڕەکە چڕەکانی لەندەن و ئامۆژگارییەکردن. ئەو ماڵ و خێزانەکەی خۆی لە سەرما و برسێتیدا ئازاریان دەچەشت، بەڵام دەستبەرداری کارەکەی خۆیان نەدەبوون. ئەو لە پێناو کۆمەکی بێنەوایاندا سەلامەتی خۆی لەدەستدا. کاترین لە منداڵیەوە تووشی نەخۆشی چەمینەوەی بڕبڕەکانی پشت بووبوو، وێڕای ئەمەش نەخۆشی سیل ئاوێزانی بوو تا گەیاندیە ژێرپەنجە. لاپەڕە 163. ئەو لە سەرەمەرگدا ئەوەی ئاشکرا کرد، بۆ تەنها ڕۆژێک نەبوو ئەم ژنە بێ دەرد و ئازار تیکەیەک نا لە گەرووی بچێتە خوار. ئەو سەرباری ئەمانە نەک تەنها پاک و خاوێنی و ئەرکی ماڵ، بەڵکە چاودێری هەشت منداڵیشی ئەکرد و هاوکاری مێردەکەشی ئەکرد. لە کۆمەککردنی کەسانی هەژارتر لە خۆیان. ئەو لە ئامۆژگارییە مەزهەبییەکانیدا دەستبەکار بوو. شەوانە بە گەڕەکە چڕەکانی لەندەندا ئەگەڕا و سەردانی خەڵکی برسی و بێدەرەتانی ئەکرد و خەڵوەتگەی پیری و پەککەوتە و بێوەژنانی دروست ئەکرد. لەگەڵ دز و جەردە و ڕێگرەکاندا ئەدوا و ڕێنمایی ئەکردن بۆ پەیداکردنی کاری گونجاو و دەستهێنانی بژێوی. لەوانەیە پێتان وابێت ئەو چاوەڕوانی پێگەیەکی گونجاوی کردبێت تا لەم چەرمەسەریە ڕزگاری بێت. ئەم هەلەش بۆ ئەو ڕەخسا. هەر کە قەشە و ڕاهیبەکان لێبڕاوی ئەویان بینی، پێشنیارێکیان بۆ کرد بۆ سەرۆکاری حەوزەیەکی مەزهەبی لە کڵێسادا بە مەرجێ دەستبەرداری کارەکەی بێت. ئەمەش لە ئارەزووەکانی خانم بوت نەبوون، بۆیە ئەم فیداکارە لە جێگەی خۆی دەرپەڕی و وتی، هەرگیز، هەرگیز. لە سایەی گوڕوتینی ئەمەوە ڕێکخراوی خێرخوازی سالویشن هێشتا بەردەوامە و لە چالاکیدایە. خۆزگە زیندوو بمایە و بیدیایە کە فیداکاری و پشتیوانی لە نیازپاکی مێردەکەی چۆن دەرەنجامێکی بەرزی وەدیهێنا. بریا بیزانیبا لە مەراسیمی بەخاکسپاردنی مێردەکەیدا زیاد لە 6000 کەس بەشداری هەڵگرتنی تەرمەکەیان ئەکرد. سەرۆکی شارەوانی لەندەن لەسەر مەزاری ئەو ئامادە بوو. شای وڵاتان و سەرۆک کۆماری ئەمریکا دەستە دەستە تاجەگوڵینەی شکۆمەندی و ڕێزلێنانیان بە دەستەوە بوو. لە دوای کەژاوەی تەرمەکەیەوە 5000 لاوی خوێنگەرم سەر بە ڕێکخراوی سالوینیشن سروودی ماتەمینیان بۆ ئەوت. خۆزگەم ئەخواست ئەم ژنە لاواز و نەخۆشە کە ئاسوودەیی و ئارامشی خۆی پێشکەشی مێردەکەی کرد، پەروانە ئاسا بیزانیبا هاوکارییەکانی چ شاکارێکی مەزنیان لە دوای خۆی بەجێ هێشت و ئەو ڕێکخراوە چۆن شۆرەتێکی دەرکرد. بەڵێ، سەرکەوتن. واتە کارێک پەیدا بکەین کە لە ناخەوە بۆی بسووتێین. پشتهەڵکردن لە ئاسوودەیی و ئارامی هەندێ دەبێتە هۆی ئەوەی بمانگەیەنێتە ترۆپکی مەرام و مەبەست. ڕۆبەرت لویس ئەستیونسن ئەڵێت، پیاوێکمەوێت هێندە تیژبین و هۆشمەند بێت کاری شێتانەی لێ بوەشێتەوە. شکسپیر ئەو مەبەستەی سەرەوە بەم جۆرە ئەخەمڵێنێت، گومان و ترس و خەمۆکی گەورەترین خیانەتکارمانن، ئەو خیانەتانەی دەبنە ئاستەنگی ئەو کارانەی خێر و بەختەوەریان تیادا بەدی ئەکرێت. خوداوەند یار و یاوەری چاونەترس و بوێرانە. لاپەڕە 165. ژنی میهرەبان. وا ڕسکاوە هەمیشە ژنان ویردی سەر زمانیان مێردە و بەڵگەی ناڕەزایی و کەمتەرخەمیەکانیان ئەکەنە بیانوو. هەرگیز لە خۆشیان ناپرسن مێردەکانیان چ مەبەستێکیان هەیە. ئایا گەر ڕستەیەکی ئارامی بەخش بە کەسێک بڵێیت لە وەڵامدا بە قسەیەکی نەشیاو و ڕەق وەڵامت ئەداتەوە؟ گەر ژن بایەخ بداتە خواستەکانی پیاو شادمانی خۆی لە شادمانی ئەو جودا نەکاتەوە، بێگومان ئەویش بەرەو شادمانی باڵاتر هەنگاوەکانی هەڵئەگرێت، بایەخێکی زیاتریش بەو ئەدات. ئەلف یاء جیم هاردی نووسەری ناودار ئەڵێت، لە یەکێک لە گۆڕستانەکانی زلاندو کۆنە گۆڕێک هەیە لەسەر مەزارێکی نووسراوە، ئەو ژنێکی گەلێک ڕاستبەخش و خۆشەویست بوو. نازانم ئەم ڕستەیە تا چ ئەندازەیەک کاریگەری لەسەرتان هەیە. بەڕای من جوانترین وتەیە. ئەو پیاوە خەمخۆرەی ئەمەی نووسیوە دیارە هەزاران یادەوەری شادیبەخشی ئەوی لابووە. هەمیشە بەڕووی خۆش و خەندانەوە پێشوازی لێکردووە، خوانی ڕازاوەی لەبەردەمدا ڕاخستووە. لە هەموو خۆشی و ناخۆشی و تاڵی و سوێریدا هاوڕێ و هاوخەم بووە و چوارچێوەی ماڵی بۆ کردووەتە بەهەشتێک و لە ئامێزی گرتووە. ژنێکی گونجاو و مێهرەبان کاریگەری تەواو و حەتمی لە سەرکەوتنی پیاوەکەیدا هەیە. بە وتەی گەورە پیاوان، کار و باری ئەو پیاوانەی ژنی مێهرەبانیان هەیە لە کۆمەڵیشدا سەرکەوتن یاوەریانە. بە تەواوی سەرسامیەوە جۆرێک لە ژنان لە ناخی دڵیانەوە مێردەکانیان خۆشەوێت تا ئاستی پەرستن، بەڵام نازانن چۆن ئاکار و ڕەفتاریان بکەنە جێی ڕەزامەندی و پێپەسەندبوونی مێردەکانیان. لاپەڕە 166. ئەم جۆرەش بە تەواوی نیازپاکیەوە بەدترین ئاکاری ناپەسەندیان لێ ئەوەشێتەوە. نمونە، کاتێک مێردەکەی بۆ کارێک خۆی ئامادە ئەکات ئەیەوێ بەڕێ بکەوێ، ئەو بە وێنەی زەرو پیایا ئەنوسێت، یان کاتێ پێویستە ئەو گوێ بگرێت، کوت و مت، توتی ئاسا، لەسەر بای بەڕێی خۆیەتی و هەر ئەڵێت و ئەڵێتەوە. یان وەک فەرماندەیەکی سەربازی ئاسا لە ماڵدا فەرماندەرن. ئەمەش لە حاڵێکدا گونجاندنی ئاکار و خووی پەسەند بۆ مێرد هێندە کارێکی گرنگ نییە، هەر بە ئەندازەی میواندارییەک یان کەمتری سەلیقە پێویستە. تەنانەت هێندەی خۆگۆڕین و ئارایشکردنێک ناخایەنێت. لێرەدا مەبەستم لەوەیە ئێمەی ژنان نابێت هەر دڵمان بەلای جل و پۆشاک و ڕووخسارمانەوە بێت، چونکە ئەمەیان کارێکی ئاسایە و هێمای هونەری ڕەگەزە و هەموو ژنێک لە توانایدایە. بەڵام مەخابن هێندەی بایەخ بە جوانکاری و ڕازاندنەوە دەرەکییەکان ئەدەین، نیو هێندە بایەخ بە نێوەڕۆک نادەین. هەر بۆ ئارایشت و ڕازاندنەوەی ڕووکەشە و خۆراکێک بۆ دەروونمان نانێرین. هاوسەرداری سەرکەوتوو بە شێوەیەکی گشتگیر پابەندە بە هۆشمەندی و زرنگی بیر و هۆشی ژنانێک کە بزانن بە چ ڕێگەیەک مایەی پێپەسەندبوونی مێردن. لە دیمانەیەکدا لەگەڵ ئەلینۆر ڕۆزفێڵد وتی، مێردەکەم زۆر خۆشەوێت. لە گەشت و گوزار و پشووەکانی هاوینیشدا تەنها منداڵێکم لەگەڵ خۆمدا ئەبەم تا بتوانێ ماندووێتی بە تەسەلی بحەوێنێتەوە لە شوێنە بێدەنگ و ئارامەکاندا. لاپەڕە 167. بە بڕوای ئایزەنهاوەر یەکێک لە ئەرکە حەتمیەکانی ژن ئەوەیە بە شۆخی و کامەرانی و بەسەرهاتی پێکەنین ئامێز ئاسوودەیی مێردەکەی دەستەبەر بکات. ڕەفتار و ئاکاری چاک بریتیە لە فیداکاری. لۆرد چیسترفیڵد فەیلەسوفی ناودار ئەڵێت، ژنانێک بیانەوێ لە ژیانی هاوسەرداریدا بەختەوەر و مایەی پێپەسەندی بن پێویستە گیانی فیداکاریان تیادا بێت. کەواتە ئەو ڕەفتارانەی ئەو پێی ناپەسەندە پێویستە چاوپۆشیان لێ بکات. خاتوو ئەلگا کاپابلانکا دانیشتووی شاری نیویۆرک، هاوسەری کۆچکردوو جۆزێف کاپابلانکای سیاسەتمەداری کوبایە و لە شەتڕەنجدا پاڵەوانی نێودەوڵەتی بوو. کاپابلانکا خاوەنی کەسێتییەکی ناودار و بەرجەستە بوو. بە ڕێککەوتنی ڕۆژگار، هاوسەرداری ئەم ژن و مێردە بە سەرکەوتوویی و عەشق و شەیدایەکی دوولایەنە هاتە مەیدان. ئەلگا بە ئەندازەیەک هۆکارەکانی پەسەندی بۆ ڕەخساند، هەمیشە لە ئاست پێویستییەکانیدا سەری خۆبەدەستەوەدانی نەوی ئەکرد. ئەو حەزی بەوە بوو هەمیشە بەشداری بۆنە و ئاهەنگەکان بکات. هەر کاتێکیش مێردەکەی ئەو حەزەی ڕەت بکردایەتەوە زۆر ئاسایی بوو بەلایەوە. چاوپۆشی لەو حەزەی خۆی ئەکرد، نەیئەکردە ئاژاوە و بۆڵەبۆڵ. ئەگەر ئەو پۆشاکێکی بە دڵ نەبوایە دەست بەجێ ئەیگۆڕی بۆ خواستەکەی ئەو. تۆ بڵێی کاپابلانکا لە بەرامبەر ئەم فیداکاریەدا بە ئەمەک بووبێ؟ ئەو پێی وابوو خەڵات و دیاری کارێکی مناڵانەیە، کەچی وا ڕێکەوت لە بۆنەی ڤالانتایندا پاکەتێک شیرینی کە بە 1000 پەت پێچرابوویەوە کردیە خەڵاتی ژنەکەی. ئەم خەڵاتە ناشایستەیەش نەک ئەو، هەموو ژنێکی بێزار ئەکرد، کەچی ئەو لە ئاست ئەم خەڵاتە کەمبایەخەدا کە لەلایەن پیاوماقوڵێکەوە کرابووە خەڵاتی، هێندە خۆی بە خۆشحاڵ نواند، ئیدی دوای ئەوە یەکێ لە چێژە گەورەکانی پێشکەشکردنی خەڵات بوو بۆ ژنەکەی. تەنانەت جارێکیان دوو کاتژمێری تەواو خەریکی شاردنەوەی شووشەیەک بۆنی بچووک بوو لە 20 پارچە کاغەزی جۆراوجۆری پێچا، ئەوجا کردیە دیاری بۆ ژنەکەی. لاپەڕە 168. کەواتە هەر ژنێک بەم شێوەیە ڕەفتار بکات، شادی و کامەرانی دەبێتە دوو بەرامبەر. هاوسەرەکەی دیزرائیلی سیاسەتمەداری بەریتانی هەمیشە ئەیوت، لە سایەی خۆشەویستی مێردەکەمەوە سەرلەبەری ژیانی منیش پڕ خۆشی و کامەرانییە. لاپەڕە 169. هاوڕێی و شادمانی و سەرگەرمی پیاو. ڕوونکردنەوەی وەرگێڕی ئەم کتێبە بۆ زمانی فارسی ئەڵێت، کاتێ سەرگەرمی وەرگێڕانی ئەم بابەتە بووم، خودی خۆم شاهیدی ڕووداوێکی سەرنجڕاکێش بووم، کە گێڕانەوەی هاوتەریبە لەگەڵ مەبەستەکەی خاتوو دروتی کارنگیدا و خاڵێکی بەپێز ئەخاتە ڕوو. یارییەکانی جامی جیهانی تۆپی پێ دەستی پێکرد و وروژاندنێکی گەرموگوڕی هێنایە گۆڕێ و وڵاتی ئێمەش بەشداری ئەم خولانەی کرد. ئەو شەوەی یاری نێوان تیمەکانی بولگاریا و سوید بۆ پاڵاوتنی خولی سێیەم دەستی پێکرد، لە ماڵی یەکێ لە هاوڕێکانم میوان بووم. پەخشی ڕادیۆیی سەرلەبەیانی ڕۆژی یەکشەممە 26 ی تیرماهی 1373 بەرامبەر 1994 دەستی پێکرد، ئەو ژنەی مێردەکەی بە تامەزرۆیەوە چاوەڕوانی دەستپێکردنی یاریەکە بوو وتی، کەسێکی چەند خۆپەرستی، ئەتەوێ لەبەر خاتری خۆت خەومان لێ بزڕێنی. دیار بوو کابرا ئەم قسەی زۆر لەبەر دڵ گران بوو، بە شێوەیەک کە مەبەستی ڕەچاوکردنی هەڵوێستێک بوو، گۆیا میوانمان هەیە، وتی، خانم، ئێ خۆ لە سەرانسەری جیهاندا زیاتر لە دوو ملیار کەس تەماشای ئەم یارییە ئەکات. پاشان خۆ من ئەو کاتە ناسکەم دیاری نەکردووە تا یارییەکەی تیادا ئەنجام بدرێ. خانمیش بەم وەڵامە گەلێک قەڵس بوو. هەر بۆ خۆنواندن بە شێوەی فەرماندە وتی. من نازانم، گەر بێتو ئەو تەلەفیزۆنە ڕۆشن بکەیت، وای بە حاڵت چی بە چاوی خۆت ئەبینی؟ لاپەڕە 170. پیاوەکە بە زەردەخەنەیەک زۆر لە ژەهر تاڵتر بوو وتی، خانم، دەنگی تەلەفیزۆنەکە تەواو کز ئەکەم، تەنها تەماشای وێنەکەی ئەکەم. خانم هیچ جۆرە قایلبوونێکی پێوە دیار نەبوو، ئەم جارەیان زۆر بە توندی و توڕەییەوە وتی، کاتێ وتم تەماشای یاری تۆپی پێ نییە، واتە ئەبێت تەلەفیزۆنەکەش کوژاوە بێت. پیاوەکە بەو پەڕی توڕەبوونەوە وتی، جا تۆ حەز لە یاری ناکەی تاوانی من چییە؟ پاشان ژنە هەر گوێی لەم ڕستەیە بوو وتی، مەسەلەکە حەز نییە، من ئەبێ زوو بخەوم بەیانی ئەچم بۆ سەر کار. گەر وا نەکەم تووشی ژانە سەر ئەبم. بەلای جەنابتەوە سەلامەتی من گرنگترە یان تەماشاکردنی یاری؟ کابرا دەمی بوو بە تەڵەی تەقیو. ئیدی من و مێردەکەم کە دیتمان ئەم دوانە هیچ کامیان ئامادەی میوانداری و شەونشینی نین، منیش درەنگی کاتەکەم کردە بیانوو و هەستاین و بەرەو ماڵ کەوتینە ڕێ. بۆ بەیانی ژنەی هاوڕێمم بینی و وتی، دوابەدوای ڕۆیشتنی ئەوە مێردەکەم جەختی لەسەر ئەوە کردەوە کە هەر ئەبێ ئەو یاریە ببینێ وتی هەر هەڵەیەک ئەکەیت بیکە، ئەتوانی بچیتە ژووری نووستن و دەرگاش لە خۆت دابخەیت و تێر و پڕ بخەویت. هاوڕێکەم بەدەم گریانەوە چوو بۆ سەر جێگەی نووستن، ئێستا بەدەم ژانەسەرەوە ئەتلێتەوە. هێشتا ئەو دەرفەتەم نەبوو تا بە خانم بڵێم تاوانبار تەنها خودی خۆتە. کەچی بەرەو تەلەفونەکە ڕۆیشت و پەیوەندیی لەگەڵدا گرت و وتی، جەناب، لەبەر خاتری تۆ من ئێستا بەدەم ژانی سەرمەوە ئەتلێمەوە. بە توندی گوێم لە دەنگی مێردەکەی بوو ئەیوت، بمبوورە خانم کارم هەیە. گەر زۆر نەخۆشی ئەتوانی بچیت بۆ لای پزیشک. لاپەڕە 171. هاوڕێکەم بە توڕەیەوە قیژاندی و وتی، تۆ بەلای خۆتەوە کەسێکی تێگەیشتوویت، ئەمە حاڵی تۆ بێت قوڕ بەسەر کەسانی ئاسایی. کابرا بێدەنگ بوو گوێی لە قسەکانی گرت. ژنەکە ئەمجارە هەستی زاڵبوونی کردەوە. دووبارە پەیوەندی کردەوە. بەڵام مۆڵەتم نەدایە وتم، گەر لەبەرت گران نەبێت، بەڕاستی ئەمجارە تۆ تاوانباری. گەر کەمێک بایەخ بە سەرگەرمییەکانی ئەو بنوێنی، تۆش لە یارەکەی دوێنێ شەو چێژێکت ئەدی. ئێمە کە گەڕاینەوە بۆ ماڵی خۆمان، بە ساردییەکەوە تەماشای یارەکەمان کرد. تۆ بیرت لەوە نەکردەوە ئێمەش لەوانەیە حەز بە بینینی ئەو یاریە بکەین؟ کاتێ ڕەفتارت لەگەڵ ئێمەی میواندا بەو شێوەیە بوو، ئەبێ لەگەڵ ماڵ و منداڵدا چۆن بیت؟ ئەو ڕۆژە ماوەیەک لەگەڵ ئەو خانمەدا کە نەئەچووە ژێر بارەی تاوانباری خۆی، دەربارەی هونەری هاوسەرداری وتووێژمان کرد. بەڵام دڵنیام لەوەی گەیشتینە ئەنجامێک سەرنجێکی لە قسەکانمدا بێت. چونکە بە درێژایی ساڵانی هاوسەرداری سەرنجم ئەدا ئەو مەبەستی فەرماندەیی بوو بەسەر مێردەکەیدا بە بێ بچووکترین حەزی مێردەکەی لەو جۆرە ژیانە. ڕێژەی ئەم جۆرە ژن و مێردانە کەم نین و. مەخابن هەر لایەک بۆ خۆی سەری گوریسەکە ڕائەکێشێت و خۆی بە حەق ئەزانێ و ئەوی دیکە بە تاوانبار. لاپەڕە 172. ڕاستیش لەوەدایە بڵێم خەتای پیاو کەمترە و ژن زیاتر. ئەوەش ئەزانم گەر هاوڕێکەم هەوڵی چاکسازیی ئاکاری خۆی نەدا، ئەوا بەداخەوە، ماوەیەکی زۆر پێکەوە هەڵناکەن، پەتی پەیوەندیشیان لە پچڕاندایە. چونکە لە زۆرێک لە ژن و مێردانم بیستووە کە هێندە لە یەکتری بێزارن تەنها لەبەر خاتری منداڵ ئەو ژیانەیان گرێ داوەتەوە و ئەگەرنا لەمێژە پەتی پەیوەندیان پچڕاوە. یەکێک لەو ڕێگە گرنگانەی خەڵکی لێک نزیک ئەخاتەوە تێکەڵاو بوونە. بنەمای خۆشبەختی و پەیوەندی مرۆڤایەتی و خۆشەویستی ئەوەیە لەسەر گەرمی خواست و ئارەزووەکانی هاوڕێیانە، ئەم بۆچوونەش ئەزموونی لێکۆڵەر تی جی وودز دەروونناسی بەناوبانگە کە دەربارەی 250 ژن و مێردی بەختەوەر و لێکڕازی تاقی کردۆتەوە. کەواتە هاوڕێیەتی و لێکتێگەیشتن بەڵگەی سەرکەوتوویی و ڕەزامەندیی هەردووکیانە لە هاوسەرداریدا. خۆشەویستی هاوبەش، شادمانی، ئەندێشە و بیروڕای هاوبەش بنەمای هاوڕێیەتین. ئەمانە ئەو جۆرە نەست و سۆزداریانەن خەڵکی پێکەوە بەستن. نموونەش ئارتور موری و کاترین دوانە هاوسەری کامەران و ناسراون، تاوەکو ئێستا هیچ مامۆستایەک هێندەی ئەوان قوتابی و فێرکەری نەبووە، 28 ساڵ ئەم دوانە هاوسەرداریان کردووە. کاتێک لە خاتوو کاترینم پرسی ئایا تۆ و مێردەکەت هێندە لە نزیکەوە کار دەکەن، هیچ کاتێک گلەیی و گازندەیەکتان لە یەکتری نییە؟ ئایا پێتان گران نییە؟ ئیرەیی بە یەکتر نابەن؟ واتە ئەو بە ژنان تۆ بە پیاوان وانەکانتان ئەڵێنەوە؟ لاپەڕە 173. لە وەڵامدا وتی نەخێر، من ڕەچاوی گەلێک شت دەکەم، سەبارەت بە کارەکەشم پێویستە لە ڕادە بەدەر خاوێن و جوانپۆش بم، چونکە ڕۆژانە لانی کەم ڕووبەڕووی دە کەس زیاتر ئەبمەوە. ڕەفتارم لە تەکیاندا وایە. مێردەکەم تەواو بڕوای پێمە، ئەزانێت دڕک ناچێت بە پێمدا، چونکە هیچ جۆرە سنووربەزاندن و تایبەتمەندیم لەگەڵیاندا نییە. دیارە ڕازی سەرکەوتوویی لە پەیوەندی هاوسەرداریماندا سەرگەرمیە هاوبەشەکانمانە. هەردووکمان خولیای مەلەکردن و یاری تێنسین، لە هەر هەلێکی بچووکدا بۆمان بڕەخسێت دەستبەکارین. هەروەک هەفتەی ڕابردوو کەمێک بێکار بووین، دەستبەجێ خۆمان گەیاندە بەرمۆدا و سەرگەرمی مەلەکردن بووین. ئەو وتی تەواوی کاتی کارکردن و نەبوونی هیچ جۆرە یاری و بابەتی سەرگەرمکردن ژیانی هاوسەرداری سست و تەوەزەل ئەکات. کەسێک گەر بیەوێ بێتە مایەی پەسەندی مێردەکەی، با هەوڵی ئەوە بدات فێری ئەو سەرگەرمیانە بێت کە مێردەکەی خوازیارێتی، تا لە بێکاریدا کاتی پێ بەسەر بەرن. هاری ئاستین، پسپۆڕی بواری هاوسەرداری ئەڵێت، ساکاری و بیروڕای یەکدی لە بەختەوەری هاوسەرداریدا کاریگەرتر و گرنگترە لەوەی ژن و مێرد بیروڕایەکی هاوبەشیان هەبێت. کیلۆپاترای شاژنی میسڕ زۆر چاک ئەیزانی ببێتە مایەی پەسەندی و خۆشەویستی لای خەڵکی، تەنانەت لە خۆشەویستی پیاواندا بلیمەتییەکی بێوێنەی هەبوو. ئەویش هەر شتێ بەلای پیاوە مایەی سەرگەرم بوون بوایە بەشداری تیادا ئەکرد. ئەو زمان و لەهجەی هەموو بازرگانەکانی ئەزانی. کارێکی بێ پێشینە و هیچ یەکێک لە باو باپیرانی نەیان کردبوو. کاتێ نوێنەری وڵاتە یەکگرتووەکان سەردانیان کرد، کیلۆپاترا بێ ئەوەی پێویستی بە وەرگێڕێک هەبێ، بە زمانەکەی دایکی ئەوان وتووێژی لەگەڵدا کردن و بەو هۆیەشەوە بووە مایەی خۆشەویستییەکی تایبەت لە دڵی ئەواندا. لاپەڕە 174. مارک ئەنتونی سەرداری گەورەی ڕۆم زۆر حەزی لە ڕاوەماسی بوو. کیلۆپاترا شەیدای جوانی و عیشق و نۆش بوو. کەژاوەی تایبەتی تەیار ئەکرد و پێکەوە ئەچوونە ڕاوەماسی. جارێک ئەنتۆنی دوای تێپەڕبوونی چەند کاتژمێرێک هێشتا ماسییەک نەبووبوو بە قولاپەکەیەوە، کیلۆپاترا بە نهێنی فەرمانی دەرکرد بە یەکێ لە غولامەکانی بە ژێر ئاوەکەدا بڕوات و ماسییەکی گەورەی زێڕین بکات بە قولاپەکەیەوە بۆ ئانتۆنی. کیلۆپاترا لەبەر خۆشحاڵی ئەنتۆنی هەندێک کات جۆرە پۆشاکێکی ئەپۆشی و دووقۆڵی بە گەڕەکە چڕ و هەژارەکانی ئەسکەندەریەدا ئەگەڕان و فەرشی شاهانەیان تیادا ڕائەخست. مەبەستی ئەو ئەوە بوو هۆکارەکانی سەرگەرمی بۆ ئەنتۆنی بسازێنێ تاوەکو ببێتە هاوڕێ و کەسێکی دڵپەسەند. ئایا چەند کەس لە ئێمە ئامادەیە لەبەر ئەوەی ببێتە هاوڕێ و دۆستێکی دڵپەسەندی مێردەکەمان، پانتۆڵ و پۆتین بپۆشین و قولاپی ماسی هەڵگرین و بەناو قوڕ و چڵپاودا ڕێبکەوین بۆ ڕاوە ماسی؟ من ژنگەلێکی ناڕەزا ئەناسم هەمیشە گلەیی و گازندەیانە لە دەست مێردەکانیان لە ڕۆژانی پشوودا، تەنیایان ئەکەن خۆیان ئەچنە سەردان و گەشت و گوزار. کۆچکردوو لۆن ئاسکۆن میکر ئەندازیارێکی دەستبەکاری گەورەی ڕێگاوبانەکانی شاری نیۆرک، هاوشان ئەندامی کارای چەندین یانەی شمشێربازی ئۆڵۆمپیک و پاڵەوانی یاری گۆڵف بوو. کاتێک هاوسەرداری بەست، ژنەکەی کەمترین زانیاری لەسەر یاری گۆڵف نەبوو، بەڵام نەک هەر تەنها بووە کەسێکی لێزان لەو یاریەدا، بەڵکە لە یاری شمشێربازیشدا بە پاڵەوانی نێونەتەوەیی ژنان ناوی دەرکرد و چەندین خەڵاتی گەورەشی بەدەستهێنا. گەر ئەو لە هەوڵی فێربوونی سەرگەرمیەکانی مێردەکەیدا نەبایە، نەک تەنها شانازیەک یاوەری نەئەبوو، بەڵکو لە ژیانێکی تاڵ و ناهەمواردا ئەتلایەوە. لاپەڕە 175. ئەدگار واڵاس لە نووسینی داستانی پۆلیسی و تاوانکاریەکاندا دەستێکی باڵای هەبوو. ئەوەی مایەی خواستی بوو مەیدانی ئەسپسواری بوو. کەچی هاوسەرەکەی بە هیچ جۆرێ لەگەڵ ئەو خواستەدا نەئەگونجا و زانیارێکی ئەوتۆشی لەبارەیەوە نەبوو. هەر بۆیە چووە مەیدان و هەندەری مێردەکەشی بوو لەو بوارەدا. هەمیشە دەستەودوعا بوو مێردەکەی لە پێشبڕکێکاندا سەرکەوتن بەدەست بێنێ. ژنانێک لە حەز و سەرگەرمی مێردەکانیان خۆشحاڵی دەڕبڕن، ماندوێتی و فێربوون ئەچێژن. کەم ڕێئەکەوێت مێردەکانیان بە تەنیایی کەمتەرخەمیان بسپێرن. ئایا ئێوەش مێردەکانتان خاوەنی حەز و سەرگەرمییەکە و تەنیا بەجێتان ئەهێڵن؟ گەر وایە، لەوانەیە مێردێکی خۆپەرست و کەمتەرخەم بێت، یان ئێوە وەڵامی حەز و ئارەزووەکانی نادەنەوە. فرانسیس شۆرت لە مانگەکانی سەرەتای هاوسەرداریدا زۆر پەرێشان و خەمۆک دەرەکەوت. مێردەکەی بە خودی سەردەمی بێژنییەوە ئالوودە بووبوو. زۆربەی شەوان و ڕۆژەکانی پشووی لە دەرەوەی ماڵ لەگەڵ هاوڕێکانیدا بەسەرەبرد. ئەو بەوەی زۆری حەزەکرد ڕۆژێک مێردەکەی بکەوێتە ماڵ هەرگیز بۆڵە و پرتە و گریانی نەئەکرد. ئەوی بە کەسێکی کەمتەرخەم نەئەدایە قەڵەم و نەئەچووە ماڵی باوکی و سکاڵایەکی دەرنەئەبڕی. لەبری ئەمانە هات بە خەیاڵیدا مێردەکەی خواست و ئارەزووی چییە تا لە ماڵدا بۆی دابین بکات. مێردەکەی زۆر حەزی لە یاری چکرز بوو، گەلێک لێزانیش بوو. هەر بۆیە هانی دا و پێی وت کە ئەمیش فێری ئەو یارییە بکات. پاش ماوەیەک بووە یاریزانێکی چاک لەگەڵ مێردەکەیدا. ئیدی مێردەکەی هاتە سەر ئەو بڕوایەی هاوڕێکانیشی بانگێشتی ماڵەوە بکات. لاپەڕە 176. خانم لە هەوڵی ئەوەدا بوو کەشێکی وا بڕەخسێنێت هاوڕێکانی بێنێتە ماڵ لەبری ئەوەی لە گازینۆکاندا دابنیشن. خاتوو شۆرت ئەڵێت، بە ڕای من گەورەترین خزمەت و خۆشەویستی ژن بۆ مێرد ئەوەیە هۆکانی سەرگەرمی و ڕازی بوون و ئاسوودەیی لە ماڵدا بۆ دەستەبەر بکات. من ئامانجم لە ژیاندا تا ئەو شوێنەی بۆم ئەلوێت بۆ مێردەکەم مایەی دڵپەسەندی و ڕەزامەندی بم. ئەم جۆرە کەسانە لە هەوڵی ئەوەدان هەمیشە یار و یاوەری چاکی مێردەکانیان بن. ئێوەش گەر عەوداڵی بەختەوەری و کامەرانین بەم جۆرە دەست بەکار بن. لاپەڕە 177. هاندانی پیاو بۆ هەبوونی سەرگەرمی. دەقگرتن بە تاکە شتێکەوە دەبێتە نەریت و خووپێوەگرتنیش مایەی تەوەزەلییە. هەبوونی سەرگەرمکەرێک بۆ پیاو ئەبێتە هۆی پارستنی لەو سستییە. ئەوە بوو وتم یەکێ لە ڕێگە شادیئامێزەکانی پیاو ئەوەیە بەشدار بیت لە حەز و خواستەکانیدا، بەڵام هەبوونی سەرگەرمییەکی تایبەت بە خۆت کاریگەری لەسەر شادمانی پیاو هەیە. ئەندرە مۆروا لە کتێبی هاوسەرداریدا ئەڵێت، هیچ هاوسەردارییەک بەرەو کامەرانی ناچێت مەگەر ئەوەی سەلیقە و بیر و ڕای ژن و مێردەکە پارێزگاری لێ بکات. گەر چاوەڕوانی ئەوە بین دوانی خاوەن یەک سەلیقە، یەک ئایدیا و خواستی هاوشێوەیان هەبێت، ئەوا بۆچوونێکی مەحاڵ و دوور لە ڕاستییە. هەر بەم پێیەش پێویستە گۆشەیەک لە ماڵدا تەرخان بکرێت تا ئەو بە سەرگەرمبوونی ئارەزووەکانی چێژ ببینێت. دوور نییە مێردەکەت حەز بە کۆکردنەوەی پووڵ بکات یان هەر شتێکی دیکە ئەو خوازیارێتی. بەهەرحاڵ، ئەمانە دوور نییە لەبەر چاوتان نەفامانە بێت، یان هیچ هەستێکی ئێوەی پێ نەبزوێت، کەواتە مەیکەرە مایەی ئاژاوە و لەبەرچاوخستنی، وەخت و ناوەخت مەیدەرۆ بەڕوویدا. هۆمەر کروی بۆ ئامادەکردنی فیلمێک لەسەر ژیانی دیل ڕۆجەرز، یەکێ لە شوانە ناودارەکانی خوارووی ئەمەریکا ناچار بوو ماوەیەک بچێتە کالیفۆرنیا، سانتا مۆنیکا، تا جێی ژیانی خۆی و ئاژەڵەکانی لە نزیکەوە بزانێ و زانیاریان لەبارەوە کۆبکاتەوە. ئەو پێی وتم سەردەمێک کە میوانی دێل ڕۆجەرز بوو، هەوەسێکی سەمەرەی هەبوو، ئەیویست داسێکی گەورەی هەبێت. ژنەکەی لەوە تێ نەئەگەیشت ئەم شتە مەترسیدارە و ناپەسەندەی بۆ چییە. پاش ماوەیەک فەرامۆشی بیری کردەوە بۆ لەسەر شتێکی لاوەکی بێدڵی مێردەکەی بکات. هەر بۆ خۆی چووە شار و داسێکی گەورەی بۆ کڕی، ئەوجا بە خۆشەویستییەکی تایبەتەوە پێشکەشی کرد. لاپەڕە 178. ڕۆجێرس وەکو منداڵێک لە بەیانی ڕۆژی جەژندا چەند دڵخۆشی جەژنانە و خەڵاتە، ئەویش بە وەرگرتنی ئەو داسە هەمان خۆشحاڵی بۆ هات. بەشێکی زۆری کێڵگەکە کە مەبەستی بوو دەستی کردە هەڵپاچین لە دڕکوداڵ و ڕێگەیەکی بەرفراوانی لێ دروست کرد. ئیدی لەوە بەدواوە هەر کاتێ تووشی کێشەیەک بهاتایە، داسەکەی هەڵئەگرت و دەستی بە هەڵپاچینی دڕکوداڵە کرد. پاش ماندووبوون بەرەو ماڵ ئەگەڕایەوە. ئەو هەمیشە ئەیوت باشترین و گرانبەهاترین خەڵاتێک تا ئەو کاتە بەدەستی هێنابێت تەنها وەرگرتنی ئەو داسە بووە. ژنەیش بەلایەوە هەرچەند کارێکی مناڵانە بوو، ڕەزامەندی مێردەکەی پێ بەدەست هێنا. ئایا ئەتوانن خەیاڵ بکەن کارکردن بەو داسە چ ئاسوودەییەک بۆ پیاو ئەبەخشێ؟ تەنها هەر پیاو نییە سوودی ماددی و مەعنەوی ببینێت، هەندێ جاریش قازانج بۆ ژن ئەگەڕێتەوە. جەیمس هاریس، دانیشتووی تۆلزا، مێردی ئامۆزایەکمە و پیشەکەی پشکنین و ساغکردنەوەی چاڵە نەوتەکانی کۆمپانیایەکی سووتەمەنی گەورەیە. ئەو حەز بەوە ئەکات کاتی دەستبەتاڵیەکانی خەریکی مۆبیلەکانی ناوماڵ بێت و نوێیان بکاتەوە. ژنەکەشی لە دەستڕەنگینینی ئەو چێژ ئەبینێ، چونکە هەمیشە ماڵیان ڕازاوەیە. هاوشان تولە سەگێکی سکۆتلەندی زیرەکی هەیە و فێری هونەری پیانۆ لێدانی کردووە. لە میوانداریەکاندا خۆی ئەنوێنێ. یەکەم جار بە هەردوو دەستی و پاشان قاچەکانی و دوایی بە هەر چوارپەل پیانۆکە لێ ئەدات. لاپەڕە 179. سەرگەرمیەکان ئەتوانن چارەی گرژی دەمارە ماندووەکان بکەن. ئەزموونی کالارگ لە زیندانی ژاپۆنیەکان لە کاتی جەنگی جیهانیدا باشترین نموونەی باسە. ساڵی 1941 بەڕێز کالارگ کە یەکێک لە ئەندامانی بازرگانانی شانگهای لەگەڵ ژنەکەی ڕۆز لە شاری لانگوا لەلایەن ژاپۆنیەکانەوە دەستگیر کران. ئەوان ماوەی 30 مانگ لەگەڵ 1874 کەسی ئەمەریکی و بەڕیتانی بە برسێتی و پەرێشانی لە زینداندا ئەژیان. لە دیمانەیەکدا بەهۆی گۆڤاری ساینسەوە وتی، بەم ئەزموونە بۆم دەرکەوت تەنانەت گەر کەسێک لە ماڵ و ژیان و کار و سەروەت و سامان بێبەش بێت، بەڵام هاوکات گەر پەیوەندییەکی لەگەڵ سەرگەرمیدا هەبێت، هەرگیز دەروونی تووشی داڕمان نابێت. دیارە مەبەستم سەرگەرمییە بەسوودەکانە. هیچ کەسێک توانای ئەوەی نییە نەیەڵێ حەز لە مۆسیقا و ئەدەبیات نەکەین. کەسێکیش ناتوانێت توانای تێگەیشتنمان لە شیعر و شاکارە گەورەکان لێ زەوت بکات. خاتوو کالارک زانیارییەکی سادەی لەبارەی پەیکەری مێژوویی و داتاشراوە کۆنەکانەوە هەبوو. ئەو باس و دەربڕین و ڕوونکردنەوەی بۆ زیندانیان دەرئەخات و ئەوانیش لەژێر کاریگەری ئەفسووناویەکانی ئەم خانمەدا بارودۆخی منەتباریان فەرامۆش کردبوو. مێردەکەیشی خەریکی شەندنی مۆسیقای مەزهەبی بوو. بەر لە هەڵایسانی جەنگ ئەو لە شەنگاهایدا کۆمەڵەی سروودخوانانی دامەزراند. کالارک تا ئەو ڕادەیەی ژاپۆنییەکان بواریان دابوویە کۆمەڵێک ڕیتم و ئاهەنگی ساز کردبوو، مێردەکەیشی کۆمەڵێکی فێری سروودە مەزهەبییەکان ئەکرد. کالارک ئەڵێت ئامۆژگاریم بۆ ژن و مێرد ئەوەیە سەرگەرمییەک بۆ خۆیان دیاری بکەن ببێتە مایەی شادمانیان. لاپەڕە 180. گەنجێک دەڵێ گەر ژنێک بدۆزیتەوە بە هاوڕێیەتی بچێتە دڵیەوە، لە هەمان کاتدا گەر پێویستی بە تەنیایی هەبوو نەبێتە ئاستەنگێک بۆی، بێگومان دەست بەجێ هاوسەرداری لەگەڵدا ئەبەستێت. ژنانی ماڵ چونکە زۆرینەی کات تەنیان لە ماڵدا، توانای درک پێکردنی ئەم جۆرە ئارەزووە سەیرەی پیاویان نییە. ئازادکردنی پیاو بەلای خۆیەوە مانای تەنیایی ناگەیەنێ، بەڵکو بۆشایەکی سەربەخۆیە، ئەو لە کۆت و بەندی داواکاری ژان دەرباز ئەکات. بوارێکە تیایدا دەبێتە پاشای دڵ و دەروونی خۆی، لە سایەی ئەو فەزایەشەوە سەربەخۆیی و چالاکی تیادا بەدەست دێنێ. هەندێک لە پیاوان خوازیارن هەر پانزە ڕۆژ یان مانگی جارێک لەگەڵ هاوڕێکانیاندا بچێتە گەشت یان یاری یان ڕاوکردن. هەندێکی دیکە حەز لە گۆشەنشینی یان خەڵوەت و خامۆشی یان کتێب خوێندنەوە دەکات. بەهەرحاڵ، کەسی زرنگ ئەوەیە هیچ جۆرە کۆسپێک دروست نەکات لە هەر جۆرە تەنیایی و حەزێک. من بۆم دەرکەوت پێش هاوسەرداریمان ماوەی 20 ساڵێک ئەبوو مێردەکەم هەموو ڕۆژێکی یەکشەممە لەگەڵ هۆمۆکروی نووسەردا دیمانەیان هەبوو. هاوسەرداری دیل لەگەڵ مندا بە عەقڵ دانەئەهات ئەو دەستبەرداری ئەو حەزەی بێت کە ماوەی 20 ساڵە ئالوودەیەتی. منیش لەبەر خۆمەوە ئەموت ئەو کە هەفتەیەک لەگەڵ مندا بێت ئیتر چی تێدایە گەر ڕۆژێکیش بۆ خۆی بێت. دەست بەجێ بۆ ڕۆژانی یەکشەممە بەرنامەیەکم ڕێک ئەخست تا پێویستم بەو نەبێت. ئەوانیش چێژی خۆیانیان وەک سەردەمی بێژنی ئەبینی. دیارە هەموو ژن و مێردێک پێویستە لە مانگێکدا چەند جارێک لە کۆت و بەندی ژن و مێردایەتی ڕزگاریان بێت. لاپەڕە 181. ئێوەش سەرگەرمیتان پێویستە. هەندێک لە ژنان پێیان وایە سەرگەرمی لە کاتیان ئەگرێت، لە کاروباری ماڵیشدا دوایان ئەخات، بەڵام بە پێچەوانەوە، بڕستێکی زیاتری ئەداتێ. ئەو ژن و مێردانەی ساڵانێک بەسەر هاوسەرداریانیا تێپەڕیوە، هیچ جۆرە سەرگەرمییەک شت نابەن لە دانیشتن و کۆبوونەوەیان لەگەڵ ئەندامانی خێزانیشدا بابەتگەلێکی ئەوتۆیان پێ نییە. بە کورتی هەمبانەکەیان خاڵی و پەتییە. هەڵبژاردنی سەرگەرمییەکی دەرەوەی ماڵ یەکێکی دیکە لەو بنەمایانەیە ژن ئەکاتە هاوڕێ و هاوسەری پیاو. هەر بە هەمان جۆر پیاو دوای خەریکبوونی بە سەرگەرمییەکەوە چالاکی و توانای چاکتر کارکردنی دێتەوە بەر. ژنیش گەر چالاکیەکی دەرەوەی ماڵی بۆ بڕەخسێت ئەرکەکانی ماڵی باشتر بۆ ئەچێت بەڕێوە. ژیانی یەک قاڵب و نەگۆڕ شەکەتی و سستی جەستەیی و دەروونی دێنێتە گۆڕێ نەک کاری زۆر و پڕ زەحمەت. زۆرینەی خەڵک هێندەی ڕەنج ئەدەن بۆ نان پەیداکردن هێندەش لە گەمە و یاریدا توانای نەستەکانیان بە خەرج ئەدەن. تەنها کارگۆڕین و جۆری چالاکییە تین و ورەی نوێ بەرهەم دەهێنێ. ماندوێتی جەستە ئەحەوێنێتەوە. بۆ خانمانی ماڵ کات و ساتە دوای یەکەکانی تەنها و بێکار بەسەرەبەن. تێکەڵبوونی خەڵکی و چالاکی دەرەوەی ماڵ گەلێ بە کەڵک و بەسوودە. بۆ نموونە خوێندنی خولی ئابووری ماڵ، یان بەرگدوورین و خولی مۆسیقا، ئەندامێتی ئەنجوومەنە خەیرییەکان، هەستی بوون بەرەو باڵاتر ئەبات. لاپەڕە 182. خاتوو واڵتەر فینک دانیشتووی تەکساس کاتێ منداڵەکانی ئەناردە قوتابخانە، ڕۆژانی یەکشەممەی لە کڵێسادا خۆشی وانەی ئەوتەوە. لێرەدا بۆی دەرکەوت ئامادەیەکی گرنگی لە پەروەردەی مێردمنداڵاندا هەیە. ئەو ئەڵێت. ئەم کارە بەلامەوە بووە موعجیزە. ئەو کات بە دەست خاوێنی و ڕێکخستنی ماڵەوە گیرم خواردبوو. نەخۆشی دوودڵی و ڕاڕاییم هەبوو. ئێستا چونکە دیدگایەکی فراوانترم هەیە، کاتەکانم لە شتی بێنرخدا بە خەرج نادەم. من سەرپەرشتیاری کۆمەڵێک لە کچانم. شەوانی پێنجشەممان ئەچمە کڵێسا. لەبارەی ڕەوشتە مەزهەبیەکانەوە گوێگرم. ڕۆژی دوایی وانە ئەڵێمەوە. ئەمانە بەرنامەگەلێکیان بۆ سازاندووم. کاتی نانخواردنی ئێوارە لەگەڵ خێزانەکەمدا باسی گێڕانەوەی ڕووداو و بەسەرهاتەکانی ڕۆژ دەبنە گوڵی دانیشتنەکەمان. لە گۆڤارێکی تەندروستیدا باسێکم بەرچاو کەوت سەبارەت بە منداڵێک توانای خواردن هەرسکردنی نەمابوو، لە نەخۆشخانەدا لەژێر چاودێری دەروونیدا بوو. پسپۆڕان هۆکاری نەخۆشیەکەیان دابووە پاڵ دەمەقاڵە و ئاژاوەی دایک و باوکەکەی لە کاتی نانخواردن. هەر بۆیە شادمانم چالاکیەکانی دەرەوەی ماڵ ئەو بوارەی بۆ ڕەخساندووم تاوەکو باسە سەرنجڕاکێشەکان بۆ خێزانەکەم باس بکەم. هەڵبژاردنی سەرگەرمی و کارێکی دەرەوەی ماڵ وابەستەی خواست و سەلیقەتانە. بیر بکەرەوە و بزانە هەمیشە چێژ لە چی دەبینی؟ ئامادەییت لە چ کارێکدا خۆی دەبینێتەوە؟ من ئەندامی گروپی شکسپیرم لە نیۆرک، بەڕاستی لەم کارە چێژێکی زۆری لێ ئەبینم، زۆریش ئاسوودەم. لێدوان و بەدواداچوونی دەستەیەک لەو خەڵکەی دەربارەی کەسێک کە هەمیشە جێی خواست و ئارەزووم بووە، وێڕای ئەوەش ئاشنابوونی دنیای 400 ساڵ بەر لە سەدەی بیستەم. لەوەش گرنگتر کە لەگەڵ مێردەکەمدا دائەنیشم، لەبری نرخی خۆراک و قەیرانی بازاڕ، باسێکی گەورەتر سەرنجم ڕائەکێشێت، ئەویش بە موتاڵای ژیانی ئەبراهام لینکۆڵن پەیوەندییەکی تایبەتی هەیە. کاتێ هەردووکمان لەبارەی ئەم دوو پاڵەوانە بیروڕا ئاڵوگۆڕ ئەکەین، زانیاری زیاترمان لە یەکترەوە چنگ ئەکەوێ. لاپەڕە 183. بێگومان هەردووکمان حەزمان لە یەک شت بکردایە هێندە چێژمان لە یەکتر نەئەبینی. بە هەبوونی دوو بابەتی جیاواز، دووربینییەکانی ژیانی یەکتر فراوانتر ئەکەین. سامۆئیل و ئەستەر کلینگ لە کتێبی ڕێنمایی هاوسەرداریدا ئەڵێت، گەر ژن و مێرد لە ناخەوە کارەکانیان بە هاوبەشی و لێکچوویی بە ئەنجام بگەیەنن، ئەوە زەبرێکی گەورە لە پەیوەندییەکانیان ئەکەوێت، ژینێکی ماندووئامێز دەبێ. هەبوونی سەرگەرمی جیاواز ورەیەکی پتر بە ژیان ئەبەخشێ، ورەیەک ژیانی هاوسەرداری بە تەڕ و تازەیی لە دەرووندا ئەهێڵێتەوە. گەر هەست دەکەن ژیانی هاوسەرداریدان سست و سەربارە، ئەوا پێویستیت بە گڕ و تینێکی تازە هەیە لە سەرگەرمییەکانی خۆت و مێردەکەتدا موتاڵایەکی وردبینانە بکە و بزانە ئایا بەڕاستی هاوڕێ و هاوسەرێکی بەکەڵک و چاکی بۆ ئەو یان نا. لاپەڕە 184. گرنگترین پیشە، ماڵداری. مەخابن، ئەو خانمانەی خەریکی ئەرکی ماڵن بەهای خۆیان و کارەکانیان نازانن. چونکە کەیبانوی ماڵ بەڕێوبەرێکی چاپۆک و لێهاتووە، کاری کۆمەڵێکی لەسەر شانە. پسپۆڕانی بواری کۆمەڵناسی پێیان وایە گەر ژن بە تەنیا هەوڵەکانی لە خزمەت خۆیدا بوو، لە ڕوانگەی کۆمەڵایەتییەوە بەهایەکی ئەوتۆی نابێت. دوور نییە وابێت. کە ژنێک ئەڵێت من تەنها ژنی ماڵم، لێرەدا حاڵەتێکی بەرگریکردن لە خۆی وەرئەگرێت و بێزارە لە کارەکەی و ناڕەزایی دەرئەبڕێت. بێگومان ئێوەش بیستووتانە کە چەند بە ڕەشبینییەوە ئەڵێت من تەنها ژنی ماڵەوەم. ئایا ئەوەندەی من بەم ڕستەیە پەست ئەبم، ئێوەش بە هەمان شێوەن؟ بێگومان هیچ کارێک لە دنیادا هێندەی ڕێکخستن و پەروەردەی ماڵ و منداڵ پڕبەها و بەپێز نییە. خزمەتێک کە ژنی ماڵ و دایکێکی بەسۆز بە کۆمەڵگەی ئەکات لە گرنگترین خزمەتی سیاسەتمەداران پڕبەهاترە. تەنها ژنی ماڵەوە. ئەم دەستەواژەیە وەک ئەوە وایە لە کۆنفرانسێکی نێودەوڵەتیدا بێتە گۆ و بڵێت، بەڕێزان، من پێم وایە خودی خۆم بەها و نرخێکی ئەوتۆم نییە. من تەنها سەرۆک کۆمارێکم. ژنێک تەواوی تەمەن و کاتی لە ڕێی ماڵداری و پەروەردەی منداڵدا و خۆشی و بەختەوەری ئەو خانەیە خەرج بکات، ئەبێ سەرفراز و مایەی شانازی بێت. ئەرکە هەمەلایەنەکانی ژن لە ماوەی هەفتەیەکدا وەک نەخشەیەکی هونەرییە و هونەرمەندەکە لە ماوەی چەند مانگێکدا چەندین جار پڕۆڤە و بلیمەتی خۆی تیادا بەکاردێنێ. لاپەڕە 185. ئایا تا ئێستا بیرت لەوە کردۆتەوە ژنێکی ماڵ تا چ ئەندازەیەک کاری تایبەتی و هونەری ئەنجامەدات؟ جلشۆری، ئوتوکردن، بەرگدروین، پاکوخاوێنی ناوماڵ، کاری جۆراوجۆری میوانداری و شۆفێری و دیکتەکردن و وردبینی کاروباری دارایی و پەروەردەی دەروون و ڕەوشتی منداڵ، پسپۆڕی پەیوەندە کۆمەڵایەتیەکان، کارگوزار، ڕاوێژکار. هەتا دوایی. جوانی و ڕازاوەیی ڕوخسار و پۆشاک و ئارایشتی تایبەت تا سەرنجی پیاوەکەی بەلای خۆیدا ڕابکێشێت. من هیچ کاتێ ڕێم نەکەوتۆتە ئیدارەیەک هەر لە بەڕێوەبەرێکی گشتیەوە تا کارگوزارێکی سادە هەموو ئەرکەکان لە ئەستۆی تاکە کەسێکدا بێت. کەچی ژنی ماڵ سەرۆکی گشتیە، هەموو ئەرکەکانی لە ئەستۆدایە، زۆر چاکیش بەڕێوەی بەرێت. زۆر ئاواتەخوازم هەموو ساڵێک خەڵاتی چاکترین ژنی ماڵ بکرایە. هەڵبەتە ژنی ماڵ بە دەرامەتێکی کەم و کورت و کەرەستەی ناتەواوەوە باشترین جۆری ئەرک ڕائەپەڕێنێ. بەڕای من ژنێکی ماڵگونجاو و پاککار ئابڕووی مێردە و لە تەواوی ژنانی سیاسەتمەدار و هونەرپیشە ئامادەیی زیاتری لەبارەدایە. ئایا زانیت ماڵداری چ کاریگەریەکی گەرمی لەسەر بەختەوەری مێرد هەیە؟ لێرەدا وتەی دکتۆر مارینا فارنهام، فێردیناند لاندبرگ، نووسەرانی کتێبی بەناوبانگ، ڕەگەزایەتی نادیار و نووسەرانی گۆڤاری ژنان وەک خۆی ئەنووسمەوە. لێتوێژینەوە سەلماندی دەرامەت و سەرمایەی پیاو بە جۆرێکی حەتمی و دڵنیابوون بەهۆی بەڕێوەبردن و لێهاتوویی ماڵداری ژنەوە 30% بۆ 60% سەردەکەوێ. گۆڤاری لایف لە ڕیپۆرتاژێکدا ئەنووسێت گەر پیاو بیەوێت ئەرکەکانی ماڵ بە کارەکەرێک بسپێرێت ئەوا لە ساڵێکدا ئەبێت 100,000 دۆلاری سەردەمی دانانی ئەم کتێبە بدات. زۆری ئەو پیاوانە شۆرەت و ناوبانگێکی نێودەوڵەتیان هەیە، تەنها لە سایەی ڕەوشت بەرزی و لێهاتوویی ژنی ماڵەوە گەیشتوونەتە ئەو ئاستە. لاپەڕە 186. لە گۆڤاری ژنی ئەمڕۆ، خاتوو میمی ئایزنهاوەر ڕاپۆرتێکی لە ژێر ناونیشانی گەر ئەمڕۆ تازە بووک بم ئەڵێت، شووکردن و بوونە دایک بەرزترین پلەیە کە سروشت و ژیان بە ژنی بەخشیوە. هەندێک جار جل شۆردن یان خاوێنکردنی منداڵ لەوانەیە بێزارتان بکات، بە تایبەت کاتێ مێردەکەتان گوزارشت لەبارەی کارەکانی خۆی ئەدات و پاشان لێتان ئەپرسێت، دەی ئەزیزم بزانم ئێوە چیتان کردووە؟ لە وەڵامدا تۆش ئەڵێیت هیچ، پارەی کارەباکەم برد. ئەنجامی بەردەوامی و تەواو نەبوونی کاری ماڵ بە پڕوپووچ و بێ بەها دێنە بەرچاوت، بۆیە وەڵامەکەت بەو جۆرەیە. بەڵام سەردەمێک هەست بەوە ئەکەن زەرگەرم بوون بە کاری ئیداری و دەرامەتی چاک سەرنجتان بەلای خۆتدا ڕائەکێشێ. بەڵام بە مەرجێ خۆت نەدەیتە دەست ئەو دڵەڕاوکێیە. ئەوە حەتمەن قازانجی چاکتان لە ژیاندا کردووە. بەڵام گەر لەبەر کارێکی ئیداری ماڵ و ژیان بێ سەرپەرشت بکەیت، پلە و جێگەیەکی ئیداری بۆ خۆت بەدەست بێنی، ئەوا دوای 20 ساڵی دیکە دەبیتە ئەوەی ئەمڕۆ. خۆتان و مێردەکەتان ئەو کار و ماڵەی هەردووکتان فەرامۆشتان کردبوو، ئەگەر من ئەمڕۆ تازە مێردم بکردایە، هەمان کارێک بە درێژایی چەند ساڵی ڕابردوو ئەنجامم دابوو ئەمکرد. بە دەرامەتێکی کەم ماڵ و منداڵم ئەبرد بەڕێوە. هەرچیش لە توانامدا هەبوایە درێغیم نەئەکرد بۆ کۆمەکی ئەو تا ئەو ئاستەی خوازیارێتی. ڕەوشی سەرەوە لە یەکەم ڕۆژی مێردکردنمەوە بەرنامەی ژیانم بووە، لەمەش چێژێکی گەورەم بینیوە. شانازی ئەکەم لە ماڵ و مێرددا بە هەوڵ و کۆششی تەواوەوە ئەرکەکانم جۆرێک ئەنجام داوە کە ڕێڕەوی کەشتی ژیان هەمیشە ئارام و بێ با و زریان بووە. لاپەڕە 187. پیشەی ماڵداری و پەروەردەی منداڵ بەلامەوە بەتام و سەرگەرمکەر و بەلەزەت بووە. هەرگیز لەم پێگە و کارەی خۆم شەرمەزار نەبووم و پێم نەنگ نەبووە. خاتوو میمی ئایزنهاوەر بە شانازییەکی زۆرەوە وەکو ژنێکی بەد ماڵداری نەکردووە. ئەو کۆمەکی مێردەکەی کرد تا گەیشتە بەرزترین پلەی دنیا، واتە کۆشکی سپی و بووە سەرۆک کۆماری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. لاپەڕە 188. لانەیەکی ئارامبەخش. وا ڕسکاوە هەموو مرۆڤێک لە کاتی دەستبەتاڵی و پشوودا ژیانی جۆرێک لێ بکات بە دڵی خۆی بێت. مافی ئەوەت نییە لە شەقام و ڕێگەوبان جۆرە ڕەفتارێ بنوێنی مایەی بێزاربوونی خەڵکی بێت. بەڵام لە ماڵی خۆتدا ئەو مافەت پێ دراوە، بە ئارەزووی خۆت پێی لێ ڕاکێشیت و بە دڵی خۆت بخەویت و بپۆشیت. گەر لەم جوغزەدا کۆسپێکت هەبوو، نەیەڵێ بە دڵی خۆت بجووڵێیتەوە، بێگومان لێت دەبێتە دۆزەخ. ئایا سبەینان کە مێردەکانتان ئەچێتە سەر کار بە ورە و تینێکی دەمەزەردکراوە لە ماڵ دەرەچێت؟ ئایا کە بە ماندووێتی بەرەو ماڵ دێتەوە بە چ شێوەیەک بەرەو پیری ئەچیت؟ وەڵامی ئەم دوو پرسیارەیە زیاترە لەوەی لە مێشکی ئێوەدایە، نزیکە لە سەرکەوتن یان دۆڕاندنی مێرد. دکتۆر کلیفۆرد ئار ئادەمز لە گۆڤاری لیدیز هۆم جێنەڕاڵ ئۆرگانێکی ماڵداری ژنانە لە ژێر ناونیشانی چۆن بتوانیت هاوسەرداری لە بەختەوەری لێک نزیک بکەیتەوەدا دەڵێت، چەمک و مانای ماڵ سەبارەت بە مێرد و منداڵەکانتان وابەستەی ئاکار و ڕەفتارتانە. دیارە ئەوانیش لەو پێکهاتەیەدا بەشدارن، بەڵام هەڵسوکەوت و ڕەفتارتان سەرمەشق و ڕێنماییەتی. ئێوە بەرپرسی وەدیهێنانی پەروەردەیەکی پڕ سۆز و ئاشتی و خۆشەویستین. نەخشە و بڕیارتان بۆ بەدیهێنانی ماڵ و خێزانێکی ئارام و بەختەوەر ڕۆڵێکی کاریگەری هەیە. لاپەڕە 189. بۆ ئەوە پیاو بتوانێت بەو پەڕی کامەرانییەوە کارەکانی بە ئەنجام بگەیەنێت پێویستە لە ماڵدا ڕەچاوی ئەم خاڵانە بکات، یەکەم، پشوودانی تەواوەتی. هەرچەندە پیاو کارەکەی لەلا شیرینە و بە تامەزرۆییەوە ئەنجامی ئەدات، بەڵام لە کاتی ئەنجامدانیدا مێشک و دەمارەکانی دووچاری شەکەتبوون ئەبن. کاتێ بەرەو ماڵ ئەبێتەوە، ئەم شەکەتی و ماندووبوونەی لەبار بەرێت، بێگومان بۆ ڕۆژی دواتر سەر لە نوێ باشتر تێهەڵەچێتەوە. هەموو ژنێک خوازیارە خانەدار و کەیبانوویەکی چاک بێت. بەڵام هەندێک جار سەلیقەی هێند لە زیادبووندایە کە پیاو لە ماڵدا بواری پشوودان و ئازادبوونی لەو کۆت و بەندە نییە. بیرم دێت کاتێ منداڵ بووم، ژنێکی دراوسێمان هەبوو هەرگیز نەیدەهێشت منداڵەکانی یاری و گەمە لە ماڵدا بکەن. مێردەکەشی هەمان شێوە مافی جگەرەکێشانی لەو ماڵەدا نەبوو. چونکە داروپەردوو بۆنی دووکەڵی جگەرەی ئەگرت. گەر مێردەکەی بیویستایە کتێبێک یان ڕۆژنامەیەک بخوێنێتەوە، ئەبوایە بە وردی و دەست بەجێ لە شوێنی خۆیدا داینایەتەوە. ئایا بەڕای ئێوەش ئەم جۆرە ڕەفتارە نیشانەی شێتی نییە؟ دکتۆر ڕۆبەرت پی ئادەمواڵد، پسپۆڕی نەخۆشیە دەروونیەکانی زانکۆی کاتۆلیک لە وتارێکدا لە یادی بیستەمین ساڵڕۆژی دامەزراندنی ناشناڵ کاتۆلیک فامیلی لایف دا ڕایگەیاند، ئەو ژنانەی لە پاک و خاوێنیدا ڕاڕایی و گومانیان هەیە، گرێکوێرەیەکی گەورەیان لە کاروباری فەرهەنگی و پەروەردەیی لە ئەمەریکادا وەدی هێناوە. جوانی خۆشەویستی شانۆنامەی بەناوبانگی ژنەکەی گریگ بە پێنووسی جۆرج کلی چەندین ساڵ نمایش ئەکرا بۆ هۆی پێدانی خەڵاتی پۆلیتنەر تەنیا لەبەرئەوەی نموونەی هیریت گریگ لە زیادبووندا بوون. ئێمەی ژنان کاتەکانمان بە خاوێنکردن و ڕێکخستنی ماڵ بەسەرئەبەین، کاتێکیش مێردەکانمان جگەرە و ڕۆژنامە و کتێب و کاقەزی دڕاو بڵاوئەکەنەوە هێندە پێی قەڵس و بێزارئەبین گەر دەسەڵاتمان هەبێت کاتێ ئەو ئەو کارانە ئەکات پەلاماری ئەدەین. بەڵام باشتر وایە پێش ئەوەی سەروچاوی لێ بدەین بەیەکدا بە کەسێکی کەمتەرخەمی بدەینە قەڵەم، پێویستە بزانین ماڵ لانەیە، جێی پشوودان و حەوانەوەیە، پێویستە دووربێت لە هەموو مەرج و بەندێک. دووەم، پشوودان و ئارامی. ڕازاندنەوە و خاوێنکردنەوە لە ئەستۆی ژندایە، پێویستە هەموو کاتێک ئارامی پیاو لەبەرچاو بگیرێت، کەلوپەلی نایاب لە خزمەتی ئەودا بێت تا بە ئاسوودەیی پێی پشوودانی لێ ڕابکێشێت. دکتۆر لویس سی پزیشکی تایبەتی خێزانەکەمانە، دانیشتووی شاری نیۆرکە. ئەم بەڕێزە ژنی نییە، بەڵام هێندە سەلیقەی لەگەڵ ڕازاندنەوەی ماڵەکەیدا هەیە، ئەڵێی هەمیشە دوو ژن لەم ماڵەدا خەریکی ئەو جوانکارییەن. لاپەڕە 191. واڵتەر لینک، بەڕێوەبەری کۆمپانیای سووتەمەنی، یەکێکی دیکەیە لەو پیاوە بێژنانەی کەلوپەلەکانی بە دەستی خۆی ڕێکخستوون و خانوویەکی ئێجگار سەرسوڕهێنەری لە نیۆرکدا ڕازاندۆتەوە. کەچی زۆر جار کە ماڵ ئەڕازێنینەوە هێندە گوێ نادەینە جێگە و پێویستیەکانی ئەو. لەگەڵ مێردەکەمدا سەردانێکی پاریسمان کرد. من حەزم لە چەند ژێر جگەرەیەکی ئەنتیکە کرد و کڕیمن. ئەزانی مێردەکەم چی کرد؟ هەر کە گەڕاینەوە ئەمریکا ئەو چوە موغازەیەکی بلور فرۆشی چەند ژێر جگەرەیەکی بلورینی کڕی. هەر کاتێ میوانی جگەرەکێشمان بهاتایە ئەوانەی ئەو کڕیبوونی بەکارم ئەهێنا و ئەوانەی لە فەرەنسا کڕیبوومن لە تاقی نمایشگەدا دامنابوون بۆ جوانی. سێیەم، پاک و خاوێنی. زۆربەی پیاوان پێیان خۆشترە لە چادرگەیەکی ڕێک و پێکدا بژین نەک لە کۆشکێکی پەرشوبڵاودا. ماڵی وا هەیە هەر لە نانخواردنی بەیانی تاوەکو ئێوارێ قاپ و قاچاخی پیس و پۆخڵی لێ نابڕێت و ژوور و هەیوان و دەستشۆر پەرشوبڵاوە. ئەمەش وا لە پیاو ئەکات بێزار بێت پەنا بەرێتە بەر شوێنێکی دیکە. مێردەکەم خوا لێی خۆش بێت وتی پێشنیاری کچێکی قەشەنگ و جوانم بۆ هاوسەرداری ڕەتکردەوە، ئەویش بەو هۆیەوەی ڕۆژێک سەردانی ماڵەکەیان ئەکات، ئەیوت هێندە ماڵەکەیان پەرشوبڵاو بووە هەر ئەدوت شێلم و توری تیادا چێنراوە. من هەمیشە سەبارەت بە شپرزەیی و ناڕێکی ئەدوێم و دووپاتی ئەکەمەوە. لاپەڕە 192. چوارەم، بەرپرسی ئاشتی و تەبایی بە دڵنیایی تەواوەوە تەنها هەر ژنە. ئەوەش بزانە سەرکەوتن و ترۆقی پیاو لە کار و پیشەکەیدا وابەستەی ئەو جوغزەیە کە دەستکردی ژیری و زرنگییە. لە لێکۆڵینەوەیەکی گۆڤاری فۆرچووندا هاتووە یەکێ لە بەڕێوەبەری کۆمپانیا گەورەکان ڕای خۆی دەربڕیوە و ئەڵێت، ئێمە هەوڵەکانمان ئەخەینە گەڕ تا هۆکارەکانی ڕەزامەندی و ئاسوودەیی کارمەندان فەراهەم بێنین، بەڵام کاتێ ئەوان لە ماڵدا بێزار ئەکرێن کاتی تاڵیان تێدا ئەچێژن، ئەو کاتە هەوڵەکانی ئێمەش لەبار ئەچن و پووچەڵ دەبنەوە. زۆرێک لە پیاوان بۆ دەربازبوون لە ماڵی دۆزەخ هێند لە کارەکانیان ڕۆدەچن هیچ بوارێک بۆ گەڕانەوەی ماڵ ناهێڵنەوە. دکتۆر پۆڵ یۆنیۆ سەرۆکی ڕێکخراوی پەیوەندیە خێزانیەکانی لۆس ئانجلوس پێی وایە ماڵ ئەبێت وێنەی سەنگەرێک بێت پیاو لە گرفت و کێشەکانی شەو و ڕۆژی پەنا بدات. کارکردن لە ئیدارە و دەزگا و دامەزراوەکاندا ئەمڕۆ شتێکی لاقرتیانە نییە. پیاو تەواوی ڕۆژ لە کێشمەکێش و ململانێدایە. کە دەست لە کار هەڵئەگرێت و بەرەو ماڵ ئەچێتەوە، پێویستی بە ئاسوودەیی و عیشق و خۆشەویستی هەیە. ئەو ژنەی ماڵ بکاتە لانەی پشوو پێداویستییەکانی پیاو، ژنێکی کارزان و چاکسازە. پێنجەم، بەر لەوەی خۆمان لەوە لابدەین پیاو هەست بکات بوونی ئەو بارێکی گرانە و جوانی و ڕازاوەیی کیشوەری پادشایی ژنانە تێک ئەدات و ئەیشێوێنێ، ئەبێ ئەوە بزانین ئەو وەکوو پادشایەکی بەتوانا و دەسەڵاتدارە و پێویستە نەخشە و بەرنامەکان تاوتوێ بکات. لاپەڕە 193. کاتێ ئەتەوێ کەلوپەلی جوان و نایاب بۆ ماڵەوە بکڕیت، تەنها پسوڵەی حسابەکەی مەخەرە بەردەست. بیروڕا و بۆچوونی ئەویش بخوێنەرەوە، وەک چۆن تۆ ئەبێت لە هەموو گۆڕانکاریەکانی ماڵدا مافی بەشداربوونت هەبێت، ئەویش بە هەمان شێوە. پێویستە وای بۆ بسەلمێنیت بەشداری نەکردنی ئەو یەکێکە لە ناتەواویەکانی ماڵ. با هێندە پێداگری لەسەر بەرنامەی گران و کۆدوبەندی نەگونجاو نەکەین، تا چەمک و مانا ڕاستەقینەکەی ماڵ لەبار نەچێت. لاپەڕە 194. کات بێهودە بەفیڕۆدان. هەموو زیانێک قەرەبووی ئەکرێتەوە، تەنها کاتێک نەبێت بێهودە بەفیڕۆ چووبێت. زۆر لە کارمەندانی دەوڵەتیم بینیوە بۆ گەیشتن بە سەری مانگ و وەرگرتنی مووچە زۆر بێ ئۆقرەن، هێندە شپرزەن نازانن لە تەمەنی خۆیان کەمەکات. ماوەی ئەو تەمەنە بۆ هەر کەسێک دانراوە کاتێکی دیاریکراوە، هۆشیار کەسێکە ئەو ماوەیە بێهودە لەدەست نەدات. ئەلینۆر ڕۆزفێڵد یەکێکە لە سەرقاڵترین ژنی دنیا و لە ماوەی 24 کاتژمێردا ئەم هەموو کارەی چۆن ئەنجام داوە؟ بێگومان کەس ناتوانێت بڵێ کەسێکی سست و تەوەزەلە. ئەوەی ئەو لە ماوەی ڕۆژێکدا کردوێتی گەر ژنێکی ئاسایی نیوەی تەمەنی خۆی بۆ تەرخان بکردایە هێشتا کەم بوو. وتاربێژی، نووسینی ڕاپۆرت، کتێب، نامە، چالاکی بۆ وەبەرهێنانی ئاشتی نێو گەلان، چەمکێک بوون لە بواری کاری ڕۆژانەی ئەم خانمە. لە دیمانەیەکمدا لەگەڵ ناوبراو لە کاتێکدا بوو لەسەر ڕێ بوو بۆ کۆنفرانسێکی دیموکراتی لە نیۆرکەوە بۆ شارێکی دیکە. لە میانەی وتووێژەکەماندا لێم پرسی، چۆن ئەتوانی ئەم هەموو کارە بە شایستەیی بگەینیتە ئەنجام؟ وەڵامێکی سادە، هەرگیز کات بە فیڕۆ نادەم. لاپەڕە 195. ئێمەش هەمان 24 کاتژمێری ئەومان لەبەر دەستدایە و کاتی خوێندنەوەیەکی سەرپێییمان بۆ نالوێت. توانای وەدەستهێنانی زانیاری و کەسێتی و پەروەردەی منداڵ و ماڵداریمان نییە. زۆربەی ئەو کارانە چێژبەخشن لە بۆتەی فەرامۆشیدا وشک هەڵاتوون. دکتۆر پۆڵ پینۆ لە کتێبی هاوسەرداری پیشەسازی خۆدانەدا ئەڵێت، هێندەی ژنانی ماڵەوە خۆیان بە سەرقاڵ ئەزانن شایانی بڕواپێکردن نییە. پێویستە چاک ورد بکرێتەوە گەر هەر ژنێک ئاماری کارەکانی لە هەفتەیەکدا بکات بە تەواوی سەرسوڕمانەوە تێئەگات کە هێندە سەری قاڵ نییە. من پێم باشە بۆ ئاگایی خودی خۆتان ئاماری کارەکانی هەفتەیەکتان بکەن و ورد ببنەوە لە شانزە یان 18 کاتژمێری بێداری زیاتر چیت کردووە. گەر ڕاستگۆ و بە ویژدان بن لە بەرەنجامی ئەو ئامارە تەکانێک ئەدەن و لە خەوی غەفڵەت بێدار ئەبنەوە. بۆ نموونە ئەبینی کاتژمێری دە بۆ یانزە گفتوگۆی تەلەفۆنیت لەگەڵ فڵانە ژندا کردووە، لە یەک بۆ دوو سڵاو و هەواڵپرسی فڵانە دراوسێ، سێ بۆ چوار گەڕان و پیاسەی بازاڕ و بە دەست بەتاڵیش بەرەو ماڵ گەڕاویتەوە. لە شاری نیۆرکدا بۆ پشکنینی کۆمەڵایەتی فێرگەیەک هەیە بە ناوی نیو ئاسکۆڵ. یەکێک لە بابەتە گرینگەکانی ئەم فێرگەیە ژن لە کۆمەڵدا. ئەمەش بەهۆی خاتوو ئەلیس ڕایس کوک ژنێکی کارامە ئەو وانەیە ئەڵێتەوە. مەبەستیش ئەوەیە تاوەکو ژنان لە کۆمەڵدا پلە و پایەی کۆمەڵایەتیان دیاری بکەن و شیاوی پێگەی خۆیان بپارێزن. یەکەمین کاری خاتوو کوک لە سەرەتای هەر پۆلێکدا ئەوەیە داوا لە فێرخوازان ئەکات کارەکانی هەفتەیەکی خۆی یاداشت بکات، چاودێری کاتژمێرەکانی شەو و ڕۆژی بێت، کە بە چاوی خۆیان کارەکانی خۆیانیان بینی کاتەکانیان لە گفتوگۆی بێهودە و هاموشۆرەتی نابەجێ و هەندێ شتی تری لەو بابەتانە بە خۆیدا دێتەوە و بەرنامەیەکی ڕێکوپێکتر بۆ کاری ڕۆژانەی دائەنێت. لاپەڕە 196. هەندێک لەو کاتانە سوودمەندن کە حسابیان بۆ نەکراوە. کۆچکردوو هارلان ئاف ئەستون سەرۆکی دیوانی دادگا مەزنەکانی ئەمریکا جارێک بە فێرخوازێکی وت، زۆربەی کارە گرنگەکانی دنیا بە سوودوەرگرتن لەو خولەکانەی لەوانەیە بەهەدەر بچن ئەنجام ئەدرێن. جۆن کی ڕێکخەری فەرهەنگی ئەنیفۆر میشن پیلیز کەسێکە هەمیشە لە تونێلە ژێرزەوییەکانی ئۆتۆمبێلدا کتێب و ڕۆژنامە ئەخوێنێتەوە. کاتێ تیۆدۆر ڕۆزفێڵد سەرۆککۆماری ئەمریکا بوو، هەمیشە کتێبێکی لەسەر مێزی کارکردنەکەی دانابوو. لەو چرکەساتانەی ئەکەوێتە نێوان بۆشایی گفتوگۆکانی، فرسەتی خوێندنەوەی ئەهێنا. جارێک کوڕەکەی ڕۆزفێڵد وتی، کتێبێکی هۆنراوە لەسەر مێزی ژووری خەوتنەکەی باوکمە، بەیانیان تا جلەکانی لەبەر ئەکات، هۆنراوەیەکیش لەبەر ئەکات. بێگومان ئێمە هێندەی سەرۆک کۆمار سەرقاڵ نین، کەچی بیانووی ئەوە دێنینەوە کاتی لەبارمان بۆ خوێندنەوە نییە. من خودی خۆم زۆربەی زۆری داواکارییەکانی ئەم کتێبەم لە دوو کاتژمێردا نووسیوە کە منداڵەکەم تیایدا نووستووە. زۆریش لە بەدوادچوونەکانم لەژێر چەتری چاوەڕوانی ئۆتوبۆسەکاندا ئەنجامداوە. ئەوەشم بۆ دەرکەوتووە کاتێ خەریکی ئارایشتی دەموچاوم دەبم، ئەتوانم هاوشان کتێب یان ڕۆژنامەی سەر مێزی ئارایشتەکە بخوێنمەوە. لاپەڕە 197. ئێوەش ئەتوانن وا خۆتان ڕابێنن لە کاتە پێنج خولەکی و دە خولەکیەکاندا دەستی خۆتان بوەشێنن. ئایا تا ئێستا حەزت کردووە فێری زمانی بیانی بیت؟ لێرەدا چەند ڕێسایەک دەخەمە پێش چاوتان لە گەنجینەی ئەو گەوهەرە زیاتر سوودمەند ببن. یەکەم، بە وردبینی و تەواوی ئامانەتەوە بەرنامەی کاتەکانی کاری خۆت دابڕێژە و هەفتەنامەی بۆ دروست بکە. کتێبە چاکەکان بخوێنیتەوە یان گوێ لە مۆسیقا کلاسیکیەکان بگریت یان وێنەکێشان یان خۆشنووسی. هەتا دوایی. ئەی هەرگیز نەدوتووە بەخوا من کاتی ئەوەم نییە؟ یان بە هەر بیانوویەک خۆتت لێ قوتار نەکردووە؟ بەفیڕۆدانی کات گەلێک لە زیانی پارەو پول گرانترە، چونکە پارەو پول دێنەوە دەست، بەڵام هیچ شتێک ناتوانێ قەرەبووی کاتی لەدەستچوو بکاتەوە، وەک دەڵێن کات وەکو شمشێر وایە، گەر نەیبڕی ئەتبڕێت. لاپەڕە 198. دووەم، هەمیشە بەرنامەی کاری هەفتەی ئایندە دابڕێژە، کات و شوێنێکی دیاریکراو بۆ هەر کارێک تەرخان بکە، ئەوجا لە دەست شپرزەیی و دەستەپاچەیی ڕزگارت دەبێت. گەر ئەم ڕەوشە بۆ گەورە پیاوانی سەرقاڵ بەسوود بێت، دیارە بۆ کەسانی ئاسایی بەرەنجامی بەپێزی لێ دەکەوێتەوە. دوور نییە ڕێکەوێت بە هۆی پێشهاتە چاوەڕوان نەکراوەکانەوە لەو بەرنامەیە لابدەیت، بەڵام تا هێندەی بۆت ئەلوێت لە ڕۆژ و ساتەکانی هەفتە چاوی کەمتەرخەمیان لێ مەنوقێنە. سێیەم، گەر بەرنامەی خۆراکی هەفتە پێشتر دیاری بکەیت، گشت پێویستییەکانی لە کۆتایی هەفتەدا بکڕیت کەمتر کاتت لەدەست ئەچێت. چوارەم، ئەو خولەکانەی بێهودە بەفیڕۆ ئەچن هەوڵی سوودلێوەرگرتنیان بدە، لە هەموو حاڵێکدا بەرنامەیەک دابڕێژە سەبارەت بە کارێک، هەردەم تامەزرۆی بیت. گەر کاتێکی ئەوتۆ لەبەردەستدا نەبوو، ئەوا لەو پێنج خولەک و دە خولەکانەدا کە ئەبنە فرسەت و بۆت هەڵئەکەون، سوودیان لێ ببینە. ئەمەش تاقی بکەرەوە بزانە چ بەرەنجامێکی بەپێزی لێ دەکەوێتەوە. پێنجەم، کارێک بکە لە کاتژمێرێکدا دوو خزمەتت پێ بگەیەنێ. خاتوو گازاردی هەر کاتێ شیری بۆ منداڵەکەی ئامادە بکردایە، هاوشان خەریکی شۆردنی کەلوپەل دەبوو، یا لە مێشکی خۆیدا بەرنامەیەکی تاوتوێ پێ ئەکرد. تۆش ئەتوانی کاتی ئامادەکردنی خۆراکێک، خوێندنەوەی کتێبێک یان هەر کارێکی دیکە ئەنجام بدەیت. لاپەڕە 199. شەشەم، بەرنامەیەکی ڕێکوپێکی کڕینی پێویستییەکان ڕێکبخە تا کاتەکانت بەفیڕۆ لەدەست نەچێت و زیانی دوو بەرامبەری پوول و پارەش نەکەن. هەمیشە کە لە ماڵ دەرئەچن با پێداویستییەکان لەسەر پارچە کاغەزێک یاداشت بکرێن و بڕی پارەی پێویستت پێ بێت. حەوتەم، گەر سەرگەرمی کارێک ئەبیت، لە هۆکارەکانی پچڕاندنی بەردەوامیی ئەو کارە جڵەوگیری بکە. هەر کامێکمان کاتێک بێدار ئەبینەوە خولی 24 کاتژمێری دەست پێ ئەکا و ئەوەش گرنگترین سەرمایەی مرۆڤە. کە ئەڵێم ژیان مەبەستم زیندوو بوونە نەک فریودان و تەفرەدان. کێ لە ئێمە لە سوڕی ژیانیدا ئەم ڕستەی بۆ نەگوتووە؟ هەر وەختێک کاتی زیاترم هەبوو ئەم کارەش ئەنجام ئەدەم. هەرگیز لە 24 کاتژمێر زیاترمان نابێت، هەر هێندەیە و تەواوی چرکەساتەکانیش پەیوەندی بە خۆمانەوە هەیە. لاپەڕە 200. بە خێرایی کار ئەنجام بدە. ڕێکوپێکی و دیقەت لە هەر کارێکدا مایەی بەپێزی ئەو کارەیە. گەر بۆ ئامادەکردنی خواردنێکی خۆش هێندە کات خەرج بکەیت فریای کاتی نانخواردنەکە نەکەوێ، خۆشی و تام و چێژی ئەو خواردنە هیچ سوودێکی ئەوتۆی نییە. بۆ ئەنجامدانی کار لە کاتی دیاریکراودا سوود لەم ڕەوشەی خوارەوە ببینە. خاتوو مرگری وڵسن نووسەری کتێبی گەر ئەتەوێ ببیتە ژن، چۆن بتوانی لە سەروو دەرامەتی خۆتەوە بژیت، یەکێک لە پسپۆڕانی هونەری چاکڕەفتارییە. جۆری ئاکار و ڕەفتاری بەرزترین نموونەیە کە ئەبێتە هەوێنی ڕێساکانی چاکڕەفتاری. ئەو لە کاتە بێدارییەکاندا کارگەلێکی زۆر ئەنجام ئەدا. تەواوی ئەرکەکانی ماڵ بە تەنیا و بێ یاریدەی کەسێک بەڕێوە ئەبات. هەر کاتێکیش ڕووبەڕووی هاوڕێکانی ئەبێتەوە، بەو پەڕی سەلیقەوە جوانی سیما و ڕوخساری وا دەرەخات، ئەڵێی ڕۆژ تا ئێوارە ئەم ژنە بێکارە و تەنها خەریکی خۆڕازاندنەوەیە. هیچ کاتێ شوێنەواری ماندووبوون و شپرزەیی بە بەژن و باڵایەوە دەرناکەوێ. وا ڕێکەوت لەگەڵ مێردەکەمدا ئێوارەخوانێک لە ماڵێک بووین، بێجگە لە ئێمە هەشت کەسی تر میوان بوون، لە نێوانیاندا کەسانی سیاسەتمەدار هەبوون. لە هەموو ڕوویەکەوە میواندارێکە شتێکی نەشاز بوو. میوانەکان بە هاماهەنگی و گفتوگۆی خۆش و بەپێز دانیشتنەکەیان ڕازاندبۆوە. چێژێکی ئاسمانی و دوور لە وەسفکردن لە دڵی مندا هەڵدەقوڵا. هێندە دانیشتنەکەمان گەرم و گوڕ بوو، وەک بڵێی لە بەهەشتی دنیایەکی دیکەدام. لاپەڕە 201. ئەو خواردنێکی ئێجگار بەلەزەتی بۆ ئامادە کردبووین. هەرچەندێک چاوم دەگێڕا کەسێکم بەدی نەئەکرد لە یاریدەدەر و خزمەتگوزارێک بچێت. لە دوای نانخواردن لە پەناوە لێم پرسی چۆن بە تەنیا توانیوێتی ئەم میوانداریە گەرموگوڕە ساز بدات. ئەو زۆر بە سادەیی و بێ هیچ نیشانەیەکی لەخۆباییبوون وتی، زۆر ئاسانە و ئەمانەم لە ڕووی نەرمەبڕییەوە ئەنجام داون. پێش هاتنی ئێوە مریشکەکانم سوور کردبۆوە، بە ئاگرێکی کز و کەمەوە جێم هێشتبوون. چێشتی شلەکەش لۆبیای زەردکراوی نێو بەستەرە، ئەوانی تریش هەمان شێوە. کارێکی ئەوتۆشم نەکردووە. کەچی هەندێک پێیان وایە بۆ میوانداریکردنی چەند کەسێک ئەبێ خواردنی نەشاز و نامۆ چەندین کاتژمێر کات بەفیڕۆدان و خۆشەپرسەکردن تا میوانەکان دێن هێندە سەرقاڵە توانای بەخێرهاتنی نییە و وا خۆی لێ هەڵکردووە ئەڵێی خانم کەشتیوانی دەریایە و تازە بەخێرێ گەڕاوەتەوە. چەند ساڵێک لەمەوبەر لەگەڵ مێردەکەمدا لە ئەوروپا بووین. یەکێ لە پڕۆفیسۆرەکانی زانکۆی ئەوێ کە تازە ئاشنای بۆ بووین بانگێشتی کردین بۆ ئێوارەخوانێک. کاتێ ئێوارە پێشوازی لێ کردین پێم سەیر بوو کە چۆن ژنەکەی لەوێ نییە. پاش کەمێک پێی وتین خانم لە چێشتخانەیە سەرپەرشتی خزمەتگوزار و خواردەمەنیەکان ئەکات، تۆزێکی دیکە دێتە لاتان. کاتێ خانم وەژوور کەوت لە ڕوخساریدا ئەبینرا هۆش و بیری لای چێشتخانەکەیە. چەند ساتێک دانیشت و دیسان لە چاو ون بۆوە. خواردنەکە زۆر بەتام بوو، لە هەموو تەمەنمدا نەمدیوە هیچ کەسێک هێندە بە تان و پۆی خواردندا ڕۆبچێت و بیر و هۆشی هێندە ماندوو بکات. لە دوای هێنانی هەر خواردنێک جارێکی دیکە ئەگەڕایەوە بۆ چێشتخانە و یەکێکی دیکەی چاودێری ئەکرد. من هێندە بێزار بووم، خۆزگەم ئەخواست لە ڕستۆرانتێکی بازاڕدا خواردنێکیان دەرخوارد بداینایە تا هیچ نەبێ بمانتوانیبا لەگەڵ خانمدا دەمەتەقەیەک بکەم. لاپەڕە 202. ئەو لەوە چوو ڕێگەی نەرمبڕی نەزانیبێت، چونکە بە لای زۆربەی زۆری ئەوروپییەکانەوە لادان لە نەریتی باو باپیرانیان گەلێک سەختە. بە پێی لێکۆڵینەوەکان دەرکەوتووە کەم سەلیقەیی و ناهۆشیاری ژن لە ماڵداریدا بە ناتەواوییەک هەژمار دەکرێت. لاپەڕە 203. سێ ڕێگەی خۆشویستنی پیاو. سوک سەیرکردن و بەهیچ زانینی پیاو مانای گەورەیی و خۆشەویستی ژن نییە. ژنانی زرنگ لە هەوڵی ئەوەدان بە قورس ڕاگرتنی پیاوەکانیان پێگە کۆمەڵایەتیەکەیان قایمتر بکەن. لە حاڵێکدا گەر ژن لە هەوڵی بە سوک نواندنی مێردەکەی بێت ئەوە ئەکەوێتە بەر ڕەحمەتی ئەو پرسیارەی دیارە ئەم ژنە خۆشی بێ بایەخە و سوکە وا ژیان لەگەڵ کەسێکی ئاوا سوک و نەشیاودا بەسەر ئەبات. پیتی خۆی بە گەورەی جادووبازان ئەزانی، تەنها لە ڕێگەی تەڕدەستی و جادووگەرییەوە بژێوی گوزەرانی بەدەست دەهێنا. جارێکیان بە ناوی ئەوەی کۆمەڵێک خەڵکی ساویلکە فریو بدات لە دەوری خۆی خڕ کردنەوە، گوایە پشیلەیەکی گێلاسی ڕەنگیان نیشان ئەدات. کاتێ نمایش دەستی پێکرد پشیلەیەکی ڕەشی نیشاندان. پاشان ڕوونی کردەوە ئەم پشیلەیە ڕەش نییە، بێگومان ئەزانن پشیلەی گێلاس ڕەنگی ڕەشیش هەیە. ژن نزیکترین هاوڕێی ژیانی پیاوە. ڕەونەق و کامەرانی لە دەستی ئەودایە. ئێمە ئەتوانین بە بەکارهێنانی ئەم سێ ڕێگەیە مێردەکانمان بکەینە جێگەی خۆشەویستی خەڵکی. چەند ساڵێک لەمەوبەر شەوێک لەگەڵ مێردەکەمدا ڕۆیشتین تا جینا تریک گۆرانیبێژی بەناوبانگ لەو دیوی پەردەوە ببینین. بڕیار بوو لە کاتی پشووی نێوان نمایشەکەدا لەگەڵ ئەودا نانی ئێوارە بخۆین. من ویستم لەگەڵیدا بچمە دەرەوەی هۆڵەکە. بەڵام شاڵاوی خەڵکەکە بەریان پێگرتین. داوای واژووی ئەویان ئەکرد. لەبەرئەوەی ئەو کاتی درەنگ بوو، ئەبوایە دوای نانخواردن دووبارە ئامادەی نمایشکردنەکە ببوایەتەوە، کەچی سەرباری ئەوە لەگەڵ منداڵاندا خۆشڕوویی و هەواڵ پرسی ئەکرد. خۆشەویستی زیاتری پێ بەخشین. دەفتەری یاداشتەکانیانی یەکە یەکە واژوو کرد. لاپەڕە 204. من وامزانی ئەو بەم دواکەوتنەی بێزار ئەبێت، سەرنجێکم دا. کەچی دەست بەجێ لە مەبەستەکەم تێگەیشت. بە خەندەیەکەوە چرپاندی بە گوێمدا وتی، جین هێندە مێهرەبانە، ناتوانێ وەڵامی نا بە هیچ کەسێک بداتەوە، بە تایبەت منداڵان. هەر ئەو بۆچوونە سادە و ساکارەی ئەو لە ناساندنی کەسێتی مێردەکەیدا ڕەنگی دابۆیەوە، لەو هەموو باسە پیاهەڵدانانەی گۆڤار و ڕۆژنامەکان کاریگەرتر بوو. ئایا مەیل و ئارەزووی ژنێک ئەتوانێ خۆشویستنی پیاوێکی وشک و زبر بخاتە بۆتەی ناسینی لای کۆمەڵێک؟ بەڵێ. من ژنێک ئەناسم مێردەکەی هەرگیز هاوسەنگیەکی کۆمەڵایەتی نیە و لە سایەی هەست و سۆزی جوان و ناسکی ژنەکەیەوە لە هەموو بۆنەیەکدا جێگەیەکی دیاریکراوی هەیە. ئەو مێردێکی خۆبەزلزان و بایی و خۆپەسەند و زۆربڵێ و بێ حەوسەڵەیە. کاتێ ژنەکەی بەسەرهاتی دەردەسەری مناڵی ئەوی بۆ گێڕامەوە هەستی نەفریناوی من بەرەو دڵسۆزی و میهرەبانی گۆڕا. ئەو بە منداڵی هەتیو بووە، هیچ کەس نەیگرتۆتە خۆی و ئامادەی پەروەردەکردنی نەبوون. هەمیشە ئەم دەرگا و ئەو دەرگای کردووە. نە کەس ئامێزی خۆشەویستی بۆ واڵا کردووە و نە کەسیش بواری خۆناساندنی پێ ڕەوا بینیوە. هەمیشە هەر جێی نەفرەتی گشت لایەک بووە. کاتێ لە بەسەرهاتەکەی تێگەیشتم، هۆی توندڕەفتارییەکانیم زانی، گەر ژنەکەی نەیتوانیبا ئەو بە کەسێکی خۆشەویست بناسێنێ، یان هیچ نەبێ هەستی دڵسۆزی و بەزەیی لە مندا بۆ دروست کرد کە چاوپۆشی لە عەیبەکانی بکەم و بیانکەم بە ژێر لێوەوە. لاپەڕە 205. هەر کاتێ پلەوپایەی مێرد گرینگتر و بە کار و پیشەی سەنگینترەوە خەریک بێت، بە هەمان ڕێژە پێویستی بە ژنێکە کە بە کەسێکی مرۆڤدۆستی بناسێنێ. ژنێک بە چاوێکی شیاو و خۆشەویستییەوە مێردەکەی بناسێنێت، لە شکست و ناکامییەکاندا دەست لە کار و پیشەکانی خۆی بکێشێتەوە، ئەوجا هاوکاران و کەسانی لە خۆی زیاتر و بەرزتر تێئەگەن لەوەی گەر ئەم پیاوە کەسێکی شیاو و شایانی ئەوە نەبێت، هەرگیز مایەی ئەم هەموو خۆشەویستی و ڕێزی ژنەکەی نابێت. دووەم. ئێمە ئەبێت هونەرە خەسڵەتە تایبەتەکانی مێرد لە نمایشگادا دابنێین. هەندێک ژن وا ئەزانن نیشاندانی هونەرەکانی مێردەکەی وەک جل و پۆشاکە گرانبەهاکانی خۆیان وایە بیکێشن بەڕووی خەڵکیدا، بەڵام ژنانی زرنگ چاکتر شارەزان هونەر و خەسڵەتە تایبەتەکانی پیاو بە خەڵکی بناسێنن. لە پەناوە ژنێکی گەنج پێی وتم بۆ ڕاکێشانی سەرنجی هاوڕێکانی مێردەکەی ئەیەوێ فێری داستانی دەمەتەقێ و شۆخی ئامێز بێت تا بتوانێ مێردەکەی بکاتە جێی تێڕامانی ئەوان. من ماوەیەکی زۆر خەریک بووم لەگەڵیدا. هیچ دیمەنێک لەوە زیندووتر نییە ژنێک لە دانیشتنی میوانی و لە بەرامبەر کۆڕێکدا سەرنج بەلای خۆیدا کێش بکات. ئاسانترین ڕێگەی کامەرانی دڵخۆشکردنی پیاو ئەوەیە ژنەکە لەو میوانداریانەی ڕێکیان ئەخات کەش و هەوایەکی وای بۆ بسازێنێ تاوەکو پیاو هونەری حەزەکانی بە نمایش بگەیەنێ. لاپەڕە 206. سێیەم، ئەتوانن بە دروستکردنی باسێک دانیشتنەکە خۆشتر بکەن. جاری وا هەیە لە دانیشتندا پیاو خامۆش و بێدەنگە، ناتوانێت تەنها وشەیەک بدرکێنێ. نازانێت چ جۆرە باسێک بدۆزێتەوە. لێرەدا ژنێکی لێزان چاکترین یاریدەدەری ڕاستەقینەیەتی، ئەتوانێ کۆمەڵێک ڕووداو بێنێتەوە یادی کە بە هیچ جۆرێ هەستی بێزاربوون نەکات. هاوڕێیەکم وتی مێردەکەم هێندە کەمدووە لە ئاستی نەدیو و نەناسدا شەرم ئەکات. ئەمەش وای کردووە بە چاوێکی دیکە تەماشا بکرێت. گەر ئەوانەشم بەڕوودا بکێشایەتەوە، بێگومان ئەنجامەکەی بێزاربوون بوو. هەر بۆیە ڕێگەیەکم هەڵبژاردووە ئەوم لەو بارودۆخە دەرهێنا. زۆر حەزی لە وێنەکێشان و تابلۆسازی بوو، بۆیە بۆ هەر شوێنێک بچووینایە کەسێکم ئەدۆزیوە وەک خۆی هەمان ئارەزووی هەبێت. منیش هەردووکیانم بە یەکتر ئەناساند، ئەمەش بە جۆرێک ئەبووە ڕۆچوون و نوقمبوونی بە تەواوەتی لەبیر خۆی ئەچووەوە و کەسێتیە ڕاستەقینەکەی خۆی ئەخستە ڕوو. هێدی هێدی ئاشنابوون و تێکەڵاوبوون وای کرد کۆسپەکانی دیکەی لەبەردەمدا ڕەواندەوە. لاپەڕە 207. گەورەیی بەخشایش و بێنرخی شوورەیی. وا ڕسکاوە پیاوان لە دەربڕینی بەخشایشەکانیان قەڵس و بێزارن، کەچی بەلای ژنانەوە ئاساییە لەبارەی مێردەکانیانەوە بدوێن. ئەزموون سەلماندویەتی پێناسە و پیاهەڵدانی لۆژیکیانەی ژن سەبارەت بەخشایش و خەسڵەتەکانی مێردەکەی باشترین پەیام و گەیەنەرە. کاتێ پزیشکێک تیماری نەخۆشێک ئەکات، ژنەکەی سەبارەت بەو خشایشەی ئەو دەبێتە گەیەنەرێک. ئیدی کابرا دەبێتە کەسێکی خۆشەویستی بیسەران و بە هەمان چاوی ئەوەوە تەماشا ئەکرێت. ڕاستیش لەوەدایە بیرۆکەی ژنێکی زرنگ لە کاروباری پیاوەکەیدا ئەنجامێکی هێندە کاریگەری هەیە، هیچ بڵاوکراوە و ڕاگەیاندنێک نییەتی. خاتوو دوریتی دیک پسپۆڕی بواری هاوسەرداری ئەڵێت، ئەوەی وامان لێ ئەکات کە فڵانە کەس بە کەسێکی شکۆدار و گرنگ بزانین یان بڕوای تەواومان بە فڵانە پزیشک هەیە ئەوەیە ژنەکانیان پێناسەیەکی لەو جۆرەیان بۆ کردووین. مرۆڤ هەمیشە تامەزرۆی ئەوەیە ئەو بەخشایش و خەسڵەتانەی ئەدرێنە پاڵی لە خۆیدا بینوێنێ. وەک چۆن بە منداڵێک بڵێین منداڵێکی لاسار و بزێوە، ئەویش ڕۆژ بە ڕۆژ پێی لێ درێژ ئەکات. بەڵام گەر بە گوێڕایەڵ و ڕەفتار جوان ستایش بکرێت، ئەویش هەوڵی ڕەنگپێدانەوەی لە خۆیدا دەدات. لە کۆنفرانسێکی دادگاییدا سەرۆکی مەڵبەندی بریکاران لە میانەی وتارێکدا بۆ ئەندامانی ڕوونکردەوە وتی، هەرگیز کۆمەک و هاوکاری ژن لە پێشڕەوی کارەکاندا بە چاوێکی سووک مەبینن. هەمیشە وتە و ڕەفتاریان بکەنە جێی سەرنج. چونکە ئەو ئەتوانێ گەورەترین و بەکارترین ڕێژەی کار و پیشەتان بێت. ئێوە ئەو توانای دەربڕین و ستایش و پیاهەڵدانانەتان نییە هێندەی ئەوان لەو بوارەدا پسپۆڕن. ئەو ئەتوانێ بە ستایش و چاک ناساندنی مێردەکەی بە کەسێکی شیاو و لێهاتوو بە هەموو دنیا هاوشان خاڵە لاواز و بچووکەکانی بۆ بشارێتەوە. چونکە کەسمان لە عەیب و ناتەواوی بەدوور نین، تەنانەت ناودار و گەورەکانی جیهانیش بێ کەم و کورتی نەبوون. بۆ نموونە بتهۆڤن ژەنیار و ئاهەنگسازی بەناوبانگی جیهانی و خاوەنی شاکارە مەزنەکان هەردوو گوێچکەی کەڕ بوون. بایرۆن شاعیری شکۆداری ئینگلیزی هەردوو قاچی شەل بوون. ناپلیۆن نەیئەتوانی لە بەردەمی خەڵکیدا قسەیەک بکات. گرفت لێرەدایە کە عەیب و ناتەواوی پیاو ڕێگرە لە پێشڕەوی کار و پیشەکەیدا. ئەمە لە حاڵەتێکدا کە ناتەواوی ژن تەنها لە کاروباری ماڵداری و پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا دەرەکەوێت. گەر ژن بیەوێت توانای پڕکردنەوەی کەلێن و کەموکورتیەکانی مێردەکەی هەیە و ئەتوانێ بیگەیەنێتە ترۆپکی کامەرانی، زۆرینەی پیاوە ناودارە سەرکەوتووەکان جەوهەری سەلماندنی بوونیان وەک ئەڵماسی خاو لە دڵی بەددا شارابوونەوە، لە سایەی هەبوونی ژنی دانشتمەند و چاپووکەوە ڕێگەی ترۆقی و شۆرەتی مێردەکانیان واڵا کردووە. نموونەش ئەرینۆ جانسۆن یەکێک بووە لە سەرۆکە ناودارە بەتواناکانی ئەمریکا، کاتێک کە ژنی هێنا هیچ جۆرە خوێندەوارێکی نەبوو، بەڵام ژنی لێوەشاوە فێری خوێندنەوە و نووسینی کرد، گەیاندیە پلەیەک کەم کەس توانای تێگەیشتنی ئەو جۆرە پلەی هەیە. لاپەڕە 209. ئێوەش بە بەکارهێنانی ئەم سێ ڕێسایە ئەتوانن دەستبەکار بن. یەکەم، هەمیشە کارە گرنگ و دیارەکانی لە ڕابردوودا دەستبەکار و سەرکەوتوو بووە تیایدا بەیادی بێنەرەوە. دووەم، هاندەری بە لە کۆڕ و کۆمەڵ و میوانداریەکاندا بە وریایی و لەسەر خۆ وەڵام بداتەوە. سێیەم، لەبارەی هونەر و حەز و دەست ڕەنگینیەکانیەوە بدوێ تا ببێتە جێگەی ڕێز و بە چاوی خۆشەویستیەوە تەماشا بکرێت. لاپەڕە 210. گوزەران بە دەرامەتی پیاو. داڕشتنی بەرنامەی خێزانی لەسەر بناغەی دەرامەتی پیاو بابەتێکە ئەبێت بە دیقەت و کارزانی تەواوی ژنی ماڵەوە بەڕێوەبچێت. کاتێک تەماشای نمایشێک ئەکەین دەبینین ژنانی قەشەنگ و گرانپۆش بە هیچ جۆرێ لەگەڵ مێردەکەیدا ناگونجێت. هەروەک منداڵ بیانوو ئەگرن و ئەڵێن من ئەمە و ئەوە نازانم، هەر ئەبێت فڵانە شتی گرانبەهام بۆ بکڕیت. نووسەران و ڕەخنەگرانی کۆمەڵگا هێندە بابەت و شانۆگەریان لە بارەی هەڵە خەرجییەکانەوە نووسیوە لە ڕاددە بەدەر، هەر یەکێکیش لە ئێمە بێگومان ئەو بابەتانەی خوێندۆتەوە. لەوانەشە زۆربەمان گاڵتەمان پێی هاتبێت. ئەو کۆمەڵناسانەی ناتەواویەکانی کۆمەڵ بە چاوی ڕاستەقینەوە بەرجەستە ئەکەن، بەڵام با ئاگاشمان لەوە بێت لە ژیاندا هیچ کارەسات و کێشەیەک هێندەی کاروباری دارایی ئاڵۆز نییە. ئەو پیاوەی زیاتر لە بودجەی خۆی خەرج ئەکات، واتە پێی لە بەڕەی خۆی درێژترە، ئەوە کەسێکی دەست و دڵ باش نییە، بەڵکو پایە و بناغەی بە چۆکداهاتنی خۆی پتەوتر ئەکات. یان ئەو ژنە دەستبڵاوە بێمێشکەی وەک منداڵ بیانوو ئەدۆزێتەوە، بەرۆکی پیاوی پێ ئەگرێت، وەک زەروو ئەنووسێت بە پۆشاک و شتی گرانبەهاوە، هێندە گونجاو نییە و وەک بەرداشێک خراوەتە ملی پیاو و گەردنی ورد و خاش ئەکات. ئەمڕۆش نرخی کاڵاکان هێندە بەرزن کە بژێوی ژیان فریا ناکەوێت. گەرچی پێمان وابێت تا دەرامەتی زیاتر لە بنهەگڵباندا بێت تەواوی خەم و پەژارە و دارایە ئابووریەکان ئیدی چارە ئەکرێن، ئەمەش بیرۆکەیەکی سەفسەتەئامێز و بێ مانایە، بە جۆرێ کە ئابووریناسان ئەڵێن دەرامەتی زیاتر چارەی دەردەکان ناکات. لاپەڕە 211. ئەلسی ئەستاپلتۆن ئابووریناس و ڕاوێژکاری مامەڵە بازرگانیەکان ئەڵێت، ئەوانەی دەرامەت و پارە و بودجەیان زیاد ئەبێت بێگومان خەرجیشیان زیاتر ئەبێت، سەرەنجام بێ پارەیی و دەستکورتی بەرۆکیان پێگرێت. لە مۆنتراڵ بانک، کەنەدا، پۆلێک دامەزرێنراوە تا ڕێگەچارەی خەرجکردن فێری کڕیاران بکات کاتێ دەرامەتیان لە هەڵاوساندایە. ئەو کاتەی خەریکی نووسینی ئەم کتێبە بووم، لە بەدواداچوونەکانمدا چاوم کەوت بە کتێبێک، نووسەرەکەی دەروونناسێکی ناودارە لە بواری پەیوەندیە خێزانیەکاندا. بە تەواوی داخەوە بێت بڵێم نووسەر لاوازی و ناتەواناییەکی سەیری خۆی نواندووە کە دیاریکردنی بودجەی بە کارێکی ناپێویست و بێبایەخ لە قەڵەم داوە، هەر لەبەر ئەوەشە لەناوبردنەکەی پارێز ئەکەم. ئەو بەڕێزە ئەڵێت خەرجکردن و ڕابەری پارەوپوول و دەرامەتی خانەوادە کارێکی گەلێک ئاسانە. هەر کاتێ پارەم لە دەستدا بوو خەرجی ئەکەم، هەر کاتێکیش نەبوو ئەوا هەرچی چۆنێک بێت ئەیدەمە بەر. منیش ئەدەمە پاڵی بیروبۆچوونەکەی نووسەر گەلێک سادە و ساکارە، بەڵام ڕێگەی ڕاستەقینەی خەرجکردن ڕێکخستنی بودجە بەو جۆرە نییە. کە ئەو دەقەی سەرەوە شەنوکەو ئەکەین دەست بەجێ ژیانی قەلەندەران و دەروێشان دەبنە تابلۆ و خۆیان نمایش ئەکەن کە بە ڕەمەکی و لامسەرلایی یان حەقبێژان هەرچیەکیان چنگ بکەوێت هەر هەمان ڕۆژ هەڵمەقوتی ئەکەن و ڕۆژانی دوایش بە ڕۆژوو ئەبن هەمیشە نیازمەندن. لاپەڕە 212. پێویستە دەست ڕەنجتان لەدەست نەچێت بەهۆی هەڵەی خەرجیەوە، پێویستە خۆتان و ئەندامانی خێزان هەریەک پشکێکی عادیلانە لە دەرامەتەکەی پاشەکەوت بکات. پلانی بودجە پێکهاتووە لە نەخشەیەکی دیاریکراو و بەرنامەیەکی ئەندازەیی، تا ببێتە یاریدەدەرێک لە دەستکەوتەکان سوودمەند بن. ژنێک لە ڕێگەی بەرنامە و نەخشەوە کاروباری ماڵداری و خەرجی لە ئەستۆ بگرێت، ئەوا گەورەترین و گرنگترین کۆمەک و خزمەتی لە پێناو سەرکەوتنی مێردەکەیدا خستۆتە گەڕ. ئەو پیاوانەی گرفتاری دەستی ژنی دەستبڵاو و هەڵەخەرجن، هەرگیز چاویان بە ناوچاوی سەرکەوتن ناکەوێت. گەر مێردەکەتان ڕێگەی پارە پەیداکردن شارەزایە، بەڵام بیر لە پاشەڕۆژ ناکاتەوە، ئێوە پێویستە بە وریاییەوە جڵەوگیری لێ بکەن. گەر ئەویش زۆر دەست نوقاوە و چروکی ئەکات، ئەوا بڕوایەکی پێ ببەخشە کە تۆش بە هەمان دڵسۆزیەکەی ئەوەوە هەستی لێپرسراویت هەیە بەرامبەر بە خەرجکردن. لێرەدا چەند پێشنیارێکت بۆ دائەنێم لەبارەی بودجەوە. یەکەم، شێوەیەکی وردبینانە لە پێویستیەکانت ئامادە بکە، تا ببینی چۆنە و بە کوێ ئەگات. وەک چۆن پزیشکێک تا نەخۆشیەکە نەدۆزێتەوە توانای چارەسەرکردنی نییە. هەمان شێوە ئێمەش تا کەموکورتیەکانمان نەدۆزینەوە توانای چاکسازیمان نییە. دەستگرتنەوە ئەوە نییە بەبێ کێش و پێ و پێویستیەکان فەرامۆش بکرێن. کاتێ تێکستی تەواوی پێویستیەکانمان لەبەردەستدا بێت، بە سەرنجدانی ئەتوانین بزانین کامیان پێویستە و کامیان پێویستترە. لاپەڕە 213. دووەم، بەپێی پێویستە خێزانیەکان خشتەی خەرجی ساڵانە ڕێکبخە. خەرجییەکی دیاریکراو بۆ پێویستییە نەگۆڕەکان وەک کرێی خانوو، خەرجی خۆراک، بژاردنەوەی قەرز و نەخۆشخانە و داو و دەرمان و جل و پۆشاک و خەرجی خوێندن، هەڵە خەرجییەکان لە پاڵدا مەکە. سێیەم، لە دەرامەتی ساڵانە 10% پاشەکەوت بکە. ئابووریناسان ئەڵێن گەر بتوانیت 10% لە دەرامەتی پیاو پاشەکەوت بکەیت، پاش چەند ساڵێک ژیانت ئاسوودەتر دەبێت و چەندیش باری گوزەران بەرەو هەڵاوسان بچێت کاریگەریی ئەوتۆی نابێت. هاوڕێیەکم وتی لە سەردەمی قەیرانی ئابووریدا کە سەرانسەری ئەمریکای گرتبۆوە مووچەی مێردەکەی بەرەو نیوە و زیاتریش دابەزیبوو. ناچار بوون بە ڕێگەی جۆراوجۆر باری ژیانیان بەڕێوەبەرن تاوەکو خەرجیەکانیان لە سنووری دەرامەتەکەیان دەرنەچێت، وەک لەبری خەرجکردنی کرێی هاتوچۆ زۆربەی جار ڕێگاکانیان بە پیادە ئەبڕی بۆ کڕینی خۆراک و پێداویستیەکانی دیکەش چەندەها کاتژمێریان بۆ مامەڵەکردنەکەی بە خەرج ئەدا. وێڕای ئەمانەش هیچ کاتێ ئامادەنەبوون دەستبەرداری پاشەکەوتی 10% دەرامەتەکەیان بن. خانم بە تەواوی کامەرانییەوە وتی، بەوەی زۆر پێویستمان بە پارە بوو چەندین جار ئەهاتمە سەر ئەو بڕوایەی دەستبەرداری 10% پاشەکەوتکردنەکەمان بین، بەڵام ئەمڕۆ شادمانم ئەوەم نەکرد، بۆیە لە سایەی سێبەریدا خاوەنی ماڵ و داراییەکی چاک و بەختەوەرین. لاپەڕە 214. چوارەم، پاشەکەوتکردن بۆ تەنگانە و کارەساتی چاوەڕواننەکراو. ئابووریناسان ڕێنمایی تازەی هاوسەرداران ئەکەن هەر سێ مانگ جارێک کرێی مانگێک بۆ کارەساتی شووم و چاوەڕواننەکراو دابنێن، بە واتە هەر ساڵەی چوار مانگی بەردەکەوێت. مەرجیش نییە پڕاوپڕ هەموو مانگەکە دابنرێت، ئەتوانیت دابەشی سەر هەفتەکانی بکەیت و بەردەوام بیت. لاپەڕە 215. تەواوکردنی ژیانی پیاو. لەو باوەڕەدا نیم کەس بتوانێ ژیانی خۆی لە پێناوی پارەدا بەخت بکات. گەر وابێت، بێگومانم لەوەی هیچ سەروەت و سامانێک بتوانێت بەرگریی لە گیانلەدەستچوون بکات. خوشکی بەڕێز، ژیانی پیاوت لەدەستدایە. ئەتەوێ بزانیت چۆن مێردەکەت تەواو ئەکەیت و لەدەستی دەرباز ئەبیت؟ بۆ مەبەستەش پەنا نابەمە بەر هیچ چەمک و مەفهومێک، بەڵکو خواردەمەنی چەور و نیشاستەدارەکان و شیرینی و کێکی دەرخوارد بدە تا هیچ نەبێت 15% بۆ 20% لە کێشە ئاسایەکەی خۆی زیاتر بێت. ئەو کات خاترجەم بە و بیریش لە ساتوەختی بێوەژن بوونت بکەرەوە. لەسەر لێکۆڵینەوەی پسپۆڕان 70% بۆ 80ی پیاوان زیاتر لە ژنان لە تەمەنی 50 ساڵیدا ئەمرن و تاوانەکەشی ئەکەنە ئەستۆی ژنان و سەرزەنشتیان ئەکەن. بیرۆکەی دکتۆر لویس ئەی دۆبلین پزیشکی کۆمپانیایەکی بیمەگوزارییە، لە ڕاپۆرتێکدا لەژێر ناونیشانی دەستبەرداری پیاوکوشتن بە، هاوشان لە گۆڤاری لایف تایم لیوینگ ئەڵێت، ئەنجامی ئەزموونی 40 ساڵ لە کۆمپانیایەکی بیمەگوزاریدا گەیشتمە ئەو ئاکامەی زۆربەی پیاوانێک بەر لە کاتی مردنیان جوانەمەرگ ئەبن. گەر ژنەکانیان هەستی بەرپرسیارێتی خۆیانیان بزانیبایە، دیارە بە وردی هەوڵی خۆیانیان لەگەڵدا ئەخستنە گەڕ و بێگومان لە مردن ڕزگاری ئەکرد. ئەو توێژینەوەیەکی وردی لەسەر ئەو کەسانە کردووە کە مەرگی 80% پیاوان لە ئەنجامی قەڵەوبوون و زیادی کێشەوەیە. لاپەڕە 216. کەواتە گەر مێردەکەت کێشی لە کێشی ئاسایی زیاترە، دیارە چارەنووسی وەک تەمەنی گوڵە نێرگز وایە. ورگنی و قەڵەوی یەکێکە لەو مەترسیانەی تەندروستی هەموو کەسێک ئەخاتە مەترسیەوە. ناشتوانین نکوڵی لەوە بکەین هەر خۆراکێکی بەچێژ ژن بیخاتە بەر دەمی پیاو چەندە بە نایابی و سەلیقەوە دروست کرابێت هێندەش کاردانەوەی لەسەر ورگزلی پیاو هەیە. تەنانەت باوەگەورەمان حەزرەتی ئادەم لە بەهەشتدا تاوانی گەنم خواردنەکەی دەکاتە ئەستۆی دایەگەورەمان حەوا و ئەڵێت ئەو هانی دام تاوەکو لێی بخۆم. پیاوانیش کە دەچنە ساڵەوە چونکە چالاکی لەشیان کەمتر و کەمتریش دەبێتەوە کەمتریش لەشیان پێویستی بە خۆراکە کەچی بە پێچەوانەوە زیاتر ئەخۆن. گەر ئێمەش ئارەزوو بکەین تەمەن درێژ و لەش ساغ بین ئەوا خشتەی ڕژێمە خۆراکیەکان دەستەبەر دەکەین. دکتۆر ڕۆبەرت سەرۆکی نەخۆشخانە دەروونیەکان وشیارمان ئەکاتەوە و ئەڵێت، ئەو پیاوانەی لە دنیای دەردەسەری و جەنجاڵیدا ئەژین، ژەمە نانخواردنی بەپەلەی بەیانیانیان بۆ فریاکەوتنی سەر کار و قاوەڵتی دووبارەی چێشتەنگاو گەلێک دژوار و مەترسیدارە. کەواتە خانمی بەڕێز، هەوڵبدە بەیانیان کەمێک زوو بێدار ببەوە، نانێکی ئاسوودە و لەسەر خۆی بۆ ئامادە بکە، مەهێڵە تووشی تێکچوونی کۆئەندامی هەرس و ترشەڵۆکی گەدە ببێت. گەر خوازیاری مێردەکەت لە ناز و نیعمەتی لەشساغی و تەمەندرێژی بێبەش نەبێت، پەیڕەوی ئەم چەند ڕێسایە بکە. لاپەڕە 217. یەکەم، هێندەی پارێزگاری و چاودێری لە کێشی خۆت دەکەیت، مێردەکەشت بە هەمان شێوە. هەرگیز داو و دەرمانی لاوازی و قەڵەوبوون بەبێ چاودێری پزیشک بەکار مەهێنە. کە پزیشک ڕژێمەکانی خۆراکیت بۆ ڕێک ئەخات بە سەلیقەی تەواوەوە پەیڕەوی لە ڕێنماییەکانی بکە. دووەم. هەموو ساڵێک بیری بخەرەوە تاوەکو پشکنینی هەموو ئەندامەکان و ددانەکان و چاوەکانی بکات. دیارە ڕێگەچارەی بەرگریکردن لە نەخۆشی، خۆپاراستنە. سێیەم، مەهێڵە لە سنووری توانای خۆی زیاتر بڕەنجێت و کار بکات. دوور نییە زیادەکاری ببێتە مایەی پلەبەرزی. بەڵام گەر زیان بە چالاکی و تەندروستی بگەیەنێ، قازانج سەری مایە دەخوات و بێگومان هیچ سەروەت و سامانێکیش قەرەبووی گیانلەدەستچوون ناکاتەوە. چوارەم، با وەک پێویست پشوو بدات، باشترین ململانێی ماندووبوون تەنها پشوودانە. گەر نان لە ماڵەوە ئەخوات ئەوجا ئەگەڕێتەوە سەر کارەکەی، هەوڵبدە با دە بۆ پانزە خولەکێک وچانی لەسەر بگرێت. گەر بە شەکەتی ئەگەڕێتەوە، هەوڵی دروستکردنی کەشێکی ئاسوودە و بێ چرپەی بۆ بسازێنە با هیچ نەبێت چارەکە خولەکێک بەر لە نانخواردن بخەوێت، هەر ئەو ماوە کورتە پشووە دەبێتە هۆی زیاتر بەرگەگرتن و تەمەندرێژی. سامەرست موام، چیرۆکنووسی ناوداری ئینگلیزی زیاتر لە 80 ساڵ تەمەنی بوو. زۆر بە گوڕ و تینەوە کارەکانی ئەنجام ئەدا و هەموو ڕۆژێک پانزە خولەک دوای نانخواردن ئەنووست. نهێنی ئەو ژیانەی بە سەری برد قەرزاری ئەو پانزە خولەکە پشووە بوو. وینستۆن چەرچڵی نووسەر و سیاسەتمەداری بەتوانا هەموو ڕۆژێک دوای نانخواردن یەک تا دوو کاتژمێر ئەنووست. جولیان دوتمر 90 ساڵی ڕەبەق ژیا و بەردەوام سەرگەرمی باخچە و گوڵ و درەخت بوو. بەردەوام چەند کاتژمێرێکی دوانیوەڕوان ئەنوست و ئەیوت، ئەو خەوەی دوانیوەڕوان وەک ئامێری مۆسیقا سەر لە نوێ ئەمخاتەوە جۆش. پێنجەم، ماڵی بۆ بکەرە لانەیەکی ئاسوودەی پشوو. ژنی بۆڵەبۆڵکەر هەمیشە سکاڵا و گلەیی لە دەست مێردەکەی ئەکات، گەورەترین لەمپەری پێشڕەوی کار و پیشەی پیاوە. لە هەمووشی بەدتر ڕووگرژییە، هەڕەشەی زیاتر لە تەندروستی و لەشساغی پیاو ئەکات. هاری گۆڵد، پڕۆفیسۆری زانکۆی کێرنل ئەڵێت، پیاوە بەدبەختەکان زیاتر لە ئاستی ئاساییان ئەخۆن و ئەخۆنەوە. ڕوونتر، خەڵکی بۆ دەربازبوون لە دەست تووڕەیی و گرژی و مۆنی و کاتە تاڵەکان، زۆر جار پەنا ئەبەنە بەر خواردنەوە. لاپەڕە 219. بەرزکردنەوەی ئاستی خۆشەویستی. ئەتیل ئەیچ ویس، بریکاری ڕێکخراوی کۆمەڵەی نەوجەوانانی نیویۆرک و پسپۆڕی زانستە کۆمەڵایەتییەکان و پەیوەندییە مرۆڤایەتییەکان ڕوونی کردەوە و دەڵێت، یەکێک لە دەردە کوشندەکانی تاوانکاری سەبارەت بە جەردەیی لە نێوان نەوجەواناندا هۆی بێبەشبوونیانە لە ئەوینداری و خۆشەویستی. ئەوانەی لە سۆز و خۆشەویستی دایک و باوک و کۆمەڵگا بێبەشن، دێن و تۆڵەی خۆیان لە دزی و جەردەیی و ڕێگری و تاوانکاری و کارە نەشیاوە جۆراوجۆرەکاندا ئەکەنەوە. کاتێ لەگەڵ مێردەکەمدا وانەمان بە دەستەی نەوجەوانانی زیندانیان ئەوتەوە تاوەکو ئاستی ڕەوشت و پەیوەندیە کۆمەڵاتیەکان فێربن، ئەو لاوە بەدبەخت و نائومێدانە دەستیان لە گیانی خۆیان شۆردبوو. بەدبەختی و چارەشوومییان لە کەمتەرخەمی و نامیهرەبانییەوە سەرچاوەی گرتبوو. یەکێکیان پێی وتم، دایکی هەرگیز وەڵامی نامەکانی ناداتەوە تا بە گوێی خواست و ئارەزووەکانی ئەو بکات، هەرچەند ئەو خەریکی خوێندن و پەروەردەی کەسێتی خۆیەتی تا ئایندەیەکی ئومێدبەخش و ئابڕوومەندانەی بۆ دروست ببێت، کەچی دایکی لە وەڵامێکدا بۆی نووسیبوو، خەیاڵی ئەوە نەکات تازە هیچ شتێک کەڵکی حاڵی ئەو بگرێت و بتوانێت گۆڕانی دەروونی و ڕەوشتی لە خۆیدا بەدی بێنێت، چونکە ئەو هەمیشە هەر بە ڕیسوایی ئەمێنێتەوە. ئەم وەڵامەش لە لایەن دایکێکەوە چەندین ساڵ جگەرگۆشەکەی فەرامۆش کردبێت بە دڵنیاییەوە ئەبێت جگەرگۆشەکەی تەنها هەر میوانی زیندان بێت. لاپەڕە 220. تۆمی لاوێکی 19 ساڵان بوو، زیاتر لە دە ساڵێک لەو تەمەنە کورتەی لە هەتیوخانە و گرتن و زینداندا بەسەر بردبوو. پێی وتم، ئەوەی نیازمەندین بۆی ئەوەیە کەسێک شک نابەین تا نازمان بکێشێت، ئامێزی سۆز و میهرەبانیمان بۆ وەڵا بکات. من هەرگیز لە ماوەی تەمەنمدا سۆز و میهرەبانی کەسێکم نەدیوە. تاوەکو تەمەنی شانزە ساڵیم تەنانەت دەنکە نوقڵێک یان دیاریەکی کریسمسم بە دوو چاو نەدیوە. هەر بۆیە نابێتە جێی سەرسوڕمان ئەو مێردمنداڵانەی خاوەنی ئەم جۆرە هەستەن بێگومان ئازارێکی زۆر ئەچێژن. هاوشان بۆ تۆڵەسەندنەوە و قەرەبووکردنەوەی ئەو بارودۆخەی بێبەشبوون لەو سوودە دەروونییە بە تاوانکاری و خراپەکاری ئەچوێنن. وێنەی کەسێکی برسی و نیوەگیان کە بێبەشە لە خواردن و خواردنەوەی خۆش و پاک بۆ مانەوەی خۆی پەنا ئەباتە بەر گەندەڵی و مشەخۆری. کەواتە عیشق و خۆشەویستی خۆراکی دەروونی هەموو مرۆڤێکە. هەبوونی مایەی پەرۆش و بەهێزبوونی دەروونە. نەبوونی ڕەوشت و توانا سست و زەبوون ئەکات. گۆردن ئەلبێرتی دەروونناس ئەڵێت، توانای بەردەوامبوونی ژیان بەبێ عیشق و خۆشەویستی کارێکی مەحاڵە. کاریگەری هێزی عیشق و خۆشەویستی لە پەیوەندیە کۆمەڵایەتیەکاندا هەزار بارتەقای هێزی میکانیزمی و ئەتۆمیە. هەزاران بەسەرهات و ڕووداوی دەستەوەسانکەر کە خوێندووماننەتەوە و بیستوومانە یان بینیومانە هەمووی لە سایەی عیشق و خۆشەویستیەوە بوون. واتە ئەوەی ئێوە بەرهەمهێنەرن و ئەیبەخشنە مێردەکانتان گرنگترین فاکتەری پێشکەوتن و سەرکەوتنە لە ژیاندا. لاپەڕە 221. دکتۆر پۆلن پۆ، ڕێبەری گشتیی ڕێکخراوی پەیوەندیە خێزانیەکان لە کۆنفرانسێکی ساڵانەی ئەنجومەنی ماڵ و فێرگەدا ڕایگەیاند، گەر ئەنجومەن لە دانیشتنەکانی ساڵانیدا منداڵان بە گشتی فەرامۆش بکات، لە بریتیدا ئامۆژگاری ژن و مێرد بکات و فێری خۆشویستنی یەکیان بکات، بێگومان گەورەترین خزمەتی بە منداڵان پێشکەش کردووە. چۆن بتوانین پلەی عیشق و خۆشویستنی پیاو بەرەو باڵا بەرین؟ یەکەم، هەموو ڕۆژێک چەند وشەیەکی بزوێنەر دەرببڕە بۆ مێردەکەت، هیچ کارەساتێک لەوە ناخۆشتر و گرانتر نییە کە گرانترین خەڵاتی ژیان بە چاوی سووک سەیر بکەین و لە دەستی دەرکەین. ماوەیەک لەمەوبەر نامەی ژنێکی دڵشکاو و خەمگین کە تەڵاق درابوو گەیشتە دەستی مێردەکەم. ئەو لە ناوەڕۆکی نامەکەیدا نووسیبووی، مێردەکەم هەرگیز لەوە تێنەئەگەیشت کە من چەندەم خۆش ئەوێت و تا چ ئاستێک پێویستمە. مەخابن مێردەکەی درکی تەواوی بەوە نەکردبوو، ماوەی ئەو چەند ساڵەی پێکەوە ژیان، ئەبوایە لە ناخیدا جێگەی تایبەتی بۆ دابین بکردایە. ئایا بەسەرهاتی ئەم بەدبەختە نائاسایی و کەمە؟ بێگومان نەخێر. لێکۆڵینەوەکانی دکتۆر ترمان و هاوڕێکانی کە لەسەر 1500 ژن و مێرد ئەنجامیان دابوو، بۆیان دەرکەوت کە پیاوان لە دوای بۆڵە و پرتە و کەچڕەفتاری ژن، دەرنەبڕینی عیشق و خۆشەویستی بە مەترسیدار و گیانبێزار ئەزانن و کەمتەرخەمی ژنیش بە هۆکاری گرنگی ناکامی و تاڵی هاوسەرداری لە قەڵەم ئەدەن. زۆرینەی ژنان بە کێشە و قەیرانی ژیان ڕووبەڕوو ئەبنەوە و بەو پەڕی فیداکارییەوە سەرفرازیی تیادا بەدەست دێنن، بەڵام مەخابن لە گیاندانی زاد و توێشووی عیشق و خۆشەویستی کە وەک نان و ئاو پێویستە بۆ ژیان، چرووکی و ڕژدی ئەنوێنن. لاپەڕە 222. نازانن دڵی پیاو وەک هەر مرۆڤێک تامەزرۆیە بۆی. ژنانی نەفام و بێئاگا، بێ میهری و سادەیی، ئەبنە هۆی بێکاری و قەرزداری و زیندان و یان مردن و تیاچوونی پیاو. پاشان دەستەوئەژنۆ ئەچنە ژێری و بە ماتەمینی لە گۆشەیەک ئەخزێن و یادەوەری ئەو ڕۆژانە ئەکەن بۆ ئەو هەلە زێڕینانەی لە دەستیان دەرچووە. ئایا تا ئێستا درکت بەوە کردووە ئێمەی ژنان تەنها لەبەر ئاسوودەیی دەروون و بۆ ئەوەی سەربەخۆ و خاوەن ماڵ و منداڵ بین و نەبینە پیرە کچی قەیرە شوومان کردووە؟ هاوشان 90% پیاوان لەبەر عیشق و خۆشەویستی ژن ئەهێنن. تا ئێستاش زۆربەی ژنان پێیان وایە ئەوان ئەبێ هەر وەک تازە بووک خەمزە و ناز بکەن بەسەر پیاوەکانیاندا. ئەزموون بۆی سەلماندم ئەوانەی هەمیشە گلەیی و سکاڵایانە لەدەست مێردەکانیان بە زۆری خۆیان کەسانێکی بێ پەیوەندی و کەمتەرخەمن بەرامبەر مێردەکانیان. ئەوان تەنها نەستەقبازی و ناتۆرە دەرهێنان ئەزانن و ئەگەر نا ئەوانەی چاوەڕوانی ئەکەن تا مێردەکانیان دەست خۆشی و ستایشی چاکەیان بکات هەمان هەستیش لە بەرامبەریاندا هەیە. ئەوانەش لە پێڕی ئەو نەخۆشە دەروونیانەن کە دکتۆر ولیام مێنجەر لەبارەیانەوە ئەڵێت، هەندێک هێندە خۆیانیان خۆش ئەوێت ئیدی عیشق و خۆشەویستیان بۆ کەسانی دیکە پێنەماوە. لاپەڕە 223. لە دادگای ئیستیئنافی ولایەتی میریلاند بابەتێکی سەیر سەری هەڵدا، ئەویش ئایا لە ڕێگەی یاساییەوە ژن مافی ئەوەی هەیە خۆی بگرێتەوە لە قسەکردن لەگەڵ مێردەکەی تا ئەو پیاوە تەواوی ماف یان دەرامەتەکەی بخاتە بەردەستی ژنەکەی؟ دادگا ڕایگەیاند بە هیچ جۆرێک ژن ڕێگەی پێنەدراوە و ناتوانێت بۆ عیشق و خۆشەویستی سەبارەت بە مێردەکەی نرخێک دابنێت. نەبوونی پەیوەندییەکی ئەوتۆی ژن سەبارەت بە پیاو بەدخۆراکییەکی دەروونییە، چونکە بەردەوامی ژیانی ئەو تەنها بە نان و ئاو نییە و دەروونیش هەمان پێویستی تایبەتی عیشق و خۆشەویستی خۆی داوا ئەکات. دووەم، تەو و خۆڕاگر بە. ژنی خۆڕاگر و بەئارام لە بەرامبەر نەگونجاوی و کەمتەرخەمی پیاوەکەیدا بەتینە. هەمیشە پایە و بناغەی خۆشویستنی پتەوتر ئەکات. جۆرج ناتان ئەڵێت بە ئەزموون بۆم دەرکەوتووە عیشق و خۆشەویستی ژن بۆ مێرد پەیوەندییەکی ئەوتۆی بە ڕێکخستن و ماڵدارییەوە نییە و ناجۆرن. هەر کە ماڵێک ئەبینم کار و باری بە چاکترین سەلیقە و ڕێکخستنەوە بەڕێوەئەچێت، دەست بەجێ هەست بەوە ئەکەم عیشق و خۆشەویستی ژن بۆ پیاو و بە پێچەوانەوە لەو ماڵەدا بە ساردی ئەگەڕێ. پاشان عیشقی گەرموگوڕ زۆر جار بوار بۆ ڕێکخستن و دیققەت نایەڵێتەوە. هەر ژنێک لە ناخەوە مێردەکەی خۆش بوێت، هیواخوازی خۆشی و کامەرانی ئەو بێت، هەرگیز لە ئاست ڕێکخستن و جوانکاری ماڵدا لۆمە و سەرزەنشتی ناکات. لاپەڕە 224. سێیەم، بۆ ڕابردوو بە هیممەت بە. ژنانێک کە بۆ مێردەکانیان عیشق و خۆشەویستی دەرەبڕن، هەرگیز لە هاوسەرداریدا چاوەڕوانی کاردانەوەی هاووێنەی بەرامبەر ناکەن. گەر مێردەکەت لەناکاو لە دەمی دەرچوو، ئەمڕۆ یەکێک لەو کچانەی بینیوە کە پێشتر هاوڕێی بووە، خێرا ئەو هەلە مەقۆزەرەوە و پرسیارێکی ئاراستە مەکە. ئایا ئێستاش هەر قژی ڕەنگ ئەکات تاوەکو وەک کچە لاوێک خۆی بنوێنێ؟ باوکم پێش ئەوەی بێتە هاوسەری دایکم پەیوەندی لەگەڵ کچێکی قژزەردا هەبووە. بیرم دێت هەر کاتێ دایکم لە جوانی و قەشەنگی ئەو کچە قسەی دەکرد، باوکم زەردەخەنەیەکی شەرمەزاری ئاوێزانی لێوەکانی ئەبوون. باوکم پێی وابوو کە دایکم لەو جوانترە. دایکیشم ئەمەی چاک ئەزانی. بەڵام کە باوکم هەستی ئەوەی ئەکرد ئەوا دایکم ستایشی سەلیقە و هەڵبژاردنەکانی ئەو ئەکات، گەز گەز باڵای ئەکرد. چوارەم، لە بەرامبەر خزمەتگوزاریەکانی پیاودا ستایش بکە. هەندێک ژن درک بەوە ناکات مێردەکەی چ خزمەتگوزارێکی بچووک و هاوشان کاریگەری بۆ ئەنجام ئەدات. سەردەمێک وام ئەزانی مێردەکەم لە کاروباری ماڵداریدا زۆر دەستەپاچەیە، تەنانەت ئەبێ ئاوی ئاسایی بکەین بە دەمیەوە. وا ڕێکەوت ئەو سەفەری کرد بۆ ئەوروپا. کە جێی هێشتم و تەنیا کەوتم، تێگەیشتم هەموو ڕۆژێک چۆن خزمەتگوزارێکی بۆ ئەنجام داوم. ناچم خۆم بیانکەم. مەخابن بەرامبەری ئەو هەموو خۆشەویستی و کۆمەک کردنە سوپاسگوزاری نەبووم. لاپەڕە 225. پێنجەم، هەوڵ بدە لە کێشە و گرفتەکانی بگەیت. ئەزموون بۆی سەلماندم بۆ هەر ژنێک بەرگری لە بەرامبەر بارودۆخی نەگونجاودا گەلێک سەختە. نموونەش، لەگەڵ مێردەکەمدا تازە هاوسەرداریمان کردبوو. بۆ بەسەربردنی مانگی هەنگوینیمان گەشتێکمان کرد. بەڵام مێردەکەم لە هەفتەی یەکەمەوە بڕیار بوو وانەی پۆلەکانی لە ئەستۆ بگرێت. منیش بە تەواوەتی بۆ عیشق و سۆز و هەستە شاعیرانەکانی ئەو خۆمم سازدابوو. خەونی زێڕینم پێوە بینی. کەچی بینیم تەواوی ڕۆژ لە ژووری ئوتێلێکدا بە تەنیا جێم دەیەڵێت لە چوارچێوەی دیوارێکی ڕەق و تەق و چەند بەستەیەک دیاری و خەڵاتی بووک و زاوایی. هێندە بێزار بووم جارجار دەستم دەکردە گریان. لە هەمووی بەدتر کاتێ ئەگەڕایەوە لە نووسین و خوێندنەوەدا نوقم ئەبوو. گەر بمویستایە بدوێم ئەبوایە پێشتر داوای بوار و کاتم لێ بکردایە. کە بواریشی پێ ئەدام بە قین و تووڕەبوونەوە کاتەکەیم ئەکوشت. ئەمڕۆش بیر لە خۆم ئەکەمەوە بەڕاستی بەخت یاوەرم بوو. ئەگینا ئەو مافی خۆی بوو جل و جانتاکەم بۆ کۆبکاتەوە بیداتەوە دەستم و بڵێت خوات لەگەڵ، بفەرموو بۆ لای دایکت تا کەمێکی تر گەورە ئەبیت، چونکە هاوسەرداری بۆ کەسی گەورە و ژیرە نەک بۆ منداڵ و مەزن. ئایا پیاوانیش لە بەرامبەر خۆشەویستی و تێگەیشتن و هەست و سۆزداری ژندا سوپاسگوزار و منەتبارن؟ ئایا کاتێک ژنێک بۆ خۆشی و کامەرانی مێردەکەی دائەبڕێت و خودی خۆی فەرامۆش ئەکات، تەواوی بیر و ئاواتی سەرکەوتن و ڕەزامەندی مێردەکەیەتی، درکی بەم ڕاستیە کردووە یان نا؟ بێگومان بەڵێ. لاپەڕە 226. من ئێستا نامەی پیاوێکی بەختەوەرم لەبەر دەستدایە کە دەروونناسێکی زانستە کۆمەڵاتییەکانە. لێرەدا وتەکەی ئەوتان وەک خۆی بۆ ئەگوێزمەوە و کۆتایی بە دەمەتەقێکانمان ئەهێنم و هیوای سەرکەوتن و داوای لێبوردن ئەخوازم و ماڵتان ئاوا. لەوانەیە من لە هاوسەرداریدا لە زۆربەی پیاوانی دیکە بەختەوەرتر و کامەرانتر بم. گەورەترین ستایش و پیاهەڵدانێک بۆ هاوسەرەکەی خۆمی بکەم ئەوەیە گەر بڕیار بێت بەم ئەزموون و هۆشمەندییەمەوە بمگەڕێننەوە بۆ 32 ساڵ بەر لە ئێستا، بێگومان بن سەر لە نوێ هاوسەرداری لەگەڵدا ئەبەستمەوە. لە ژیاندا هەر سەرکەوتنێک یاوەرم بووبێت، ئەو سەرکەوتنەم خۆی بە قەرزاری ئەو ئەزانێت. گەر سەرکەوتن باڵی عیشق و خۆشەویستی نەبوایە، چەند کاڵ و کرچ دەبوو. بەبێ عیشق و خۆشەویستی، هەرچی سەروەت و سامان و پلە و پایە هەیە، وەک خۆڵ و خاشاک بێ بەها و نرخە. گەر هاوسەرەکەت پشت ئەستووری فیداکارییەکانی تۆ بێت، دڵنیابە سەرکەوتن لە ژیانیدا هەزار بەرامبەرە. کۆتایی.